چۆن بەختەوەر دەبیت؟ چۆن دەبیتە بەختەوەرترین مرۆڤ؟ چۆن دەبیتە بەختەوەرترین مرۆڤ؟ هەموومان پێویستمان بە سەفەرێکی درێژ هەیە، سەفەر. سەفەر بۆ ناو ناخ و دەروونی خۆمان. تۆ دەزانی هەموومان دەبێ ئاشت بینەوە؟ هەموومان دەبێ ئاشت بینەوە؟ بەڵێ، لەگەڵ ناخی خۆمان. چۆن بەختەوەر دەبیت؟ بەختەوەر دەبیت؟ یەکەم هەنگاوی بەختەوەری لە ناخی خۆتدایە. ئەی کۆتاییەکەی؟ گەیشتنە بە خودا. گەیشتنە بە خودا. چۆن دەبیتە بەختەوەرترین مرۆڤ؟ لە نووسینی مامۆستا ئەبوبەکر تۆفیق فەتاح. خوێندنەوەی، حسێن ڕەسوڵ. جێبەجێکردنی، ئاسۆ حسێن. بە ناوی خوای بەخشندەی میهرەبان. سڵاوی خوای گەورەتان لێبێ بیسەرانی بەڕێز و خۆشەویست. خۆشحاڵ و شادەمانین کە لە ئەڵقەی یەکەمی کتێبی چۆن دەبیتە بەختەوەرترین مرۆڤ لە جیهاندا پێتان شاد دەبینەوە. کتێبی چۆن دەبیتە بەختەوەرترین مرۆڤ لە جیهاندا لە نووسینی مامۆستا ئەبوبەکر تۆفیق فەتاح. واتاکانی بەختەوەری شتێکی مەعنەوییە و بە چاو نابینرێت، بە پێوان ناپێورێ و لە گەنجینە و کۆگاکاندا نییە، نە بە پارە و پووڵ و زێڕ دەکڕرێت. شتێکە مرۆڤی هەستیار هەستی پێدەکات لە چوارچێوەی ئەندامەکانی خۆیدا، خاوێنی و باوێنی دەروونە و دڵنیایی دڵانە، فراوانی سینەکانە و حەوانەوە و حەساوەی ویژدانە. شتێکە لە ناخ و قووڵایی ناوەوەی مرۆڤ هەڵدەقوڵێ، بە هیچ شێوەیەک لە دەرەوە ناهێنرێت، بەرخودانی و لێبووردەیی و خۆبەقوربانی کردنە. شتێکە شادی و خۆشی ناوەوەی مرۆڤە کاتێک هەڵدەستێ بە ئەنجامدانی کارێک. شتێکە بەخشینی خوداییە بە هەر کەسێکی ببەخشێت دەیبەخشێت، کە شوێنەوار و کاریگەرییەکانی ڕەنگ دەداتەوە لەسەر دەروون و هەڵسوکەوتی مرۆڤ. خۆشییەکە هەست پێدەکرێک کاتێک وتە و کردارێکی چاک ئەنجام دەدەین، وەک پاداشتێکی بەپەلە دەدرێتەوە بە مرۆڤ. هەستێکی قووڵە بە ڕازیبوون بە بەشی خۆبۆهاتن. کەرەستەیەک نییە کڕین و فرۆشتنی لەسەر بکرێت لە بازاڕەکاندا، کە دەوڵەمەند و زەنگینەکان بیکڕن و هەژارانی لێ بێبەش بێت، بەڵکو کەرەستەی خوداییە شیاوی هەموو قوربانییەک و بەرخودانییەکی هەیە بۆ ئەوەی بەدەستی بخەیت. شتێکە حەوانەوەی دەروونی پێ دەڵێن، شتێکە خۆشی بخەیتە دڵی خەڵکانی ترەوە، وێنەی خەندە و بزە و ڕووخۆشی و پێکەنینەوە بخەیتە دڵی خەڵکانەوە، خۆت لە خۆتا هەستی پێ دەکەیت کاتێک دەستی یارمەتی و پشتگرتن بۆ خەڵکانی تر درێژ دەکەیت. شتێکە هزر و هۆش و تاوانکاری و بەد بگۆڕیت بە فەڕ و چاکە و بە بەرهەم. شتێکە منداڵان و کەسانی تری ژێر چاودێری خۆت پەروەردە بکەیت لەسەر خۆشەویستی خودای گەورە و پێغەمبەرەکەی و ئاین و وڵات و گەل پەروەر بێت. شتێکە زانستی بە پێز فێر ببیت و کاری چاکی پێ ئەنجام بدەیت و دوور بێت لە بەد و گەندەڵی و لە وتە و بەدکاری. شتێکە واز لە ناحەزی و فێڵ و تەڵەکە و ڕق و کینە بهێنێت، وازهێنان لەوەی چاوت لە دەستی خەڵکی بێت، شتێکە لە بەرچاو سوپاس و پێزانینە لەسەر بەهرەکانی خودای گەورە و لەوپەڕی شێوازی جوانیدا پەرستی بۆ بکەیت. شتێکە لە بەدەستهێنانی هەست بە فراوانی و خۆشیەکانی دەکەیت، ڕزگار بوونە لە سزا و تۆڵەی خودای گەورە لە دوا ڕۆژدا، خۆشی بینین و لەززەت وەرگرتنی گەورەی بێ وێنەیە لە کاتی شاد بوون بە ڕوانین بۆ زاتی خودای گەورە، وەک خودای گەورە دەفەرموێ، للذین احسنوا الحسنی وزیادە، ڕاڤیاران دەفەرموون بە مەبەستی بە زیادە شاد بوونە بە ڕوانین بۆ خودای گەورە و پاک و بێگەرد. قسە و باسێک لەگەڵ بەختەوەریدا. وترا بە بەختەوەری لە کوێ جێگە و مۆڵگەی دانیشتنتە؟ وتی لە دڵانی بە بەشی خۆڕازی بوواندا. وترا خۆراکت چییە؟ وتی لە هێز و توانای باوەڕیانەوە. وترا بەردەوامیت لە چی و بە چیەوەیە؟ وتی بەوەی ئەوان بتوانن لەوپەڕی جوانی و ڕێکوپێکیدا کارەکانی خۆیان ببەنە سەر. وترا ئەی بە چی بەدەست دێت؟ وتی بەوەی کە ئەوان بزانن و بە دڵنیاییەوە کە تووشی هیچ شتێک نابن ئەگەر خودای گەورە نەینووسیبێت. وترا ئەی بە چی دەڕۆیت و ماڵئاوایی دەکەیت؟ وتی بە چاوچنۆکی و هەڵپەیی و تێرنەبوون، لە کاتێکدا لەوەو پێش دەروون بەرز و بەخشەر بووە، بە هەڵپەبوونی لە پاش قەناعەت و ڕازیبوونی، لە کەسار و پەژارە لە پاش بەختەوەری و شادبوونی، بە دوودڵی و دڵەڕاوکێ و گومانی لە پاش دڵنیایی و دڵجێگیری و دڵڕاگیریەوە. بەختەوەریت لە ئامانجەکانتە. ئەوەی کە دەبێتە هۆی ژیان لێتاڵبوونی زۆربەی خەڵکەکان، نەبوونی ئامانجیانە کە هەوڵی بۆ بدەن بۆ بەدەست هێنانی، لەوانەشە ئامانجیان هەبێت بەڵام بێ خێرە و بەرز نییە، هەر لەبەر ئەوەیە ئەوان هەست بە کامەرانی و بەختەوەری ناکەن لە بەدەست هێنانی. بەڵام ئەو کەسەی کە بەختەوەر و کامەران دەبێت ئەو کەسەیە کە خاوەن ئاوات و ئامانجەکان و مەبەستێکی بەرزە. ئامانجی بەرز و گەورە دەرفەت دەلوێنێ بۆ تاکەکانی کۆمەڵ کە دەرباز بن لە گرفتەکان و زاڵ و سەرکەوتوو بن بەسەر ئاستەنگەکاندا کە دێتە ڕێیان لە بەدەستهێنانیان بۆ ئامانجە بەرزەکان، هەر بۆیە ئەم جۆرە مرۆڤانەی کە خاوەن ئامانجی بەرزن دەتوانن زۆر شتێک بەدەست بهێنن لە ماوەیەکی زۆر کورت و کەمدا کە لەوانەیە زۆر کەسانێک هەبن لە هەموو تەمەنیاندا بەدەستی نەهێنن. بێگومان ئەو کەسەی بێ ئامانج بێت لەم ژیانەدا مرۆڤێکی سەرلێشێواو و ڕێگە لێونبووە، چونکە ئایا دەچێتە هۆش و هزری ئێمە فڕۆکەوانێک هەڵفڕێ و بە فڕۆکەکەی ئەنجام و شوێنێکی دیاریکراوی نەبێت لێی بنیشێتەوە؟ یان هیچ نەخشەیەکی پێ نەبێت کە ئاماژە بەو شوێنە بکات کە بۆی دەڕوات؟ لەوانەیە سووتەمەنی لێ ببڕێت یان لەوانەیە فڕۆکەکەی لێ بەرببێتەوە. ئەو هێشتا هەر لە بیرکردنەوەدایە لە کوێ بنیشێتەوە یان ئەو نەخشە و هێڵکارییە چۆنی بگەیەنێتە جێگە و ئامانجی مەبەست. نهێنی بەختەوەری. بەڕاستی نهێنی کامەرانی و بەختەوەری ئەوەیە کە مرۆڤ هێمن و لەسەرخۆ بێت و دڵنیا و گەشبین بێت کەوا لە مرۆڤ بکات خۆشی لە ژیانی خۆی ببینێت با دوچاری ناخۆشی و ئاستەنگەکان کە بەرامبەری دەبێتەوە لەم ژیانەدا و بێتە ڕێی. ئەوە ئەو نهێنیەیە کە زانای خودایی کوڕی قەیم ئاشکرای کردووە، ڕووی لێ هەڵماڵی بەوەی کە دەڵێت، لە دڵدا شپرزە و شپڕییەک هەیە، هیچ شتێک ناتوانێ کۆی کاتەوە تەنها ڕووکردنە لای خودای گەورە نەبێت، لەناو دڵاندا نامۆییەک هەیە هیچ کەس و شتێک ناتوانێ لای بات تەنها بە ئاشنایی پەیوەندی نەبێت بە خودای گەورەوە، هەر لە ناو دڵاندا کەساری و پەژارەیەک هەیە هیچ شتێک ناتوانێ لایدا مەگەر شادی و کامەرانی و بەختەوەری بە ناسینی خودای گەورە نەبێت، لە ناو دڵدا دڵەڕاوکێیەک هەیە هیچ شتێک ئارامی پێ نادات تەنها ئەوەندەت نەبێت خۆت کۆبکەیتەوە و بەرەو خودا بڕۆیت. لە ناو دڵدا کڵپەی ئاگرێک هەیە هیچ شتێک نایکوژێنێتەوە مەگەر خۆدان بە دەستی پەروەردگارەوە نەبێت لە خۆشیەکان و ناخۆشیەکاندا ئەبێت زۆر بە توندوتۆڵی لە ئامێزی بگرێت هەموو جۆرەکانی دان بەخۆداگرتن هەتا دەگاتە خزمەت خودای گەورە. هەر لە دڵدا هەژاری و بێدارییەک هەیە کە بە هیچ شتێک پڕ نابێتەوە و دەوڵەمەندی ناکات تەنها خۆشەویستی خودا نەبێت و گەڕانەوەی ڕاستەقینە بۆ لای ئەو نەبێت هەردەم و بەردەوام یادی خودای گەورەی لەسەر زمان بێت ڕاست بێت لە دڵسۆزیدا و تایبەتکردنی پەرستەکانی لە بۆ خودای گەورە. ئەگەر هەموو دونیا و چیشی لەناودایە بدرێت بەو، کەسێک خاوەن ئەو دڵە دوورە بێت لە خودای گەورە، هەموو دەرمانەکانی دونیای بدرێتێ بۆ ئەوەی خۆی پێ چارەسەر بکات تێر نابێ و لەو هەژاریانەی دەرناهێنێ هەتا هەتایە مادام نێوان ئەو و خودای گەورە بسابێ. ئەوە ئەو پەیوەندییە خوداییەیە کە لە نێوان بەندە و پەروەردگاردایە، پەیوەندی بەستنەوە و گرێدانی زەوی بە ئاسمانەوە، کە وا لە مرۆڤ دەکات هەردەم بە بەختەوەری و کامەرانی بژی و دڵنیا بێت و ئۆقرە بگرێت. ئەوە ئەو نهێنییەیە کە وای لە زانای بەناوبانگی ئیسلام کرد ئەحمەدی کوڕی حەنبەل کە بە درێژایی سەدەها ساڵ باسی لێوە دەکەن لە کاتی خۆیدا بەختەوەر و کامەران و شاد بووە و. دڵنیا بوو لەوەی کە لای خودای گەورەیە هێشتا زۆر زیاتر و گەورەتر و فراوانترە لە کاتێکا لە کراس و جل و بەرگ و پۆشاکی کون کوناوی بووە بە دەستی خۆی پینەکانی بە یەک دەگەیاند تەنها هەموو مڵک و ماڵی سێ هۆدەی گڵی هەبووە تیایاندا حەواوەتەوە بە خۆی و ماڵ و منداڵی و خۆراکی زیاتری ڕۆژانەیان بریتی بووە لە زەیت و پارچەی نان و لێوارەکانی. پێڵاوی پێی زیاتر لە چەند ساڵی خایاندووە، هەر دڕاوە و دووریویەتەوە، مانگی جارێک گۆشتی خواردووە، ئەگەر بە پێوەری دونیای ئەمڕۆ بێت، کابرایەکی هەژار و خەفەتبار و دڵتەنگ و دڵشکاو و کەسارە. بەڵام خەڵکانی ئەمڕۆ نازانن بەختەوەری و کامەرانی لە ناوەوەی مرۆڤ هەڵدەقوڵێ، هیچ کەس هەست بەو جۆرە خۆشیە ناکات تەنها خاوەنەکەی خۆی نەبێت، چونکە بەڕاستی لە ناوەوەی قوڵایی و ناخیدا پەیوەندی بە خودای گەورەوە هەیە، بریتییە لەو ڕۆحەی کە ژیان بە جموجۆڵ دەخات، ئەو ڕووناکییەیە کە دەبێتە مەشخەڵ بۆ مرۆڤ، ڕێگە و شەوەزەنگی تاریکی پێ ڕووناک دەکاتەوە، ئەمەش خۆی بە خۆی ئەو نهێنییەیە مرۆڤ هان دەدات بۆ دروستکردنی سەرکەوتنەکان، هەر بۆیە لە فەرموودەی پێغەمبەردا صلی اللە علیه وسلم هاتووە کە دەفەرموێت، ئەگەر خودای گەورە بەندەیەکی خۆی خۆش ویست بانگی جبریل دەکات کە خودای گەورە فڵان کەسی خۆش دەوێ تۆش خۆشت بوێ ئەویش ئەو کەسەی خۆش دەوێ و بانگ دەکات لە ئاسماندا کە خودای گەورە فڵان کەسی خۆش دەوێ ئێوەش خۆشتان بوێ ئەوانیش خۆشەویستیان بۆ دروست دەبێت لە پاشاندا لەسەر زەویشدا ئەو کەسە پەسەند دەبێت و خۆشەویست دەبێت لە لای خەڵکی. لەوانەیە بەختەوەری لێت نزیک بێت بەڵام تۆ نەیبینی. جاری وا دەبێت بەختەوەری لێت نزیکە بەڵام تۆ نایبینی، هەموو تەمەنی خۆت بە فیڕۆ دەدەیت لە گەڕان بە دوایدا لە کاتێکا کە ئەو لە تۆ زۆر نزیکە. هەندێک دەگەڕێن و خۆیان دەکەنە کوشتاری ماڵ و سەروەت و سامان چونکە وا گومان دەبات بەختەوەری دەکات، هەندێکی تر بە دوای پلە و پایە دەکەوێت چونکە گومانی ئەوە دەبات بەختەوەری کات. هیچ کەس لەوانە نازانن کە کامەرانی و بەختەوەری لەوەدایە کە مرۆڤ ڕووبکاتە پەروەردگاری خۆی لەسەر ڕێوشوێنی پێغەمبەر صلی اللە علیه وسلم بڕۆیت کە بۆی ناردوویت. چیرۆکێک هەیە لە هەندێک لە پەڕتووکەکاندا باسی لێوە دەکەن کە چیرۆکی کێڵگەی ئەڵماسە، ئەم چیرۆکە بڵاوە لەناو خەڵکیدا کە گوایە کابرایەکی جوتیار بووە، هەردەم لە کێڵگەی خۆی کاری جوتیاری ئەنجام داوە هەتا تەمەنی بەسەر دەڕوا و پیر دەبێ، ڕۆژێک گوێی لە هەندێک خەڵک دەبێت کە کاروانی بۆ دۆزینەوە و لێگەڕان بە دوای ئەڵماسدا دەڕۆن، هەر کەسێک بیدۆزێتەوە هەتا ماوە لە زەنگینیدا دەژی، بۆیە ئەمیش سەری گەرم دەبێت بۆ ئەم کارە کێڵگەکەی خۆی دەفرۆشێت دەچێت بۆ لێگەڕان بە دوای ئەڵماسدا. ئەم کارەی سیانزە ساڵی ڕەبەقی پێ دەچێت و هیچ شتێکی بە دەست ناکەوێ هەتا وای لێ دێ بێ هیوا دەبێت و خۆی فڕێ دەداتە ناو دەریاکەوە و دەبێتە خۆراکی ماسیەکان. بەڵام ئەو کابرایەی کە کێڵگەی لێ کڕیبوو کاری جوتیاری ئەنجام ئەدا و سەیری کرد ڕیسکە و بریقەی شتێک وەدەرکەوت لە کێڵگەکەی. کاتێک هەڵی گرتەوە وا سەیر دەکات پارچە ئەڵماسێکی گەورەیە، بۆیە هێشتا زیاتر دەستی بە کێڵان و لێکۆڵینەوە و لێگەڕان کرد هەتا بوو بە خاوەن کیسەیەک ئەڵماس. ئەوەی سوود لەم چیرۆکە وەردەگرێت ئەوەیە کە بەختەوەری لەوانەیە لە تۆ نزیک بێت بەڵام هەستی پێ نەکەیت، لەگەڵ ئەوەشدا تۆ نایبینی و بەدوای بەختەوەری دەکەوی و دەگەڕێی لە شوێنی دوورتر و دوورتر. بەختەوەریت لە ناوەوەی خۆتدایە. بەختەوەریت لە ناوەوەی خۆتدایە، ئەی تۆ بۆچی دوور بۆی دەڕۆیت و کاروانی لە دوور بۆ دەکەیت؟ بەختەوەریت لە باوەڕبوونتە بە خودای گەورە و هیواپێبوونی. بەختەوەریت لە ڕازیبوونتە بە خودای گەورە، خودات بێت و خودای گەورەش لە تۆ ڕازی بێت. بەختەوەریت لە هاوەڵی کردنی پیاوچاکان و ژیان بردنە سەر لەگەڵ هەر پیتێک لە پیتەکانی پەڕتووکی خودای گەورەی بەدەستەڵات و لێخۆش بوو، خۆشی بینین بە یاد کردنەوەی خودای تاک و بەتوانا. بەختەوەریت لەوەدایە کە خۆشیەک بخەیتە دڵی هەتیوێک و هەژارێک و نەخۆشێک و توشبوو بە بەڵایەک و خەفەتبار و کەسارێک. بەختەوەریت نەویستنی دونیایە بە ڕادە و ڕاژەی ویستنت. بۆ دواڕۆژ کە هەموو خۆشیەکانی هیچ چاوێک نەیبینیوە و هیچ گوێیەک نەیبیستووە، بەسەر داڵغە و خەیاڵی هیچ مرۆڤێکدا نەهاتووە. باوەڕبوون بە خودای گەورە و دواڕۆژ خۆی بە خۆی گەورەترین نهێنیە بۆ بەختەوەری. بەختەوەری لە بەهەشتی خەو بینینەکانماندایە، کە هەر هەموو کەسێک هەوڵی بۆ دەدات، هەر لە فەیلەسوفەکان و پڕۆفیسۆرەکان لەوپەڕی قوڵایی بیرکردنەوە و هزرکاریانەوە بۆ کابرایەکی سادە و ساویلکە و نەخوێندەوار لەوپەڕی قوڵایی سادەیی و ساویلکاریەوەیان، لە پاشاکانەوە لە ناو تاوەر و باڵەخانە بەرزکراوەکانیانەوە بۆ هەژارەکانی بێنەوازان و بێبەشان لە ژێر تاوڵەکانیانەوە. بێگومان هیچ کەس لەمانە و بێجگە لەمانەش گومان نابرێت کە هەوڵ و تێکۆشانیان بۆ بەدبەختی کردنی خۆیان و ژیان تاڵکردنی خۆیان هەوڵ بدەن یان هەر ڕازی بن بەوەی ژیانیان لێ ناخۆش بێت. بیسەرانی بەڕێز و خۆشەویست، لێرەدا و بەم شێوە گەشتینە کۆتایی ئەڵقەی یەکەمی کتێبی چۆن دەبیتە بەختەوەرترین مرۆڤ لە جیهاندا. بەختەوەری و کامەرانی لە کوێدایە؟ بەڵام ئەو پرسیارەی خەڵکی سەرگەردان کردووە لە دێر زەمان و کاتەوە تا ئێستامان ئەوەیە بەختەوەری لە کوێ و لە چیدایە؟ بەڵێ زۆرینەی خەڵک هەوڵ بۆ بەدەستهێنانی کامەرانی دەدەن، بەڵام لە جێ و ڕێ و شوێنی تایبەتی خۆی بۆی ناگەڕێن، بۆیە بێ ئومێد و بێ بەش دەبن لەو هەوڵدانەیان بۆ بەدەستهێنانی بەختەوەری وەک چۆن کەسێکی بێ بەش و بێ هیوا دەبێ ئەگەر لە بیابانەکاندا بگەڕێت بۆ مرواری لە پاش ئەوەی چەندە ماندوو هیلاک دەبێت و دڵی و دەروونی دەشکێت و بێ هیوایی بە تەواوی ڕووی تێدەکات، بەڵێ خەڵکان لە هەموو کات و سەردەمەکاندا هەموو خۆشی بردنێکیان تاقیکردۆتەوە لە خۆشیەکانی کەرەستەیی و سەرمایەیی، هەموو جۆرە خۆشیە هەستپێکراوەکان، بەڵام بەدەستیان نەکەوتووە یان ئەگەر بۆ ماوەیەکی کەم خۆشیان بردبێتە سەر، بەڵام بەدیهاتن و هێنانی بەختەوەری ڕاستەقینەیی بە هیچ شێوەیەک بەدەستیان نەهێناوە. لەوانەشە لە دوای هەموو گەڕانێک بۆ شتە تازەکان پەژارە و کەساری زیاتر ڕووی لێ کردبن. ئایا خۆشی بردنە سەر لەسەر بەهرە سەرمایەبوون بەختەوەرییە؟ وەک زۆر جار دووبارەمان کردەوە ئەوە مەرج نییە گەر هەموو شتێکت بۆ ئاسان بێت ببیتە بەختەوەر، بۆ ئەم ڕاستیەش خەڵکانی دانیشتوانی سوید بە نموونە دەهێنمەوە. خەڵکانی سوید بە کەسانی بەهەشتی دونیایی سەرزەوی لە پێنووس دەدرێن، چونکە ئەوان لەوپەڕی زەنگینی و خاوەن سەرمایەیی و خۆشیەکانی دونیایان هەموو بۆ خستوونەتە بەر دەست، کە هیچ تاکێک لە تاکەکانی ئەو وڵاتە لە هەموو ژیانیدا ترس لە برسێتی و پیربوون و بێکاری و هیچ کارەساتێکی چاوەڕوان نەکراوی نابنەوە، چونکە دەوڵەت و یاسا گرەنتی هەر تاکێکی کردووە و داوە، تەنانەت وای لە خەڵکی خۆی کردووە کە هیچ دەرفەتی ئەوەیان نەدات بۆ ئەوەی سکاڵا بکەن لە کەمی یان نەبوونی کەرەستەیەک لە کەرەستەکان، هەموو شتێکی دونیایان بۆ تەرخان کراوە، زۆر بە زیاتر لەوەی کە هەر یەکێک لەوان پێویست و داوای بکات. تەنانەت گەورەترین مسۆگەرکردنی چاودێری کۆمەڵایەتی لەو وڵاتەدا زیاتر 80% ی بە پارە و پوڵ دەدرێن بە هاوڵاتی لە دوای ئەم هەموو خۆشی و ئاسانکاریانە با بزانین ژیانیان چۆنە و بەختەوەرن؟ یەکێک لە سەرۆک بڵاوکراوەکانی پەڕاوی جیهانی دەڵێت لە ژێر ناونیشانی خەڵکانی بەهەشت بەختەوەر و کامەران نین بێگومان مەبەست بە خەڵکانی سویدە چونکە ئەوان هەردەم لە ژیاندا لەوپەڕی دڵەڕاوکێی دەژین، دڵتەنگ و دوودڵی ڕوویان تێدەکات، تووڕە و ناڕازین لە دەروون و لاشەی خۆیان و بێ هیوا و بێ ئامانجی ڕاستەقینەن، هەر بۆیە پەنا دەبەنە بەر خۆکوشتن وەک چارەسەرێ بۆ ئەو نابووتی و نامۆیی و بەدبەختییە لە دەروون و ناوەوەی خۆیانا هەستی پێدەکەن، بێگومان سەرژمێرکراوە وڵات و کەسانی سوید لە پێش هەموو وڵاتان و کەسانی دونیاوە دێن بۆ خۆکوشتن. کابرای سەرنووسەر لە توێژینەوە و لێکۆڵینەوەکەیدا دەگاتە یەک دەرەنجام بە ڕاشکاوی دەڵێت، هەموو ئەم خۆکوشتنە بێ باوەڕبوونە بە خودا و بە دوا ڕۆژ. ئەی ئەو کەسەی کە دەتەوێ بەختەوەر بیت هەرگیز گومان نەبەیت کە بەختەوەری لە زۆری کەرەستە و ماڵ و سامان و پارە و پوڵدایە، بەڵکو لەوانەیە هۆی تیاچوون و بەدبەختی مرۆڤ لە هەبوونی زۆری کەرەستە و سەرمایەدا بێت، وەک خودای گەورە دەفەرموێت، اعوذ باللە من الشیطان الرجیم. فلا تعجبک اموالهم ولا اولادهم انما یرید اللە لیعذبهم بها فی الحیاة الدنیا وتزهق انفسهم وهم کافرون. واتە تۆ سەرسام مەبە لە زۆری سەرمایە و زۆری ماڵ و منداڵیان. ئەوە تەنها خودای گەورە دەیەوێت بیکاتە هۆی سزادانیان لە ژیانی دونیادا، ئەم شێوە سزادانە بریتییە لە ماندوو بوون لە هەوڵ و تێکۆشانیان و کەسار خواردن و پەژارە و ناڕەحەت بوون لەو پێناوەدا، کەواتە سزایەکی دونیاییە بۆیان، وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، کاروانی کردن خۆی پارچەیەکە لە سزا و ناڕەحەت بوون، بێگومان ئەمەش ئەوەیە کە ئێمە بە چاوی خۆمان دەیبینین هەر کەسێک کە هەموو غەمەکان و پەژارە و هەوڵدانەکانی و توانایی زانستیەکانی هەمووی بە تێکڕا بخاتە گەڕ بۆ بەدەست هێنانی ماڵ و سامان و دوا کۆتایی ئاوات و ئامانجی هەر پارە و سەرمایە بێت ئەمە حاڵیەتی هەردەم دەروون و لاشەی هیلاک و ماندووە، ئازار و ئەشکەنجە دەکێشێ، دڵی سست و بێ توانایە، لایەنی ڕۆحی زۆر بارگرانە، بە کەم ڕازی نابێت بە زۆریش تێر نابێ. وەک چۆن لە فەرموودەیەکی پێغەمبەر صلی اللە علیه وسلم دا هاتووە، کە ئەم لایەنە دەروونیەمان بۆ وێنە دەکێشێ کە چۆن سزا و ئازار و ئەشکەنجە بەشیەتی کە دەفەرموێ، هەر کەسێک دواڕۆژ بکاتە جێی هەوڵ و کۆشش و ئاواتەکانی، خودای گەورە دەوڵەمەندی و زەنگینی دەخاتە دڵیەوە، کارەکانی بۆ کۆ دەکاتەوە، خۆشیەکانی دونیاشی بۆ دێت، با ئەگەر دونیاش نەیەوێت بچێتە لای ئەو کەسە، بەڵام هەر کەسێک هەوڵ و تێکۆشانی، ئاوات و ئامانجەکانی دونیا بێت، خودای گەورە هەژاریەکەی دەخاتە نێوان هەردوو چاوانی، کارەکانی لەیەک دەترازێنێ لە دونیاشدا تەنها ئەوەندەی بەش دەبێ کە خودای گەورە بۆی داناوە و بە بەشی کردووە. لە هەموو سزاکان گەورەتر و ئاشکراتر ئەوەیە کە هەر لە دونیادا تووش و دووچاری دەبێت، وەک زانای بەناوبانگ کوڕی قەیم بۆمان باس دەکات، کارەکانی لەیەک دەترازێت، دڵی بەملاولادا دەڕوات، هەژاری خۆی دەخرێتە پێش چاوی بە هیچ شێوەیەک لێی جیانابێتەوە، ئەگەر بێهۆشی حەزلێکارانی دونیا نەبوایە هاوار و سکاڵایان لێ دەکرد پەنایان لێ دەبرد لەو سزا و ئەشکەنجەیە کە حەق بوو هاواریان لێ بەرز بوو سزا و ئازاری دڵ و لاشەیان بە هەڵگرتنی ناخۆشیەکانی بۆیان خەڵکانی تری دونیایش دژایەتیان دەکەن و تاڵی نۆشتن بە دەستیانەوە وەک چۆن هەندێک لە پێشینەی ئێمە دەڵێن هەرکەس حەزلێکاری دونیا بێت لە سێ کات و حاڵ دەرباز بوونی نیە. یەکەم هەردەم کەسار بۆ شتێک دەخوات کە نەبووە، دووەم هەردەم لە ماندووبوون و فڕکاو فڕکاو و هەڵپەدایە، سێیەم هەردەم لە کەسار و خەمخواردن و دڵتەنگیدا بۆ ئەوەی ڕۆیشتووە ترسی ئەوی هەیە ئەم ماڵ و سامانەی کە لە ژێر دەستیدایە بڕوات و ئافاتی بۆ دروست ببێت. ئەمانەش هەمووی لەوەوە دێت کە مرۆڤ خواست و ئاواتی هەرچەندە بێت و بەدەست بکەوێت هەر چاوی لە زۆرتر و گەورەتر و باشترە، وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەم لایەنە دەروونیەی بە ئێمە گەیاندووە، ئەگەر نەوەی ئادەم دوو شیو دۆڵی لە زێڕ هەبێت ئەو بۆ سێهەمیان هەوڵ دەدات، پێغەمبەرمان صلی اللە علیه وسلم نمونەی ئەو کەسەی کە دونیای خۆش بوێ بە کەسی ئارەق خۆر نواندووە، هەرچەند بخواتەوە هەر تینوو تر دەبێت. ئافرەتێک هەست بە بەختەوەری دەکات لە ناخی خۆیدا، لەم چیرۆکەدا دەڵێن کە گوایە ئافرەتێک کاتێک پیاوەکەی لێی توڕە دەبێت سۆز دەدات کە بەدبەختی بکات، بەڵام ئافرەتەکە زۆر بە دڵنیاییەوە دەڵێت تۆ و هیچ کەسی تر ناتوانێ من بەدبەخت بکات و وەک چۆن کەس نییە بتوانێ من بەختەوەر بکات، پیاوەکەی زۆر بە توڕەییەوە دەڵێت چۆن ناتوانم؟ ئافرەتەکە دەڵێت، ئەگەر بەختەوەری مووچەیەک بوایە تۆ دەتوانی بیبڕیت، ئەگەر لە جل و بەرگ و ڕازاوەییدا بوایە دەتوانی لێم بگریتەوە، بەڵکو لە شتێکدایە تۆ ناتوانی لێم بگریتەوە و بێجگە لە تۆش هیچ کەسی تر نییە بتوانێ خۆشی دەروونم نەهێڵێ. پیاوەکەی پێی وت ئەوە چییە؟ ئافرەتەکەش لەوپەڕی دڵنیایی بەوە وتی، من بەختەوەری و کامەرانی خۆم لە باوەڕمدا بەدەست دەکەوێت، باوەڕەکەشم لە دڵمدایە. دڵیشم کەس توانایی و دەستەڵاتی بەسەردا نییە بێجگە لە خودای گەورە. بەڕاستی و بە دڵنیایی ئەمەیە بەختەوەری و کامەرانی ڕاستەقینە، کە بە هەر کەس و مرۆڤێک ببەخشرێت هیچ کەس دەسەڵاتی ئەوی نییە و ڕیشەکێش و بنبڕی بکات کە مادام خودای گەورە پێی بەخشیبێ. ئەو کەسانەی کە خودای گەورە بەهرەمەندی کردوون و بەختەوەری پێ بەخشیون گاڵتەیان بە ڕووداو و بەسەرهاتەکان دێت، با ئەوپەڕی بڵێسەی ئاگر فڕێ بدات، بە دەم ژیانەوە پێدەکەنن، با چنگ و نینۆکی بێ بەزەیی و دڵڕەقیشی لێیان و تێیان گیر بووبێ یان چەقیبووبێ لە ناو لاشە و دڵ و جەرگیاندا، هەتا ئەوەندەی پێناچێ ئەو بەڵا و موسیبەتە دەگۆڕێن بۆ بەهرە و خۆشی، شوکرانەبژێری بەهرەکانیش دەکەن لە کاتێکدا کە ئەو جۆرە بەڵا و موسیبەتە لە خەڵکانێکی تردا هاوار و ڕۆ ڕۆ و دەنگیان لێ بەرز دەکاتەوە. هۆکارەکانی ژیانی بەختەوەری و کامەرانی، ڕێگەی ڕاستگرتن و باوەڕبوون لەسەری بەردەوامبوون و بەجێهێڵان و وازهێنان لە حەز و ئارەزووەکانی دەروون و شەیتان، دوور و خۆ پەرێزگرتن لە بێ باوەڕی و سەرپێچی خودای گەورە و فەرمان شکاندنی، فێربوونی زانستە شەرعی و بەسوودەکان، چونکە دەبێتە هۆی فراوانی سینە، پاداشتی گەورەی پێ وەردەگیرێ، ناوتی پێ ناودار دەبێت لە پاش مردنیش، لەلای خودای گەورە و پیاوچاکان، تاوانتی پێ هەڵدەوەرێ، زانست گەورەترین توێشوە بۆ دواڕۆژ. پیرۆزیەکەیشی لەوەدایە کار بەسوودەکانی بکەیت و دوور بیت لە خراپەکاری. بەزۆری خوێندنی وشەی استغفراللە و گەڕانەوە بۆ لای خودای گەورە، خۆ بگریت بە لێدانی دەرگاکانی میهرەبانی خودای گەورە، داوای لێ بکەیت کە دڵت بکاتەوە بۆ هەموو خێر و بێرێک، چونکە خودای گەورە بە دەنگ هەر کەسێکەوە دێت کە بگەڕێتەوە بۆ لای خودای گەورە و بە بەردەوام لە دەرگای بدات، زۆر نزیکە دەرگای لێ بکرێتەوە. بەختەوەرترین مرۆڤ بە درێژایی مرۆڤایەتی لە هەموو جیهاندا پێغەمبەرە صلی اللە علیه وسلم بەڵێ بەختەوەرترین مرۆڤ پێغەمبەرە صلی اللە علیه وسلم با لەو پەڕی هەژاریشدا بوایە خەوتنی لەسەر پارچە حەسیرێک بووە کە لە گەڵای داری خورما دروست کرابوو هەتا ئەوەندە زبر بوو لەسەر لاشەی جێگەی دەرکەوتبوو برسی دەبوو هەتا بەردی بە سکی خۆیەوە گرێ دەدا. هەموو منداڵەکانی لە کوڕان و لە کچانی لە تەمەنی خۆیدا مردوون بێجگە لە فاتیمەی کچی ڕەزای خودای لێ بێ کە لە پاش پێغەمبەر صلی اللە علیه و سلم وەفاتی کرد لەوپەڕی ئەشکەنجە و ئازاردا ئازار دەدرا زۆرێک لە هاوەڵانی شەهید کرا و زۆربەیان هەموو جۆرە ئازار و ئەشکەنجەیەکیان لە لاشەیان تاقی کرایەوە خۆی و هاوەڵانی لە شاری مەککە دەرکران بوهتانیان بە خێزانەکەیدا هەڵواسی و دووچاری هەموو ئێش و ئازارێک بوویەوە. کۆڕگرتنیان بۆ کوشتنی دەکرد، لەگەڵ ئەمانە و زیاتریش ئەو هەر بەختەوەر بوو، کامەران لە هەموو کەس زیاتر لە جیهاندا، چونکە لە هەموو کەس زیاتر خودای خۆی دەناسی و ئاشنا بە سیفەت و ناوە جوانەکانی و لە هەموو کەس زیاتر لە خودای گەورە دەترسا و لە هەموو کەس زیاتر پەرستنی خودای دەکرد، هەموو جۆرە پەرستنەکانی ئەنجام دەدا بۆ خودای گەورە. هەموو ڕۆژەکانی ژیانی خۆت بکە بە جەژن و شادی و بەختەوەر بە تیایدا. لە ژیانی ڕۆژانەی خۆتدا کاتی جەژن و شادی هەن، بەڵام تۆ هەستی پێناکەیت، بەڵکو تەنانەت دەتوانی لێرە و لەوێ جەژن بۆ خۆت دروست بکەیت، بەڵام بەداخەوە تۆ بێ ئاگای لێی و ئێستاش پێت دەڵێم چۆن. هەر ڕۆژێک لە ڕۆژان گەر لەش ساغ بووی ئەوە ئەوپەڕی جەژنە بۆت. هەر ڕۆژێک لە ڕۆژان تۆ لەم دونیایەدا بژیت لە هەموو جەژنێک جەژنترە بۆت. ڕۆژت بە خۆشەویستی دەست پێ بکە ئەگەر ئەتەوێت بەختەوەر و بحەوێیتەوە و دڵنیا و ئاسایش بیت ئەوا لە دەستپێکی ڕۆژتەوە دەست پێ بکە بە خۆشەویستی. هیچ ژیانی خۆت تاڵ مەکە بە ڕق و کینە دژ بە خەڵکی، خۆشەویستی خۆت بڵاو کەرەوە لە ناو خەڵکی، چاوچنۆک مەبە بە خۆشەویستیت لەگەڵ هیچ کەسێک لە کەسانی باوەڕدار و هیچ کەسانێکی تریش. ئەگەر خەڵکیت خۆشویست ئەوا تۆ چاکەی خۆتت دەوێ و خزمەت بە خۆت دەکەیت، ژیان و ئاسایش و بەختەوەری بە خۆت دەبەخشی، تۆ تەنها خۆت سودمەندی پلەیەکی لە خۆشەویستیت بۆ خەڵکی. کاتێک لە خەو هەڵئەستی بیخە دڵی خۆتەوە کە ئەمڕۆ بە خۆشەویستی ببەیتە سەر، بیخەوە بیری خۆت کە ئەمڕۆ نەرم بیت لە هەموو کارەکانتدا، هەڵسوکەوتت با لەوەوە هەڵقوڵابێت بە بەزەیی و بە سۆز و بە میهرەبان و دانبەخۆداگر و ئارام گر بیت، هەموو هەوڵێکت بۆ ئەوە بێت سەخاوەت و بێفیز بیت، زۆر ڕەخنەگر مەبە لە خەڵکانی تر کە مادام دەرفەتی ئەوەی تیادا بێت هەمەڕەنگی هەبێت لە بۆچوونەکان، زۆر ورد بیرکار و تێڕامان بە لە شتەکاندا. بەسەر دەروونی خۆتا وەرەوە، ئەو کەسانەی هەڵسوکەوتیان لەگەڵ دەکەیت پێیان ڕابگەیەنە تۆ ئەوانت خۆشدەوێ. ئەگەر هەر پێویست بە ڕەخنە بوو، ئەوا ئەوەی کە ڕەخنەی لێ دەگری هەستی ببزوێنە بۆ ئەوەی کە تۆ ئەوت خۆشدەوێ. جیاوازی لە بۆچوونەکان واتای ئەوە نییە کە تۆ دژایەتی دەکرێیت، مامناوەند بە لە خۆشەویستیت بۆ خەڵکی، ئەگەر ڕۆژت بە خۆشەویستی دەست پێکرد، ئەوا بە خۆشەویستی دەژیت و کۆتایی پێ دێت بە خۆشەویستی. بەختەوەری و کامەرانی بخە دڵی ئەو کەسانەی کە پێیان دەگەیت. لە گەورەترین بەختەوەری ئەو چرکە و ساتەی کە لە ژیانی خۆی دەیباتە سەر، ئەو کات و سات و چرکەیە خۆشی و بەختەوەری دەخاتە دڵی مرۆڤێکەوە. خەڵکانێک هەن بەختەوەری ژیانی خۆیان لەوەدا بەدی دەکەن کە چاکەیەک بکەن لەگەڵ هەتیوێک کە تاڵی و ئازاری برسێتی نۆشی بێ و خەم و کەسار و پەژارەی لەسەر بڕەوێنێت. کەسانێک هەن بەختەوەری ساتەکانی ژیانی خۆیان لەوەدا بەدی دەکەن پێویستی هەژاران و بێنەوازان بەجێ بهێنن. هەندێ خەڵک هەیە بەختەوەری لەوەدا بەدی دەکات. کە نەنگی موسوڵمانێک داپۆشێ یان برسییەک تێر بکات یان گەنجێک هاوسەرێکی بۆ بەدی بکات یان مزگەوتێک ئاوەدان بکاتەوە یان بیرێک لێ بدات بۆ خەڵکی یان سەردانی نەخۆشێک بکات. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەفەرموێت، خۆشەویسترین مرۆڤ لەلای خودای گەورە ئەو کەسانەیە کە سوودمەندترین کەسیان بێت، خۆشەویسترین کار لەلای خودای گەورە خۆشییەکە بیخەیتە سەر دڵی موسوڵمانێک یان ناخۆشیەکی لەسەر لابەری یان قەرزێکی بۆ بدەیتەوە یان برسێتییەکی لەسەر لابدەیت. ئەگەر لەگەڵ برایەکی موسڵمانماندا بڕۆم بۆ ئەوەی پێویستیەکی بۆ جێبەجێ بکەم، لەلام باشترە لەوەی مانگێک لە مزگەوتدا بمێنمەوە. هەرکەسێک توڕەیی خۆی لادات، خودای گەورە نەنگیەکەی دادەپۆشێ، هەرکەسێک ڕق و کینەی خۆی بخواتەوە، بتوانێ بەجێی بهێنێ، خودای گەورە دڵی پڕ دەکات بەوەی حەزی لێیەتی لە ڕۆژی قیامەتدا. هەرکەسێک لەگەڵ برایەکی موسڵمانی بڕوات بۆ جێبەجێکردنی کارێکی، هەتا بۆی جێبەجێ دەکات، خودای گەورە پێی ئەو کەسە ڕاگیر دەکات لە ڕۆژێکا کە پێیەکان دەخزێن، بەدڕەوشتی و ڕەوشتی نزم کاری چاکەی مرۆڤ لەناو دەبات و خراپ و بۆگەنیوی و گەندەڵی دەکات، وەک چۆن و سرکە هەنگوین خراپ و گەندەڵ دەکات. خەلیفەی دووەمی موسڵمانان عومەری کوڕی خەتاب خوای گەورەی لێ ڕازی بێت هەردەم بە خەم و ئەرکی هەتیوانەوە بووە، تەنانەت ئاوی بۆ هەڵدەکێشان لە بیرەکاندا. شەوێک هاوەڵی پیرۆزی پێغەمبەر صلی اللە علیه وسلم، تەڵحە، عومەری کوڕی خەتتابی بینی خۆی کرد بە ماڵێکدا، بۆیە لە بەیانیدا تەڵحە چووە ئەو ماڵە و پرسیاری کرد کێی لێیە؟ پیرەژنێکی پەککەوتەی لێیە، تەنانەت لە جێی خۆی ناجوڵێ. تەڵحە لێی پرسی وتی ئەوە لە کەیەوە ئەو پیاوە دێت بۆ لات و چیت بۆ دەکات؟ پیرەژنە پەککەوتەکە وتی ئەوە زۆر لە مێژە دێت سەرم لێ دەدات و پێویستیەکانم بۆ جێبەجێ دەکات، پیس و پۆخڵیەکانم لێ دەکاتەوە. تەڵحەش وتی، دایکت بە سنگی خۆیدا بدات بۆت ئەی تەڵحە، تۆ ئەتەوێ بە دوای عەیب و عاری عومەردا بڕۆیت. خۆشویستنی خێر و چاکە بۆ خەڵکی دەبێتە مایەی کامەرانی و بەختەوەری بۆ خۆت. یەکێک لە هۆکارەکانی ڕاکێشان و وەدەستخستنی بەختەوەری ئەوەیە خێروخۆشی خەڵکت بوێ، ئاواتەخوازی بەختەوەری بێت بۆیان، لەمبارەیەوە عەبدوڵڵای کوڕی عەباس ڕەزای خودایان لێ بێ باس لە بەهرەکانی خوای گەورە دەکات بەسەریەوە و دەڵێت، سێ خوو ڕەوشتم هەیە کە خودای گەورە منی تیادا بەهرەمەند کردووە، یەکەم باران بارین لە کوێ ببارێت من زۆر دڵخۆشحاڵ دەبم، سوپاسی خودای گەورە دەکەم با هیچ سوود و قازانجی تایبەتی خۆمی تێدا نەبێت. دووەم، لە هەرکوێ گوێم بە دادپەروەرێکی دادپەروەر بێت نزا و پاڕانەوەی بۆ دەکەم با هیچ ئیش و کارێکم لەلای نەبێت. سێیەم، هەرچ ئایەتێک لە ئایەتەکانی پەڕتووکی خودای گەورە فێر بووبم حەزم کردووە هەموو خەڵکی وەک من لێی شارەزام ئەوانیش بەهەمان شێوە لێی شارەزا بن. ئۆخەی چەند شیر پاکە ئیمامی ئەحمەدی کوڕی حەنبەل کاتێک دەڵێت ئەگەر هەموو دنیا کۆ بکرێتەوە و بچوک بکرێتەوە بە ئەندازەی یەک پاروی لێ بێ لە پاشاندا کەسێکی موسوڵمان هەڵی بگرێتەوە و بیخاتە دەمی برایەکی موسوڵمانەوە نابێتە زیادەڕەوی کردن. ئیبن شەبرەما کابرایەکی برادەری لە تەنگانەیەکی زۆر گەورەدا دەرکرد. لە پاشاندا کابراش دیارییەکی زۆر بەنرخی بە دیاری بۆ ئیبن شەبرەمە هێنا، ئەویش لێی پرسی ئەوە چییە؟ وتی وەک دیارییەکە بۆ ئەو چاکەیەی کە تۆ بەرامبەر منت کردووە. ئیبن شەبرەمە وتی ئەگەر پێویستیت بە برایەکت بوو، ئەویش خۆی ماندوو نەکرد کە بۆت بەجێ بهێنێ ئەوا تۆ دەستنوێژ بگرە بۆ نوێژ و نوێژی مردووی لەسەر بکە و بە هەر چوار اللە اکبرەکەی و بە یەکێک لە مردووانی بژمێرە. لە پێشینەی ئیمەی پیاوچاکان کەسانی وەیان تێدا بووە چاودێری و سەرپەرشتی ماڵ و منداڵ و خێزانی برای موسڵمانیان کردووە بۆ چل ساڵی ڕەبەق لە دوای مردنی برای موسڵمانەکەیان تەنانەت ئەو ماڵ و منداڵە هیچ هەستیان بە نەمانی باوکیان نەدەکرد تەنها ئەوەندە نەبێت کە لە ناویاندا نەماوە تەنانەت ئەو سۆز و میهرەبانیەی کە پێشکەشیان دەکرا زۆر زیاتر بوو لە سۆزی باوکایەتیان لە ژیانی باوکیاندا. بەهرەی هیوا و ئاوات بوون. هزر و بیرمان دایکن بۆ لە دایک بوونی هەموو شتێک بە باش یان بە خراپ، ڕووداو و کارەساتەکان هیچ گرنگی و بایەخیان نییە تەنها ئەوەندە نەبێت لەو سنوورەی کە ئێمە دەرفەتی دروست بوون و چاندنی هزرە بەدکارەکانی دەبین. سەرکەوتوان پارێزگاری لە مانی هیوا و ئاوات بوونی خۆیان لەو پەڕی گەشبینی و. ڕەنگدانەوەی دادەکەن، بە هیچ شێوەیەک جێگەی پێلێژبوونی بۆ دروست نابێ، ئەم هیوایەش خۆی بە خۆی هۆکارە بۆ دەست پێکردنەوە و بەرەو سەرکەوتنەکانیان. بیهێنە داڵغەی خۆت جیهانی ناوەوەی دەروونی خۆت وەک ئەوەی کێڵگەی چاندن بێت بۆ هەر هزرێکت لە هزرەکانت، چاودێر و بڕوانە سۆزەکانت و بیرۆکەکانت کە لە ناو دەروونی خۆتا پەنگ دەخواتەوە، ئینجا لە پاشدا پرسیار بکە چ بەروبوومێکە کە دەیبەخشێ ئەم هزر و بیرەت؟ ئەگەر هاتوو بەروبوومەکە لەو جۆرە بوو کە نەتەوێ دوروێنە و چنینەوەی بکەیت، ئەوەی لەسەر تۆیە لەم کات و حاڵەتەدا تۆوی هزرە بچووکە کە ڕیشەکێش و بنبڕی بکەیت بێ هیچ ترس و دڵەڕاوکێیەک، لە جێگەیدا تۆو و بەرهەمێکی بەرهەمدار بچێنیت. ماسولکەکانی خۆت ڕەق مەکە، تۆ نابیتە ئەو کەسەی بتوانی خەڵکی بەڕێوەبەیت لە کاتێکا کە تۆ خۆت پێویستیت بە ئەوە هەبێت خۆت بەڕێوە ببرێیت، ئەمەشت پێ ناکرێ ئەگەر بە ئەوەندە نەبێت کە خۆت ژیانی خۆت بەڕێوە بەریت، هەر لەبەر ئەم هۆکارانە ڕێگە مەدە بە خۆت کە بچیت و ماسولکەکانت ڕەق بن بەبێ هیچ سوود وەرگرتنێک، هەموو جموجۆڵێکی خۆت بخە ژێر چاودێری، هەردوو دەستی خۆت شل و نەرم بکە، ماسولکەکانی خۆت ڕەق و جیڕ مەکەوە لە هەڵگرتنی کیلۆغرامێک وەک ئەوەی دەست دەبەیت سەت کیلۆ هەڵدەگریت و چونکە بەڕاستی شڵەژاندنی بەردەوام بەم شێوە و جۆرە یەک ناگرێتەوە لەگەڵ ئەو ئاشتینامەیەی ناوەوەی مرۆڤ کە خۆی بەخۆی نهێنی تەندروستی مرۆڤە و تەمەن درێژبوونە، بێگومان لە هەمانکاتدا نهێنی جوانی و تەواوی و بەختەوەری مرۆڤە. کات خۆی بە خۆی ژیانە. بەڕاستی و بێگومان گەورەترین سەرمایەی ژیانی مرۆڤ لە تەمەنیدا بریتییە لە کات، چونکە کات خۆی بە خۆی ژیانە و گەنجینەی ڕاستەقینەی مرۆڤە، چونکە دونیا کێڵگەیەکە بۆ دواڕۆژ، ئەوەی ئەمڕۆ دەیچێنی سبەینێ دوروێنەی دەکەیت. هەر لەبەر ئەوەیە پێغەمبەر صلی اللە علیه وسلم هاندانی ئوممەت و نەتەوەکەی دەکرد بۆ ئەوەی هەردەم دەرفەتەکان بقۆزنەوە لە هەموو چرکەکانی ژیانیاندا بۆ ڕازی بوونی خودای گەورە کە دەفەرموێ، دوو بەهرەی گەورە هەیە خەڵکی تیایدا زەرەرمەندن و دۆڕاون تیایاندا، لەش ساغ و بەتاڵی و بێ ئیشکاری دەرفەت بوون لە کاتەکاندا، هەروەها دەفەرموێت، بە دەرفەتی بقۆزەوە پێنج کار لە پێش پێنج کاری تر، ژیانت پێش مردنت، لەش ساغی و تەندروستیت پێش نەخۆشیت، لە کاتی بەتاڵی و چۆڵیت پێش سەرقاڵ بوونت، گەنجایەتیت پێش پیریت، لە دەوڵەمەندیت پێش هەژاریت. چەند خاڵێک بۆ نمونەی پاراستنی کات. یەکەم، زۆر چاوچنۆک و ڕەزیل بوون لەسەر بردنی تەمەنیان لە هاوبەشێک بۆ هاوبەشەکەی تری، مەبەست ئەوەیە بە هیچ شێوەیەک کاتی خۆیان لێ زیاد نەبوو، بەڵکو هەموو چرکە و ساتەکانی ژیانیان بە دەرفەت دەقۆستەوە، هەر بۆیە پێشینانی چاکی ئێمە تەنانەت چرکەیەکیان لە تەمەنیان بە بێ سوود وەرگرتن نەهێڵاوە بڕوات. دووەم، ئیمامی سەلیمی کوڕی ئەیوبی الرازی کە یەکێکە لە گەورە پێشەوایانی ڕا و بۆچوونی ئیمامی شافیعی، لێپرسینەوەی خۆی دەکرد تەنانەت لە هەناسەکانی ئەگەر بە بێ سوود وەرگرتنێک بڕۆشتایە. بۆیە ئەبو فەرەج باس لەم پێشەوایە دەکات و دەڵێت، پێم ڕاگەیەنراوە کە لێپرسینەوەی دەروونی خۆی دەکرد لەو هەناسانەی کە دەیدا، هیچ کارێکی خۆی بەفیڕۆ نەئەدا یان لەبەرگرتنەوەی دەکرد یان خوێندنەوە یان فێربوون و فێرکردنی دەکرد، بۆیە مامۆستامان باوکی فەرەجی ئەلئیسفرانی کە یەکێک لە قوتابیەکانی باسی لێوە دەکات و دەڵێت، ڕۆژێک دەچێتە ماڵیەوە و لە پاشاندا دەگەڕێتەوە بۆ لای ئێمە و دەڵێ، لە ڕێگەم جوزئێکم لە قورئان خوێند. سێیەم، خەلیلی کوڕی ئەحمەدی ئەلفەراهیدی ڕەحمەتی خوای گەورەی لێ بێت دەڵێت، قورسترین کات لەسەرم ئەو کاتەیە کە خواردن دەخۆم. چوارەم، ئەوەتا عوسمانی الباقلانی هەردەم زمانی پاراو بووە بە یادی خوای گەورە و دەڵێت، لە کاتی نان خواردنی ئێوارەمدا هەست دەکەم وا ڕۆحم دەردەچێ، چونکە سەرقاڵیم تووش بووە بەهۆی خواردن لە یادی خودای گەورە. پێنجەم، بڕوانە عەمماری کوڕی ڕەجا کە دەڵێت، گوێم لە عوبەیدەی کوڕی یەعیش بووە کە دەیوت، ئەوە نزیکەی سێ ساڵی ڕەبەقە بە دەستەکانی خۆم نانم نەخواردووە، بەڵکو خوشکەکەم پارووی نانی بە دەممەوە دەکرد و من لەو کاتەدا دەمنووسیەوە. شەشەم، سەرت سوڕ بمێنێ لە وتەی پێشەوای گەورە کوڕی عەقیل ڕەحمەتی خوای لێ بێ ئەڵێت خۆم ئەو پەڕی کاتی خواردنی خۆم کورت دەکردەوە تەنها کێکم دەخوارد بۆ ئەوەی زۆر زوو قوت و هەڵمە قوت بکرێت. چونکە گەر نان بخۆم ئەوە کاتێکی زۆرم دەوێت بۆ چواندنی پاروە نانەکە، ئەمەشم بۆیە دەکرد بۆ ئەوەی خولەکێک زیاتر دەرفەتی خوێندنەوەم هەبێت یان چەند دێڕێک بنووسمەوە. حەوتەم، سەیرتر ئەوەیە ئەوان نەخۆش و لەرزیان لێ دەهات ئەگەر یەک زانستیان لەکیس بچوایە، بڕوانە کاتێک بە ئیمامی شوعەیبیان ڕاگەیاند ئەو فەرموودەیە کە تۆ گوێت لێ نەبووە، ئەویش هاواری لێ بەرز دەبوویەوە و دەیوت، خەم و کەسار و پەژارە بۆ من کە ئەو فەرموودەم لە دەست چووە. هەر ئیمامی شوعبە دەڵێت، ئەگەر فەرموودەیەکم بۆ باس بکرایە و من گوێم لێ نەبووبێ، ئەوا من نەخۆش و بیمار دەبووم. بە زانای ناوبانگیان ئیمامی الشعبی وت، ئەرێ ئەوە تۆ ئەو هەموو زانستەت لە کوێ پەیدا کردووە؟ ئەویش وتی، پشت بە کەس نابەستم بەڵکو خۆم هەوڵ دەدەم بۆ فێربوون، تێکۆشان دەکەم بۆ بەدەستهێنانی زانست و ئارام گرودان بە خۆداگرم وەک چۆن گوێدرێژ ئارامگرە بۆ هەر بارێک کە لێی دەنێن، لە بەرەبەیانی زۆر زوو هەڵدەستم بۆ زانستەکانم وەک چۆن قەلەڕەشکە لە پێش هەموو زیندەوەرەکانی تر لە سبەیدەی زۆر زوودا دەردەچێ. پێشینەی ئێمە ئەوەندەیان حەز بە زانست دەکرد تەنانەت ئەگەر زانایەک لە ڕێگەیەکدا بڕۆیشتایە ڕێگەیان لێ دەگرت و لەسەر ڕێگە زانستیان لەبەر دەگرتەوە وەک ئەوەی شێت بن خۆیان شپرزە دەکرد هەر بە مەبەستی ئەوەی زانستێکیان لەکیس نەچێت بۆیە ئیمامی شوعبە دەڵێت، ئەگەر کابرایەک ببینم خۆی مشەوەش بکات، ڕاکردن و غاردان بکات، دەزانم ئەوە شێتە، یان قوتابیەکی زانستی شەرعیە، بۆیە چونکە بە پەلە و خێران بۆ وەرگرتنی فەرموودە. گرنگی و پڕ بەهایی کات لەلای زانایانی ئیسلام. ئیمامی کوڕی ئەلجەوزی دەڵێت پێویستە مرۆڤ پیرۆزی و پڕ بەهایی نرخ و سەنگی کات بزانێت، تەنانەت یەک چرکەش لە کیس خۆی نەدات ئەگەر تیایدا نزیک نەبێتەوە لە خودای گەورە. باشترین و گرنگترین و گەورەترین شتەکان پێش بخات لە وتەکان و کارەکانی. با هەردەم لە دڵی خۆیدا هەبێت کە چاکەکار و خێرخواز بێت. بەبێ ئەوەی هیچ هەست بە ماندووبوونی بکات، تەنانەت لەو کاتەشدا کە مرۆڤ لەشی لەوپەڕی ماندووبوون و هیلاکیدایە، هەر نابێت دەرفەت بە تەمەڵی بدات، بۆیە دەگێڕنەوە لە عامری کوڕی قەیس کە کابرایەک پێی وت، ڕاوەستە هەندێک قسەم لەگەڵ بکە، ئەویش وتی خۆڕاگرە تا منیش بتوانم ڕاوەستم. یەکەم، هەندێک لە خەڵکان دەچنە سەردانی کابرایەکی پێشینە چاکی ئێمە لە کاتی نەخۆشیدا کە نەخۆشی سەرەمەرگ بوو، ئەویش نوێژی دەکرد، ئەوانیش وتیان بەزەییت بە خۆتا بێتەوە، ئەویش وتی، ئێستا نامەی کردار هەڵدەگیرێت بۆیە حەز ئەکەم بە نوێژ هەڵبگیرێت. کاتێک دەیزانی کە مردن لەوانەیە ڕێگر بێت بۆی لە تەواوکردنی کارەکانی، ئەو بەردەوام دەبوو لەسەر کاری باش و چاک بۆ ئەوەی لە دوای مردنیش هەمان کاری چاکی بۆ بنووسرێ وەک ئەم شتانەی خوارەوە. ئەگەر شتێکی هەبووایە دەیکردە وەقف، دارێکی دەچاند، جۆگە و ڕووبارێکی دەڕواند، منداڵی بە پەروەردەی ئیسلامی ڕادەهێنا بۆ ئەوەی لە دوای خۆی هەر بەشداری خێر بێت، پەڕتووکێکی دەنووسی لە هەر زانستێکی بەسوود، یان کارێکی چاکی ئەنجام دەدا بۆ ئەوەی خەڵک شوێن پێی هەڵگرن لە دوای خۆی هەر بۆیە وتراوە زۆر کەسانی وەکو ئەوان بەلاشە لەناو ئێمەدا مردوون بەڵام لە ڕاستی لەناو خەڵکیدا زیندوون. دووەم، داودی تائی پارچە پارچە کێک و نانی دەخوساند و دەیخوارد، چونکە دەیوت هەتا نانەکە دەخۆم دەتوانم 50 ئایەت بخوێنم. دیارە نانی ئەوان پێویستی زیاتر بە تەڕکردنەوە بووە و لە پاشاندا دەتوانرا بەکاری بهێنی بۆ خواردن، بەڵام ئەم زانایە بە پەلە بووە لە قۆستنەوەی کاتەکانی و بەفیڕۆ نەدانی، بۆیە دەڵێت، هەتا چاوەڕوانی نانەکە بم نەرم بێتەوە ئەوا من دەچم 50 ئایەت لە قورئان دەخوێنم. سێیەم، هەندێک لە زانای پێشینەی ئێمە بە قوتابی و منداڵەکانی خۆی دەوت، ئەگەر لای من تەواو بوون ئەوا بەیەکەوە مەڕۆن بەڵکو بە جیا بڕۆن بۆ ئەوەی هەر یەک لە ئێوە سەرقاڵی خوێندنی قورئان بێت، چونکە هەر مرۆڤ کۆبوویەوە ئەوا دەست بە قسەکردن دەکەن. بیسەری بەڕێز. بزانە بەهای کاتت زۆر لەوە گەورەترە کە تۆ تەنانەت یەک چرکەی بە فیڕۆ بدەیت، پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێت، هەر کەسێک بڵێت سبحان اللە العظیم و بحمده ئەوا لە بەهەشتدا دارخورمایەکی بۆ دەچێنرێت. ئای و ئۆف کە ئێمە چەند خێر و بیر و چاکەمان لە کیس خۆ داوە. بێگومان ئەو کەسەی کە ئەیەوێ کاتی خۆی هیچ بە فیڕۆ نەدات ئەوا پێویستی بەوەیە بە تەنهایی و بە جیا لە خەڵک بژی هەرچەندە بۆی کرا. تەنانەت با تێکەڵی لەگەڵ خەڵکی لەوە زیاتر نەبێت لە پێی پێویست دەربچێت. تەنانەت لە خواردن کەم خوات. چونکە خواردنی زۆر مرۆڤ تەمەڵ دەکات و خەوی لێ دەخات، کاتێکی زۆری بە فیڕۆ دەچێت، هەر کەسێک بڕوانێتە ژیاننامەی پێشینەی ئێمە، ئەوکات بڕوا بەوە دێنێ کە من پێم وتووە. پێشینەی ئێمە و بەهای کات لەلای ئەوان. بەڵێ پێشینەی ئێمە پڕ بەهای کاتیان دەزانی و پیرۆزیەکەشی، بۆیە ئەوان تەنانەت چرکەکان و خولەکەکانیان دەقۆستەوە و بە هیچ شێوەیەک دەرفەتی فیڕۆدانیان نەدەدا. تەنانەت لە ماڵ و سامانیان زیاتر چاودێریان دەکرد. بۆیە بیسەرانی بەڕێز و خۆشەویست، لەگەڵم بە بۆ ئەوەی زیاتر بچینە خزمەتیان لە باغ و بێستانیان هەڵمژین و بۆن بکەین بۆ ئەوەی بزانین و بڕوانین چەندە سوور بوون بۆ کاتەکانیان تەنانەت بۆ هەر چرکەیەک لە چرکەکانی ژیانیان. لەوانە، یەکەم عوبەیدەی کوڕی یەعیش سی ساڵ بوو بەدەستی خۆی دەرفەتی نەبوو تەنانەت نانیش بخوات، دووەم زانای بەناوبانگی هەموو جیهان بە درێژایی مێژووی مرۆڤ، هیچ کەس بە ئەندازەی ئەم پیاوە نووسینی پێشکەش بە مرۆڤایەتی نەکردووە کە ناوی کوڕی عەقیلە. ئینجا وەرە لەگەڵم بیسەری بەڕێز بۆ ئەوەی بزانین چۆن پارێزگاری و چاودێری کاتی کردووە، چۆن گرنگی و سەنگی کاتی زانیوە کە دەڵێت. من بۆم حەڵاڵ و ڕەوا نیە کە تەنها کاتێکم لە تەمەنی خۆم بە فیڕۆ بدەم، ئەگەر زمانم ماندوو بوو لە گێڕانەوە، بەدواداچوونەوە و تاوتوێکردنی زانست دەکەم، وە ئەگەر چاوم ماندوو بوو لە خوێندنەوە، مێشک و هزری خۆم بەکار و وەگەڕ دەخەم. تەنانەت لە کاتی حەوانەوەی لاشەم کاتێک هەڵدەستم زۆر شتێک بە دڵمدا دێ دەست بە نووسینەوەی دەکەم. من وا تەمەنم لە 80 ساڵی دایە زۆر زیاتر سوورترم لە زانست وەرگرتن وەک ئەوەی لە تەمەنی 20 ساڵیمدا. ئەوپەڕی هەوڵی خۆم دەدەم بۆ ئەوەی کاتەکانی نان خواردنم کورت بکەمەوە، بۆیە تەنها کێک دەخۆم چونکە زووتر هەڵمە قوت دەکرێت. ئەمەش چونکە خودای گەورە دەرفەتی ڕۆژێکی تری دایم بۆ ئەوەی خودای گەورەی تێدا ڕازی بکەم لە خۆم. چونکە زووتر دەجوێت بۆ ئەوەی بتوانم خوێندنەوەی خۆم بکەم و سوود و وانەیەک بنووسم. باشترین و گەورەترین دەستکەوت لەلای زاناکان و هۆشمەندەکان بریتییە لە کات. ئەوەش دەستکەوتێکە ئەبێت مرۆڤ دەرفەت و هەلەکانی بقۆزێتەوە، چونکە ئیش و کارەکان زۆرن و کاتەکان خۆیانمان لێ دەشارنەوە. ئەوە ئیبن ئەلجەوزیە کە باس لە ئیبن عوقەیل دەکات کە دەڵێت، هەردەم و کات سەرقاڵی زانست بووە، هاتن بە دڵیدا خۆشتر بووە لە خۆشترین بۆنەکانی دونیا، لێکۆڵینەوە و گەڕان بە دوای وردەکاری و ئاڵۆزیەکاندا، پەڕتووکەکەی کە ناوی نابووە الفنون واتە تەکنیکی زانستەکان، کردبووی بە جێی تێنووسینی لە هاتن بە دڵیدا و لێ بەسەرهاتەکانی، زۆر لە هەموو جۆرە زانستەکان پەڕتووکی پڕ بەهای نووسیوە و گەورەترینیان پەڕتووکی الفنونە کە زۆر بە سوودە لە ئامۆژگاری و ڕاڤەکردن و شارەزایی فیقهی و ئوسوولی فیقه و لە ئوسوولی دینیش لە نەحو و سەرف و لوغە و شیعر و مێژوودا. ئیمامی زەهەبی دەربارەی نووسەری ئەو پەڕتووکە دەڵێت گەورەترین پەڕتووکە لە جیهاندا. ئیبن ڕەجەب دەڵێت، گوێم لێ بووە دەڵێن زیاد لە 800 موجەلەدە. بڕوانە ڕەحمەتی خوای لێ بێ چۆن ئەوان کاتەکانی خۆیان بەرهەم دەهێنا و دەپاراست و چاودێریان دەکرد، ئەوە چ دڵ و دەروونێکە بتوانێ زیاد لە هەزار موجەڵەد بنووسێ گەورەترین پەڕتووکی نووسیوە. بێجگە لەمانەش زۆر نووسینی تری هەبووە. دووەم، ئیمام سەلیمی ڕازی یەکێک بووە لە گەورەترین زانای مەزهەبی شافیعی زۆر لە خواترس و باوەڕدارێکی بەهێز بووە. لێپرسینەوەی خۆی دەکرد لە بەسەربردنی کەمترین چرکە و خولەک و کاتی بە بێ سوود وەرگرتنیان خۆی بە نووسینەوە سەرقاڵ دەکرد یان بە خوێندن و خوێندنەوە. سێیەم، کوڕی جەریری تەبەری ڕەحمەتی خوای لێ بێ ئیمامی غالیبی بەغدادی لە باسی ئەوەوە دەڵێت، گوێم لە زانا سەمسەمی بووە کە دەیگێڕایەوە، کوڕی جەریری تەبەری 40 ساڵ بە بەردەوامی هەر ڕۆژەی 40 لاپەڕەی دەنووسی. یەکێک لە قوتابییەکانی بە الفارغی لە پەڕتووکێکی بە ناوی صلە کە پەڕتووکە گەورەکەی کوڕی جەریر بەیەک دەگەیەنێتەوە، دەڵێت هەندێک لە قوتابیانی کوڕی جەریر پەڕاوەکانی نووسینی کوڕی جەریریان لێکدایەوە لەو ڕۆژەی وا لە باڵغ بووندا بووە تا ئەو ڕۆژەی وەفاتی کردووە کە تەمەنی 86 ساڵ ژیاوە لە هەر ڕۆژێکدا 14 لاپەڕەی نووسینی بەر ڕۆژەکانی ژیانی کەوتووە. بێگومان ئەمە بۆ هیچ کەسێک نابێت مەگەر خودای گەورە خۆی یارمەتیدەری مرۆڤ بێت. ئەگەر پێش باڵغ بوونی لێ دەربهێنین واتا تەمەنی 70 ساڵی بۆ بژمێردرێت 300056 لاپەڕەی نووسیوە لەو تەمەنەدا. چوارەم، ئیبن جەوزی البەغدادی زۆر پارێزگاری لە کاتەکانی خۆی دەکرد و چاودێری لێ دەکرد. ئەمەش زۆر بەرچاوە و دیارە کاتێک دەڕوانێتە بەرهەمەکانی نەوەیەکی بەناوی باوکی مزەفەر جەوزی دەڵێت، گوێم لە باپیرم بووە لەسەر مینبەر دەیوت لە کۆتاییەکانی ژیانیدا بوو، بەم پەنجانەی خۆم 2000 موجەڵەدم نووسیوە. کوڕی ڕەجەبی حەنبەلی دەڵێت لە پەڕتووکێک کە ئیمام ئیبن تەیمیە لێی پرسرا لە میسڕدا دەربارەی کوڕی جەوزی البەغدادی لە وەڵامدا وتی، شێخ باوکی فەرەجی کوڕی الجەوزی زۆر نووسینی هەیە لە هەموو بوارەکاندا هەتا ژماردوومە زیاد لە هەزار پەڕتووک لە پاش ئەوەشدا پەڕتووکی ترم ددی کە لەوەو پێش نەمدیبوو. ئیمامی زەهەبی لە باسی ئیبن جەوزیدا دەڵێت، هیچ کەسم نەدیوە لە زاناکان نووسینی هەبێت بە ئەندازەی ئەم زانایە. زانا فۆرمی دەڵێت، تۆز و پارچە و ڕیشاڵی قەڵەمەکانی کە کاتێ دایدەدا کۆیان دەکردەوە تەپۆڵکەیەک دەبوو، بۆیە وەسیەتی کرد کە ئاوەکەی پێ بکوڵێنن ئەوی پێ بشۆن لە کاتی مردنی، ئەمەیان کرد ئەوەندە زۆر بوو لێشی مایەوە. پێنجەم زانای کورد ئیبن تەیمیە ئەم زانایە هیچ کاتی بە فیڕۆ نەدەدا یان لە نووسین یان لە پەرستن هەتا پەڕتووکەکانی زیاد لە سەدەها پەڕتووک دەبوو تەنانەت خۆیشی نەی ئەزانی چەندە. کوڕی شاکری کەتب دەڵێت نووسینەکانی شێخولئیسلام دەگاتە 300 بەرگ، زەهەبی دەڵێت نووسینەکانی نزیکەی 500 بەرگە. ئیبن قەیم دەڵێت، من لە بەهێزی شەیخم دەبینی لە قسەکردن و وتار و نووسین تەنانەت لە ڕۆژێکدا ئەوەندەی دەنووسی کە لە بەرگرەوەکانی لە هەفتە و زیاتردا سپینووسیان دەکردەوە. ئاگات لە بکوژەکانی کات بێت. ئەمە بوو هەڵسوکەوتی پێشینەی ئێمە لەگەڵ کاتەکانیان، پڕبەهای نرخ و سەنگینیان و لە ترسناکی بەفیڕۆدانی کاتیان، لەوەی کە دڵەکانیان بە گریانی خوێناوی دێنن، جەرگمان لەت لەت دەکەن بە خەم و پەژارە و کەسار خواردن، لەوەی ئەمڕۆ خەڵکانی مسوڵمان، لە بەفیڕۆدانی کاتەکانیان کە لەوپەڕی زیادەڕەویدایە و هەر لە بنبڕکردنی کاتەکانیانن. ئەوەی ڕاستی بێ بەفیڕۆدانی کاتەکان کە زیادەڕەوی تێدا بکرێ خراپترە لە زیادەڕەوی خەرجکردنی پارە و پووڵ و بەفیڕۆدانی. ئەو کەسانەی کە کاتەکانی خۆیان بەفیڕۆدان دەبەنە سەر زۆر شیاوتر و لەپێشترە بۆ دەست بەسەراگرتنیان وەک چۆن دەست بەسەر دەبن ئەو کەسانەی کە ماڵ و سامانیان بەفیڕۆ دەدەن. چونکە بەڕاستی لەوانەیە ببێتەوە بەڵام بەفیڕۆدانی کات هەرگیز نایەتەوە. لە ناو خەڵکانی ئەمڕۆدا باوە کە دەڵێت وەرن دانیشن با هەندێک کاتمان لێ بڕوات یان کاتەکانی خۆمان بکوژین بە خۆ سەرقاڵکردن بە جۆرێک لە جۆرەکانی یاریکردن لەوانە تاوڵەکردن و شەتڕەنجکردن و یاری کردن بە وەرەقە ئینجا ئەم جۆرە یاریانە حەڵاڵ بێت یان حەرام هیچ گرنگی بەم شتانە نادەن خۆیان سەرقاڵ دەکەن لە کاتەکانی نوێژەکاندا یان هەر پێویست و واجبێکی تری شەرعی کە لەسەریانە ئەگەر بێت و لێیان پرسیت ئەوە کاکە چ کارە کە ئێوە دەیکەن ئەوان زۆر بە ڕاشکاوی دەڵێن ئەمانەوێ کات بەسەر بەرین و کاتی خۆمان بکوژین. ئەم هەژار و داماوانە نازانن کە هەر کەسێک کاتی خۆی بکوژێت ئەوە بەڕاستی پارچەیەک لە خۆی دەکوژێت چونکە بەڕاستی کات و ساتی تەمەن و ژیان بە فیڕۆدان خۆکوشتنێکی هێواش و لەسەر خۆیە. بە پێش چاو و گوێی هەموومان ئەم کارە تاوانکاری و تاوانباریە دەکرێت بەبێ ئەوەی سزایەکی بۆ لەسەر بەفیڕۆدانی ساتەکانی تەمەن هەبێت. ئەی چۆن سزا و ئازار و ئەشکەنجەی کەسێک دەدرێ لەسەر شتێک کە ئەو خۆی هەستی پێ ناکات؟ لە بنەڕەتدا هەر پەی و دەرک بە گرنگی و ترسناکی کارە ناهەموارەکەی ناکات کە بەفیڕۆدانی کاتە. ئەو هەموو خێرە تەنها لە یەک خولەکدا. بزانە بیسەری بەڕێز تۆ تەنها لە یەک خولەکدا بزانە خێر و چاکەیەکی زۆر بەدەست بهێنی یان بە خوێندنی چەند ئایەتێک کە هەر ئایەتێک پێکهاتووە لە چەندەها پیت هەر پیتەی بە دە پاداشت دەدرێتەوە بۆیە دەتوانی خۆت بکەیتە خاوەن سەدەها و هەزارەها خێر و چاکەت بۆ بنووسرێ. برا و خوشکی موسڵمان، زۆر خێر و چاکەیەک هەیە دەتوانرێ بکرێت و ئەنجام بدرێت بەبێ بوونی ئەوەی هیچ خەرجی و ماندووبوونێکی لە تۆ بوێت، بەڵکو دەتوانی هەستی بەم کارە و. تۆ لەسەر پێی خۆت بڕۆیت و یان سوار بیت یان ڕاوەستا بیت یان بە خۆت دانیشتوو بیت، ئەمەش هەندێک لەو پڕۆژە کار و وتە و خێر و چاکانەیە کە لە چەند دێڕی خوارەوەدا هاتووە بەم شێوەیە. یەکەم، تەنها لە یەک خولەکدا دەتوانی پێنج جار سوڕەتی فاتیحە بخوێنی، بەم کارەشت دەبیتە خاوەنی 7000 خێر و چاکە. دووەم، تەنها لە یەک خولەکدا دەتوانی پانزە جار سوڕەتی الاخلاص واتە قل هو اللە احد بخوێنی کە هەر سێ جار وەک ئەوە وایە کە قورئانت بە تەواوی خوێندبێت کەواتە وەک ئەوە وایە پێنج جار قورئانت خوێندبێت. سێیەم دەتوانی 20 جار بڵێیت لا الە الا اللە وحدە لا شریک لە لە الملک و لە الحمد وهو علی کل شیء قدیر وەک ئەوە وایە هەشت بەندەت ئازاد کردبێت. چوارەم دەتوانی بڵێیت وسبحانە وبحمده سەد جار هەرکەسێک لە هەر ڕۆژێکدا ئەمە بکات گوناهی دەسڕێتەوە. پێنجەم دەتوانی بڵێیت لا حول ولا قوة الا باللە زیاتر لە 40 جار ئەمەش خۆی بۆ خۆی گەنجینەی بەهەشتە. شەشەم دەتوانی بڵێیت سبحان اللە وبحمده عدد خلقه ورضا نفسه زینة عرشه مداد کلماته زیاتر لە دە جار زۆر خێر و چاکەت بۆ دەنوسرێت. حەوتەم دەتوانی بڵێیت استغفر اللە سەد جار ئەمەش خۆی بۆ خۆی هۆی لێخۆش بوونە، چوونە ناو بەهەشتە و ماڵ و سامان و ڕۆزیت پێ دەدرێت و لەش و لارت بەهێز دەبێت، بەڵاکانت لێ دوور دەخاتەوە و کارەکانت بۆ ئاسان دەبێت و بارانی ڕەحمەت دەبارێت، ماڵ و منداڵت پێ دەبەخشێت. هەشتەم، دەتوانی 20 جار سەڵاوات لەسەر پێغەمبەر صلی اللە علیه وسلم بدەیت، بەمەش خودای گەورە 200 جار سەڵاوات لە تۆ دەدات. نۆیەم، دەتوانی بڵێیت سبحان اللە وبحمده وسبحان اللە العظیم پێنج جار، ئەمەش وشەی سووکە لەسەر زمان و گران و پڕ بەها و بەسەنگە لەلا لە تەرازووی ڕۆژی دوایی زۆر خۆشەویستە لەلای خودای گەورە. تەنها یەک خولەک دەتوانێ بەرەکەت بکەوێتە تەمەنتەوە، بەخشینێک بکەیت، هزرت بەهێز بکەیت، تێگەیشتنت بەتواناتر بکەیت، لەبەرکردنێک بکەیت با زۆر کەمیش بێت، تەنها یەک خولەک لە نامە و پەڕتووکی کردەوەکانت بنووسرێت، ئەگەر بزانیت چۆنی بە بەرهەم بهێنی و پارێزگاری و چاودێری لێ دەکەیت، بڕوانە چەند کاتت بەفیڕۆ داوە، چەند ڕۆژت بەفیڕۆ داوە، چەند مانگ و ساڵت بەفیڕۆ داوە. تۆ دەتوانی کامەران و بەختەوەر بیت بە کۆمەکی خودای گەورە. هەردەم بۆ خۆت دوپاتی بکەوە و بڵێ من دەتوانم بەختەوەر بم بە پشت و پەنای خودای گەورە و سەرکەوتووم دەکات. دەتوانم ژیانم پڕ سەروەری بکەم، هەر ناخۆشی و خراپییەک هەبێت دەتوانم زاڵ بم بەسەریدا، ئاشتی و حەوانەوە و بەختەوەری هەموو هەست و گیانم بگرێتەوە، بەم گەشبینی و هیوابوونەت کە لە خۆتا دروستی بکەیت چەند سوودێکی گەورەی هەیە بۆت، لەوانە. دەبێتە هۆی یارمەتیدەرت بۆ پەڕینەوە لەسەر پردی ئاستەنگەکاندا، هەر بەربەستێک بێتە ڕێگەت زاڵ دەبی بەسەریدا. دەبێتە هۆی یارمەتیدەرت بۆ ئەوەی لەگەڵ خۆت و دەروونی خۆت. پێک بێنەوە، لە میهرەبانی خودای گەورە بێ هیوا نابیت، بەڵکو وات لێ دەکات کار بەدوای کاردا ئەنجامی بدەیت هەتا دەتگەیەنێتە فەراغ و دوورت دەخاتەوە لە مەترسی دەریاکان. زاناکان بەختەوەرن. کەمیلی کوڕی زیاد دەڵێت ئیمامی عەلی ڕەزای خوای لێ بێت دەستی گرتم و پێی وتم لە پاش هەناسە هەڵکێشانێک دڵەکان وەک جێگە و گەنجینەی شتەکانە، باشترین و چاکترینیان بخە دڵتەوە، ئەم شتانە لە من وەربگرە، خەڵکی سێ جۆرن، یەکەم زانای خودایی، دووەم فێرخوازێک بۆ ئەوەی ڕزگاری بوێت، سێیەم خەڵکێکی گێل و گەواڵ شوێن هەموو بانگەوازکارێک دەکەون، نە ڕووناکیان وەرگرت لە زانست، نە پشت و پەنایان پتەوە. ئەی کەمیل، زانست چاکترە لە ماڵ و سامان، زانست دەتپارێزێ بەڵام تۆ ئەبێ ماڵ بپارێزی، زانست گەشە دەکات بە بەخشینی بەڵام ماڵ و سامان بە بەخشینی ڕوو لە نەمان دەکات، زانست کار بەدەستە بەڵام ماڵ کار لەسەرە، خۆشویستنی زانست لە ئاینە و خودای گەورە پێی خۆشە، زانست زانا فێری پەرستن دەکات لە ژیانیدا، لە پاش مردنیش بە چاک باس دەکرێت. بەڵام ماڵ و سامان بە مردنی ئەویش دەڕوات، پاسەوانانی ماڵ و سامان ئەوان مردوون هێشتا بە زیندوویی، بەڵام زانایان هەر دەمێننەوە چەندە دونیا بمێنێ با خۆشیان لە ناو خەڵک دیار نەبن، بەڵام نموونەیان هەر لە دڵاندایە. زانست دڵ و سینەت فراوان دەکات و پێی بەختەوەر و کامەران دەبیت و ڕێگەت بۆ ڕووناک دەکاتەوە بەرەو لای خودای گەورە بچیت، چونکە بەڕاستی ژیانی دڵانە و توێشووی ڕێگەی دوورە، وەک خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، اومن کان میتا فاحییناه وجعلنا له نورا یمشی به فی الناس کمن مثله فی الظلمات لیس بخارج منها کذلک زین للکافرین ما کانوا یعملون، واتە، ئایا کەسێک مردبێت لە پاشان ئێمە زیندووی بکەینەوە و ڕووناکی پێ ببەخشین کە لە ناو خەڵکیدا پێی بڕوات وەک کەسێک وایە لە نموونەییدا کە لە تاریکیەکاندا بێت و لێی دەرنەچێت بە هیچ شێوەیەک ئا بەم شێوەیە بۆ کەسانی بێ بڕوا و کردەوەی ناشیرینیان لە پێش چاو ڕازاندۆتەوە ئەوەی کە پێی هەڵدەستن. هەر بە زانست ناسین ئاشنا دەبیت لە شتەکانەوە بۆ شتەکان، لەو وتانەی کە لەوەو پێش نەتزانیوە و نەتناسیون، زۆر شتێکت بۆ هەڵدەماڵێ کە دەرک و پەی پێ دەبەی لەو شتانەی کە ورد و ئاڵۆز و نادیار بوون، هەر بۆیە بەم کارەش بەختەوەر و سەرفراز دەبیت، چونکە دەروونەکان حەزیان بە زانین و ناسینی هەر تازەیەک هەیە، بەڵام نەزانی و نەفامی هەر ئەوە دەبێتە هۆی هەموو ناخۆشییەکان و بێتاقەت بوون و ماندوو بوون، چونکە ژیانت وەک ئاوی مەنگ خواردووی لێ دێت، هیچ تازەیەکی تیادا نییە، ئەمڕۆت وەک سبەینێ و سبەینێت وەک دوێنێ هەر لە جێگەی خۆت دەخولێیتەوە. بڕۆ بە دوای زانستدا و شارەزا و زانا بە لە شتەکان بۆ ئەوەی باوەڕت پتەوتر بێت و لە خودات نزیک ببیتەوە، بخوێنە و فێر بە بە ناوی خودای گەورە دەست پێ بکە و، اقرا باسم ربک الذی خلق، خودای گەورە ئەگەر خێری کەسێکی بوێ فێر و. شارەزای دەکات لە تێگەیشتنەکانی ئیسلام و ئاین، بڕوانە بەختەوەری زانای بەناوبانگی ئیسلام ئیبن جەوزی ڕەحمەتی خوای لێ بێ، سەیری خەڵکانم کرد لە خواست بەرزیان زۆربەی خەڵکی ڕەنجەڕۆ و زەرەرمەند بوون، بۆ نمونە هەندێکیان زیادەڕەویان دەکرد بۆ بەدەستهێنانی ماڵ و سامان، هەندێ کەسانی تر بە جۆرێک لە جۆرەکان خۆیان سەرقاڵ و زیادەڕەویان دەکردن، بەڵام ئەوەی جێگەی تێڕامانە ئەوەیە هەر هەموویان لە پاش پیربوون و بەساڵاچوون یان پەشیمان بوون لەو زیادەڕەوی و دوورییان لە خودایان، یان کەسار و خەم لەسەر تاوانێک دەخۆن، یان هێز و بازووی لاواز بوو، یان زۆر چاکەیەکی لە کیس خۆی برد، بۆیە کاتەکانی پیری هەمووی بە خەم و پەژارە و کەساری دەباتە سەر. بەڵام بە پێچەوانەی ئەو کەسەی کە تەمەنی لە زانست بردۆتە سەر، لە کاتی پیری سوپاس و پێزانینی ئەوەی دەکرێت کە چاندوویەتی، لەززەت و خۆشی بە نووسین و دانراوەکانی دەبات، هیچ شتێک لەوانەی لەدەستچووە لە خۆشیەکانی لاشەی بەراورد ناکرێ لەگەڵ ئەو دەستکەوتانەی کە لەبەردەستی و لەززەتی لێکردوون لە زانست و چێژەکانی، من زۆر چاک بیرم لە خۆم کردۆتەوە و لە هۆز و ڕەگەزەکەیشم، ئەو کەسانەیان کە تەمەنی خۆیان بۆ بەدەستهێنانی ماڵ و سامان بردۆتە سەر، من خۆم کاتی منداڵیم و گەنجایەتیم بە دواکەوتنی زانست کەوتبووم، بۆم دیار بوو هیچ لەوەی لەلای ئەوانە لە کیس منیش نەچوو. لە پاشاندا سەیری ژیانی خۆم کرد وا بۆم دیار بوو کە ژیانی من خۆشتر بوو لە ژیانی ئەوان. زۆر ڕێزی من دەگیرێ لە ڕێزی ئەوان زیاتر. ئەوەیش کە دەستی من کەوتووە لە لەزەت وەرگرتنم لە زانستەکان هەر ناپێورێ و ناکێشرێ. شەیتان پێی وتم ماندووبوون و شەونخوونی خۆتت لەبیر چووە، پێم وت، ئەی نەزان، ئەو کەسانەی دەستی خۆیان بڕی هیچ هەستیان بە ئازار نەکرد لەبەر جوانی یوسف صلی اللە علیه وسلم. هیچ ڕێگرییەک دوور نییە ئەگەر بتگەیەنێتە برادەر و دۆستی زۆر خۆشەویست، من خۆم لە شیرینی بەدواکەوتنی زانستیم زۆر ناڕەحەتیم لێ بەسەر هاتووە، بەڵام لە لام شیرینتر بووە لە هەنگوین لەبەر خاتری ئەو زانستە کە شوێنی کەوتووم. خۆم لە کاتی منداڵیمدا چەند پارچە نانێکم لەگەڵ خۆم دەبرد بۆ سەر لێواری دیجلە و تەڕم دەکرد، من لە بەدواداگەڕانم بۆ فەرموودەکان بوو، ئەو لێوار و پەلکە نانانە ئەوەندە ڕەق بوو نەدەخورا ئەگەر بە ئاو نەخووسێنرایە. لە سەردەستم و لە دانیشگای ئامۆژگاری مندا زیاتر لە 200,000 کەس گەڕاوەتەوە و تەوبەیان کرد و بە هەمان ژمارە خەڵک باوەڕی هێناوە لەسەر دەستم، چەند زۆرە ئەو کەسانەی زۆر دڵ ڕەق بوون بە گریانم هێناون، بۆیە مافی خۆمە ئەم بەهرانەی خودای گەورە بەسەرمەوە هیوا و ئاواتی تەواو بوون و زیاتر دەخوازم لە خودای گەورەی خۆم. زۆرجاریش ترس و لەرزم لێ دەنیشێ لە خودای گەورە کاتێ دەڕوانمە کەم و کورتی و پێخزانەکانم، ڕۆژێک لە ڕۆژان دانیشتم وا سەیر دەکەم زیاتر لە 10,000 خەڵک لە چوارچێوەی منن و گوێیان لێ ڕاگرتووم، هەر هەموو دڵیان نەرم بوو. لە پاش دڵ ڕەقیان یان فرمێسک لە چاویاندا دەباری، خۆم لە خۆم پرسی حاڵت چۆن دەبێ ئەگەر ئەوان خودا لێیان ڕازی بێ من تیا بچم، بۆیە هاوارم کرد بە زمانیش دەرم بڕی وتم ئەی خودایە ئەی گەورەم ئەگەر تۆ فەرمانت بە سزادانی من کردووە لە دواڕۆژدا پێیان مەڵێ کە سزای من دەدەیت، ئەمەش بۆ پارێزگاری لە ڕێزلێنانیان بۆ گەورەیی و لێبوردەیی تۆ خۆت، نەک لەبەر من بۆ ئەوەی خەڵکی نەڵێن خودای گەورە سزای کەسێکی دا کە خەڵکی بۆ لای دەبرد و ڕێگەی خودای نیشانی ئەوان دەدا. خۆشترین کات ئەو کاتەیە لەگەڵ پەڕتووکی خودای خاوەن زەوی و ئاسمانەکان بین. خودای گەورە دەفەرموێ، الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللە الا بذکر اللە تطمئن القلوب، باوەڕداران دڵیان بە قورئان ڕاگیر دەبێ، بۆ ئایا بە یادی خودای گەورە دڵەکان ڕاگیر نابن؟ لە وەڵامدا بەڵێ ڕاگیر دەبن بە یادی خودای گەورە، خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین ولا یزید الظالمین الا خسارا. واتە، ئێمە ناردوومانە لە قورئاندا هەر شتێک ساڕێژکار و سۆز و میهرەبانی بێ بۆ باوەڕداران، بەڵام بۆ ستەمکاران تەنیا ڕەنجەڕۆییان بۆ زیاد دەکات، یان پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، ئێوە قورئان بخوێنن، چونکە قورئان لە ڕۆژی قیامەتا دەبێتە شەفاعەتکار بۆ ئەو کەسەی کە دەیخوێنێ، یان پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، خیرکم من تعلم القرآن وعلمه، چاکترین کەس لە ئێوە ئەوەتانە کە فێری قورئان دەبێت یان خەڵکی فێری قورئان خوێندن بکات. فەرموودەی تری پێغەمبەر صلی اللە علیه وسلم کە دەفەرموێ، ئەو کەسەی کە قورئان دەخوێنێ و شارەزایە تیایدا، ئەوە لەگەڵ فریشتەکانی چاک و ڕێزلێگیراو دەبێ، ئەو کەسەش لە قورئان دەخوێنێ بەڵام هەڵەی تیادا دەکات و لەسەریدا زەحمەتە، ئەوە پاداشتی هەیە، یان فەرموودەی تری پێغەمبەر صلی اللە علیه وسلم کە دەفەرموێ، هەر کەسێک پیتێک لە قورئان بخوێنێ خودای گەورە دە خێر و چاکەی بۆ دەنووسێ، من ناڵێم، الف لام میم، یەک پیتە بەڵکو، ئەلیف بەتەنها، لامیش بەتەنها، میمیش هەر یەکە و تەنها پیتێکە، وەک فەرموودەی تری پێغەمبەر صلی اللە علیە وسلم کە دەفەرموێ، لە ڕۆژی دواییدا دەوترێت بە کەسی خاوەن قورئان، واتە ئەو کەسەی کە قورئانی بە هاوەڵی خۆی داناوە و هەردەم لەگەڵی دەژی، پێی دەڵێن بخوێنە و پلە بە پلە بەرز دەبێتەوە وەک لە دونیادا قورئانت دەخوێند، دوایین پلەت لەو جێگادا کۆتایی دێت. کە دوایین ئایەت بخوێنیت. هەڵوێستی هاوەڵانی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە بەختەوەریان لەگەڵ قورئاندا، ئەبوبەکری صدیق لە کاتی ئایەت خوێندنەوەدا خۆی نەدەگرت و دەستی بە گریان دەکرد، هیوای بەهەشتی هەبوو، لە دۆزەخیش دەترسا. عومەری کوڕی خەتتاب کاتێک ئەم ئایەتەی دەخوێندەوە، ان عذاب ربک لواقع، واتا سزای خودای گەورەی تۆ هەر ئەبێت ببێت، زۆر دەستی بە گریان کرد تا نەخۆش بوو. خەڵک هاتن بۆ سەردانی. بە عەبدوڵای کوڕی خۆی وت لە کاتی بریندارییەکەیدا، کوڕم، ڕوومەتم بخەرە سەر گڵ، بە هیوای ئەوەی خودای گەورە بەزەیی بێت لەگەڵم. لە پاشاندا دەیگوت ڕەنجەڕۆ بۆ منە ئەگەر خودا لێم خۆش نەبێت. زۆر جار ئایەتێکی دەخوێند نەخۆش دەبوو چەند ڕۆژ. خەڵک دەهاتن بۆ سەردانی و وایان دەزانی نەخۆشە، بەڵام هیچ نەخۆشی لێ نەبوو، بەڵکو لە ترسی خودای گەورە لە جێگەدا دەمایەوە. عوسمانی کوڕی عەففان خودای لێی ڕازی بێت دەڵێت، سوێند بە خودا ئەگەر ئێمە دڵەکانمان خاوێن بێت بە هیچ شێوەیەک لە وتەکانی خودای گەورەمان تێر نابین، بەڵێ ڕاستە گوێگرتن بۆ قورئان شیرینی و تەڕایی تیادایە هەموو دڵ پڕ هیوا و حەوانەوە و بەختەوەری و کامەرانی دەکات و دڵنیایی جێگیر بوون و ڕاگیر بوونت دەکات، بەڵام ئەمڕۆ خەڵکی لە سایە و سێبەری ئەم ژیانەی ئەمڕۆماندا کە کەرەستە و ماددە پەرستی حەز و ئارەزووەکان باڵی کێشاوە بەسەر دەروون و هەست و نەستی خەڵکدا بەڵاکان زۆر بوون و نەخۆشیەکانی دڵ لە زیاد بوون و پەرەسەندندایە بەهۆی دووریمان لە فەرمانبەری خودای گەورە. هەر بۆیە زۆر پێویستە لەسەرمان زۆر زوو بە خۆمان بکەوین و چارەسەری دەردەکانمان بکەین. بۆ ئەوەی میهرەبانی و سۆزی خودایی بڕژێت بەسەر دڵ و دەروونماندا. فراوانی سینەکانمان ببەخشرێت بە ڕووناکی ئایینی خودای گەورە، ئەگەر بێت و ئێمە لە گەڕانمان بگەڕێین بە وردی بە دوای چارەسەر ئەوا ئێمە بە دڵنیاییەوە هیچ شتێک باشتر و چاکتر نابینین لە قورئان بۆ چارەسەری حاڵمان کە شیفایە و میهرەبانیە بۆ باوەڕداران. بڕوانە عەلی کوڕی حەیان کاتێک گوێی لە باوکیە قورئان دەخوێنێت یەکسەر وەفات دەکات لە کاتی گەیشتنی بە ئایەتی، وقفوهم انهم مسئولون ما لکم لا تناصرون، واتا ڕایانگرن ئەوان لێپرسینەوەیان لێدەکرێت، ئەی بۆچی چیتانە ناتوانن سەرکەون؟ سەروەری مرۆڤایەتی لە هەموو کەس زیاتر قورئان کاریگەری لێ کردووە، هەر لەبەر ئەوەش قورئانی زۆر دەخوێند، تەنانەت حەزیشی لەوە بوو کە گوێی لە خەڵکی تریش بێت قورئان بخوێنن، وەک ئەم دوو نموونە زیاتر بۆمان ڕوون دەکاتەوە. ئا ئەوەتا پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرمان بە عەبدوڵڵای کوڕی مەسعود دەکات قورئانی بەسەردا بخوێنێت، ئەویش سوڕەتی نیساءی بەسەردا دەخوێنێت کاتێک دەگاتە، وجئنا بک علی هؤلاء شهیدا، پێی دەفەرموێت بەسە، کاتێک سەیر دەکات وا چاوەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم بارانی فرمێسک دەبارێنێ بەسەر ڕوومەتیدا دەچۆڕێتە خوارەوە، هەر پێغەمبەر صلی اللە علیە وسلم تێپەڕ دەبێ بەلای باوکی موسای ئەشعەریدا، ئەو وا لە مزگەوتدا قورئان دەخوێنێ جوان و ڕێک و پێک گوێی بۆ دەگرێ. لە بەیانیدا پێی دەفەرموێت، ئەگەر دەتبینم کە دوێنێ شەو گوێم بۆ قورئان خوێندنەکەتم دەگرت، ئەویش وتی ئەگەر بمزانیایە کە تۆ ئەی پێغەمبەری خودا، صلی اللە علیه وسلم، گوێم لێ دەگری، زۆر زیاتر دەنگی خۆم خۆشتر دەکرد بۆ تۆ ئەی پێغەمبەری خودا، ئەی ئەو کەسەی بەدوای بەختەوەریدا دەگەڕێیت، وەرە لەگەڵمان بۆ ئەوەی خۆشترین و بەختەوەرترین کات بەسەر ببەین. لەگەڵ پەڕتووکی خودای خاوەن زەوی و ئاسمان. خشتەی زێڕین بۆ تەندروستی دەروونی. لە چرکەکان و ساتەکانی ڕۆژانەی خۆت بژی، خۆشی لێ ببینە، بە هیچ شێوەیەک ماندوو هیلاکت نەکات، کارەساتە ناخۆشیەکانی ڕابردوو، کەسار و دڵەڕاوکێ مەبە، لە داهاتوو هەموو کارەکانت بدە بە دەستی خوای گەورە. هیچ کێشەیەک و گرفتێکت کاریگەری هەبێت لەسەر ئەعساب و مێشکت هەرچەندە گەورە بێت، بە وردی و لەسەرخۆیی بیری لێبکەوە بۆ چارەسەرکردنی و زاڵبوون بەسەریدا. بیر لەو زەرەرە گەورەیە بکەوە کە لە دەروونی خۆت باجەکەی دەدەیت ئەگەر خۆت بیکەیتە هۆی دڵەڕاوکێ و پەژارەیی و هەڵچوون و داچوونت. کاتێک کە دڵەڕاوکێ دەبی بەهۆی کێشەیەکەوە پێنووسێک لەدەست بگرە و پارچە کاغەزێک وەڵامی ئەم پرسیارانەی لەسەر تۆمار بکە، ئەلف، چی وای لێکردی تووشی دڵەڕاوکێت بکات؟ بە، ئەی ئەتوانم چی بکەم بەرامبەری؟ جیم، لە کەیەوە دەست پێ بکەم؟ بە هیچ شێوەیەک گومانت بۆ دروست نەبێت کە تۆ بەختەوەری، لە خۆت پرسیار مەکە کە تۆ بەختەوەری یان بەختەوەر نیت، چونکە بەڕاستی تۆ کامەران و بەختەوەری مادام تۆ لەگەڵ خودای خۆتی لە پەرستنەکاندا و گوێڕایەڵی لە زانستەکاندا دەکەین. پێویستە خۆت هیلاک و ماندوو بکەیت بۆ بەدەستهێنانی زانستەکان کاریان پێ بکەیت، خۆت بە خۆت خۆشی و لەزەتی لێ بکەی، هەموو کاتەکانی خۆت هەر بە زانست سەرقاڵ و پڕ بکەیت، ئا لەو کاتانەدا تۆ بە هیچ شێوەیەک هەست بە دڵەڕاوکێ ناکەیت. شتە بچووک و بێنرخەکان لە بیر خۆت بەرەوە، هیچ گرنگی مەدە بە شتە کەم بەهاکان، نە خۆیشت توڕە بکە لە پێناویدا یان کارێک بکەیت دات بڕوخێنێت و ژیانت لێ تاڵ بکات، دڵەڕاوکێی ئایندەت نەبێ، باوەڕ بە قەزا و قەدەر بهێنە، دڵنیابە بە هەر کارێک کە خودای گەورە بۆتی هەڵبژاردووە ڕازی ببە و با بەشی خوای گەورە بۆت، هەڵسوکەوتت لەگەڵ بەهرە و خێر و چاکەکان بە سوپاس بژێری و ڕازیبوون بێت، لە کاتی ناخۆشیەکاندا دان بە خۆدا بگرە و ئارامگر بە و خۆت بدە بە دەست پەروەردگارەوە. بە باشی و بە جوانی بیر بکەوە پێش هەنگاو هەڵنانت، ڕاستیەکان بپێوە و چاودێری تەواوی لێ بکە پێش هەر بڕیاردانێک، لە پاش ئەوەش پەلە بکە بۆ ئەنجامدانی پشت و پەنا بە خودای گەورە پشت ببەستە و لەسەر هەموو کارێک هیچ دڵەڕاوکێیەک ڕووت تێنەکات. ژیانت بە خۆشی و کامەرانی و خەنداوی ببە سەر و سادە و ساویلکە و لەسەرخۆ و هێمن ببە و ئارام و دڵنیابە لە کارەکانت و هەڵسوکەوتەکانت. هەوڵبدە خۆت بگونجێنی لەگەڵ بەسەرهاتەکانت بەبێ ئەوەی بە هیچ شێوەیەک لە شێوەکان دابەزیت لەو قەناعەتانەی کە هەتە بەڵام زیاد لە سنووری توانای خۆت مەخە سەر ئەستۆی خۆت. زۆر ڕەخنەگر مەبە لە خەڵکانی تر و مشت و مڕیان لەگەڵ بکەیت بەبێ هیچ سوود و قازانجێک، بە هیچ شێوەیەک هەوڵی ئەوە مەدە کە هەڵەکانیان گەورەتر بکەی لە قەبارەی خۆی. هەردەم لەسەرخۆ و هێمن بە لە هەڵسوکەوت و وتەکانت و جموجۆڵت. هەڵسوکەوتت لەگەڵ خەڵکی بە ڕووی خۆشەوە بێت و لێبوردەییت هەبێت. باجی تۆڵەسەندنەوە لەسەر خۆت زۆر لەسەر دەکەوێ، لە لاشە و تەندروستی خۆت باجەکەی دەدەیتەوە و لە عەساب و هەستەکانتەوە دەدەیتەوە. هەر بۆیە واز لە تۆڵەسەندنەوە لە خەڵکانی تر هەر مەکەرەوە و چونکە بەڕاستی خۆت بە ئەشکەنجە و بە ئازار و بە ئێش دەخەیت. دەرفەت مەدە بە ناحەز و دوژمنەکانت کە زاڵ بن بەسەر بیر و بۆچوون و هەست و نەستەکانت و وازیان لێ بێنە لە فەرهەنگی ژماردنی خۆتیان دەربێنە. خۆت لە بیر بەرەوە، واز لە خۆپەرستی بهێنە، چاکە لەگەڵ خەڵکان ئەنجام بدە بۆ ئەوەی وێنەی خەندە لە ڕوویاندا دروست بکەیت و بکێشیت. کاتێک خێرێک دەکەیت بەرامبەر بە خەڵکی با لە نیازی دڵتەوە تەنها بۆ خودای گەورە بێت، بە هیچ شێوەیەک چاوەڕوانی سوپاس و پێزانینی ئەوان مەبە، بۆ ئەوەی پاداشتی خێرەکەت لەدەست نەچێت لەلایەن خودای گەورەوە. بە هیچ شێوەیەک نیگەران مەبە و دوودڵی ڕووت تێنەکات کاتێک خەڵکانێک بە چاکەکانت نازانن کە بەرامبەریان ئەنجامت داوە، بەڵکو چاوەڕوانی ئەمەیان لێ بکە، چونکە بەڕاستی زۆربەی خەڵکی. دان نانێن بە چاکەی بەرامبەردا، بەسە بۆ تۆ کە هیوای ئەوەت هەبێت کە خودای گەورە لێت وەرگرێت و پاداشتت بداتەوە. پێشەنگ و مامۆستا بە بۆ جگە لە خۆت با خەڵک پێزانین و وەفاداری لە تۆوە فێر بن، کاتێک چاکەیەکیان لەگەڵ کردی سوپاس و پێزانینت دەرببڕە، ئەگەر بۆت کرا پاداشت و دیاریان بۆ بکە لەسەر ئەم چاکەی ئەوان بۆ تۆ. زۆر ئاه و ناڵەت لێ نەبیسترێ، بەڵکو بڕوانە ژیان بە چاوێکی پڕ هیوا و گەشبینیەوە لایەنە چاکەکەی تیادا بخوێنەوە. هەردەم یاد و تێڕامانت هەبێت لەسەر ئەو بەهرە و چاکانەی خودای گەورە بەسەرتەوە بۆ ئەوەی خودای گەورە پاداشتت لەسەری بداتەوە و خۆشی لێ ببینی. خۆت و بەهرەمەندیەکانت بناسە و سروشت و توانا و هێز و حەزەکانت بەگەڕ بخە بۆ ئەوەی بتوانی خۆشی و کامەرانی و بەختەوەری لە ژیانتدا بخەیتەوە ڕوو. هەردەم سوور بە لەسەر چاکەکردن و ڕاستیەکان هیچ بایەخ و گرنگی مەدە بە گاڵتە پێکردنی خۆت بە خۆت ڕەخنە لە خۆت و دەروونی خۆت بگرە لە کاتی کەموکورتیەکانت و ڕەخنەی بەرامبەر فەرامۆش مەکە لە خۆتدا. چۆن پارێزگاری لە تەندروستی دەروونی خۆت دەکەیت؟ مرۆڤ خۆی بۆ خۆی دەتوانێ پارێزگاری لە تەندروستی دەروونی خۆی بکات بە گرتنەبەری چەند هەنگاوێک و ڕێگەیەک کە یارمەتیدەریەتی لەسەر هێمنی و لەسەرخۆیی و حەوانەوەی دەروونی خۆی لەم هۆکار و هەنگاوانە. باوەڕ بە خوای گەورە بوون، ئەوەی ئاشکرایە باوەڕبوون گەورەترین کاریگەری و شوێنەواری هەیە لەسەر هێمنی دەروونی و حەوانەوەیی جەستە، دڵنیایی ویژدانی وەک خودای گەورە لە قورئاندا دەفەرموێت. اعوذ باللە من الشیطان الرجیم ومن یومن باللە یهد قلبە، هەرکەس باوەڕ بە خودا بهێنێ خودا ڕێنمایی دڵی دەدات. ڕازی بوون و قانع بوون بە بەشی خودای گەورە کە هەرچی پێ ببەخشێت، بێگومان ئەمەش کاریگەری و شوێنەواری لەسەر ژیان و خۆشی و بەختەوەری حەوانەوەی دڵ و دەروونی، وەک شاعیر دەڵێ، ڕازی بوون هەرکەسێ بکەوێتە گۆڕەپانی، هیچ شتێک نابێت لە سێبەریدا بۆی بە کەساری. دۆزینەوە و ئەنجامدانی هەندێک لە هیوایەت و ئاوات و خۆسەرقاڵکردن بە کار و کردار، بەشداربوون لە کار و کرداری کۆمەڵایەتی، کێشان و پێوانی زانینی ئەو جیاوازیانەی کە لە نێوان خەڵکیدا هەیە. سووربوون لەسەر بەدەستخستنی و دۆستێکی وەفادار بۆ کارەساتە چاوەڕوانکراوەکانی کە لە ڕۆژگاردا ڕوو دەدات لە مرۆڤ. بۆ هەر مرۆڤێک لە ئێمە ئامانجێکی پیرۆز و جوانی هەبێت لە ژیاندا. زۆر خۆت سەرقاڵ مەکەی بەملا و ئەولادا، زیاد لە توانای خۆت لە یەک کاتدا خۆت سەرقاڵ مەکە، دەروونی خۆت ڕابهێنیت لەسەر سەربەخۆییت، کاری خۆت بە خۆت ئەنجامی بدەی گەر پێت کرا. هەڵبژاردنی هەر شتێک کە لەسەر دەروون سووک و ئاسان بێت لە کار و پیشەکان. جێبەجێکردنی کارەکانی خۆت و هەر کارێکی تر کە پێی هەڵدەستی لەوپەڕی جوانی و تەواویدا و زۆر بە تێر و تەسەلی پێی هەستی. پەسندکردنی ژیان وەک خۆی بە خێر و خۆشییەوە، بە ناخۆشی و تاڵییەوە نییە. بوونی دۆست و برادەری تەنگانە مایەی ئەوپەڕی بەختەوەری و کامەرانییە. هەر مرۆڤێک لە ئێمە پێویستی بە چەند دۆست و برادەری بەوەفا هەیە، هاوبەشی خۆشیەکان و ناخۆشیەکانی بکات، یارمەتیدەری بێت و بەرەو لای خودا بیخاتەوە بیری، کاتێک لە بیری بچێت، دەستی بگرێت لە کاتی تەنگانەدا. بەڕاستی قورئان دەربڕینی زۆر جوان و بێ وێنەی دەربڕیوە کاتێک برادەرت وەک خۆت دادەنێت وەک لەم ئایەتەدا، اعوذ باللە من الشیطان الرجیم، سلموا علی انفسکم، واتا سڵاو لە برادەرەکانتان بکەن. زۆر ئایەت لەم بارەیەوە هەیە دەرفەتمان نییە باسیان لێوە بکەین. وەک عومەری کوڕی خەتاب دەڵێت، هیچ شتێک نەدراوە بە موسوڵمان لە دوای باوەڕی وەک برایەکی چاک و باش کە خودای گەورەی بە بیر بهێنێتەوە، ئەگەر یەکێک لە ئێوە چاکەیەکی بینی لە براکەی ئەوا با دەست لەو برادەرەی بەرنەدات. هەردەم سوور بە لەسەر هەبوونی برایەک بۆت، وەک حەسەنی بەسڕی دەڵێت، برا و دۆستەکانمان لە خێزان و منداڵی خۆمان خۆشتر دەوێ. چونکە خێزان و منداڵەکانمان بەس دونیامان بە بیر دەهێننەوە، بەڵام برای ئایینی دواڕۆژمان بە بیر دەهێننەوە و پشت و پەنامان دەگرن لە کاتی ناخۆشیەکان. عومەری کوڕی خەتتاب ڕەزای خوای لێ بێ دەڵێت، سوێند بە خودای گەورە ئەگەر دانیشتنم نەبووایە لەگەڵ هەندێک لە براکانم کە قسەی خۆش و چاکەکانمان بۆ دەهێننەوە بە گوێماندا دەدەن وەک چۆن تۆ ئەگەر لە باخچە و بێستانێک بیت چاکترین بەروبومی لێ هەڵدەگریت، ئەگەر ئەمە نەبوایە حەزم دەکرد هەر ئێستا بمرم و بگەمە خزمەت خودای گەورە. برای موسڵمان، خوشکی موسڵمان، نەکەیت لەبەر دونیا براکەت لە کیس خۆت بدەیت یان لەبەر هەڵوێستێک کە تۆی توڕە کردبێ، چونکە برای چاک گەنجینەیە بۆ ئەم ڕۆژگارە. ئامۆژگاری ئیمامی شافیعی بۆ برادەرێکی خۆی. یونسی کوڕی عەبدولئەعلا دەڵێت، شافیعی پێی وتم ئەی یونس، ئەگەر هەواڵی ئەوەت پێگەیشت کە برادەرێکت خراپەی تۆی دەویست، ئاگات لێبێ دژایەتی خۆتی لەگەڵ ئاشکرا و بەرپا نەکەیت لەلایەن خۆتەوە، دۆستایەتی بپچڕێنی، دەبێتە هۆی ئەوەی کە خۆت بە دەستی خۆت گومانت زاڵ کرد بەسەر دڵنیاییدا، بەڵام پێی بگە و پێی بڵێ گوێم لێ بووە کە تۆ ئەوەت وتووە، ئاگات لەوە بێ خۆت ناوی کەس نەهێنی، ئەگەر هاتوو نکوڵی کرد و دانی پیادا نەنا پێی بڵێ تۆ ڕاست دەکەیت و ڕاستت گوتووە، لەمەش زیاتر مەڵێ. ئەگەریش هاتوو دانی بە هەڵەی خۆیدا نا، ئەوا بڕوانە و بزانە هیچ دەرفەتێک نییە بۆ پاساو و بیانوو هێنانەوە بۆی، ئەگەر بەم شێوەیە بوو ئەوە لێی وەرگرە، ئەگەر هیچ دەرفەتی پاساو و بیانوو هێنانەوە نەبوو، ئەوکات تۆ پێی بڵێ مەبەستت چی بوو لەوەی کە تۆ بە منت وتووە؟ ئەگەر ڕوویەکی لە بیانوو هێنانەوە و پاساو هێنانەوە بوو، ئەوا لێی وەرگرە، ئەگەر هیچ بیانوو پاساوێکی نەبوو، هیچ دەرفەتێک نەبوو بۆت کە لێی دەربچیت، ئەوکات وەک ئەوەی هەڵەیەکی بەرامبەرت کردبێ وایە، تەنها یەک هەڵەی لەسەر بژمێرە. لە پاشاندا تۆ خۆت خاوەن سەرپشکی بۆ هەڵبژاردنی ئەوەی کە هەمان هەڵەی پێ بکەیتەوە بەبێ هیچ زیادەیەک، ئەگەر حەزت لێبوو لێی ببوری هێشتا باشترە، ئەمەش نزیکترە بۆ مرۆڤی لە خودای گەورە بترسێ، مرۆڤی مەردیش ئەمە ڕەوشتێتی، وەک خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، وجزاء سیئە سیئە مثلها فمن عفا واصلح فاجره علی اللە. واتە پاداشتی خراپە بە خوویەکی وەک خۆیەتی، جا هەر کەسێک پێی خۆش بوو ئاشت بێتەوە ئەوەش پاداشتی لە لای خودای گەورەیە. ئەگەر هاتوو کێشەت بۆ دروست بوو لەگەڵ دەروونی خۆت کە حەزت بەوە بێت هەمان پاداشتی بە هەڵەی خۆی بدرێتەوە، ئەوکات بیهێنەوە بیری خۆت کە تۆ مرۆڤێکی چاکەکاری. خراپەیەکی کابرا هەموو چاکەکانی ئەوت لەبیر نەباتەوە بەهۆی تەنها هەڵەیەکەوە، چونکە بەڕاستی ئەمە خۆی بەخۆی ستەمە، هەربۆیە پیاوێکی چاکی پێشینەی ئێمە دەیوت، میهرەبانی خودای گەورە بڕژێت بەسەر هەر کەسێک کە بەپێی خراپەی خۆم هەڵسوکەوتم لەگەڵ دەکات بەبێ ئەوەی لەسەرم زیاد بکات یان لە مافم کەم بکاتەوە. هەر بەردەوام وتەی شافیعیە بۆ یونس، ئەی یونس! ئەگەر هاتوو دۆستێک یان برادەرێکت هەبوو باش و چاک دەستی پێوە بگرە، چونکە دەستکەوتنی دۆست و برادەر کارێکی زۆر زەحمەتە، بەڵام جیابوونەوە و لەیەکترازان زۆر ئاسانە، هەر بۆیە پیاوی چاکی پێشینەی ئێمە ئاسانی لەدەستدانی دۆست و برادەر دەنوێنێ، ڕەنگ بێ بە منداڵێک کە چەند ئاسانە بەردێک فڕێ بداتە ناو بیرێک، بەڵام هێنانەوەی بۆ دەرێ زۆر زەحمەتە، تەنانەت بۆ پیاوانیش، ئەمەیە ئامۆژگاری من بۆ تۆ ئەی یونس لە پاشاندا سەلام. وتەکانی زێڕین دەربارەی خۆگونجان، دۆستایەتی لەگەڵ برادەرەکانت. عیمڕانی کوڕی حیکان دەڵێت لە پێناوی خودای گەورە هەزار برام خۆشویستووە، هەر هەموویان ئەناسم و ناویان دەزانم بە خۆیان و باوک و خێڵەکانیشیانەوە و ماڵی هەر یەکێکیان دەزانم. باوکی زوڕعەی کوڕی عومەری کوڕی حەریر دەڵێت، هەردوو کەسێک کە لە پێناوی خودای گەورەدا یەکیان خۆشویست، باشترین و چاکترینیان ئەوەیانە ئەوی تریانی خۆشتر بوێ لە برادەرەکەی کە ئەوی خۆش دەوێ زۆر زیاتر. هەر ئەو دەیوت هاوڕێیەتی کەسێک بکە هاوەڵی کردنی جوان ڕازاوە و توندت بکات، ئەگەر خزمەتت کرد پارێزگاریان لێ بکات، ئەگەر تووش بیت پشتت بگرێت بە ماڵ و سامان. ئەگەر چاکەیەکی لێ ببینیت دڵی پێ خۆش ببێ، ئەگەر هەڵە و پێخزانی لێ ببینیت بۆت دەپۆشێ. ئەگەر قسەیەکت بۆ باس کرد بە ڕاستت بزانێ. هاوەڵی کەسێک بکەیت لە ڕووی ئایینی لە تۆ باشتر بێت، بەڵام لە ڕووی دونیایی لە تۆ کەمتر بێت. هەر کەس و دۆست و برایەکت، کۆڕ و کۆمەڵێک ئەگەر سوودی ئایینی لێ نەکەیت ئەوا هاوەڵی مەکە. یەحیای کوڕی معاذ دەڵێت خراپترین هاوەڵ ئەو کەسەیە پێی بڵێیت لە بیرم نەکەیت لە نزا و پاڕانەوەت، یان ژیانت لەگەڵی بە پاساو هێنانەوە بێت بۆی، یان کەسێک پێویستت بەوە هەبێت داوای لێبوردنی لێ بکەیت. کەسانێک دەچنە ماڵی حەسەنی بەسڕی ئەویش خەوی لێ کەوتووە، هەندێک میوە لەوێ دەبێت دەست بە خواردنی دەکەن، ئەویش پێیان دەڵێ، سوێند بە خوای گەورە برادەری ڕاست بەو شێوەیە دەبێ. باوکی جەعفەری سادق بە هاواڵەکانی دەڵێت، ئایا یەکێک لە ئێوە دەست دەخاتە گیرفانی برادەرەکەی ئەوەندەی کە پێویستی بێ هەڵی گرێت، ئەوەی تری لە جێی خۆی دابنێتەوە؟ ئەوانیش وتیان نەخێر ئێمە هێشتا نەگەیشتوینەتە ئەو ئاست و ڕادەیە، ئەویش پێیان دەڵێ کەواتە ئێوە برا نین وەک خۆتان گەزافی برایەتی لێ دەدەن. دەگێڕنەوە کە فەتح ئەلوسڵی چووە لای برادەرێکی ناوی عیسای تەلتەممار بوو، ئەوی لە ماڵ نەبینیوە، بە خزمەتکارەکەی وت تورەکەی پارەکەیم بۆ بهێنە، ئەویش بۆی هێنا هەندێک پارەی لێ دەرهێنا کاتێک عیسای ئەلتەممار هاتەوە خزمەتکارەکەی پێی وت و بۆی باس کرد، ئەویش وتی ئەگەر تۆ ڕاست بکەیت ئەوە تۆ ئازادی، کاتێک دڵنیا بوو ئەم کارە جوان و کەم وێنەیە کراوە وتی بڕۆ تۆ ئازادی. موجاهید دەڵێ ئەگەر دوو کەسی خۆشەویست لەبەر خودای گەورە کەسێکیان بچێت بۆ لای ئەوی تریان و بە ڕوویەکەوە پێ بکەنێ گوناهیان هەڵدەوەرێ وەک چۆن گەڵای دار لە پایزدا هەڵدەوەرێ. تابلۆیەک لەسەر هەیئەی نەتەوەیەکگرتووەکان تێنووسراوێکی تێدایە کە وەرگێڕانی پارچە هەڵبەستێکە لە هۆنراوەکانی هۆنراوەبێژی جیهانی سەعدی شیرازی کە کوردە و بانگەشە بۆ دۆستایەتی و برادەرایەتی و یەکبوون و خۆشەویستی دەکات کە تێیدا دەڵێت، پێی وتم خۆشەویستم کاتێک خۆم بۆ سەردانی چووم کێیە وا لەبەر دەرگەی خۆم وتم منم لەبەر دەرگاتم پێی وتم لە پێناسەی خۆشەویستیم هەڵت کرد لەگەڵم کاتێک نێوانیت خستە نێوانم ساڵێکی لێ بەسەر چوو لێم کاتێک چوومەوە بۆ لای ئەوم لە دەرگەیم دا بە هێواشیم پێی وتم تۆ کەی هاتی بۆ لام پێم وت بڕوانە هیچ کەس نیم تەنها لەبەر دەرگە بڕوانە خۆتم پێی وتم باشت پێناسەت کرد بۆ حەزم چاک ناسیتەوە خۆشەویستم. خودای گەورە بناسە دەبیتە بەختەوەرترین مرۆڤ. کاتێک مرۆڤ خودای خۆی بناسێ شەرمی لێ دەکات و سەرپێچی ناکات و دەزانێت خودای گەورە لە خۆی ڕازی بکات بەڵکو هەموو شتێک پەسند دەکات لەبەر ڕازی بوونی خودای خۆی هەموو گران بەهایەکی لە پێش تۆزە بۆ خستنە خزمەت ئەو خودایەی خۆی هەوڵدەدات لە هەر دەرگایەک بدات کاتێک خودا حەزی لێ بێت لە پاشاندا بۆ ئەوەی هەر یەک لە ئێمە خودای گەورەی خۆی بناسێ پێویستە ئەم شتانە بزانێ. خودات خاوەن و بەدیهێنەری ئەرز و ئاسمانە هیچ شتێک لە دەستی خودای گەورە دەرناچێت زانینی بەسەر هەموو شتێکدا هەیە بە ئەندازەی گەردیلەیە تۆزی لێ ون نابێ لە ئەرز و ئاسماندا لە دەریا و وشکایی و بیابان و چیاکان و قوڵایی ئەتڵەنتەکاندا وەک خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، وعنده مفاتیح الغیب لا یعلمها الا هو یعلم ما فی البر والبحر وما تسقط من ورقة الا یعلمها ولا حبة فی ظلمات الارض ولا یابس الا فی کتاب مبین. واتە تەنها لەلای خودای گەورەیە کلیلی دەرگای نهێنیەکان، زانا و شارەزایە بەسەر هەموو بوونەوەرەکاندا و وشکانیەکان بێت یان دەریاییەکانیان بێت بە ئەندازەی گەردیلەی تۆزیش بێت لە زەوی و ئاسماندا تەنانەت جموجۆڵی گەڵای دارەکانی لێ ون نابێت خودای گەورە زانایە پێی دەنکە تۆزێک لە تاریکی زەوی و هیچ تەڕایی و وشکییەک هەبێت هەر هەمووی لە پەڕتووکی ڕوونی خودای گەورەدا هەیە. ئەی ئەبێت زانینی خودای گەورە بەسەر مرۆڤەکاندا چۆن بێت بەتایبەتی ئەو کەسانەیان کە خودای گەورە فەرمانی بەجێهێنانی فەرمانەکانی خۆی پێکردوون. لەوپەڕی زاناییدایە بە هەموو شتەکان هیچ شتێکی لێ ون نەبووە و نییە و نابێ، میهرەبانی و حیکمەتی هەموو شتێکی گرتۆتەوە، بیسەرە بۆ هەموو دەنگەکان بە هەموو جیاوازی زمانیان و بێ زمانیانەوە هەرچی داوا بکەن و پێویستیان بێت هیچی لێ ئاڵۆز و ئاڵ و لێڵ نابێت، بەڵکو هاوار و دەنگی هەموو شتەکان دەبیستێ با هەرچەند داواکاریان زۆر و جیا جیا بێت. بیستنی داوا زۆرەکان سەرقاڵی ناکات، هیچ کەس بێبەش ناکات کە بە ئیلحاحەوە بۆ هەر داوایەک. کە دەیکات بە ئاشکرا بێت یان بە نهێنی بێت، دەنگە بەرزەکان دەنگی بچووک و کەمترینی لێ ناشارێتەوە، نە دەنگە نهێنیەکان بێ ئاگای دەکات لە دەنگی گەورە و ئاشکرا، بەڵکو هەمووی وەک یەک دەبیستێ و هەمووی بەلایەوە یەکسانە، وەک چۆن هەموو دەروونەکانی وەک یەک دەروون وایە لەلای خودای گەورە، وەک خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، واللە یعلم ما تسرون وما تعلنون، واتە خودای گەورە زانایە بەسەر نهێنی و ئاشکراکانتان، یاخود دەفەرموێت، اعوذ باللە من الشیطان الرجیم، واسروا قولکم او اجهروا به انه علیم بذات الصدور، واتە نهێنی بێت وتەکەتان یان ئاشکرای کەن خودای گەورە زانایە بەوەی کە لەناو دڵەکانتاندایە نادیارەکان دەزانێت لەناو نهێنیەکان. پێناسەی نهێنی، بریتیە لەوەی کە لە ناوەی مرۆڤدا بێت تەنها بە دڵیدا بێت تەنانەت لێوی پێی نەجوڵابێ، لەوەش نهێنی تر ئەوەیە هێشتا نەکەتبێتە دڵی مرۆڤەوە، خودای گەورە دەزانێ پێی دەکەوێتە دڵی فڵان کەسەوە، کەی کەوتۆتە دڵی هەر پێی ئەزانێ لە هەرکاتێک بێت لە کاتەکان، هەر بۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم بە هاوەڵانی فەرموو، ئێوە لە خۆتان بترسن و ئاگاتان لە خۆتان بێت لە پاڕانەوەکانتان چونکە ئێوە بانگ و داواتان بۆ کەسێک نییە کە نەبیستێ و دوور بێت، بەڵکو ئێوە هاوارتان بۆ خودایە کە بیسەرە و نزیکە. دایکی موسوڵمانان عائیشە ڕەزای خوای لێ بێ دەڵێت، پاک و بێگەردی بۆ ئەو خودایە کە هەموو شتێ دەبیستێ، تەنها ئافرەتێک چپە و چرپەی لەگەڵ پێغەمبەر کرد، تەنانەت پێغەمبەر صلی اللە علیه وسلم هەندێکی گوێی لێ نەبوو، بەڵام خودای گەورە لە ئاسماندا وەڵامی دایەوە کە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، قد سمع اللە قول التی تجادلک فی زوجها، واتە خودای گەورە بیستی وتەی ئەو ئافرەتەی کە مشتومڕی لەگەڵ تۆ دەکرد دەربارەی کێشەی نێوان خۆی و پیاوەکەی. خودا ئەو زاتەیە کە هیچ شتێک نییە لە پێش ئەوەوە کۆتاترین کەسە و هیچ شتێک لە دوای ئەوەوە نییە، بڵند و بەرزە و هیچ کەس و شتێک لەو بەرزتر نییە، تەنها هەر ئەو هەیە و دەمێنێ. هەموو شتێک لە ناوچوون و تیاچوون بەشیەتی، هەموو سەروەت و سامانێک دەڕوات و نامێنێ، تەنها موڵکی خۆی نەبێت. هەموو سێبەرەکان دوابڕاون مەگەر سێبەری ئەو نەبێ. هەموو چاکە و پیرۆزیەک دەبڕێت مەگەر چاکەی ئەو نەبێت. فەرمانی کەس بەجێ نابێ فەرمانی ئەو نابێ. سەرپێچی ئەو ناکرێت مەگەر نەزانێت نەبێت. فەرمانی بەجێ دەهێنن بۆ ئەوەی پاداشتیان بداتەوە. سەرپێچی و فەرمانی دەشکێنن بەڵام لێیان خۆش دەبێ. ئەگەر بگەڕێتەوە بۆ لای، هەموو توڕەیەک تۆڵە و گرتنێکی خودا دادپەروەریە، هەموو بەهرەیەک و نیعمەتێک چاکەیە و بەرەکەت و پیرۆزی خۆیەتی. شیاوترین زات هەر ئەوە یادی بکرێت، شیاوترین زات هەر ئەوە بۆ پەرستن، شیاوترین زات هەر ئەوە بۆ سوپاس کردن، لە هەموو زاتێک شیاوترە لە پێشترە بۆ سوپاس بژێری، هەر کەسێک پشت بە خودا ببەستێ سەرخەریەتی. پاڵپشتترین کەس هەر ئەوە وەک پادشا، سەخیترین کەسە بۆ ئەو کەسانەی لێی بپاڕێنەوە، لێبوردەترین کەسە لەو پەڕی دەستەڵاتی، بەڕێز و پیرۆزترین کەسە کە بەرەو ئەو بڕۆیت، دادپەروەرترین کەسە بۆ تۆڵە، لێبوردەی لە پاش زانینیەتی، لێخۆشبوونی لە پاش دەسەڵاتیەتی، لێبوردەیی لە دەوڵەمەندی و گەورەییەتی، لێگرتنەوە و نەدانی لەبەر حیکمەت و داناییەتی. سەرخستن و کۆمەکی خودایی و سەرپەرشتیی بۆ پیاو و کەسانی بۆ خودا سوڵحاویەتی لە میهرەبانی و سۆزیەتی کە تۆڵەی لە پاش ئاگادار کردنەوەیەتی. هەروەک شاعیرێک دەڵێ بەندەکان هیچ مافیان لەسەر خودا نییە، نەخێر، نەوەک چۆن هیچ کارێک ون نییە، گەر سزا بدرێن بەهۆی دادپەروەرییە، ئەگەر بیانبەخشێ لە میهرەبانییە. هەر ئەو خاوەن دەسەڵات و میهرەبانییە، لە هەموو کەس گەورەتر و بەدەسەڵاتترە، لە هەموو شتێک و کەسێک بەدەستەڵاتترە، بەهێز و تواناترە، زانا و داناترە، لە هەموو کەس و لە گشت کەسێک ئەرز و ئاسمانی دروست کرد بە بێ ئەوەی هیچ ماندوونێک ڕووی تێ کردبێ. هیچ شتێک بێ توانا و بێ دەستەڵاتی ناکات، بەڵکو هەموو شتێک لە لەپ و دەستی خودادایە، هەر هەموو سیفەتەکانی تەواوە و پێناسراوەی گەورەییە، هەر هەموو شتێک لە دروستکراوانی بەڵگەیە بۆ گەورەیی خودای گەورە، هەر هەموویان ڕێنمونی کارن بە چاوی دەرەنجام بینین. ئەم ئەرز و ئاسمانەی دروست نەکردووە بە بێهودە و نە خەڵکیش بە بێ لێپرسینەوە دەهێڵێتەوە. خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون فتعالی اللە الملک الحق لا الە الا هو رب العرش الکریم. واتە ئایا ئێوە وا گومان دەبەن کە ئێمە بە بێهودە ئێوەمان دروست کردووە و بۆ لای ئێمەش ناگەڕێنەوە، گەورەی و پادشایی حەق و خودای تەنها و هیچ خودایەک نییە بێجگە لە خودای خاوەن عەڕشی گەورە، ئایا دوای ئەم هەموو شتانە تۆ هێشتا هەر سەرپێچی خودای گەورە دەکەیت، خودای گەورە و بەدەستەڵات و تۆی بێ هێز و لاواز؟ سوودەکانی بەختەوەری. بەختەوەری حەوانەوەیەکی دەروونی دەبەخشێتە مرۆڤ، پەسندکردنێکی خۆییە. بەختەوەری خۆشی و شادی دەخاتە نێو خێزان و ڕۆح و لاشەی مرۆڤەوە. بەختەوەری منداڵ و کەسانی تریش لەسەر سروشتی گونجاوی خۆی و پێویست پەروەردە دەکات. بەختەوەری یارمەتیدەری مرۆڤە بۆ گرنگیدان بە ئامانجە بەرزەکانی لەباتی خۆسەرقاڵیکردن بە خۆی و جەستەیەوە. بەختەوەری دەبەخشێتە مرۆڤ گونجان و ڕێکخستن، بەهرەی جوان و تەواو کە وا لە مرۆڤ دەکات دەزگا و ئامێرەکانی لاشەی هەمەجۆر بێت، بە تێر و تەسەلی کار بکات لە ڕێگە و شوێن و جێگە و کات و بە شێواز و چۆن کە پێویست بێت. بەختەوەری دەرفەت بۆ مرۆڤ دەلوێنێ کە داهێنەر و بەهرەمەند بێ. بەختەوەری باڵی خۆشی و کامەرانی دەکێشێتە سەر کۆمەڵگا. هەموویان بەیەکەوە دەگونجێن و سەرفراز و. یەکگر و پشتگری یەک دەبن بۆ بەرهەمهێنان. هەرکەس حەوانەوەیەکی یەکجاری و ڕاستی بوێ حەوانەوەی کاتی جەستەی خۆی دەپێچێتەوە. ئەگەر پرسیار دەکەیت کە ئەمە بەروبوومی بەختەوەرییە، ئەی بۆچی خەڵکی پشتیان لێ هەڵکردووە؟ وەڵام بۆ ئەم پرسیارە ئەوەیە کە خەڵکی و زۆربەی خەڵکی پشتیان هەڵکردووە لە بەدەستهێنانی بەختەوەری، چونکە بەڕاستی ڕێگەی تەنراوە بە هەموو ناخۆشییەکان و ماندووبوونی دەوێت بۆ بەدەستهێنانی. بەدەست نایەت ئەگەر لەسەر پردی هیلاکی و ماندوو بوونی نەبێت، بە خۆ ماندوو کردن نەبێت، بە هەوڵدان و لە خۆبڕان نەبێت، وەکو شاعیرێک دەڵێ، ئەگەر بەهۆی ناڕەحەتی و ناخۆشیەکانەوە نەبووایە هەموو خەڵکی هەر یەک دەبووە، سەر گەورە و خەساوەت هەژار دەبێ و بەرەو پێش ڕۆیشتن و جوامێری دەبووە گێلی و خۆکوشتن. ڕێزلێگرتنەکان گرێبەستی ناخۆشیەکان و تەنگ و چەڵەمەکانن. بەختەوەریش بۆی نایەڕێتەوە ئەگەر لەسەر پردی ناهەمواری بە هیچ شتێک نابڕێت و بۆی ناپەڕێتەوە ئەگەر بەهۆی کەشتی هەوڵدان و ماندووبوونەوە نەبێت. ئیمامی موسلیم لە پەڕتووکە سەحیحەکەیدا دەڵێت، یەحیای کوڕی دەڵێت، زانست بەدەست نایە بۆ کەسێک بەدوای حەوانەوەی لاشەی خۆی بکەوێت، وتراوە هەرکەسێ دوای حەوانەوەی ڕاستی خۆی بکەوێت، ئەوە حەوانەوەی کاتی واز لێ دێنێ. ناونیشانی بەختەوەری، ئیمامی کوڕی القیم ڕەحمەتی خوای لێ بێت دەڵێت، ناونیشانی بەختەوەری هەر مرۆڤێک سێ شتە، یەکەم، کاتێ خودای گەورە بەهرەمەندی و دەوڵەمەند و سەروەت و سامانداری کرد، شوکرانە و پێزانینی خودای گەورە دەکات. دووەم، کاتێک مرۆڤ بەڵا و موسیبەتێکی بەسەر دێت، با لە ئەوپەڕی ناخۆشی و تاڵی و نالەباری بێت، بەڵام ئەو دان بە خۆیدا بگرێت. سێیەم، کاتێک مرۆڤ پێی دەخزێ و دەکەوێتە تاوان و گوناهێکەوە، یەکسەر فریای خۆی بکەوێت و پەشیمان بوونەوە و گەڕانەوەی بۆ لای خودای گەورە بێت، ئەنجامدانی کرداری باش و چاک بەدوایدا بهێنێت بۆ ئەوەی ببێتە هۆی سڕینەوەی خراپەکانی، هەر ئەو زانایە دەڵێت، ئەم سێ خاڵە بریتین لە ناونیشان بۆ بەختەوەری و سەرفرازی بەندە لە دونیا و دواڕۆژدا بە هیچ شێوەیەک لێی جیا نابێتەوە. خودای گەورە ئەوانی خۆش دەوێ ئەوانیش خودای گەورەیان خۆش دەوێ، گرنگ ئەوە نییە تۆ کەسێکت خۆش بوێ گرنگ ئەوەیە خۆشیان بوێیت، بۆ ئەم ئایەتە مژدەیە، یحبهم و یحبونە، بۆیە هەندێک زانا دەڵێن گرنگ ئەوە نییە کە ئەوان خوایان خۆش دەوێ بەڵکو گرنگی لەوەدایە کە خودای گەورە ئەوانی خۆش بوێ لە کاتێکا کە دروستی کردوون و هەموو خۆشیەکی پێداون هەر ئەو خودایەشە خۆشیشی بوون. برا و خوشکی خۆشەویست بزانە هەندێک کەسان هەن خودای گەورە داری خۆشەویستی چەقاندووە و. گەشەی پێکردووە لە دڵی ئەو کەسانەی وا خودای گەورە دەپەرستن بە هەموو واتای پەرستنەکان ناسین و تەوحیدی خودای پێ ئاشنا و ناساندوون، تایبەتمەندی و تایبەتی پێ بەخشیون، زۆر چاکە و پیرۆزی داوە بەسەر زۆربەی بونەوەر خەڵکانی تردا وەک ئەو ئایەتەی خودای گەورە کە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، وفضلناهم علی کثیر ممن خلقنا تفضیلا. برا و خوشکم بزانە هەر کەسێک چاوی ئۆقرە بگرێ بە خودای گەورەوە ئەوا چاوی بە هەموو شتێکەوە ئۆقرە دەگرێ پێی ئاشنا دەبێ هەموو دوورە پەرێزیەک هەموو ناخۆشی و نەخۆشیەکی پێ چاک دەبێتەوە هەموو دڵتەنگی پێ شاد دەبێ هەموو ترساوێکی پێ هێمن و ئاسایش دەبێتەوە هەر کەسێک ئاشنا بێ بە بینینی بۆ لای خودای گەورە هەموو شتەکان ئاشنا دەبێ بۆی. خۆشەویستی خودای گەورە بۆ بەندەیەک لە بەندەکانی هیچ کەس ناتوانێ دەرک و پەی بە نرخە پڕ بەهاکەی ببەن تەنها کەسێک نەبێ کە خودای گەورە بناسێ بە سیفاتە گەورە و ناوە جوانەکانی وەک خۆی پێ وەسف کردووە یان کەسێک نەبێ ئەم سیفەت و ناوە جوانانەی لە هەست و نەست و بوونی خۆی هەست پێ بکات. بەڵێ کەس ڕاستیەتی ئەم بەخشینە نازانێ تەنها ئەو کەسە نەبێ کە پێی بەخشراوە، ئەو کەسەی کە خودای گەورە بناسێ بزانێ ئەو خودایە کە خاوەن ئەم بوونەوەرە و گەردوونە کێیە، ئەی ئەو کەسە کێیە کە خودای گەورە ئەوپەڕی چاکەی لەگەڵ کردووە کە خۆشی ویستووە، بەندە خۆی لە دەست کردەی خودای گەورە خۆیەتی کە خاوەن هەموو دەسەڵاتێک و گەورەییەکە، هەمیشە زیندووی هەردەم ماوەیە. یەکەم و کۆتایی هەر خودایە و ئاشکرا و نهێنی هەر خۆیەتی، تەنانەت خۆشەویستی بەندەش بۆ خودای گەورە هیچ کەس پەی پێ نابا مەگەر کەسێک نەبێ شیرینی خۆشەویستی خودای گەورەی چەشتبێ. ئەگەر خۆشەویستی خودای گەورە بۆ بەندە کارێکی ئێجگار گەورە و بێ وێنە بێ، بەهرە ڕژاندن بەسەر بەندەدا بۆ ئەوەی خودایان خۆش بوێ و ڕێنمونی کردن بۆ ئەم ڕێگەیە، ناسین و چەشتن و چێژی ئەم جۆرە خۆشەویستیە لە تاک بێوێنەییە لە هەموو تام و چێژەکانی کە مرۆڤ تامی لێ دەکات، کاتێک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، فەرمووی لە بەیانیدا ئاڵاکە دەدەمە دەست کەسێک کە خودای گەورە سەرکەوتنمان بەدەست دەهێنێ، ئەو کەسە خودا و پێغەمبەری خۆش دەوێ، خودا و پێغەمبەریش ئەویان خۆش دەوێ. ڕاویەکە دەڵێت، خەڵکی ئەو شەوە هەر باسیان لەوە دەکرد ئەبێ کێ بێت ئەوەی ئەم مژدانەی پێغەمبەر صلی اللە علیه وسلم دەیگرێتەوە. ئیمامی عومەریش دەڵێت، لە هیچ ڕۆژێکا حەزم لە بەرپرسیارێتی نەبووە تەنها ئەو ڕۆژە نەبێت، چونکە ئەو مژدانەی پێغەمبەر صلی اللە علیه وسلم وای لێکردم خۆم دەخستە پێش چاوی پێغەمبەر صلی اللە علیه وسلم، بۆ ئەوەی هەڵم بژێرێ و ئاڵاکەم بداتە دەست، بەڵام پێغەمبەر صلی اللە علیه وسلم پرسیاری ئیمامی عەلی کوڕی ئەبو تالیبی کرد و ئاڵاکەی دایە دەستی. هەتا ببیتە بەختەوەر لە ژیانی کۆمەڵایەتیدا. بۆ ئەوەی ببیتە کەسێکی بەختەوەر لە ژیانی کۆمەڵایەتیدا، یەکەم هەموو شت و هەر شت مافی ڕەوای خۆی پێ بدە، دووەم ئامۆژگاری وەرگرە تەنانەت ئەگەر لە دوژمنت بێت، سێیەم، ئەوەی بۆ خۆت پێت خۆشە بەهەمان شێوە پێت خۆش بێ بۆ براکەت. چوارەم، بگەڕێ بەدوای پاساو هێنانەوەدا بۆ خەڵکی وەک چۆن بەدوای پاساو دەگەڕێیت بۆ خۆت. پێنجەم، بەتەنها هەڵەیەک چاکە زۆرەکانت لەبیر نەباتەوە. شەشەم، بێ فیزی خۆت بۆ خەڵک دەربڕە و خۆت بە گەورە مەزانە. حەوتەم، ئاگات لە خۆبایی بوونت بێت چونکە ڕکایەتی دروست دەکات. هەشتەم، سەرفراز بە لە سەرکەوتنی خەڵکی بەشداری بکە. نۆیەم، سوپاس و پێزانینت هەبێ بەرامبەر ئەو کەسەی چاکەی لەگەڵ کردووی. دەهەم، خەڵکت خۆش بوێ بەبێ هیچ بەرامبەرێک. یانزەهەم، چالاکی و جموجۆڵی کۆمەڵایەتیت هەبێ. دوانزە، هەستی بەرامبەر ببزوێنە بە گرنگی دانت پێیان. سیانزە، لەوپەڕی جوانیدا گوێ بگرە لە بەرامبەرەکەت. 14، هەستی بەرامبەر ببزوێنە بە بەهای بۆچوونیان. پانزە، ڕەخنە لە خەڵکانی تر مەگرە بەبێ هیچ ڕەواییەک، نە ئامۆژگاریان بکە لە ناو خەڵکیدا، خۆت پابەند بکە بە وتەی شافیعیەوە، بە ئامۆژگاریت بمپۆشە لە تەنهاییم، ئامۆژگاریم مەکە لە نێوان خەڵکی بوونم، شکاندنەوە و حەزم بە گوێ بیستنی نیم، ئەگەر ئامۆژگاریت لە ناو خەڵکی بێ بۆم. دەمەقاڵیت نەبێ تەنها بە شێوەیەکی چاک نەبێ، قسە گۆڕێکی چاک و باش بە، سوود لە ئەزموونی خەڵکی وەرگرە، گومانی خراپ بە خەڵکی مەبە نە گێلیش بە، توڕە مەبە، ناپاکی مەکە، درۆ مەکە، ناحەز مەبە، غەیبەت مەکە. هەردەم دیاری و بەخشینت بۆ خەڵکی هەبێ لەکەی سەر دڵان خاوێن دەکاتەوە، خەوتنت لە پاش ئەوە بێ لە دڵ سینەت خاوێن بێت بەرامبەر بە خەڵکی، هەردەم هێمن و نەرم و لەسەر خۆبە بۆ ئامۆژگاریت بۆ خەڵکانی تر. ئەگەر ئەوەت پێناکرێت کە خەڵکی خۆشیان بوێیت با بەلای کەمەوە ڕێزت هەبێ ڕێزت لێ بگیرێ، فێڵاوی کار مەبە خەڵکی لێت دوور دەبن و لێت ڕادەکەن، بە تەواوی تێر و تەسەلی لە خەڵکی تێبگە پێش ئەوەی داوا بکەیت لێت تێبگەن، هاوبەشی هەست و نەستی خەڵکی بکە، هەردەم خەنداوی بە لە بەرامبەر خەڵکیدا، چونکە ئەوە خۆی بۆ خۆی خێرە. زۆر باسی خۆت مەکە، ڕۆح و لایەنی سوعبەتت تێدا بێت، زۆریش گاڵتەجاڕ مەبە سووک دەبیت. هەردەم نیازی خۆت خاوێن بکەوە و چاکسازی تێدا بکە، با هەموو پەیوەندیەکانت بۆ خودا و لە پێناوی خودادا بێت. ئاسانکاری و نەرم و بە ئارام و خۆڕاگر بە بە بەزەیی و داهێنەر و خزمەتکار بە، خراپە و هەڵەی ڕابردووەکانت لەبیر خۆت بەرەوە، سۆز و خۆشەویستیان بۆ تۆ هەردەم دەمێنێت، ناحەزی و ڕێق لێ بوون ئازار و ئەشکەنجەی خەڵکی نادەن، ئەوەندەی کە ئێش و ئازاری ناحەز دەدات بە هیچ لێی لا نادات. سپاردە و سپێردراوی خەڵکی لات بۆیان بگێڕەوە، مادام بە دەست پاکت دەزانن، ناپاکیش مەبە لەگەڵ ئەو کەسەی کە ناپاکی لەگەڵ کردووی. چاوەڕوانی پاداشت بە لە هەر شتێ کە تووشت دەبێ. هەردەم وەفادار بە بە سۆزداری و پەیمانەکانت، چونکە بەڕاستی شکاندن و بەجێنەهێنانیان لە پێش چاوی خەڵکیت دەخات. پلە و پایەی خەڵکی بزانە، هەر یەک لە شوێنی گونجاوی خۆی دابنێ، هەڵسوکەوتت لەگەڵ کەسی ناودار وەک کەسێک نەبێت کە لە بازاڕ هەڵسوکەوتی پێ لەگەڵ دەکەیت. هەوڵ بدە شتەکان بە چاوی خەڵکی ببینی بۆ ئەوەی بۆچوون دەربڕینیان بزانیت. خۆت هەڵمەقورتێنە لە ئیش و کاری خەڵکی کە تایبەتمەندی خۆیان بێت، بە هیچ شێوەیەک لە کارە تایبەتمەندیەکان مەپرسە. ڕاستیەکان تەنها لەسەر تۆ تاپۆ نین، هەر بۆیە نابێت بیروڕای خەڵکی پوچەڵ بکەیتەوە. هەندێک لە خووڕەوشتی باوەڕداری بەختەوەر، ئەو لە دۆڵ و شیوێکە و خەڵکی لە دۆڵ و شیوێکی ترە، بێ فیزە و بێ فیزیش دەنوێنێت، وا ڕەوشتێتی دڵی خاوێن و ساغە، سادە و ساویلکە و شوێن حەق و ڕاستی کەوتووە و دڵی خێرایە بۆ یادی خودای گەورە، دوورە لەوەی بانگەشەی شتێک بکات کە لە ئەودا نەبێت، بە زمانی گەزاف لێ نادات کە لە دڵ و حاڵیدا ڕەنگی نەدابێتەوە، چاوی لە کەس نییە بێجگە لە خودای گەورە، حەزی بە هەر شتێک هەیە لە خودای گەورە نزیکی بکاتەوە، لە خەڵکی نزیکە لە هەمان کاتدا لێیان دوورە، بەوەی کە تەکلیفیان لێ ناکات بەڵام نزیکە چونکە ئیشیان بۆ ئاسان دەکات. ئەوەی پێی بکرێت، ئەوەی خەڵک لێی دەترسێ و حەزی پێی نییە، ئەو پێی ئاشنا دەبێ حەزی پێ دێ، ئەوەی کە خەڵک حەزی پێیەتی و پێی ئاشنایە، ئەو حەزی لێ نییە و پێی نامۆیە، تەنها ڕێگەی خۆی گرتۆتە بەر بۆ بەدەستهێنانی ئاواتەکانی، دڵخۆش نییە بەوەی کە سەروەت و سامانی هەیە و داخ و ئاخ و ئۆف هەڵناکێشێ بۆ لەکیس چوونی ماڵ و سامانی، هەرکەس لەگەڵی دابنیشێ دەحەوێتەوە و ئۆقرە دەگرێ، ماندوو بوون و پێویستی خەڵکی لەسەر شانی خۆی هەڵدەگرێ، دان بە خۆیدا دەگرێ لە بەرامبەر هەڵە و ئازاری خەڵکی بۆی، خراپە و ئازاری خەڵکی نادات، ئەوپەڕی ئامۆژگاریان دەکات. خۆی هەڵناقورتێنێ کە پەیوەندی بە ئەوەوە نەبێت، چاوچنۆک نییە لە ماڵ و سامانی، ڕەوشت بەرز و پڕ بەهاکانی ئەمانەن، ڕاستگۆیە و خۆپارێزە لە هەموو گوناهێک، خەڵک لە پێش خۆی دەخات، بێ فیزە، لێبوردەیە و سەرزەنشتکار نییە، مشتومڕ و دەمەقاڵکار نییە، بە هیچ شێوەیەک ناپاڕێتەوە لە خەڵکی، چاکەی خۆی بەسەر هیچ کەسێکدا نادات، بەڵکو چاکەی خەڵک بەسەر خۆیدا دەدات، خۆی لە کەس بە چاکتر نازانێ، بەڵکو خەڵکی لە خۆی بە چاکتر دەزانێ، مافی خۆی نادات بەسەر کەس، بەڵکو مافی خەڵکی بەسەر خۆیەوە بە ڕەوا و بە پێویست دەزانێ و پێی هەڵئەستێ، بە خۆیەوە سەرقاڵە بۆ چاکسازی هەمەلایەنەی خۆی، نەنگی و کەموکورتی خەڵکی لە پێش چاو نییە، بەڵکو نەنگی خۆی لە پێش چاوە، ڕێز لە برادەر و خەڵکی دەگرێ و چاوچنۆکە لە بەفیڕۆدانی چرکەیەک لە کات و زمان پارێزە. باوەڕ خۆی بۆ خۆی سەرچاوەی دڵنیایی و ئارامگرییە. زۆرێک لە خەڵکان دەترسن لە هەموو شتێک، بەڵام باوەڕدار دەرگەکانی ترسی هەر هەموو داخستووە. لە هیچ کەس ناترسێ تەنیا لە خودای گەورە نەبێ، لە خودای گەورە دەترسێ کە مافێکی ئەوی بە کەم و کورتی بەجێهێنابێ یان مافی کەسێک لە دروستکراوانی خودای گەورە پێشێل بکات، بەڵام لە خەڵکی بترسێ ئەوەی نییە. چونکە دەزانێ هیچ شتێکیان بەدەست نییە لە زەرەر و زیان و سوود و قازانج و مردن و ژیان و هەستانەوەیەک، باوکی پێغەمبەران، علیهم الصلوە والسلام، بانگەواز و بانگەشەی خەڵکی کرد بۆ خودای گەورە پەرستن، شکاندنی هەر پەرستراوێک جگە لە خودای گەورە، خەڵکی ترساندیان بە بتەکانیان، ئەوانەی کە پێغەمبەر ئیبڕاهیم بانگی خەڵکی بۆ ئەوە دەکرد وازیان لێ بێنن و هیچ سوود و قازانجیان نییە، بۆیە کاتێک بە بتە پەرستراوەکان ترساندیان زۆر بەسەر سوڕمانەوە فەرمووی، اعوذ باللە من الشیطان الرجیم وکیف اخاف ما اشرکتم ولا تخافون انکم اشرکتم باللە ما لم ینزل به علیکم سوڵتانا فای الفریقین احق بالامن ان کنتم تعلمون. واتە، چۆن من لە هاوبەشی و هاوەڵ پەیداکردنی ئێوە بترسم لە کاتێکدا ئێوە خۆتان ناترسن کە هاوەڵتان بۆ خودای گەورە داناوە کە خودای گەورە بە هیچ شێوەیەک ئەمەی دانەبەزاندووە هیچ زانستێکی بۆ ئەم کارە بۆ نەناردوون، ئەی ئایا کێمان شیاوی ئەوەین کە دڵنیا و ئارامگر و سەقامگیر و ئاسایش بین ئەگەر ئێوە دەزانن چاکە و خراپە لەیەک جیا بکەنەوە؟ هەر بۆیە خودای گەورە لە پاشدا دەفەرموێ بۆ ڕوونکردنەوەی ئەو کەسەی کە شیاو و حەقە ئارام و دڵنیا و ئاسایش بێت بەم ئایەتە، اعوذ باللە من الشیطان الرجیم، الذین آمنوا ولم یلبسوا ایمانهم بظلم اولئک لهم الامن وهم مهتدون، واتە ئەو کەسانەی کە بڕوایان هەیە کە باوەڕەکەیان بە هیچ ستەمێک نەکردووە کە هاوەڵ پەیدا کردنە، ئەوانە هێمن و ئارامی و ئاسایشیان بۆ هەیە، ئەوان ڕێگەی ڕاستیان گرتووە و زانیوە، بۆیە خودای گەورە بۆمان ڕوون دەکاتەوە کە باوەڕ بە خودای گەورە هیچ هاوەڵ پەیدا کردنێک بۆ خودا پەیدا نەکەن، ئەم دوو کارە گەورەترین هۆکارن بۆ هێمن و ئاسایش و دڵنیایی، لە هەمان کاتدا بێ باوەڕی و هاوەڵ پەیدا کردن بۆ خودای گەورە گەورەترین هۆکار بۆ ترس و دڵەڕاوکێ و بێ ئۆقرەیی، خودای گەورە ڕاستی فەرمووە کە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، سألقی فی قلوب الذین کفروا الرعب بما اشرکوا باللە ما لم ینزل به سوڵتانا. واتە ئێمە ترس و بیم دەخەینە دڵانی بێ باوەڕانەوە بەهۆی ئەوەی کە ئەوان هاوەڵ بۆ خودای گەورە پەیدا دەکەن کە خودای گەورە هیچ زانستێکی پێ نەناردوونەتە خوارەوە. گرنگی هێمنی و دڵنیایی دەروونی بۆ بەدەستهێنانی بەختەوەری و کامەرانی، مرۆڤی باوەڕدار وەک چۆن پەژارە و کەسار ناخوات بۆ ڕابردووی و گریان و فرمێسکی دڵتەنگی بۆ بڕژێنێ بەهەمان شێوە بۆ ئێستای هەڵپە و ترس کار و کات و هاوار کار نییە. لە بەرامبەر داهاتووی ترس و بیمی لەسەر نییە، بە هیچ شێوەیەک لە ترسدا نییە بۆ ژیان، نە بیمی هەیە لە ئاڵۆز و نادیارەکان، نە چاوەڕوانی ڕەقی و دەسەڵاتی بێ بەزەیی ئاییندە دەکات زیاد لە سنووری خۆی، وەک چۆن کەسێک چاوەڕوانی دوژمنێکی سەرسەخت لە تیر و کەوانە گرتووی خۆی بێت، نەخێر بە پێچەوانەوە، دەژی بە هێمنی و ئارام و دڵنیایی. لەسەر خۆی وەک ئەوەی لە بەهەشتدا بێت، چونکە باوەڕەکەی سەرچاوەی هێمنی و ئارامی و دڵنیاییەتی، ئاسایش لە بەروبوومی دڵنیایی، هێمنی لەسەر خۆیە، بەڵکو هەر جۆرێکە لێی، ئەو دڵنیایە کە پەیوەست و پەیوەندی بە داهاتووی ئایندەی هەیە، هیچ بەختەوەری و کامەرانیەک نابێت بەبێ ئەم هێمن و ئارامی و ئاسایش و دەروونیە. بۆیە لە دانایەک پرسیار کرا بەختەوەری، خۆشی و کامەرانی چیە؟ لە وەڵامدا وتی، ئاسایش و دڵنیایی و هێمنی دەروونە، چونکە مرۆڤی ترسنۆک هیچ ئۆقرە و ئاسایش و ئارامی نیە. هیچ سەرسوڕمانێک لەمەدا نیە کاتێک خودای گەورە بەهەشتی پان و بەرین کردووە ناوی ناوە ماڵی ئاسایش و ئاشتی، چونکە کەسانی بەهەشتی لەناو هۆدەکانی بە ئاسایش و هێمنی و ئارامن، هیچ ترس و مەترسیەکیان نیە، پۆل پۆل فریشتەکانی خودای گەورە پێیان دەگەن، هەر لەیەکەم چرکەوە پێیان دەڵێن، ادخلوها بسلام آمنین، واتە بچنە ناو بەهەشت بە ئاشتی و دڵنیاییەوە. دڵی خۆت بەختەوەر بکە بەوەی چاوی خۆت بپارێزی، هەندێک دەروون نەخۆش و دەروون نزم چاو بەردانیان ئەوپەڕی خۆشی پێ دەبینن، لەلای مرۆڤی باوەڕداریش ئەوپەڕی بەختەوەری و کامەرانی ڕاستەقینە ئەوەیە چاوی خۆیان لە حەرام و قەدەغە لێکراوەکان بگرنەوە، چونکە فەرمانی خودای گەورەی خۆیان بەجێ دەهێنن کە خۆشەویستترینی خۆشەویستانە، وەک خودای گەورە خۆی دەفەرموێ، الذین آمنوا اشد حبا للە، لێرەوە چەند سوودێک هەیە بۆ ئەو کەسانەی کە چاوی خۆیان لە حەرام دەپارێزن. زانای بەناوبانگ ابن القیم ڕەحمەتی خوای لێ بێت چەند سوودێک لە سوودەکانی چاوپۆشی لە حەرام باس دەکات لەوانە. بەختەوەری و کامەرانی و سەرفرازی و خۆشحاڵی و سینەفراوانی زۆر گەورەتر و خۆشترە لەوەی کابرا کە خۆشی و لەززەتی هەنووکەیی دەبینێ بە ڕوانینی بۆ حەرام، ئەمەش لەوەوە دێت کاتێک مرۆڤ هەست دەکات زاڵ بووە بەسەری هەوا و ئارەزووی کاتی و هەنووکەیی بۆ خۆشبەختی بەردەوام و هەتاهەتایی و ڕازیبوونی خودای گەورە و توانی دەرفەتی شەیتان نەدات بەوەی زاڵ ببێت بەسەریدا هۆش و هزر و بیری لێ زیندە بەچاڵ بکات، بەهەمان شێوە کاتێک خۆ لەززەتێکی کاتی و حەرام خۆ دەگرێتەوە ئارەزووی خۆی پابەند دەکات و بەند دەکات لە پێناو خودای گەورەدا، ئەگەر بێت و فەرمانی خودای گەورە بشکێنێ ئەوا فەرمانی هەوا و ئارەزووی دەروونی خراپە و فەرمانکاری بەجێ هێناوە، هەر بۆیە خودای گەورە لەززەتی تەواوتر و خۆشتری بۆ ئامادە دەکات و بۆی قەرەبوو دەکاتەوە. هەر بۆیە هەندێک لە دانا و تێگەیشتوان دەڵێن، سوێند بە خودای گەورە، لەززەت و چێژ و تامی شیرینی هەڵوێست خۆپاراستن لە خراپە زۆر بەتام و بەچێژ و بەلەزەتترە لەوەی کاتێک لەززەت لە حەرامێک دەکات یان دەکرێت. ئەوەی کە جێی هیچ گومان نییە ئەوەیە، کاتێک مرۆڤ سەرپێچی هەوا و ئارەزووی خۆی دەکات لە ئەنجامدان و نەدانی خۆشیە کاتیەکانی، لە پاش ئەوەی خۆشی و لەززەت و چێژ و شادی و خۆشی و سەرفرازی و بەختەوەری دڵ و دەروون حەوانەوەی دەبێ تەواوترە و بەردەوامترە لە بە قسەکردن و شوێنکەوتنی هەوا و ئارەزووی دەروونی خۆی لە بنەڕەتدا هەر بەراوردکاری ناکرێت و نابێت، بۆیە ئا لێرەدا تایبەتمەندی گرنگی هۆش و هزر و دانایی جیا دەبێتەوە و خۆی دیار دەکات لە بەرامبەر بەجێهێنانی ئارەزووی کاتیی هەوای دەروونی فەرمانکار بە خراپە و خراپەخوازی و کاری. ئەگەر دەتەوێ بەختەوەریت بەردەوام بێت دڵداری مەکە. If you want to your happy go on you should love lawful بیسەری ئازیز چاو کلیلی دەرگای دڵە هەر کەسێک چاوەکانی خۆی سەرقاڵ بکات بە ڕوانین بۆ حەرام و قەدەغەلێکراوەکان ئەوا با دڵنیا بێت کە ئەو دڵە بەرەو گەندەڵی و بۆگەنیوی و تێکچوون و خراپ بوون دەچێت، بە پێچەوانەوەش هەر کەسێک چاوی خۆی بپارێزێ لە ڕوانین بۆ حەرام و قەدەغەلێکراوەکان ئەوا دڵی ساغ و بێ غەل و بێ بەڵا و موسیبەت دەبێ لەوانەی دەبنە تێکدانی دڵەکان، بۆیە حەزلێکردن و دڵداری و خۆشەویستی خەفەتکەساری ئێستایە و ژیان لێتاڵ بوونێکی بەردەوامە، هۆکارەکەی دڵدارییە، دڵداری چەند هۆکارێکی هەیە لەوانە، یەکەم، چۆڵی و بەتاڵی و خاڵیەتی دڵە لە خۆشەویستی ڕاستەقینەی خودایی، لە یاد و سوپاسبژێری پەرستن و ئاشنابوون بە خودای گەورە. دووەم، بەردانی چاو بە هەموو لایەکدا، چونکە بەڕاستی دەلیل و پێشەوای دڵە بۆ ڕاکێشانی و تووشبوون بە هەر پەژارەیەک و پەرتوبڵاوییەک، بۆیە خودای گەورە دەفەرموێ، قل للمومنین یغضوا من ابصارهم، واتە، تۆ بڵێ بە باوەڕدار لە چاوی خۆیان بگەرنەوە تەنها لەوەندە نەبێت کە خودای گەورە بۆی حەڵاڵ کردوون. سێیەم، کەموکورتی و کەمتەرخەمی لە پەرستنەکاندا بەهەمان شێوە لە یاد و پاڕانەوە و هەر سوننەتێکی پێغەمبەر صلی اللە علیه وسلم، چونکە پەرستنەکان دەبنە پارێزەر و لادەر بۆ مرۆڤ لە خراپەکردن، وەک خودای گەورە دەفەرموێ، ان الصلوە تنهی عن الفحشاء والمنکر. بەڵام چارەسەری دڵداری خۆی لەم خاڵانەی خوارەوەدا دەبینێتەوە، یەکەم، لە پەرستنەکاندا دڵسۆزی و تایبەت بوون بۆ خودای گەورە هەبێت، وەک دەفەرموێ، ولقد همت به وهم بها لولا ان رآ برهان ربی کذلک لنصرف عنه السوء والفحشاء انه من عبادنا المخلصین. واتە، ئا بەم شێوەیە لە خراپە و داوێن پیسی دەپارێزین، چونکە لەبەر ئەوەی ئەو بەندەیەکی موخلیس و دڵسۆزی ئێمە بوو. دووەم، خۆ خستنە بەر دەرگەی پەرستنەکانی خودایی و داواکردنی سکاڵا و نوزاندنەوەی لەوەی کە خودای گەورە چارەسەرت بکات و بتپارێزێ. سێیەم، پاراستنی چاو و پاراستنی داوێن، هەروەک خوای گەورە دەفەرموێ، ویحفظوا فروجهم، یان دەفەرموێت، والذین لفروجهم حافظون. چوارەم، کۆچکردن لەو شار و وڵات و جێگەیەی کە دڵت پەیوەست بووە بە کەسێکەوە. پێنجەم، خۆ سەرقاڵکردن بە ئەنجامدانی کردار و کاری چاک، وەک خودای گەورە دەفەرموێ، انهم کانوا یسارعون فی الخیرات ویدعوننا رغبا ورهبا، واتە ئەوان پێشبڕکێ پەلەیان دەکرد لە کردنی چاکەکردن و هاوار و داوا و پاڕانەوەیان لە ئێمە دەکرد و هیوا و ترسیان لە ئێمە هەبوو. شەشەم، هاوسەرگیری شەرعی کە خودای گەورە دایناوە بۆ هەر یەکێک لە ئێمە، فانکحوا ما طاب لکم من النساء، واتە، ئێوە هاوسەرگیری بکەن لەوانەی کە خۆتان پێتان خۆشە و چاکە لە ئافرەتان، یان دەفەرموێت، ومن آیاته ان خلق لکم من انفسکم ازواجا لتسکنوا الیها. واتە لە نیشانەی بەڵگەی دەسەڵاتی خودای گەورەیە کە هەر لە ئێوە و دەروونی خۆتان هاوسەرگیری بۆ دروست کردوون و بۆ ئەوەی ئێوە ئۆقرە و ئارام بن بۆ لایان. وە یان پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێت، ئەی گرۆ و تاخمی گەنجان، هەرکەس لە ئێوە توانای خەرجی هەیە با هاوسەرگیری بکات. تاوانکردن و تاوانکاری هۆکارە بۆ لابردن و نەهێڵانی بەهرە و خۆشییە سەر مرۆڤ. زۆر کەسانێکمان بە چاوی خۆمان دی لەوپەڕی هەموو خۆشیەکدا بوون، بەڵام ئەوەندەی پێنەچوو هەموو خۆشیەک و بەهرەکەیان لەکیس چوو، ئەویش بەهۆی دووریان لە خودای گەورەوە، بەکارهێنانی ئەو بەهرە و سەروەت و سامانە لە شتە نزم و بێ بەهاکان و سەرپێچی خودای گەورە پێکردن هەتا حاڵیان بە تەواوی گۆڕا لە دەوڵەمەندییەوە بۆ هەژاری، لە بەهێزی و بەتواناییەوە بۆ لاوازی و بێهێزیان. لە دەسەڵات و ڕێز و گەورەییەوە بۆ بێ دەسەڵات و بێ ڕێزی و ڕیسواییەوە. زانا ئیبن قەیم ڕەحمەتی خوای لێ بێت دەڵێت، لە تۆڵەی تاوان کردن ئەوەیە کە خودای گەورە بەهۆیەوە بەهرەکانت لێ وەردەگرێتەوە، لە هەموو بەڵا و موسیبەتێک دەڕژێنێتە سەر سەرت، بۆیە هەرچ بەهرەیەک کە خودای گەورە لە مرۆڤ وەری گرێتەوە ئەوە بەهۆی تاوانەوەیە، یان هەر بەڵایەک تووشی مرۆڤ بوو ئەوەش هەر بەهۆی تاوانێکەوەیە. وەک چۆن ئیمامی عەلی کوڕی ئەبو تالیب دەڵێت، هەرچ بەڵایەک دابەزێت ئەوە بەهۆی تاوانێکەوەیە، بەرز نابێتەوە و هەڵناگیرێتەوە بەهۆی تەوبەکردن و گەڕاندنەوەی نەبێت. خوای گەورەش دەفەرموێت، وما اصابکم من مصیبە فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر، یان دەفەرموێت، ذلک بان اللە لم یک مغیرا نعمە انعمها علی قوم حتی یغیروا ما بانفسهم، واتە، ئەوە لەبەر ئەوەی خودای گەورە هیچ بەهرەیەکی لەسەر خەڵکان کە بەسەریانا ڕژاندویەتی لای نادات و لای نابات مەگەر ئەوان خۆیان بە خۆیان لە خۆیان بگۆڕن. خوای گەورە پێمان دەفەرموێت کە هیچ خۆشی و بەهرەیەک لانادات لەسەرمان ئەگەر ئێمە خۆمان بە دەستی خۆمان نەیگۆڕین بەوەی لە جیاتی فەرمانبەری ڕەوایی خودای گەورە بکەین و سەرپێچی بکەین، لەباتی سوپاس بژێری بکەین پێنەزانین بەرامبەر بەهرەکانی، لەباتی هۆکارەکانی ڕازی بوونی خودای گەورە بگرینە بەر، ئێمە دەچین هۆکارەکانی توڕەیی پێناخۆشیەکانی خودای گەورە دەگرینە بەر، هەر بۆیە کاتێک هەر کەسێک جێ گۆڕکێ بکات خودای گەورە لێی دەگۆڕێ، هەروەکو دەفەرموێ، جزاء وفاقا. پاداشت پڕ بە پێستی خۆی وەردەگریتەوە. یان دەفەرموێت، وما ربک بظلام للعبید، واتە خودات هیچ ستەمکار نیە بەرامبەر هیچ بەندەیەکی خۆی، وەک شاعیرێک دەڵێت، ئەگەر خودای گەورە بەهرەی پێ بەخشیت چاودێری بکە، چونکە بەڕاستی تاوان لابەری بەهرەکانە، دایپۆشە بە فەرمانبەری خوای گەورە، چونکە بەڕاستی تۆڵەی خودای گەورە بە پەلەیە، ئاگات لە ستەمکردن بێت، چونکە ستەمکردن دەرەنجامەکانی چارەڕەشییە، بە دڵت گەشت بکە بەناو دروستکراوانی خودادا بۆ ئەوەی بە چاوی خۆت ببینی دەرەنجامەکانی ستەمکار، هەر بۆیە ئەوە ماڵەکانیانە لە پاش خۆیان شاهێدە لەسەریان، درۆ نییە هەڵبەستراو بێ هیچ شتێک نییە خراپتر بووبێ لەسەریان. لە ستەمکردنیان، هەر ئەوەیە بووە هۆی پشت شکانیان، زۆریان بەجێ هێشت لە ماڵ و سامانیان، لە باخچە و بێستان و گوڵزاریان، لە کۆشک و تەلار و باڵەخانەکانیان، لێیان بوو بە ئاگری دۆزەخ لە سەریان، بەسەر بەهرە و خۆشیەکانیان، وەک ئەوەی تیایدا بوون لە خۆشیەکانیان، وەک خەو بینینێک بۆ حاڵیان. ئیبن عەباس خوای گەورەی لێ ڕازی بێت دەڵێت. بۆ هەر چاکە کردنێک ئەم سوودانە هەیە، ڕووت دەدرەوشێتەوە و ڕووناکی دەکەوێتە دڵتەوە و ڕۆزیت فراوانتر دەبێ، خۆشەویستیت لەناو خەڵکیدا زیاد دەبێ و بەهێزیت پێ دەبەخشێت لە لاشە و جەستەتدا. بۆ هەر خراپەیەکیش نامۆیی و ڕەزا گرانی دەکەوێتە ناوچاوان، تاریکی دەکەوێتە دڵتەوە، لاوازی دەکەوێتە لاشەوە، ڕۆزیت کەم دەبێتەوە و خەڵکی خۆشیان ناوێی. بەڵام ئەوەی جێگەی سەرسوڕمانە ئەوەیە کە ئێمە و هەموو خەڵکیش ئەم شتانە بە چاوی خۆمان دەبینین و گوێمان لێ بووە کە چەندەها خەڵک بە هۆی دووری لە خودایان بەهرەکانیان لێ وەرگیراونەتەوە وەک ئەوەی هەر کەسێک لە ئێمە کاتێک بەهرەمەند و بەهرەدار بین و بکەوینە هەڵە و سەرپێچی خودای گەورەوە ئێمە نەگرێتەوە ئەو بەسەرهات و سەرگوزشتانە وەک ئەوەی ئێمە تەنها بۆ زانین فێری ئەم چیرۆکانە دەبین نەک بۆ پەند و ئامۆژگاری وەرگرتن لێی، وەک ئەوەی ئەم لێ بەسەراتانە خەڵکی تر دەگرێتەوە و ئێمەی لێ دوورین، نازانم ئەمە چ پێوەرێکە کە ئێمە بۆ خۆمانمان داناوە و پێمان باشە، ئەی چ نەزانییەکە مرۆڤ بگەیەنێتە ئەو ڕادەیە و ئەم ستەمە لە خۆمان بکەین و خۆمان لە گێلی بدەین. لە نیشانەکانی چارەڕەشی و بەدبەختییە، لە نیشانە و هۆکارەکانی چارەڕەشی ژیان لێ تاڵ بوونە، 11 خوو ڕەوشتی نزم و بێ بەها بۆ ئەوەی خۆمانی لێ بەدوور بگرین. یەکەم، هەردەم هەڵپە و بێ وچان بێت بۆ پارە و سامان کۆکردنەوە و لەسەر یەک دانانیان بە هەر ڕێگەیەک بێت بە حەڵاڵ و حەرام لەسەر بەرژەوەندی ئەم و ئەو و بەفیڕۆدانی مافەکانی خودای گەورە و خەڵکیش بەسەریەوە. دووەم، هەموو هەوڵ و تێکۆشانی تەنها بۆ تێرکردنی ئارەزووە دونیاییەکانی بێت. سێیەم، زمان پیس و بۆگەن بێت لە کاتی توڕەبوونی. چوارەم، تەمەڵە لە کاتی بەجێهێنانی نوێژەکان و هەر پەرستنێکی تریدا. پێنجەم، خواردن و خواردنەوەی هەموو حەرام بێت و هاوەڵی بەدکاران و بەدڕەوشتان بکات. شەشەم، ڕەوشتی نزم و بەدڕەوشت بێت. حەوتەم، خۆ بە گەورە بزانێت و خەڵک بە کەمتر لە خۆی بزانێت و شانازی و لاف و گەزاف لەسەر خەڵکیدا لێ بدات. هەشتەم، سوود و قازانجی بۆ هیچ کەسێک نەبێت و مەگەر ئەوەی بەرژەوەندی دنیایی هەبێت لەگەڵی. نۆیەم، بێ بەزەیی و دڵڕەق و قسەڕەق بێت لەگەڵ مسوڵمانان و هەژاراندا. دەهەم، ڕەزیل و چاوچنۆک و پیسکە بێت. یانزەهەم، مردنی هەر لەبیر نەبێت. بۆ ئەوەی بەختەوەر بیت لە دنیا و دواڕۆژدا بۆ دایک و باوکت چاک بە، بیسەری ئازیز، ئەگەر دەتەوێ هەردەم لە کامەرانی و بەختەوەریدا بیت ئەوپەڕی چاکەکار بە و پێویستیەکانی دایک و باوکت بەجێ بهێنە، چونکە ئەمە فەرمانی خودای گەورەیە، اعوذ باللە من الشیطان الرجیم، وقضی ربک الا تعبدوا الا ایاه وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدهما او کلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما واخفض لهما جناح الذل من الرحمە وقل رب ارحمهما کما ربیانی صغیرا یان خودای گەورە دەفەرموێ، ووصینا الانسان بوالدیه حملته امه وهنا علی وهن وفصاله فی عامین ان اشکر لی ولوالدیک الی المصیر واتا فەرمانمان بە مرۆڤ و وەسیەتمان پێ کردووە چاک بێت لەگەڵ دایک و باوکیدا، دایکی هەڵیگرتووە لە ناو سکی و بێ لاواز و بێ هێز بووە لە شیر گرتنەوەی لە دوو ساڵدایە و سوپاسبژێری من و دایک و باوکی بکات چونکە بۆ لای من دەگەڕێتەوە. لە پێغەمبەر صلی اللە علیه و سلم پرسیار کرا باشترین و خۆشەویسترین کار لەلای خوای گەورە چییە؟ فەرمووی، نوێژ لە کاتی خۆیدا. لە پاشاندا لێی پرسرا چیتر فەرمووی، چاکەکردن لەگەڵ دایک و باوکدا. لە کۆتاییدا فەرمووی، تێکۆشان لە پێناوی خودادا. پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمووی، هیچ کەسێک ناتوانێ پاداشتی باوکی بداتەوە تەنها مەگەر ئەوەندە نەبێت ئەگەر باوکی کۆیلە بوو بیکڕێتەوە و ئازادی بکات، گەورەترین تاوانیش بەجێ نەهێنان و بە قسە نەکردنی منداڵە بۆ دایک و باوک، هەروەک پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێ، سێ جار فەرمووی، ئایا پێتان بڵێم گەورەترین تاوان چییە؟ وتیان بەڵێ، فەرمووی، هاوەڵ پەیدا کردنە، پاشان خراپ بوونە لەگەڵ دایک و باوک. پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێت، دوو کەس و دەرگا هەن تۆڵەیان بە پەلەیە لە دونیا و ستەم و زیادەڕەوی کردنە لە مافی ئەم و ئەودا لەگەڵ دایک و باوک خراپ بوونە. بەڵکو خراپ بوون لەگەڵ دایک و باوک لە گەورەترین تاوانە، هەروەک خوای گەورە هیچ خێر و چاکەیەکی مرۆڤ وەرناگرێت، وەک پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێت، سێ کەس هەن خودای گەورە لە ڕۆژی قیامەتدا هیچ خێر و چاکەیەکیان لێ وەرناگرێت، خراپەکار لەگەڵ دایک و باوک، کەسێکیش منەتکار بێت بۆ خێر و چاکەکانی، سێیەمیان ئەو کەسەیە کە قەدەری خودای گەورە بەدرۆ بخاتەوە. تەکنیکی بەدەستهێنانی زانست، زانست وەرگر لە هەموو کەس بەختەوەرتر و دڵشادترە و بۆیە لێرەدا چەند خاڵێک دەخەمە ڕوو بۆ بەدەستهێنانی زانست و زانین. یەکەم هیوا بەرزی لە بەدەستهێنانی زانست کە هەموو ئاستەنگ و ناڕەحەتیەکانی ئاسان دەکات، هەموو ئازار و ئەشکەنجەی لەلا شیرین و بەتام دەکات، لە دەروونەکاندا بروسکەی ڕۆژهەڵاتنێک وەدەردێت، زۆر بەخێرایی دەڕوات بەخێرایی با و هەوا هەورەکە هەڵگرێت و بیبات. دووەم خۆسەرقاڵی کردن بە زانست کە شەو و ڕۆژ بەیەکەوە دەنووسێنێت بە نهێنی و بە ئاشکرا، هەنگاو بە هەنگاو بۆ بەدەستهێنانی زانستە بەرەو ئاسۆ دەڕوات. سێیەم، وتنەوە و دووبارەکردنەوەی وتە و وانەکان لە بەیانیان و ئێواراندا، گۆڕینەوەیان لەگەڵ کەسانی خاوەن زانست و پرسیار لێکردنیان بۆ وەبیرهێنانەوە. دەبێتەوە و زیاتر دڵنیایی. چوارەم گرنگی بە زانستی بەپێز و چاک بدات نەک بە زۆری و بۆری لە زانستدا، دەستپێکردنی لە گرنگترینیانەوە بۆ گرنگ، بەستنەوە و گرێدانی هەر بەشێک لە زانستەکان بۆ ئەوەی بە تەواوی و تێروتەسەلی بەجێی بهێنێ، هەڵبژاردنی تەکنیکی بەسوودتر و گشتیتر. پێنجەم ژماردن و هەژمار کردنی پەڕتووکە درێژەکان لەبەر زۆربوونی زانست تیایدا، خۆشبینی مێشک و هۆش بە زانستە ئاسانکراوەکان و جێگیرکردنی هەر زانستێک بە زۆری دووبارەکردنەوەی. شەشەم پشتهەڵکردنی لە مەتنەکانی بە زۆر بە کورتی لەسەر زانست دەڕۆن، بەڵام بۆ لەبەرکردنی کاری پێویستە بۆ ئەوەی چوارچەمکی زانستەکە بگریت لە هەرچوارلایەوە. حەوتەم هەڵبژاردنی ئەو تەکنیک و زانستەی کە دەروونت حەزی پێیە، چونکە بەڕاستی زۆر بە باشتر دەچێنرێت و دەڕوێت لە ناخی مرۆڤدا. هەشتەم خۆت سەرقاڵ نەکەیت بە هۆکارەکانەوە لەبەر بەرژەوەندی مەبەستەکانەوە، بە هیچ شێوەیەک دەرفەتی بەفیڕۆدان و لەدەستچوونی زانست نەکەیت، هەردەم چاکەی زانا بزانە بەسەر کەسی نەزانەوە، بەدواکەوتن و شوێنکەوتنی زانست وەک کەسی تێکۆشەرە لە پێناوی خودای گەورەدا. نۆیەم، زۆر داوای تەوبەکردن و گەڕانەوە بۆ لای خودای خۆت بکە، بەو هۆکارە تەنانەت بارانیش دەبارێت، هەر کاتێک کەوتیە هەڵەوە بەپەلە بگەڕێرەوە بۆ لای خودای گەورە. دەهەم، بڕوات وابێت کە زانست پیرۆزترین و بەنرخترین شتە، بەڕێزترین هاوەڵە، شیرینترین کەسە، شیرە بۆ کاتی جەنگ، گەنجییە بۆ کاتێک کە بێ پارە و پوڵ مایتەوە. یانزەهەم، جوانی زانست پاراستنیەتی، بەروبوومەکەی ئایندارییە، تاجی سەری پاراستنی سپاردەکانە، کارپێکردنی گەورەترین هاوەڵە، هەرکەس ڕێز لە زانست نەگرێت خۆی شیاوی ڕێز نییە. دوانزەهەم، زانست فێر نابین ئەگەر بە فێربوون نەبێت، ڕاگیر نابێت ئەگەر بە تێگەیشتن نەبێت، هیچ سوودێک ناگەیەنێ ئەگەر ڕاستت نەکاتەوە، هۆکاری تاریکی زانست درۆ بوهتان کردنە. سیانزەهەم، لە پەڕتووکی ئایینیدا پەڕتووکی پێشینەی ئێمە بەسوودترە، هەر کامیان بە ئاسانی زمانەوانی تیادا بێت باشتر جێگەی خۆی دەگرێت، نووسراوەکانی زانایانی شەرع داهێنراوترە و نووسینەکانی شەرع جوانتر و بەرزتر و کۆکراوەی ئایین و دونیایە. چواردەهەم پەڕتووکی فەلسەفە ئاڵۆزە، مرۆڤی زیرەک ناتوانێت سوودی لێ بکات، مرۆڤی تەمەڵ سوودی پێ ناگات، خەڵکانی زۆر لە خۆکار نووسیویانە و زۆری نامۆیە لە نیگای ئاسمانی خودای گەورە و دوورە. پانزەهەم، لە پەڕتووکەکانی ڕاڤیارانی قورئان ئەوەندە وەرگرە کە لە وشەکانی قورئان تێبگەیت، لە مەبەستەکانی ئایەتەکان تێبگەیت، وشەکاریی ئەوانەی زەحمەتن تێبگە. شانزە، دەست بە فەرموودەکانی پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم بگرە، چونکە بەڕاستی هەموو سەرکەوتنێکی تێدایە و تەواوە و تێر و تەسەلە و جێی مەبەستی ئەو کەسانەن کە وەفادارن، داوا و ویست و کەسانی خاوێنکارن، تیایدا بە ساڕێژکاری بۆ هەموو دەردەکان. 17، چاکترین پەڕتووکی فیقه ئەوەیانە بە بەڵگەوە بێت، دوور بێت لە وتی و وترا، ساغ لە وشەی قورس و گران، بە وشەی جوان دەربڕابێ. 18، زۆربەی پەڕتووکی ئوسوڵی ماندووبوونی و هیلاکیت بۆ دروست دەکات، بێجگە لەم پەڕتووکانەی کە بە ئاسانی شتەکان دەدەن بەدەستەوە، لەمانەش زۆر بە ئاسانی قوڵاییەکەیان نزیک کردۆتەوە، ڕوونە بە شێوازێکی جوان و داویەتی بەدەستەوە. 19، قوتابی زانستە شەرعییەکان بە زۆر تەکنیکی زانستدا تێدەپەڕێ، بۆ نموونە فەرموودە زۆر بەشی هەیە، ئەگەر زانینێکی گشتی نەبێت بە ناوەڕۆکی، ئەوەی تیایدا بە هەڵەدا دەچێت. بیستەم، ئەگەر گەیشتیتە ئەو ئاستەی بنووسیت پێویستە لەسەری داهێنەر بیت، وشەی ناسک هەڵبژێری، واتای جوان و ڕێک و پێک دابنێ، با ئاگای لە لادانی ڕاستیەکان بێت، کەم بێت یان زۆر بێت. 21، با هەردەم هاوەڵی پەڕتووک بێت، خواردن و خواردنەوە و خەوتن و ئیش و کار و کەس و هاوەڵ و دۆست و برادەر سەرقاڵی نەکات لە زانست و پەڕتووکەکان بۆ ئەوەی هەڵی بژێرێ خامەی شیرین و بەتام با بۆ پەڕتووک خەرجی بکات بە بێ هەژمار کردن. 22، با تەنها لە زانستێکدا خۆی هیلاک و ماندوو نەکات چونکە خۆ ماندوو کردن شتێکی باش نییە وەک ئەوەی تەمەنی لە نەحوا بباتە سەر لە عیلمی عەروز یان هۆنراوەی نزم و بێ بەها یان لە چیرۆک و وتی و وترا. 23، بزانە پێگەیشتن لە زانستەکان هۆش و بیری ساغە بۆ مرۆڤ، پارێزەرە لە هەڵەکان، زمان پاراوکارە، تێگەیشتنێک بەبێ لەبەرکردن وەک ڕووی بریندارە، لەبەرکردنێک بەبێ تێگەیشتن وەک شوشە شکاوە، لەبەرکردن تێگەیشتنێک بەبێ زمان پاراوی وەک لاشە و تەرمێکی بێ ڕۆحە. 24. فێربوونی زمانی عەڕەبی چونکە لە ئایین تێدەگات. 25، فێربوونی زمانێکی زیندوو وەکوو ئینگلیزی چونکە زمانی جیهان و عیلمە. 26، فێربوونی ئەنتەرنێت و بەکارهێنانی کۆمپیوتەر. 27، پسپۆڕی وەرگرتن لە بوارێکدا کە بتوانی داهێنانی تیادا بکات. بیسەرانی ئازیز و خۆشەویست لێرەدا و بەم شێوە گەشتینە کۆتایی ئەڵقەی ئەمڕۆمان تا بەیەک گەیشتنەوەیەکی تر بە خواتان دەسپێرین خواتان لەگەڵ. خەڵک بیت. زانای بەناوبانگ ئیبن الجەوزی ڕەحمەتی خوای لێ بێت دەڵێت هیچ شتێکم نەدیوە تام و چێژی گۆشەگیری هەبێت، هەموو ڕێزێک و حەوانەوەیەک ڕزگاربوونێک هەر لە گۆشەگیریدایە، چونکە بەڕاستی لاشە و ئاین ڕێزی خۆی دەپارێزێ لەلای خودای گەورە و لەلای خەڵکیش، چونکە بەڕاستی خەڵک بە سروشتیان کەسێکیان لەلا سووک دەبێ ئەگەر تێکەڵیان بکات، نە وتەکانیشی بە تەواوی بەجێ دەهێنن. ئەگەر کەسێک زانایەک ببینێ دەرفەتەکانی ئیسلام بەجێ بهێنێ لە کارێک لەو کارانەی کە خودای گەورە مۆڵەتی داوە بە مرۆڤ، ئەو کەسەیان لە پێش چاو سووک دەبێ، بۆیە پێویستە لەسەر زانا خۆی و زانستەکەی بپارێزێ بۆ ئەوەی ئەوان هەستن بە ڕێزگرتنی زانا و زانست لە لای خۆیانەوە. هەندێک لە پێشینەی ئێمە دەڵێن، ئێمە گاڵتە و یاری و گەمەکردنمان دەکرد، بەڵام کاتێک بووین بە پێشەوا و پێشەنگ، خەڵک چاومان لێ دەکەن، بۆمان نییە ئەو شتانە بکەین. سوفیانی سەوری دەڵێت ئەم زانستە فێر بن، لەسەری دان بەخۆداگر بن، تێکەڵ بە گاڵتەی مەکەن، چونکە دڵەکان وەری ناگرن، هەر بۆیە پێویستە چاودێری ئاستی تێگەیشتنی خەڵکی بکرێت. ئەی ئەو کەسەی خۆی ئامادە دەکات لە داهاتوودا زانا بێت، ئەگەر ئەم کارەت دەوێ و ئەتەوێ لەززەت بکەیت و خۆشی ببینیت و حەوانەوەت هەبێ، پێویستە لەسەرت لە ماڵی خۆتا کونجی قەناعەت بگرە و دوورە پەرێز بە و ژیانت بۆ خۆش دەبێ بۆ هەر کاتێکت بەرنامەدار بە بۆ سەردانی خزم و کەس و برادەر و کارت بە شێوەیەک کە تامەزرۆیی بە گەیشتن بە تۆ بن. تەنانەت لە ماڵی خۆتا جێگەی تایبەتیت هەبێ ئەگەر بۆ ماوەیەکیش بێت بە تەنها بمێنیتەوە و بە قسە وەرە لەگەڵ دێڕەکانی پەڕتووکەکانت بیاندوێنە لە ڕەوڕەوە و زنجیرەی بیرتی لێ بە گەڕ بخە. هەوڵبدە ئەوەندەت هەبێ چاوت لە دەستی کەس نەبێ، ئەمەش خۆی بۆ خۆی تام و چێژە بۆ مرۆڤی دانا و زانا لەم دونیایەدا. بۆیە بە عەبدوڵای کوڕی موبارەکیان وت ئەوە بۆچی لەگەڵماندا دانانیشیت؟ وتی چونکە دەڕۆم لەگەڵ هاوەڵان و شوێنکەوتوانیان دادەنیشم. مەبەستی ئەوەیە لەگەڵ ئەو پەڕتووکانەی کە باس و چیرۆکی ئەوانی تیادایە. هەرکاتێک مرۆڤی زانا خودای گەورە پێی بەخشی لە سەروەت و سامان، ئەوەندەی کە چاوی لە دەستی کەس نەبێ، ئەگەر تێگەیشتنەکانی زۆر بوو بە شێوەیەک بتوانێ بنووسێ و پەڕتووک دابنێ، ئەوە ئەو پەڕی خۆشییەتی لەم دونیایەدا. ئەگەر خودای گەورە تێگەیشتنی زیاتری پێ بەخشی کە بەرەو ئاسۆ و بڵندی هەڵسوکەوتی لەگەڵ خودای گەورە بکات ئەوا خودای گەورە هەر لەم دونیایەدا بەهەشتی بۆ نێزیک کردۆتەوە و پێی بەخشیوە تەنانەت پێش مردنیش. بۆیە ئێمەش داوا دەکەین کە خودای گەورە هیواو خواستی بەرزمان پێ بدات بەرەو ئاسۆی تەواوی نمونەی مرۆڤمان ببات پشت و پەنامان بێت بۆ جێبەجێکردنی هەر کارێکی باش، ئەوانەی بەرەو خودا دەچن و لە دەرگەی دەدەن تاکو تەران خودای گەورە بەوانمان بژمێرێ. لە پاش ئەم وشە جوانانەی ئیبن الجوزی ڕەحمەتی خوای لێ بێت پێغەمبەر صلی اللە علیه وسلم فەرموویەتی، باوەڕدارێک کە تێکەڵ بە خەڵکی بێت دان بە خۆیدا بگرێت چاکترە لەو باوەڕدارەی کە تێکەڵی خەڵکی ناکات و دان بە خۆیدا ناگرێت، بە هەمان شێوە دەفەرموێت، باوەڕدار ئەوەیە کە بگونجێ خەڵکیش لەگەڵی بگونجێن، هیچ خێرێک لەو کەسە نییە کە نەگونجێ خەڵکیشی لەگەڵ نەگونجێن. مەبەست لێرەدا ئەوەیە بانگەواز خواز ئەبێ تێکەڵ بە خەڵکی بێت بە پێی پێویست بە تایبەت لە نوێژەکان و کاتە گشتییەکانی تر یان هەر کاتێک بقۆزێتەوە بۆ گەیاندنی بانگەوازی خودای گەورە بە خەڵکی یان هاوکارییەکیان بۆ هەر چ خێرێک بکات. یان فەرماندانێک بە چاکە یان قەدەغەکردنێک لە خراپە، بێجگە لەم شتانە باشتروایە خۆی لە خەڵکی بەدوور بگرێتەوە بۆ ئەوەی ڕێز و هەیبەتی لەناو خەڵکیدا کەم نەبێتەوە، خراپەی خەڵکیش نەیگرێتەوە. بەهرەکان سیانن. لەژێر ئەم ناونیشانە پێشەوا ئیبن القیم دەڵێ بەهرە و نیعمەتەکان سیانن، یەکێکیان ئەوەیە هەموو کەس پێی دەزانێ، دووەمیان ئەوەیە هەموو کەس چاوەڕوانیەتی، سێیەمیان ئەوەیە تیایدایەتی و هەستی پێ ناکات. ئەگەر خودای گەورە بیەوێت بە تەواوی نیعمەت و بەهرەکانی خۆی تەواو بکات بەسەر هەموو بەندەیەکەوە، بەهرەکانی خۆی پێ دەناسێنێ لەو بەهرە حازرانەی کە بەسەریەوەیەتی، ئەوەشی پێ دەبەخشێ، مرۆڤ ڕێنموویی ئەوەی دەکات کە سوپاس بژێری بکات لەسەر هەر نیعمەت و بەهرەیەک، بەڵام ئەگەر مرۆڤ سوپاس بژێری نەکات ڕێگەی خراپە بگرێتە بەر، بەهرەکانی لەسەر دادەڕژێنێ و سوودەکانی سوپاس بژێری دەستی دەگرێ، هەر بەهرەیەکی تازە هەبێت، هەڵی بگرێتەوە کە چاوەڕوانی بووبێت، چاوڕوونی پێ دەدات بەو ڕێگەیانەی کە دەبێتە ئاستەنگ و ڕێگەی لێ دەگیرێت. یارمەتیدەری دەبێت بۆ دوورکەوتنەوە لە هەر ڕێگەیەک کە دەبێتە بەربەست لە ڕێگەگرتنی بۆ هەر خێر و چاکەیەک. کابرایەک هاتە لای هاڕوون الڕەشید و پێی وت ئەی گەورەی موسڵمانان، خودای گەورە ئەو بەهرە و نیعمەتانەی کە تۆی تیادایە ڕاگیری بکات بەسەرتەوە بەوەی ڕێنموونی تۆ بکات بۆ سوپاسبژێری هەر هەموو ئەو نیعمەت و بەهرانەی کە حەزت لێیە و چاوەڕوانی دەکەیت. بۆت بەجێ بهێنێ و بەدەستی بخەیت بەوەی کە تۆ گومانی باش بە خودای گەورە بەریت. ئەو بەهرە و نیعمەتانەی کە لە تۆدایە و پێی نازانی پێت بناسێنێ بۆ ئەوەی سوپاس و پێزانینی خودای گەورەی لەسەر بکەیت. هاڕون وتی، سوێند بە خوای گەورە جوانت دابەش کرد. عەبدوڵای کوڕی موبارەک دەڵێت، ئەگەر یەک درهەم کە جێی شوبهە بێت بۆ خاوەنەکەی بگێڕمەوە پێم باشترە لەوەی 600,000 درهەم بکەم بە خێر و دابەشی بکەم. زانا وەهبی کوڕی وەرد دەڵێت، ئەگەر ئەوەندە نوێژ بکەیت وەک پایەیەکی ڕاوەستاو ڕابوەستی لە زۆر نوێژکردندا، هیچ سوودت پێ ناگەیەنێ ئەگەر بە باش نەڕوانیتە ئەو پاروە نانەی کە دەچێتە سکتەوە حەڵاڵە یان حەرامە. ئیبن عەباس دەڵێت خودای گەورە نوێژی هیچ کەسێک وەرناگرێت ئەگەر لە ناوسکی حەرامی تێدا بێت هەتا تەوبە نەکات و نەگەڕێتەوە لای خودای گەورە. بەهرەیەک هەیە خەڵک زۆربەیان هەستی پێ ناکەن. ئای چەندە زۆرە بەهرەکانی خودای گەورە بەسەرمانەوە بەڵام زۆربەمان پێی نازانین و هەستی پێ ناکەین. خەڵکی وا گومان دەبەن لە بەهرەکان تەنیا بریتییە لە خواردن و خواردنەوە و پۆشاک و خانوو و سەیارە ئەمانەش بەڵێ هەمووی بەهرەن بەڵام بەهرەیەک هەیە زۆر لە خەڵک هەستی پێ ناکەن خوای گەورە دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم وان تعدوا نعمة اللە لا تحصوها ان الانسان لظلوم کفار واتە ئەگەر بێت و ئێوە بەهرەکانی خودای گەورە بژمێرن لە هەژمارکردن نایەت چونکە بەڕاستی مرۆڤ ستەمکار و پێنەزانە. لەو بەهرانەی کە خەڵک پێی نازانن بەهرەی خەوتنە وەک خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ومن آیاته منامکم باللیل والنهار وابتغاؤکم من فضله، واتە لە نیشانەی دەسەڵاتی خودای گەورەیە بەسەرتانەوە کە ئێوە دەخەون بە شەو و بە ڕۆژ و هەوڵی ڕۆزیش دەدەن. بۆیە خەوتن بەهرەیەکە لە بەهرەکانی خودای گەورە و نیشانەیەکە لە نیشانەکانی دەستەڵاتی خودای گەورە. کە خودای گەورە بە مرۆڤی داوە و چاکەی خۆی بەسەریدا ڕژاندووە، چونکە بەڕاستی بە خەو مرۆڤ دەحەوێتەوە و ئیسراحەت دەکات، هێز و توانای بۆ دەگەڕێتەوە، چونکە بە خەو مێشک دەتوانێ ئەو پێکهاتانەی بە ڕۆژ ماندوو و هیلاک دەبن، بحەوێنێتەوە، بۆ ئەوەی پارێزگاری لە هێز و توانای خۆی بکات، هەر بۆیە زیاتر و زیاتر دەتوانێ بە وردتر بیر بکاتەوە و بڕوانێت، چونکە هۆڕمۆنی خەو بە شەو، ڕژێنێک دەڕژێنێ بۆ ئەوەی بتوانێ پێکهاتەکانی مۆخی مێشکی مرۆڤ بنیات بنێتەوە. لە هەمان کات کەمی خەو و نەخەوتن دەبێتە هۆی ماندووبوونی مێشک و هەست و تووشبوون بە نەخۆشی پەرێشانی بێجگە لە نەخۆشیەکانی تر، ئەمە لە کاتێکدا هەر دەماغ سوودمەند نییە بە تەنها بەڵکو هەموو لاشە بە تێکڕا سوودمەند دەبن. خوای گەورە دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم الم یروا انا جعلنا اللیل لیسکنوا فیه والنهار مبصرا واتە ئایا ئەوان نابینن کە ئێمە شەومان کردووە بە جێی سوکنا بۆیان ڕۆژیش بە جێی ڕووناکی بۆیان وەک خوای گەورە دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم وجعلنا نومکم سباتا وجعلنا اللیل لباسا واتە ئێمە خەومان کردووە بە جێی حەوانەوە و شەویش بە پۆشاک بۆتان، بەڵام ئەوەی جێگەی داخە هەندێ خەڵک شەویان کردووە بە ڕۆژ و ڕۆژیان کردووە بە شەو، شەوان ناخەون ڕۆژ بە خەو دەبەنە سەر ئەمەش جیاوازی زۆری تیادایە کە مرۆڤێک بە شەو بخەوێت لەوەی کە بە ڕۆژ بخەوێت. خەوتن بە شەو سوودی گەورەی هەیە چونکە هەموو ئەندامەکانی لاشەی. زۆر بە زیاتر و بە زیادەوە سوود لە خەوی شەو وەردەگرن بەرامبەر بە خەوی ڕۆژ. بۆیە زانایان دۆزیویانەتەوە لە ڕژێنی سنەوبەری لە دەماغدا ڕژێنێک دەڕژێنێ کە ناونرا میلاتۆنین، ئەمەش کاریگەری ڕاستەوخۆی گرنگی هەیە لە کاروباری خەولێکەوتندا. لە هەمان توێژینەوەی زانستیدا دۆزراوەتەوە کە تاریکی شەو یارمەتیدەرە بۆ زیاتر ڕژاندنی ئەو جۆرە ڕژێنە. بە پێچەوانەی تیشکی هەر شتێکی تیشکدار کە زیاتر تەمەڵی پێ دەبەخشێ، نایەڵێ بە پێی پێویست کەرەستەی ڕژێنی خۆی بڕژێنێت، هەر بۆیە خەو بەهرە و نیعمەتێکی گەورەیە و پێویستمان بە سوپاسبژێری خودای گەورە هەیە لەسەری. ئەوەی شایەنی باسە چەند سوودێک هەیە لە خەودا لەوانە. یەکەم، بەخشینی گەرمایی بۆ ناوەوەی لاشە، بەمەش کاری هەرسکردنی بە ڕێگەی ئاسایی خۆی دەبێ. دووەم، هەموو لاشە نەرم و لەسەرخۆ دەبێتەوە، بەتایبەت ماسولکەکان کە بەهۆی ئیش و کارەوە گرژ بوون. هەر بۆیە زانایانی سەردەمیش لە توێژینەوەیەک دەڵێن و دووپاتی دەکەنەوە کە خۆشترین و بەسوودترین خەو ئەوەیە لە سەرەتای شەوەوە بخەویت، تەنانەت یەک کاتژمێر خەوی سەرەتای شەو بەسوودترە بۆ سەرجەم ئەندامەکانی لاشە لە چەندەها کاتژمێر لە دوا کاتەکانی شەودا. هەر لەبەر ئەوەشە پێغەمبەر صلی اللە علیه و سلم حەزی بە قسەکردن نەبوو لە پاش نوێژی عیشا، وەک دەفەرموون، پێغەمبەر حەزی لە خەوی پێش عیشا نەبووە. بێگومان بۆ ئەوەی نوێژی عیشای لەدەست نەچێ حەزی بە قسەکردن و مانەوە نەبوو لە دوای عیشا، واتە زۆر زوو خەوتبوو و زۆر زوویش بەهۆش هاتۆتەوە. وتەکان بۆ دەربڕینی خۆشەویستی خودای گەورە. دڵانی خۆشەویستان پڕ بە یاد و باسکردنی خۆشەویستەکەیانە ئەگەر هەر بە قسە هاتن بە ناوی ئەوەوە بە گفت دێن. ئەگەر جوڵان بە فەرمانی خودای گەورە دەبێ، ئەگەر شاد و دڵخۆش بن لەبەر نزیکیانە لە خودای گەورە، ئەگەر هەڵپەڕن و داپەڕن لەبەر ڕازی بوونی خودای گەورەیە. شاعیر دەڵێ، سوێند بە خودا خۆر هەڵنایەت و ئاوا نابێت، ئەگەر خۆشەویستیت هەناسەمەوە گرێ نەدرابێت. جا لێرەدا هەندێ وتە و گوڵزاری خۆشەویستان دەهێنینەوە بۆ ئەوەی تام و لەززەتی لێ بکەین وەک چۆن ئەوان تام و چێژ و لەززەتیان لێ کرد. ئەی خودای گەورە ڕۆیشتم بۆ لای پزیشکان بۆ ئەوەی ساڕێژی برینی تاوانکاریم بکەن، بەڵام ئەوان بە هەر هەموویان ڕێگەی تۆیان بە من نیشان ئەدا. ئای ئەو ڕێگەیەی چەندە تەسک و تروسکە ئەگەر خودای گەورە ڕێنیشاندەری نەبێ. ئای چەندە ترسناکە ئەگەر ڕێگەیەک ئەگەر خودا هاوەڵ و پشت و پەنا نەبێ. خالیدی ئەلعەسرا دەڵێت برایان ئایا هیچ کەسێک لە ئێوە هەیە کە حەز نەکات و خۆشی بەوە نەیەت کە بگات بە خۆشەویستەکەی؟ بۆیە ئاگادار بن خودای خۆتان خۆش بوێت، بەرەو خودا بڕۆن بە ڕێوشوێنێکی شیاو و گونجاودا. هەر کەس خودای خۆی لە دەست بچێت ئەگەر هەموو دنیا بۆی ببێتە بەهەشت و لە دەستی ئەودا بێت هەر ڕەنجەڕۆ و ڕووی ڕیسوا و زەرەرمەند دەبێ، ئەی ئەمە چۆنە کە لە دنیا هەرچی دەست کەوێ هەر کەمە و هەموو دنیا لە لای خودای گەورە نرخ و بەهای باڵە مێشوولەیەکی نییە. یەحیای کوڕی موعاز دەیوت، ئەی خودایە نەمان کەیت بە کەسێک لەو کەسانەی کە بە تەنها بەلاشە لە تۆ دەپاڕێنەوە، بە دڵ و بە دەروون لە تۆ ڕابکەن. ئەی خودایە تۆ لە هەموو کەس و هەموو شت لەلامان گەورەتر و خۆشەویستتری، دەسا تۆش بە گەورەیی خۆت ئێمە نەکەیت بە بێ نرخ و کەمترین شت لەلای خۆت. هەر ئەو دەیوت ئەی ئەو کەسەی کە منی پەروەردە کردووە بە بەهرەکانی و بە بارینی بەهرەکانی بەسەرمەوە. ئاماژەی بۆ کردم کە چەندە سەخییە ناسینی من بە تۆ و بەڵگە و ڕێ نیشاندەرە بۆ لای تۆ. خۆشەویستیم بۆ تۆ تکاکارمە لە لای تۆ. هەر ئەو دەیوت ئەمە شادی و دڵخۆشی منە بە تۆ کە لێت دەترسم، ئەی ئەبێ خۆشی و شادی بە تۆ چۆن بێ کاتێک لێت دڵنیا بم؟ ئەمە خۆشی و کامەرانی و بەختەوەری منە بە تۆ لەم دونیا دوابڕاوەدا، ئەی ئەبێت خۆشی و کامەرانی و بەختەوەری من چۆن بێت لە دوا ڕۆژی هەردەم ماوەدا؟ دانایەک بە ناوی ئەحسەنی عەبادەوە دەیوت، ئەی خودایە کە تۆ لەسەر زمانی هەموو کەسێکی، ئەی خودایە تۆ لەناو دڵانی یاد و خۆشەویستاندای. ڕەنجەڕۆ و بەدبەخت ئەو کەسەیە لاشە و لاری خۆی بۆ بێجگە لە تۆ ماندوو هیلاک بکات، پەژارە و خەمی خۆی بۆ لای بێجگە لە تۆ ببات. ئەی خودایە تۆ بە چاو نابینرێیت، هیچ کەس حەق و مافی تەواوی تۆی نەداوە، با ئەو پەڕی پیاتا هەڵبڵێت. ئەی خودایە تۆ زانایت بە کێش و قوڕسایی کێوەکان، بە دڵۆپە دڵۆپەی دەریاکان و بە دڵۆپەی بارینی باران، بە گەڵا و پەلی دارەکان. زانایت بە هەر شتێک کە لە شەودا ببێت، هەرچیش ڕۆژی لێ هەڵبێت، لە هیچ ئاسمانێک لە ئاسمانەکانی تر لە تۆ ناشاررێتەوە. نە ئەم زەوی لە زەویەکەی تر خۆی لە تۆ دەشارێتەوە، نە هیچ کێوێک بە سەختاییەکەیەوە هیچی لە تۆ ون دەبێت، نە قوڵایی دەریاکان هیچیان لە تۆ لێ بزر و ون دەبێت، بۆیە سەرم سوڕدەمێنێت لە کەسێک تۆ بناسێت، دڵی بە بێجگە لە تۆ بکرێتەوە. سەرم لەو کەسەش سوڕدەمێنێت خۆشەویستی تۆی چەشتبێ و چۆن ئارامی بە خۆی دەدات دوور بێ لە تۆ. موسلیمی کوڕی یەسار ئەوەندە تامی لە نوێژ دەکرد کە دەچووە ناو نوێژەوە بێ ئاگا دەبوو لە دونیا و چیشی لە ناودایە، بۆیە جارێک لە گۆشەیەکی مزگەوت نوێژی دەکرد، گۆشەکەی تری ڕووخا، خەڵک زۆر ترسان، بەڵام ئەو هەر لە نوێژدا بوو، هیچ ئاگای لەم ڕووداوە نەبوو. کاتێک بڕۆشتایە ماڵەوە منداڵەکانی هەموو بێدەنگ دەبوون، بەڵام کاتێ لە نوێژدا بوایە هەموو دەستیان بە یاریکردن و قسەکردن دەکرد، چونکە دەیانزانی ئەو بە دڵیەوە سەرقاڵی نوێژەکەیەتی. لە پاڕانەوەکانی دەیوت ئەی پەروەردگارم کەی من بگەم بە لیقات و تۆ لە من ڕازی بیت؟ ئەگەر خەڵکی لە تۆ سەرقاڵ بن ئەی خودایە ئەوا من سەرقاڵیم هەر بە تۆوەیە، ئەوپەڕی سەرقاڵیم هەر بۆ تۆیە. ئەی ئەو خودایەی کە دوا سەرقاڵی من تۆیە. فوزەیلی کوڕی عیاز دەیوت من تەنها بە شەوان دڵم شادە، چونکە قسە و باسم لەگەڵ خودامە، بەڵام خۆشیم لە ڕۆژ نایە، چونکە گەیشتنم بە خەڵکییە. ئیبن قەیم دەڵێ ڕەحمەتی خوای گەورەی لێ بێت، سەرسوڕمان نییە لە کۆیلە و بەندەی خودا. کە خۆی زەلیل دەکات و پەرستنی بۆ دەکات و خزمەتی بە هەموو شێوەیەک دەکات و چونکە پێویستی دەستی ئەوی هەیە، بەڵام جێی سەرسوڕمان ئەوەیە کە خودای گەورە خاوەن هەموو شتێکە و بە زۆربەی بەهرەکانی بەندە و کۆیلەی خۆی داپۆشیوە و خۆی لە بەندەکەی نزیک دەکاتەوە بە ڕژاندنی جۆرەها بەهرە بەسەریدا لە کاتێکا هیچ پێویستیەکی بەو بەندەیە نییە. هەر ئەو دەڵێت، پاک و بێگەردی بۆ خودای گەورە، بەهەشت خۆی ڕازاندۆتەوە بۆ داخوازکارانی، دەسا بۆیە ئێوە هەوڵ بدەن بۆ بەدەست هێنانی مارەیەکەی بەهەشت، خودای گەورە و خاوەن دەستەڵات خۆی نزیک دەکاتەوە و خۆی ناساندووە بە خۆشەویستانی بە ناوە جوانەکانی و سیفەتە بەرزەکانی، ئەوان هەوڵ و کار دەکەن بۆ ئەوەی بگەن بە خزمەت لێقای خودای گەورە، تۆش خۆت سەرقاڵ کردووە بە مرداربووەکان و بۆگەنیوەکان. هەر ئەو دەڵێت. خۆشەویست ڕادەکات بۆ گۆشەگیری و بۆ ئەوەی بە تەنیایی ژیان بباتە سەر لەگەڵ خۆشەویستان ئاشنا دەبێ بە باسکردنی وەک چۆن نەهەنگ بەرەو ئاو ڕادەکات و منداڵیش بەرەو دایک. هیچ پەرستکارێک جێی حەوانەوەی نییە مەگەر ژێر داری توبا نەبێت، بۆ هیچ خۆشەویستێک ئۆقرە و هێمنی نییە تەنها لە ڕۆژی یەوم المەزیددا نەبێت، هەر بۆیە پێویستە خۆ سەرقاڵ بکەیت لە ژیاندا بۆ ئەوەی فریات بکەوێ لە پاش مردن. ئەی ئەو کەسەی کە سەرمایەی تەمەنی خۆت خەرج کردووە و بردووتە سەر لە سەرپێچی کردنی خۆشەویستەکەت خۆتی لێ بە دوور دەگری هیچ دوژمنێکت نییە لە خۆت دوژمنتر بێت بۆت. سوێند بە خودای گەورە دوژمن زاڵ نەبوو بەسەرتا مەگەر پاش ئەوە نەبێ پشتەوانیت پشتی لێ هەڵکردوویت بە هیچ شێوەیەک وا گومان نەبەیت کە شەیتان سەرکەوتووە و زاڵ بووە بەسەرتا بەڵکو بزانە پارێزەرت پشتی بەرداویت بۆیە پێویستە هەوڵ بدەیت بۆ ڕازی کردنی خۆشەویستەکەت. گرنگ ئەوە نییە کە ئێمە خودامان خۆش بوێت بە ئەندازەی ئەوەی کە خودای گەورە ئێمەی خۆش بوێت، ئەگەر کەسی خۆشەویست بڕوات بەرەو خۆشەویستەکەی هەموو ئەندامەکانی تری لەگەڵی دەڕوات، خۆشەویستیەکە لە پێش هەموو ئەندامەکانەوەیە، بە هیوا بوونیش هەنگاو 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 هەڵئەنێت. حەز بوون ئارەزوەکەی پاڵی پێوە دەنێت بۆ ڕۆیشتن، ترس و بیم کۆی دەکاتەوە لەسەر ڕێگا، کاتێک نزیک شاری خۆشەویست ببیتەوە ئەویش دەردەچێت بۆ ئەوەی بە خۆشەویستی بگات، نرخ و بەها و سەنگی ئەوە بزانە کە لێت ون بووە، بگری بە گریانی کەسێک بزانێ ئەندازەی لەدەست چووی چییە، ئەگەر ورد بیر بکەیتەوە خەیاڵ و داڵغەت هەبێ بۆ نزیکی خۆشەویست، من خۆم بەش بە حاڵی خۆم مژدەی نزیک بوونت بە خودای گەورە پێ دەدەم کە تۆ بەرەو خودای گەورە بڕۆیت. بیسەرانی ئازیز و خۆشەویست لێرەدا و بەم شێوە گەشتینە کۆتای ئەڵقەی ئەمڕۆمان تا بە یەک گەیشتنەوەیەکی تر بە خواتان دەسپێرین خواتان لەگەڵ. وتەکان لەسەر جێگەی مردن. کاتێک موعازی کوڕی جەبەل کاتی مردنی هات وتی. ئەی خودایە من پێش ئێستا زیاتر ترسم هەبوو لە تۆ بەڵام ئەمڕۆ زیاتر هیوام هەیە بە تۆ. ئەی خودایە دەزانی کە من دونیام خۆش نەویستووە و حەزم بە ژیان درێژی نەبووە تیایدا لەبەر خۆشی و جوانی ئاوی ڕووبارەکان لەبەر ناشتنی نەمامەکان. بەڵکو من حەزم بە تەمەن درێژی بووە لەبەر ئەوەی لە گەرمای هاویندا بەڕۆژوو بم، کاتەکانی خۆم هەموو لە ڕازی بوونی تۆدا ببمە سەر، پێشبڕکێ و تەنگ بە زاناکان هەڵچنم لە کۆڕی یادی تۆ ئەی خودایە. کاتێک بیلال لەسەر جێگەی مردن دەبێ خێزانەکەی دەڵێ، خەمباری بۆ من بیلال، بیلالیش دەڵێ، خۆشی و هەڵپەڕین بۆ من، چونکە سبەینێ دەگەینە خۆشەویستان و پێغەمبەر و هاوەڵانی خودایان لێ ڕازی بێت. سوود و قازانجەکانی وتنی وشەی استغفراللە. وتنەوەی وشەی استغفراللە لە گەورەترین هۆکارەکانی بەدەستهێنانی هەموو خێر و خۆشیەکی دونیایە و دواڕۆژیشە، کەواتە هەردەم بیڵێرەوە مژدەی هەموو خێرێک بۆ تۆیە، پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێت، هەرکەسێک حەزی بەوە بێت لە پەڕاوەکەی لە دواڕۆژدا شاد و خۆشحاڵی بکات با زۆر وتنەوەی استغفراللە بکات. پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێت، خۆشبەختی بۆ ئەو کەسە لە پەڕاوەکەی ئیستیغفاری زۆر دەبینێتەوە، ئیبن تەیمیە دەڵێت شتێک لە زانستەکان لێم دادەخرا هەزارجار استغفراللەم دەکرد زیاتر یان کەمتر خودای گەورە بۆی دەکردمەوە. ئالێرە دەستە گوڵێکی بۆن خۆش لە بەروبوومی استغفراللە بۆ تۆ باس دەکەم کە خێری دین و دونیای مرۆڤی تیادا بە هەموو پێوەرێکەوە لەوانە. یەکەم دەبێتە هۆی سڕینەوەی تاوانەکان، خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، واستغفروا اللە ان اللە غفور رحیم، واتە داوای لێخۆشبوون بکەن لە خودای گەورە، چونکە بەڕاستی خودای گەورە لێخۆشبوو بە بەزەیە. دووەم، بەدەستهێنانی خۆشەویستی خودای گەورە، هەروەک خوای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ان اللە یحب التوابین ویحب المتطهرین، واتە خودای گەورە تۆبەکاران، مەبەست ئەوانەیە کە داوای لێخۆشبوون و گەڕانەوەی ڕاستیان بۆ لای خودایە خۆش دەوێ و ئەو کەسانەش کە خۆیان خاوێن ڕادەگرن. سێیەم، هۆکاری پێدانی ڕۆزی و ماڵ و منداڵە، وەک خوای گەورە لەسەر زمانی پێغەمبەر نوح صلی اللە علیه وسلم دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، فقلت استغفروا ربکم انه کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات ویجعل لکم انهارا. واتە، من پێم وتن داوای لێخۆشبوون بکەن لە خودای گەورەی خۆتان، چونکە بەڕاستی، بەڕاستی خودای گەورە لێخۆشبووە، لە ئاسمان هەموو بەرەکەتێکمان بۆ دەنێرێت، پێتان دەبەخشێت لە ماڵەکان و منداڵەکان، باخ و بێستان و ڕووبارتان پێ دەبەخشێ. چوارەم، هۆکاری بەدەستهێنانی لەش و جەستەی بەهێزە، وەک هود پێغەمبەر علیە السلام دەفەرموێت، اعوذ باللە من الشیطان الرجیم، ویا قوم استغفروا ربکم ثم توبوا الیه یرسل السماء علیکم مدرارا ویزدکم قوة الی قوتکم ولا تتولوا مجرمین، واتە، ئەی نەتەوەکەم، ئێوە داوای لێخۆشبوون بکەن لە پاشاندا بگەڕێنەوە بۆ لای خوای گەورە، ئاسمان هەموو بەرەکەتێکتان بەسەردا دەبارێنێت، زیاتر بەهێزتان دەکات، ئێوە پشت هەڵمەکەن تاوانکار بن. پێنجەم، هۆکاری لابردن و لادانی بەڵا و موسیبەتەکانە، چونکە بەڕاستی بەڵاکان زۆرینەیان هۆکاریان تاوان و سەرپێچی کردنە، وە خوای گەورە دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم، وما اصابکم من مصیبە فبما کسبت ایدیکم ویعفو عن کثیر، واتە، ئێوە هەرچیتان توش ببێت بەهۆی تاوانکاری خۆتانەوەیە و خودای گەورەش لە زۆر تاوانێکتان خۆش دەبێت، بۆیە بەڕاستی بەڵاکان زۆر جار دابەزینیان بەهۆی تاوانێکەوەیە، بەڵام کاتێک مرۆڤ دەست بکات بە داوای لێخۆشبوون و بگەڕێتەوە بۆ لای خوای گەورە بەڕاستی و دروستی و لەو تاوانە، ئەوا بەڵاکەی لەسەر هەڵدەگیرێ بە ئیزنی خوای پەروەردگار، وەک خوای گەورە دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم، ما یفعل اللە بعذابکم ان شکرتم وآمنتم، واتا خوای گەورە چۆن و چی بە سزادانی ئێوە دەکات ئەگەر ئێوە سوپاس بژێری خودای گەورە بکەن و باوەڕی پێ بهێنن. یان خوای پەروەردگار دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم وما کان اللە معذبهم وما کان اللە معذبهم وهم یستغفرون واتا خوای گەورە سزایان نادات ئەگەر ئەوان داوای لێخۆشبوون بکەن. شەشەم، هۆکارە بۆ سپیکردنەوەی دڵ و خاوێنی و باوێنی، جێگە شوێنەواری خۆیان بە خراپی بەجێدەهێڵن، ڕەشایەتی و دێزێتی و نابوتی دروست دەکات لەسەر دڵ، وەک چۆن لە پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم گێڕدراوەتەوە کە دەفەرموێ، ئەگەر مرۆڤی باوەڕدار گوناه و تاوانێک بکات خاڵێکی ڕەش لە دڵی دەدرێت، ئەگەر تەوبە بکات و واز لە خراپەکە بهێنێ و داوای لێخۆشبوون بکات ئەوا دڵی خاوێن و باوێن دەبێتەوە، بەڵام ئەگەر تاوانەکە زیاد بکات زیاتر خاڵی ڕەش لە دڵی دەدرێت هەتا مۆری تاوانکاری لە دڵی دەدرێت، وەک چۆن قورئان باسی کردووە وەک ئەو ئایەتەی کە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، کلا بل ران علی قلوبهم ما کانوا یکسبون، واتە، نەخێر، ئەوان دڵیان ڕەش بووە لە ئاستی وەرگرتنی حەق بەهۆی تاوانکاری دەستی خۆیانەوە. حەوتەم، لابردن و لادانی ئەو نامۆیەی کە لە نێوان بەندە و خوای گەورەدا هەیە، چونکە تاوانەکان لە نێوان بەندە و خوای گەورە نامۆییەک و دوورییەکی زۆر بەهێز دروست دەکات، داوای لێخۆشبوون لە خودای گەورە ئەم شتە لادەبات بە ئیزنی خوای پەروەردگار. هەشتەم، لابردن و لادانی غەمەکان و پەژارە و دڵتەنگیەکانە، چونکە بەڕاستی تاوانکردن خەمباری و کەساریت لێ بەسەر دێنێ لە چرکەکان و سات و کاتەکانی شەوان و ڕۆژاندا، بەڵام وتنەوەی استغفراللە خەمڕەوێنە و فراوانکاری سینەیە بە ئیزنی خودای گەورە. نۆیەم، لە ڕۆژی قیامەتدا لە ژێر سێبەری عەڕشی خوای گەورە دەحەوێیتەوە، چونکە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، حەوت گرۆ و کەس هەن لە ڕۆژی قیامەتا خوای گەورە لە ژێر عەڕشی خۆی دایان دەنێ، تیایدا هاتووە لەوانە کەسێکە کە باسی خودای گەورە بکات. لە کاتی تەنهایی خۆی بێت، بگری هەردوو چاوی فرمێسک ببارێنێ، مەبەست ئەوەیە کاتێک یادی خودای گەورە دەکاتەوە و بیر لە کەم و کورتی لە پەرستنەکان یان هەڵەیەک لە تاوانەکان دەکاتەوە دەگری لە ترسی خودای گەورە و ئاگری دۆزەخ، بۆیە چاوی پڕ فرمێسک دەبێ یان ئەوەتا حەزی بە بەهەشت هەبێت لەوە بترسێ کاری تەواوی بەدەست هێنانی بەهەشتی نەبێت. دەیەم، بەخشینی ڕووناکی بۆی، بۆ پەڕینەوە لەسەر پردی سەر جەهەنەم کە زۆر تاریکە و ڕەشە. داوای لێخۆشبوون و تەوبەکردن و وتنەوەی استغفر اللە یەکێکە لە کۆمەڵە چاکەکانی مرۆڤ کە خودای گەورە دەیکاتە ڕووناکی بۆی لەسەر پردی سەر جەهەنەم، بۆیە خودای گەورە دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم، ومن لم یجعل اللە له نورا فما له من نور، واتە هەرکەسێ خودای گەورە ڕووناکی پێ نەبەخشێ ئەوا بە هیچ شێوەیەک نابێتە خاوەن هیچ ڕووناکییەک. یازدەهەم، هۆکارە بۆ چوونە ناو بەهەشتی خودای گەورە. اعوذ باللە من الشیطان الرجیم فاستغفروا اللە لذنوبهم ومن یغفر الذنوب الا اللە ولم یصروا علی ما فعلوا وهم یعلمون اولئک جزاؤهم مغفرة من ربهم وجنات تجری من تحتها الانهار خالدین فیها ونعم اجر العاملین واتە، ئەوان داوای لێخۆشبوون دەکەن بۆ لای خودای گەورە بۆ تاوانەکانیان، کێ لە تاوانەکان خۆش دەبێ بێجگە لە خودای گەورە و ئەوان لەسەر هیچ تاوانێک بەردەوام نابن کاتێک بزانن ئەوە هەڵەیە ئا ئەو کەسانە خودای گەورە پاداشتیان بە بەهەشت دەداتەوە بە لێخۆشبوونێک لەلایەن خودای گەورە و بە بەهەشتانێک کە بە ژێریدا ڕووبارەکان بڕوات ئەوان هەردەم تیایدا دەمێننەوە ئەمەش باشترین پاداشتی کار و کردەوەکانیانە. دوازدەیەم، هۆکارە بۆ بەرزبوونەوەی پلەوپایەکانی لە بەهەشتدا، وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێت، بەڕاستی پیاوێک پلە و پایەی بەرز دەبێتەوە لە بەهەشتدا، ئەویش دەڵێت ئەمانە خێر و چاکەی من نەبوو، لە کوێم بووە؟ پێی دەڵێن بە داوای لێخۆشبوونی منداڵەکەتە بۆ تۆ. ئەگەر بەختەوەریت دەوێ پێویستە لەسەرت دوعا بکەی. بۆ ئەوەی هەردەم کامەران و بەختەوەر بیت دەست بە کەڕەمی خودا بگریت، لە نزا و پاڕانەوە مەبڕێ بەتایبەت با لە دڵتەوە بێ. پاڕانەوە و دوعا پیرۆزی و گەورەیی زۆری تیادایە و بەروبوومی پڕ بەهای لە خۆی گرتووە و زۆر نهێنیە جوانی و کەم وێنەی تیادا دەردەکەوێ، لەوانە، یەکەم فەرمانی خودات بەجێهێناوە کاتێک دەپاڕێیتەوە، دووەم، بە نزاکردن مرۆڤ ڕزگاری دەبێت لە خۆ بەگەورە زانین، بەڵگەش بۆ ئەم دوو خاڵە ئەم ئایەتەیە کە خوای پەروەردگار دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، وقال ربکم ادعونی استجب لکم. ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جهنم داخرین، واتە خواتان دەفەرموێت، بپاڕێنەوە لێم منیش پاڕانەوەتان لێ وەردەگرم، ئەو کەسانەش کە خۆیان بە گەورە دەزانن لە ئاستی پەرستنەکان من دەیانخەمە دۆزەخەوە بەسەر شۆڕیەوە. سێیەم، پاڕانەوە گەورەترین پەرستنە وەک لە ئایەتەکەدا هاتووە و لە فەرموودەی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە دەفەرموێ، دوعاکردن خۆی بە خۆی پەرستنە. چوارەم، پاڕانەوە بەڕێزترین شتە لە لای خوای پەروەردگار، وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، هیچ شتێک وەک دوعاکردن بەڕێز نییە لە لای خوای گەورە. پێنجەم، پاڕانەوەکار لە لای خودای گەورە خۆشەویستە، وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێت، هەر کەسێک لە خودای گەورە نەپاڕێتەوە ڕقی لێ دەبێتەوە و غەزەبی لێ دەگیرێ. شەشەم، پاڕانەوە هۆیە بۆ فراوانبوونی سینە، تیایدایە لادانی خەمەکان، لابردنی پەژارەکان، ئاسانکاری بۆ کارەکان. حەوتەم، پاڕانەوە هۆیە بۆ لادانی غەزەبی خودای گەورە. هەشتەم، پاڕانەوە هۆیە و بەڵگەیە لەسەر پشت بەستن لەسەر خودای گەورە. نۆیەم، پاڕانەوە هۆیە بۆ بەرزی هیوا و خواست و ئاوات و ئامانج لە دونیا و لە دواڕۆژیشدا. دەهەم، پاڕانەوە هۆی ڕزگاربوونتە لە بێدەسەڵاتی، بەڵگەشە لەسەر هۆشمەندی و زیرەکی تۆ، چونکە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێت، بێدەستەڵاتترین کەس ئەو کەسەیە کە بێدەسەڵاتە لە پاڕانەوە. یانزەهەم، بەروبوومی پاڕانەوە مسۆگەرە، بە ئیزنی خوای پەروەردگار، چونکە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، هیچ موسڵمانێک ناپاڕێتەوە بە هەرچ پاڕانەوەیەک، ئەگەر گوناه نەبێت یان بڕانی خزمایەتی تیادا نەبێت، بە مسۆگەری خودای گەورە یەکێک لە سێ شتی پێ دەبەخشێ، پاڕانەوەکەی بە پەلە لێ وەردەگرێ و. یان بۆی هەڵدەگرێ بۆ دواڕۆژ، یان بە ئەندازەی پاڕانەوەکەی بەڵاکانی لێ دوور دەخاتەوە. دوانزەهەم، پاڕانەوە بەری بەڵا دەگرێ لە ئاسماندا پێش دابەزینی، وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، هیچ شتێک قەدەری خودای گەورە ناگێڕێتەوە بێجگە لە دوعا کردن. سێنزەهەم، پاڕانەوە هۆی بەرزکردنەوە و لادانی بەڵاکانیشە تەنانەت دوای دابەزینیش، وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، دوعا و پاڕانەوە سوود و قازانجی لەسەر ئەو بەڵایەش هەیە کە دابەزیوە یان هێشتا دانەبەزیوە. چواردەهەم، پاڕانەوە دەرگای گفتوگۆ و قسەکردنت بۆ دەکاتەوە لە نێوان تۆ و خودای گەورەدا. پانزەهەم، دەبێتە هۆی خستنە خۆشی و برایەتی لە نێو موسوڵماناندا، کاتێک تۆ دوعایەک دەکەیت بۆ کەسێکی موسوڵمان بەبێ ئەوەی ئەو هیچ ئاگەداری لەو پاڕانەوەی تۆ هەبێ، خودای گەورە وەری دەگرێ، ئەمەش بەڵگەیە لەسەر بوونی لە خودا ترسین و ڕاستگۆیی و پشت گرتنی ناو موسڵمانان. شانزەهەم، پاڕانەوە لە ڕەوشتی بەندەکانی لە خودا ترسانە. حەڤدەهەم، پاڕانەوە هۆیە بۆ خۆڕاگیرکردن لەسەر ئایین، سەرکەوتنیش بەسەر نەیاراندا. هەژدەهەم، پاڕانەوە چەکی هەژارانە و ستەملێکراوانە دژی ستەمکارانیان، پەنادەری لاوازەکانە. نۆزدەهەم، پاڕانەوە بەڵگەیە لەسەر هەبوونی باوەڕ و داننانە بە پەروەردگاری پەروەردگار و خودایەتی خودای گەورە لەناو هەموو پەرستراوەکاندا. بیستەهەم، داننانە بە ناوە جوان و سیفەتە گەورەکانی خودای گەورە، بۆیە ئەگەر ستەملێکراوی بپاڕێوە خودای گەورە سەرت دەخات، ئەگەر دڵتەنگی خودا لێت لادەبات بە پاڕانەوە، ئەگەر نەخۆشی نەخۆشیەکەت ساڕێژ دەکات، ئەگەر پەژارەت هەیە لەسەرتی هەڵدەگرێت، ئەگەر هەژاری دەوڵەمەندت دەکات، ئەگەر تاوانکار و تاوانباری لێت خۆش دەبێت، ئەگەر بەختەوەری کامەرانیت دەوێ، ئەگەر بەهەشتت دەوێ یان هەرچیت دەوێ بپاڕێرەوە خودای گەورە بە دڵنیاییەوە پێت دەبەخشێ. قسەی خۆش خۆت و خەڵکانیش بەختەوەر دەکات، هەندێ قسەیان ئەوەندە خۆش و جوانە ئەگەر قسە بکەن وەک ئەوەی جوانترین وشەیان هەڵبژاردبێ و دەستەگوڵ و ڕەیحانە لە زاریان بێتە خوارەوە، لە بەرامبەر ئەواندا خەڵکانێک هەن قسەکردنیان وەک بەرد بدات بەسەرتا وایە. عومەری کوڕی خەتاب ڕەزای خوای گەورەی لێ بێ دەفەرموێ، ئەگەر قسەی خۆشی داناکان نەبوایە حەزم دەکرد ئێستا بمردبایە. بۆیە شەیتان بە قسەی ڕەق و ناخۆش ئاژاوە دەخاتە نێوان موسڵمانانەوە، بۆیە خوای گەورە فەرمانی داوە هەروەک دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم، وقل لعبادی یقولوا التی هی احسن ان الشیطان ینزغ بینهم، تۆ بە بەندەکانی من بڵێ با قسەی خۆشیان هەبێت و بکەن، کام قسە لە هەمووی جوانترە ئاخافتنی پێ بکەن، چونکە بەڕاستی شەیتان ئاژاوە دەگێڕە لە نێوانتان ئەگەر قسەتان خۆش و جوان نەبێ. زمانت بپارێزی بەختەوەر دەبی. تەنها وشەیەک جاری وا دەبێ مرۆڤ سەت خۆزگەی پەشیمانی دەخوازێتەوە، بە تەنها وشەیەک تۆ دەتوانی خودای گەورە لە خۆت ڕازی بکەیت و بە پێچەوانەشەوە مرۆڤ لە ئاین دەردەچێ. بۆیە مرۆڤی بەختەوەر و هۆشمەند دەبێ گرێبەستی زمانی خۆی بێت، پێش ئەوەی قسە فڕە بدات ئەبێ جوان بیری دەرەنجام و هەستی گوێگرانی بخوێنێتەوە، هەر لەبەر ئەوەیە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێت، هەر کەسێک باوەڕی بە خوای گەورە و دواڕۆژ هەبێ ئەوا با تەنها وشەی خێر و چاک و باشی لێ بێتە خوار یان هەر با بێدەنگ بێ. پشت و پەنا بەستن بە خودای گەورە بەختەوەر دەبی. دڵنیابە پشت و پەنا بەستن بە خودای گەورە تاکە ڕێگەیە بۆ ژیانێکی هێمن و لەسەرخۆ، دڵنیا و بەختەوەر و کامەران. هەرکەسێک بەختەوەری ژیانی دونیا و دواڕۆژی دەوێ با پشت و پەنا بە خودای گەورە ببەستێ. واتاکانی پشت بە خودا بەستن. پشت بەستن بە خودای گەورە باوەڕی تەواو و دڵنیاییە بە خودای گەورە. پشت بەستن لەسەر خودای گەورە خۆدانە بەدەست فەرمانی خودای گەورە و قەزا و قەدەرەوە. پشت بەستن لەسەر خودای گەورە پەیوەست بوونە بە خودای گەورەوە لە هەموو حاڵەتێکدا و لە هەموو کاتێکدا. پشت بەستن لەسەر خودای گەورە گەرەنتی هۆکارەکانە و ڕێوشوێنی هۆیەکان کەوتنە. پشت بەستن لەسەر خودای گەورە ئەنجامدانی کاروفەرمانەکانە لەوپەڕی تەواوی و تێروتەسەلیدا. پشت بەستن لەسەر خودای گەورە ڕازیبوونە لەسەر خودای گەورە و قەزاو قەدەرەکانی بەخۆشی و بەتاڵیەوە. پشت بەستن لەسەر خودای گەورە دڵنیایی دڵ و دەروونە بە سۆز و پەیمانەکانی خودای گەورە. پشت بەستن چاو لە دەست خەڵک نەبوونە و بێ هیوا بوونە لێیان، پشت لەسەر خودای گەورە بەستنە. پشت بەستن پوختەی باوەڕە، چونکە فەرزە لەسەر بەندەکان. هیچ باوەڕێک نابێت ئەگەر پشت بە خودای گەورە بەستنی تیادا نەبێ. پشت بەستن ئەو دەرگەیەیە کە بەرەو لابردن و لادانی ترس و بێ هیوایی و ڕەشبینییە. پشت بەستن ئەوپەڕی گەشبینییە لەم ژیانە و ژیانی دواڕۆژدا، وە خوای گەورە لە فەرموودەی قودسیدا دەفەرموێت، من لە جێی هیوا و گومانی جوان و باشی بەندەکەی خۆمدام. پشت بەستن لە کاری ڕاستەقینە لە پشت بەستنەکەیدا سەرشۆڕ ناکات بۆ هیچ کەسێک، چونکە دڵی پڕە بە باوەڕ و هیوا بوون بە خودای گەورە، پشت بەست لە کاری ڕاستگۆ لە پشت بەستەکەیدا لە هیچ کەسێک ناترسێ، چونکە هەموو دروستکراوەکان لە لای ئەو خاوەن هیچ سوود و قازانجێک نین بۆ خۆیان، ئەی چۆن دەتوانن سوود و قازانج بە خەڵک بگەیەنن؟ پشت بەستوو کاری ڕاستگۆ لە پشت بەستنەکەیدا بە خودای دەوڵەمەند و بەخشەرەوە خۆی دەوڵەمەند دەکات لەوەی پێویستی بە هیچ کەسێکی تر هەبێت نە دەوڵەمەندە و پێدەرە. پشت بەستەر کاری ڕاستگۆ لە پشت بەستەکەیدا دڵنیایە لە دەروندا سینگ و سینە ساغ و خاوێنی دڵی جڕاگیرە. چونکە لە هیچ کەسێک کەمترین ترسی لە دڵ نییە لێی. بەروبوومی پشت بە خودای گەورە بەستن. بەروبوومی پشت بە خودای گەورە بەستن لەم چەند خاڵەدا خۆی دەبینێتەوە، یەکەم، بەدەستهێنانی باوەڕبوون، چونکە خوای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، وعلی اللە فتوکلوا ان کنتم مۆمنین، واتە ئێوە تەنها پشت بە خوای گەورە ببەستن ئەگەر ئێوە باوەڕدارن. دووەم، بەدەستهێنانی یارمەتی پشتگرتنی خودای گەورە، هەروەک خوای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، وما توفیقی الا باللە علیه توکلت و الیه انیب. سێیەم، بەدەستهێنانی خۆشەویستی خودای گەورە، هەروەک خوای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ان اللە یحب المتوکلین، واتە خوای گەورە پشت بە ئەو بەستووانی خۆش دەوێ. چوارەم، ڕزگار بوون لەوەی شەیتان بتوانێ تەفرەت بدات، وەک خوای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، انه لیس له سلطان علی الذین آمنوا وعلی ربهم یتوکلون، واتە شەیتان دەسەڵاتی بەسەر باوەڕداراندا نییە و ئەو کەسانەش کە پشت بەستنیان بە خودای گەورەی خۆیان هەیە. پێنجەم، لە هەموو لایەکەوە تەواوی ڕووت تێدەکات، وە خوای گەورە دەفەرموێ، وتوکل علی اللە وکفی باللە وکیلا، واتە تۆ پشت بە خودای گەورە ببەستە، خودای گەورەش بەسە بۆ ئەو کەسانەی کە پشت بە ئەو دەببەستن. یان دەفەرموێ، ومن یتوکل علی اللە فهو حسبه. شەشەم، ڕاگیر بوون دروست دەبێ، هەروەک خوای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم قل لن یصیبنا الا ما کتب اللە لنا هو مولانا وعلی اللە فلیتوکل المومنون واتە تۆ ئەی پێغەمبەر صلی اللە علیه وسلم پێیان بڵێ ئێمە هیچمان توش نابێ مەگەر خودای گەورە خۆی نوسیبێتی کە توشمان ببێ ئەو خودایە سەرپەرشتیارمانە پشت بە خودای گەورە دەبەستن ئەو کەسانەی کە بەڕاستی باوەڕدارن. حەوتەم، بەدەستهێنانی سەرکەوتن و جێنشین بوون لەسەر زەوی، خوای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ان ینصرکم اللە فلا غالب لکم وان یخذلکم فمن ذا الذی ینصرکم من بعده وعلی اللە فلیتوکل المومنون، واتە، ئەگەر خودای گەورە سەرتان بخات هیچ کەس زاڵ نابێت بەسەرتانا، ئەگەر سەرشۆڕتان بکات کێیە سەرتان خات لە پاش خودای گەورە، تەنها پشت بەستنی بە خودای گەورە دەبێت کەسانێک کە باوەڕدارن. هەشتەم، دەپارێزی لە هەموو تەڵەکە و فێڵێکی خەڵکان و دوژمنایەتی کردنیان بۆت، هەروەک خوای پەروەردگار دەفەرموێ، ئەو کەسانەی کە خەڵک پێی وتن خەڵکی بۆ شەڕی ئێوە کۆبوونەتەوە ئەیان ترساندن، ئەوانیش باوەڕیان زیاد دەبوو دەیان وت، ئێمە خودامان بەسە و هەر ئەویش باشترین و چاکترین پاڵپشتە، ئەوان بە بەخشین و بەهرەی خوداوە گەڕانەوە و چاکەیان بەسەرەوەیە کە تووشی هیچ خراپییەک نەبوون. نۆیەم، دەبێتە هۆی بەدەستهێنانی ڕۆزی بەشێوەیەک کە مرۆڤ هیچ لە خەیاڵ و ژماردنی ئەودا نەبێ، وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، ئەگەر ئێوە پشت بەستنتان لەسەر خودای گەورە ڕاست بێت، ڕۆزیتان دەدات وەک چۆن ڕۆزی باڵندە دەدات کە لە بەیانیدا بە سکی خاڵی دەردەچێ لە ئێوارەدا بە سکی پڕی دێتەوە. دەهەم، باوەڕ دڵنیاییت پێ بەخشێ، باوەڕ و دڵنیاییت پێ دەبەخشێ بە خودای گەورە و پەیمانەکانی، هەر لەبەر ئەوەشە ئیبن عەباس دەڵێ، پشت بەستن بە باوەڕ و دڵنیابوونە بە خودای گەورە. یانزەهەم، ئارامی و خۆڕاگریت پێ دەبەخشێ لەسەر ناخۆشیەکان، هەر لەبەر ئەوەشە خوای پەروەردگار. هەردووکیانی بەیەکەوە گرێ داوە لە چەندەها ئایەتدا، لەوانە خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، الذین صبروا وعلی ربهم یتوکلون، واتە ئەو کەسانەی کە ئارامگر و دان بەخۆدا ڕاگرن و پشت بەستنیان تەنیا لەسەر خودای گەورەی خۆیانە. دوانزەهەم، پشت بەستن بە خوای گەورە هەموو ڕەشبینیەکت لێ لادەدات، بۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، ڕەشبینی بە فڕینی باڵندە بەلای چەپدا لە هاوەڵ پەیدا کردنە، بەڵام خودای گەورە ڕەشبینی لادەدات بە پشت بە ئەو ببەستن. سیانزەهەم، لە پاش ئەمانەش و لە سەرووی هەموویانەوە هۆیەکە لە هۆکارەکانی چوونە ناو بەهەشت. پێغەمبەر صلی اللە علیه وسلم لە فەرموودەیەکدا دەفەرموێ، هەندێک لەوانەی کە ئەچنە بەهەشت بە بێ هیچ لێپرسینەوەیەک ئەوانەن کە تەنها پشتیان لەسەر خودای خۆیان دەبەستن. چەند ئامۆژگارییەکی بەنرخ کە یارمەتیدەرە بۆ بەختەوەریت. ئەمەش هەندێک لەو ئامۆژگاریە بەنرخ و پڕ بەهایەیە بۆ تۆی بەڕێز، لەوانە، یەکەم، ئەگەر ئازار درایت تۆ فەرمانی خوای گەورە بەجێ بهێنە و لێی ببورە. دووهەم، هەرگیز شوێن گومانی خراپ مەکەوە بەرامبەر بە برادەرەکەت مادام دەرفەتی ئەوەی تیادا بێت بیانوویەکی هەبێت. سێهەم، هەتا بۆت بکرێت نهێنی دابپۆشە ئەگەر بزانیت بەرەو خراپتر ناچێت. چوارەم، خۆت لە جێگەی گومانی خەڵکی بەدوور بگرە، ئەگەر نا تەنها سەرزەنشتی خۆت بکە کاتێ گومانی خراپت پێ ببرێت. پێنجەم، هەردەم دۆست و برادەری ڕاستگۆ و وەفادارت لێ نەبڕێت، چونکە ئەوان ڕازاوەن بۆ کاتی خۆشیەکان، توێشوون بۆ کاتی بەڵاکان. شەشەم، زمانت بە سوێند خواردن ڕانەیەت، بەتایبەت ئەگەر بێجگە لە خودای گەورە سوێند بخۆیت، چونکە ڕیسوایی بەدوادا دێت. حەوتەم، پرسیاری شتێک مەکە کە هێشتا نەبووە، چونکە لە کارەبووەکاندا ئەوەندە هەیە سەرقاڵمان بکات. هەشتەم، خۆت هەڵمەقورتێنە لە هیچ شتێک کە پەیوەندی بە تۆوە نەبێت. نۆیەم، هەردەم ڕاستگۆکار بە، با زەرەر و زیانی تۆشی تێدا بێت. دەهەم، پێویستی خۆت مەخە لای کەسێک کە حەز نەکات تۆ تیایدا سەرکەوتوو بیت. یانزەهەم، دوور بە لە ناحەز و دوژمنەکانت. دوانزەهەم، دۆستایەتی و برادەرایەتی هیچ کەسێک مەکە ئەگەر ناپاک بوو، ئەمەش هەموو کەسێک دەگرێتەوە مەگەر کەسانێک نەبێت کە بەڕاستی لە خودای گەورە بترسن. سیانزەهەم، هاوەڵی خراپەکاران مەکە، چونکە لێیانەوە فێری بەدکاری دەبیت. چواردەم، لە کاتی پەرستنی خودای گەورە ئەم خاڵانە تیادا هەبێت، یەکەم، خۆ چەماندن و زەلیلی خۆت دەربخە بۆ خودا، ئەوپەڕی خۆشەویستی لە پەرستنەکەتدا هەبێت، تەواوی و ڕێک و پێکی مافی تەواوی بدەیت، پێت فەخر و شانازی بێت و سوپاسی خودای گەورەی لەسەر بکە. پانزەهەم، لە کاتی تاوان کردندا خۆت مەدە بەدەست ویستی دەروونت لە بەرامبەر بۆ بەدکاری هۆش و ویژدان، بەڵکو هۆش و ویژدان و لە خودا ترسینت بخە پێش حەزەکانتەوە. شانزەهەم، سەردانی گۆڕستان بکە خۆت بهێنە پێش چاو کە ئەوە جێگەتە. حەڤدەهەم، سەردانی نەخۆشخانەکان بکە بۆ ئەوەی بەهرەی لەشساغی خۆت بزانی. هەژدەهەم، سەردانی شەماعیەکان بکە بۆ ئەوەی بەهرەی خۆش و بیرت بزانی. نۆزدەهەم، سەردانی بەندیخانەکان و گرتووخانەکان بکە بۆ ئەوەی بەهرەی ئازادی بزانی. بیستەهەم، ڕاوێژ بکە بۆ کارەکانت ئەو کەسانەی کە لە خودای گەورە دەترسن کە ئەوانیش زاناکانن، وەک خوای پەروەردگار دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، انما یخشی اللە من عباده العلماء. دە هۆکار یارمەتیدەری تەواوە بۆ بەختەوەریت. یەکەم، خودای گەورە بناسە و فەرمانەکانی بەجێ بهێنە و دوور بە لە قەدەغە لێکراوەکانی. دووەم، پێغەمبەر صلی اللە علیه وسلمت خۆش بوێت و چونکە ئەو نێوانە و خودای گەورەی بە تۆ ناساندووە بەهۆی قورئان و فەرموودەکانیەوە سوننەتەکانی بەجێ بهێنە. سێهەم، قورئان بخوێنە و لێی تێبگە و کاری پێ بکە. چوارەم، ئەگەر بەهرە و نیعمەتی خودات بەسەر هێنا سوپاسی بکە. پێنجەم، دوژمنانی خۆت بناسە و بە قسەیان مەکە، لە سەروو هەموویانەوە شەیتان و شاگردەکانی لە مرۆڤەکان. شەشەم، باوەڕ بە بەهەشت بهێنە و کاری پێویستی بۆ بکە، چونکە بەنرخە و پڕ بەهایە. حەوتەم، پەند لە مردن وەربگرە و خۆتی بۆ ئامادەباش بکە. هەشتەم، لە ئاگری دۆزەخ بترسە و. خۆتی لێ بپارێزە. نۆیەم، بە نەنگیەکانی خۆت، خۆت سەرقاڵ بکە نەک بە نەنگی خەڵک خۆت سەرقاڵ بکەیت. دەهەم، پەند وەربگرە لە ناشتنی مردن و کاری ناشتن بکە. چەند هۆکارێک هەیە بۆ خۆپاراستن لە شەیتان. بۆ ئەوەی مرۆڤ لێڵی نەکەوێتە بەختەوەریەکەیەوە، لێرەدا بە دە خاڵ وەکو دەستە گوڵێک ئەم هۆکارانەت پێشکەش دەکەم بۆ ئەوەی خودای گەورە لە شەیتانت بپارێزێ، پارێزگاری یەکەم، وتنەوەی وشەی، اعوذ باللە من الشیطان الرجیم، وەک خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، واما ینزغنک من الشیطان نزغ فاستعذ باللە انه هو السمیع العلیم. واتە، ئەگەر شەیتان ترسێک یان خراپەیەکی بە تۆ کرد ئەوا چارە بۆ تۆ لەو ترسەی یان ئەو دوودڵی و خراپەی شەیتان، تۆ پەنا بە خودای گەورە بگریت کە بەڕاستی بیسەر و زانایە بۆ پەنا گرتنەکەت. پارێزگاری دووەم، خوێندنی سوڕەتی قل اعوذ برب الفلق هەتا کۆتاییەکەی لەگەڵ سوڕەتی قل اعوذ برب الناس تا کۆتاییەکەی سێ جار بخوێندرێت، بکرێت بە فوودا و بەتەواوی بەلاشەی خۆیدا بهێنێ، بەمەش کاریگەریەکی بەرچاوی هەیە لە لادانی شەیتان و خۆپاراستنی، هەر لەبەر ئەوەیە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، هیچ پەناگرتنێک نیە وەک ئەوە خێر و باش بێت کە پەناکار بگرێت بەم پەناگرتنانە، هەر لەبەر ئەوەش پێغەمبەر صلی اللە علیه وسلم پەنای بە خودای گەورە دەگرت بەم دوو سوڕەتە لە هەموو شەوێک لە شەوانێک کە دەخەوت، بە هەمان شێوە فەرمانیشی بە عوقبە دا کە هەمان دوو سوڕەت بخوێنێ لە دوا و پاش هەر نوێژێک. پارێزگاری سێیەم، خوێندنی آیە الکرسی، وەک چۆن دەفەرموێت، لە کاتێکا ئەمەی فەرموو کە وەڵام بوو بۆ ئەبو هوڕەیڕە کە خوێندنی ئایەتی کورسی بخوێنێت، خودای گەورە دەتپارێزێ و شەیتان لێت نزیک نابێتەوە هەتا بەیانیت لێ دەبێتەوە، پێغەمبەریش صلی اللە علیه وسلم فەرمووی ئەوەی بە تۆی وتووە ڕاستە بەڵام خۆی لە خۆیدا درۆزنە، ئەوە شەیتان خۆیەتی. پارێزگاری چوارەم، خوێندنی سوڕەتی البقرە، وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، ئێوە ماڵی خۆتان مەکەن بە گۆڕستان، ئەو ماڵەی کە قورئانی تێدا دەخوێنرێت شەیتانی تێی ناڕوات. پارێزگاری پێنجەم، خوێندنی کۆتایی سوڕەتی البقرە، هەروەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، هەر کەس دوو ئایەت لە کۆتایی سوڕەتی البقرە بخوێنێ لە هەر شەوێکدا ئەوا ئەو شەوە بەسیەتی، مەبەست ئەوەیە پارێزگاری لێ دەکات، پارێزگاری شەشەم، سەرەتای سوڕەتی حامیم و المومن بخوێنێ هەتا کۆتایی، الیه المصیر، لەگەڵ ئایەتی کورسیدا، پارێزگاری حەوتەم، خوێندنی، لا الە الا اللە وحدە لا شریک لە، لە الملک و لە الحمد وهو علی کل شیء قدیر. پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێت تیایدا هاتووە، پارێزگاری هەشتەم، زۆر یادی خودای گەورە کردنەوە لە هەموو شتێک باشترە بۆ پاراستنی مرۆڤ، پارێزگاری نۆیەم، دەستنوێژ و نوێژ کردن لە گەورەترین پارێزکارترە بۆ مرۆڤ کە بتوانێ لە شەیتان خۆی بپارێزێ، بەتایبەت کاتێ مرۆڤ توڕە دەبێ بە دەستنوێژ و نوێژ خۆی ساردەکاتەوە. یان کاتێ حەز بازی هەبوو یا با نوێژ بکات خودای گەورە دەیپارێزێ، ان الصلاة تنهی عن الفحشاء والمنکر والبغی، واتە نوێژ مرۆڤ لە هەر هەموو خراپەیەک بەدوور دەکات. پارێزگاری دەیەم، خۆگرتنەوە لە هەر زیادە و پێویست نەبوونێک بۆ ئەم شتانەی خوارەوە، ڕوانین و قسەکردن، خواردن و خواردنەوە و تێکەڵی ناو خەڵکی بوون، چونکە بەڕاستی شەیتان بە یەکێک لەم چوار شتە تیری خۆی دەهاوێژێ و دەتوانێ مرۆڤی پێ بپێکێ، چونکە ڕوانین وات لێ دەکات بە جوانی بزانیت یان جێی خواستت بێت، بەمەش خۆشەویستی دەکەوێتە خولیاکانی دڵەوە و بیر و هزری لێ بکەیتەوە بۆ ئەوەی بەدەستی بهێنی، سەرەتای هەموو بەڵایەک لە ڕوانینی زیادە و بێ پێویستەوەیە. خواردنی زیادە و زیادەڕەوی کردن تیایدا، ئەمە خۆی بە خۆی بانگەشەی جۆرەها خراپەکاریە، چونکە بەڕاستی هەموو ئەندامەکان دەبزوێنێ بۆ تاوان و سەرپێچی کردن. لەش و لاری گران دەکات لە هەستانی بە پەرستەکان، بێگومان بەم دوو هۆکار و بەدفەڕیە بەسە بۆ مرۆڤی هۆشمەند کە خۆی لە زیادەخۆری بپارێزێ. تێکەڵبوونی خەڵکی نەخۆشیەکی کوشندەیە، هۆی ڕاکێشانی هەر خراپەکاریەکە. ئای چەندە زۆرە ئەو کەسانەی کە بە هۆی تێکەڵیەوە بەهرەی زۆر گەورە و باشیان لێ وەرگێڕاوەتەوە، چەندەها دوژمنداری کراوە، چەندەها مقۆ چەنراوە لە دڵی ئەم بەرامبەردا و بە پێچەوانەشەوە. وەک ئاشکراشە قسەی زیادەکردن زۆر بەڵایەک ڕادەکێشێ کە مرۆڤ پێویستی پێی نییە بۆ خۆی زیاد بکات، وەک کورد دەڵێت، ئەگەر زمان بوەستێت سەر سەلامەتە. هەندێک لەو کار و کردارانەی کە مرۆڤ دەتوانێ خۆی پێ چارەسەر بکات لە دڵەڕاوکێ و پەرێشانی، باوەڕ بە خودای گەورە، چونکە باوەڕبوون وا لە مرۆڤ دەکات کە بانگەشەی بکات بۆ ڕازیبوون و ڕاگیربوون و هێمنی و لەسەرخۆیی و ئارامی. یەکەم، لە خودا ترسین، هەروەک خوای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ومن یتق اللە یجعل له من امره یسرا. دووەم، یادکردنەوەی خوای گەورە، خوای گەورە دەفەرموێ، الا بذکر اللە تطمئن القلوب. واتە ئایا بە یادی خودای گەورە دڵەکان ڕاگیر و دڵنیا نابن؟ چوارەم، نوێژی بە لە خوا ترسینەوە، هەروەک پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێ، ئەی بیلال ئیقامە بکە بۆ نوێژ بۆ ئەوەی پێی بحەوێینەوە. پێنجەم، خوێندنەوەی قورئان، خوای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین. شەشەم، پاڕانەوە و پەنا بە خودا گرتن، هەروەک خوای گەورە دەفەرموێ، امن یجیب المضطر اذا دعاه ویکشف السوء، واتە کێ فریای لێقەوماوان دەکەوێت کاتێ لێی دەپاڕێتەوە و هاواری بۆ ئەبات و ناخۆشیەکانی لەسەر لادەبات. حەوتەم، پشت بە خودای گەورە بەستن، هەروەک خوای گەورە دەفەرموێ، ومن یتوکل علی اللە فهو حسبه. هەشتەم، دان بە خۆداگرتن، چونکە دەرگای کردنەوەی هەموو ناخۆشیەکانە. نۆیەم، هیوای پاداشتی خوداییت هەبێت. دەهەم، ڕازی بیت بە کەم و بە بەشی خۆت. یانزە، بە ڕووی دنیاوە پێبکەنە با هەرچەندە تاڵی و ترشیشی تێدا بێت. دوانزە، توڕە نەبوون. سیانزە، هەردەم خۆ بە هیوا بەستنەوە. 14، ئاوات و خواست بەرزی. پانزە، سوود لە ئەزموونەکانی خەڵکان وەرگربیت. شانزە، خۆ سەرقاڵ کردن بە هەر شتێک کە سوودمەند بێت. 17، خۆ ڕاهێنان لەسەر لێبوردن و بە سۆزی و میهرەبانی و ساغ بوونی دڵان. 18، فێربوونی بەهرەمەندی لە حەوانەوەیی جەستەیی دوورە. پەرێز لە هەر جێگەیەک کە تەسک و تروسک بێت. بەڵکو بچیتە سەیران کردن بۆ جێگەی سەوزایی و ئاو لێبوون و هەوای خاوێن و باوێن. 19. خۆت بڕازێنیتەوە بە هەندێک لە گاڵتە کردن، دڵخۆشکاری خەڵکی بە، گەشبین و هیوا بەرز و نەرم بیت. بیستەم، هاوبەشی کردن لە کردار و کاری خێردا. 21. بیر و هزر و تێڕامان لە دروستکراوانی خودای گەورە. 22. جێبەجێکردنی هەندێک جموجۆڵی وەرزشی. 23. پەلە نەکردن لە فەرمان بۆ چوون بەسەر خەڵکیدا. 24. داننان بە هەڵەی خۆیدا و مشتومڕ نەکردن. 25. خۆنەدان بەدەست هیچ فشارێکی ژیان سەختی. 26، دۆزینەوەی هۆکاری دڵەڕاوکێیەکەت و چارەسەرکردنی بە هێمنی. 27، هەردەم لایەنی چاکە و باشەی مرۆڤ بخوێنیتەوە و پێش لایەنی خراپی بخرێت. سڵاوات ناردن بۆ سەر گیانی پێغەمبەر صلی اللە علیه و سلم خەم و پەژارە کەسار ڕەوێنە. گەورەترین هۆکار بۆ لادان و لابردنی خەم و دڵتەنگی و پەژارە ناردنی سەڵاوات بۆ گیانی پێغەمبەرە صلی اللە علیه و سلم. پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێت، خەمت دەڕوات و لادەدات و لە تاوانەکانت خۆش دەبێ، لە وەڵامی ئوبەی کوڕی کەعبدا ئەمەی فەرموو کاتێ وتی من هەموو نوێژەکەم لە بە شەو نوێژکردنم تەرخان دەکەم بۆ سڵاوات لەسەر. وەک پرسیارێک ئەمەی لە خزمەت پێغەمبەردا وت. سوودەکانی سەڵاوات ناردن بۆ گیانی پێغەمبەر صلی اللە علیه وسلم. زانای بەناوبانگ ئیبن القیم دەڵێ ڕەحمەتی خوای گەورەی لێ بێ لەو سوود و قازانج و بەروبوومانەی کە مرۆڤ دەستگیری دەبێ بەهۆی سەڵاوات لێدانەوە لەسەر پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم. یەکەم، بەجێهێنانی فەرمانی خودای گەورەیە. دووەم، لەگەڵ یەک بوونە و دەنگ خستنە پاڵ دەنگی خودای گەورەیە لە سەڵەوات لێدان، با شێواز و چۆنێتی سەڵاوات لێدانەکە جیا بێت، چونکە سەڵاواتی خودای گەورە بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم ڕێز لێنانە و پیاهەڵدانیەتی، بەڵام سەڵاواتی ئێمە بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم. داوا و پاڕانەوەیە بۆ بەرزکردنەوەی پلە و پایەی پێغەمبەر صلی اللە علیه وسلم. سێیەم، بە هەمان شێوە هاودەنگییە و دەنگ خستنە پاڵ دەنگی فریشتەکانە. چوارەم، دەستکەوتنی سەڵاوات بۆ هەر کەسێک کە سەڵاوات بدات لەسەر پێغەمبەر صلی اللە علیه وسلم لەلایەن خودای گەورەوە بۆ هەر کەسێک کە سەڵاوات دەنێرێ. پێنجەم، دە پلە و پایەت بۆ دەنووسرێت و بەرز دەبێتەوە. شەشەم، دە خێر و چاکەت بۆ دەنووسرێت. حەوتەم، دە خراپە و تاوانت لێ دەسڕێتەوە. هەشتەم، هیوای وەرگرتنی دوعا و پاڕانەوەی هەیە کاتێک لە پاش هەر دوعایەک کۆتاییت پێ هێنا، دەبێتە پاڵپشتکردنی دوعا و بەرزکردنەوە بۆ لای پەروەردگاری هەموو جیهان. هەموو پاڕانەوەیەک بۆ لای خودای گەورە بەرز نابێتەوە ئەگەر سەڵاوات لێدانی تێدا نەبێت. نۆهەم، هۆکارە بۆ شەفاعەت و تکا کردنی پێغەمبەر صلی اللە علیه وسلم، بە تایبەت ئەگەر داوای وەسیلە کە پلەیەکە کە لە بەهەشتدا بکرێ بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم. دەهەم، هۆیە بۆ سڕینەوەی تاوانەکان. یانزە، هۆیە بۆ پشت گرتنی خودایی بۆ مرۆڤ. دوانزە، هۆیە بۆ نزیک بوونەوە لە پێغەمبەرەوە. سیانزە، جێگەی خێرکردن بە پارە و پول دەگرێتەوە بۆ ئەو کەسانەی نەدار و هەژارن. 14، هۆیە بۆ جێبەجێکردنی کارەکانت. پانزە، هۆیە بۆ ئەوەی خودای گەورە سەڵاواتت لێ بدات، بە هەمان شێوەش سەڵاواتی فریشتە بۆ کەسی سەڵاواتدار. شانزە، هۆیە بۆ پاککردنەوە و خاوێنی مرۆڤ. 17، هۆیە بۆ مژدە پێدانی مرۆڤ بە بەهەشت پێش مردنی. 18، هۆیە بۆ ڕزگار بوونی مرۆڤ لە ناخۆشیەکان و بەسەرهاتەکانی ڕۆژی دوایی. 19، هۆیە بۆ وەڵامدانەوەی پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ هەر کەس سەڵاوات بنێرێت. بیستەم، هۆیە بۆ بیرهاتنەوەی هەر شتێک کە لە بیر چووبێت. 21، هۆیە بۆ خۆشکردنی مەجلیس و کۆڕ و کۆمەڵ، کە ئەو کۆڕە نەبێتە هۆی پەشیمان بوونەوەی لە ڕۆژی قیامەتدا. 22، هۆیە بۆ لابردنی هەژاری، مرۆڤ دەوڵەمەند بوون. 23، هۆی دوور بوونەوەی مرۆڤ لە ڕەزیلی، کاتێک ناوی پێغەمبەر صلی اللە علیه وسلم باس بکرێت، سەڵاوات لەسەر پێغەمبەر بدات. 24، هۆی نیشاندانی ڕێگەی بەهەشتە بۆ هەر کەسێک سەڵاوات بدات، ڕێگەی بەهەشت ون دەبێت لە کەسێک ئەگەر سەڵاوات نەدات. 25، هۆیە بۆ ڕزگار بوونی مرۆڤ لە بۆگەنیوی کۆڕێک یان دانیشتنێک کە ناوی خودای گەورە و سەڵاوات لێدانی پێغەمبەری تیادا نەکرابێت. 26، تەواو بوونی هەر کۆڕێکە پێدانی مافەکانی. 27، هۆیە بۆ ڕووناکی بە تەواو و زۆر بەندە لەسەر پردی سیڕات. 28، هۆیە بۆ دەرهێنانی مرۆڤ لە وشکی و دڵتەنگی. 29، هۆیە بۆ ئەوەی مرۆڤ بمێنێتەوە بە چاکی و خاوێنی، باسکردنی خودای گەورە بۆ ئەو مرۆڤە لە ئاسمان و زەویدا. 30، هۆیە بۆ بەرەکەت بە بەش بوونی لە ماڵ و منداڵ کار و هەموو هۆکارەکانی بەرژەوەندیەکانی. 31، هۆیە بۆ بەدەست هێنانی میهرەبانی خودای گەورە. 32، هۆیە بۆ بەردەوام بوونی خۆشەویستی پێغەمبەر صلی اللە علیه وسلم. 33، زیاد کردن و گەورە کردنی لەلای خودای گەورە. 34، هۆیە بۆ خۆشەویستی پێغەمبەر. 35، هۆیە بۆ ڕێنموویی کردن و ژیانی دڵی ئەو مرۆڤە. 36، هۆیە بۆ باس کردنی ئەو کەسە لە لای پێغەمبەر صلی اللە علیه وسلم، هەروەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، سەڵەواتی ئێوە بە من دەگەیەنرێت. 37، هۆیە بۆ ڕاگیر بوونی مرۆڤ لەسەر پردی سیڕات و پەڕینەوە لەسەری. 38، کەمترین مافی ڕەوای پێغەمبەرە صلی اللە علیه وسلم لەسەر ئێمە. 39، سەڵاواتدان پڕە لە یاد و باسکردنی خودایش لە پێش سەڵاواتدان بۆ پێغەمبەر. 40، دەبێتە هۆی بەختەوەریت هەر لە دونیا وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، خەمەکانت دەڕەوێنێت، بێگومان ئەگەر خەم بڕەوێ دەبێتە بەختەوەر و شاد و سەرفراز دەبێ. 41، ئەم خاڵانە گرنگترین خاڵ بوون بۆ سوود و قازانج وەرگرتن لەسەر سەڵاوات دان لەسەر پێغەمبەر صلی اللە علیه وسلم، بۆیە پێویستە کارکاران دەستی کارکردنی لێ هەڵماڵن و پێشبڕکێی یەکتری لەسەر بکەن. بەروبوومی ڕەوشت جوانی و ڕەوشت بەرزی، ڕەوشت جوانی چەندەها سوود و قازانجی هەیە، بەروبوومی بەتام و چێژی هەیە لە دونیادا، هەڵدەگرینەوە، بۆیە لێرەدا هەندێک لەو بەروبوومانە باس دەکەین. یەکەم، باشترین و چاکترین کار و شتە کە لە خودای گەورە نزیک ببیتەوە، ئەمەش لەبەر ئەوەیە خودای گەورە فەرمانی بە ئێمە داوە کە ڕەوشتمان بەرز و گەورە بێت، چونکە خودای گەورە فەرمانی پێداوین گەر مرۆڤ خۆی بڕازێنێتەوە بە ڕەوشت جوانی، بە ئەم کارەش مرۆڤ هەڵساوە لەوپەڕی جێبەجێکردنی فەرمانی خودایی، خوای گەورە دەفەرموێ، لێبوردەیی بگرە و فەرمان بە چاکەکردن بکە، پشت لە نەفامەکان هەڵبکە. دووەم، فەرمانبەری پێغەمبەر صلی اللە علیه و سلم، وەک دەفەرموێ، ڕەوشتت لەگەڵ خەڵکی جوان بێت. سێیەم، هۆیە بۆ سڕینەوەی تاوانکارییەکان. بەدوای هەموو خراپەیەکدا چاکەیەک بکە، دەبێتە هۆی سڕینەوەی خراپەکە، بێگومان هیچ شتێک چاکتر نییە لە ڕەوشت بەرزی. چوارەم، هۆیە بۆ لێخۆشبوونی خودایی و لێبوردەیی خودای گەورە. هەروەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، بەندەیەک لە بەندەکانی خودای گەورە، خودای گەورە ماڵ و سامانی پێ بەخشیوە لە ڕۆژی قیامەتدا لێپرسینەوەی ماڵەکەی لێ دەکات بە ماڵت چیت کرد لە دونیادا، خودای گەورەش هیچ وشەیەک ناشارێتەوە، ئەویش وتی، ماڵت پێ بەخشیم، من فرۆشیاریم دەکرد لەگەڵ خەڵکی ڕەوشتم وابوو لە خەڵکانێک خۆش بووبووم. هەر کەسێک ماڵ و سامانی نەبوایە یان پارەی نەبوایە پێم دەبەخشی، ئەویش هەژار بوایە دەرفەتم دەدا، خودای گەورە دەفەرموێ، من لە تۆ شیاوترم بەوەی لەوەی کە تۆ لە خەڵک دەبووری و دەبەخشی. پێنجەم، هۆیە بە سەرفرازی بوون بە خۆشەویستی خودای گەورە، چونکە فەرمووی، خۆشەویستترین بەندەکانی خودای گەورە لەلای خودای گەورە ئەوەیانە ڕەوشتی بەرز بێت. شەشەم، باشترین کارە مرۆڤ پێی لێ ڕازی بێت، لە کاتێکدا لە پێغەمبەر صلی اللە علیه وسلم پرسیار کرا چی باشترین چاکەیە، فەرمووی، ڕەوشت بەرزی، جوانیە. حەوتەم، هۆی خۆشەویستی پێغەمبەرە صلی اللە علیه وسلم. هەشتەم، هەموو خێرێکی تێدایە. نۆیەم، هۆی ئاوەدان کردنەوەی زەویە، واتە، هەروەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، بەجێهێنانی خزمایەتی و ڕەوشتی جوانی هەبێ، ڕەوشتی جوان بێ لەگەڵ دراوسێ، ئاوەدان کردنەوەی شارە و تەمەن زیاد دەکات. دەهەم، خاوەنی ڕەوشتی بەرز لەگەڵ خەڵکی گونجاوە و خەڵکیش لەگەڵ ئەو گونجاون، بێگومان دڵەکان حەزیان بەلای ئەو کەسانەدا دەچێت کە خاوەن ڕەوشتی بەرز بێت، زۆر ڕقیان لە کەسێکیش دەبێت کە ڕەوشتی بەرز نەبێت، وەکو دەفەرموێ، باوەڕدار ئەوەیە لەگەڵ خەڵکی بگونجێت، خەڵکیش لەگەڵ ئەو بگونجێت. یانزە، دەبێتە هۆی چاکسازی لە نێوان ئەو و خەڵکیدا. ابن القیم دەڵێت، پێغەمبەر صلی اللە علیه وسلم تەقوای خودای خۆی دەکرد و لە هەمانکاتدا ئەوپەڕی ڕەوشت بەرزی کۆکردۆتەوە و چونکە لە خودا ترسین چاکسازیە لە نێوان بەندە و خودای گەورەدا، ڕەوشت بەرزی دەبێتە هۆی چاکسازی لە نێوان بەندە و سەرجەم خەڵکان و دروستکراوانی تردا، چونکە تەقوای خودای گەورە خۆشەویستی بەدەست دێنێ. دوانزە، بە ڕەوشتی بەرز دۆست و برادەر زۆر دەبێ و دوژمنان کەم دەبن. سیانزە، خوای گەورە دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم ولا تستوی الحسنە ولا السیئە ادفع بالتی هی احسن فاذا الذی بینک وبینه عداوە کانه ولی حمیم وما یلقاها الا الذین صبروا وما یلقاها الا ذو حظ عظیم واتا چاکە و خراپە یەکسان نین، چاکەت هەبێت ئەوەی لە نێوان تۆ و ئەو دوژمنایەتی هەبێ دۆستایەتی دەکەوێتە نێوان، دۆستێکی زۆر دڵسۆزی لێ دێ، ئەمەش هیچ کەسێک پێی ناگات مەگەر ئەو کەسانە نەبێت کە ئارامگرن و خاوەن بەشێکی زۆر گەورە بن، بەڵکو دوژمنانی پێ دەبێتە دۆست، وەک بەڕاشکاوی لە ئایەتەکەدا دیارە و ئاشکرایە. زانا ماوەردی دەڵێت ئەگەر ڕەوشت بەرز بێت برادەری چاکی زۆر دەبێت، دوژمنانی کەم دەبێت، کارەکانی بۆ ئاسان دەبێ، دڵە ڕەقەکانی بۆ نەرم دەبێ. 14. بەڵگەیە لەسەر باوەڕ تەواوی پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێت، تەواوترین باوەڕدار لە باوەڕەکەیدا ئەوەیانە کە ڕەوشتی بەرز و جوان بێت، زانا ابن القیم دەڵێت ڕەحمەتی خوای گەورەی لێ بێ، ئایین هەر هەمووی ڕەوشتە. هەر کەسێک ڕەوشتی زیاد بێ زیاد بێ بکات لە تۆ ئەوە لە ئاییندا لە تۆ زیادی هەیە. پانزە، هۆیە بۆ پشت گرتن و سەرخستنی خودایی بۆ بەندەکانی ڕەوشتی بەرز. خەدیجەی دایکی باوەڕداران بە پێغەمبەری صلی اللە علیه و سلم فەرموو کاتێک کە هەوەڵی هاتنە خوارەوەی نیگای بۆ باس کرد فەرمووی لە خۆم دەترسم، خەدیجەش فەرمووی نەخێر سوێند بە خودای گەورە، خودای گەورە سەرشۆڕت ناکات، لە پاش ئەوە باسی کرد هۆی سەرشۆڕ نەبوونی و نەکردنی ئەوەیە سوێند بە خودای گەورە، خودای گەورە تۆ سەرشۆڕ ناکات، چونکە تۆ خزمایەتی بەجێ دەهێنی و ڕاستگۆیت، فریای خەڵک دەکەویت و ئیش و کاری پێویست بۆوان دەکەیت و ڕێزی میوان دەگریت، هاریکار و پشتیوانی هەر لێقەوماوێک دەکەیت. پانزە، هۆیە بۆ پاراستن لە ئاگری دۆزەخ، هەروەک پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێت، ئایا پێتان بڵێم کێ ئاگری دۆزەخی لێ حەرامە؟ هەر کەس نزیک نەرم و ئاسان بێت، پڕ بەها و گرانتر و سەنگین ترین کارە لە کێشاندا لە ڕۆژی قیامەتدا، پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێ، هیچ شتێک گرانتر نیە بۆ کێشانی کردەوەکانی بەندەی باوەڕدار لە ڕۆژی قیامەت وەک ڕەوشت جوان و بەرز. شانزە، هۆیە بۆ شاد بوون بە بەهەشت، لە پێغەمبەر صلی اللە علیه و سلم پرسیار کرا لە زۆرینەی کار کە مرۆڤ پێی بچێتە بەهەشت، فەرمووی، لە خوا ترسین ڕەوشت جوانیە، بە هەمان شێوە پرسیاری لێ کرا. 17، بڵندترین پلە بەدەست دێت لە بەهەشتدا، باوەڕداری ڕەوشت بەرز پێی بەرز دەبێتەوە تا ئەوپەڕی لە بەرزی تەنانەت لەگەڵ ئەو بەندە دڵسۆزکار و کارانەی کە شەو بە نوێژ دەبەنە سەر و ڕۆژیش بە ڕۆژوو دەبەنە سەر، پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، مرۆڤی باوەڕدار بە ڕەوشت بەرزی دەگاتە پلەی ڕۆژوەوان و شەو نوێژکاران. 18. گرەنتی پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ کەسێک خاوەن ڕەوشت بێت بە ماڵێکە لەو پەڕی بەرزیدا لە بەهەشتدا، هەروەکو دەفەرموێ، من گەرەنتی ماڵێک دەدەم لە بەهەشت بۆ کەسێک لە لێواری بەهەشت بە کەسێک مشت و مڕ واز لێ بێنێ با حەقیش بێت، وە بە ماڵێک لە ناوەڕاستی بەهەشت بۆ کەسێک کە درۆ واز لێ بێنێ با گاڵتە و سوعبەت بکات، بە ماڵێک لەوپەڕی بەهەشتدا بۆ کەسێک کە ڕەوشتی جوان بێت. 18، خاوەنی ڕەوشت بەرز لە پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم نزیکە لە بەهەشتدا، هەروەکو دەفەرموێ، بەڕاستی لە خۆشەویستترین کەستان لە من و نزیکترین کەستان لە من لە ڕۆژی قیامەتا ئەو کەسانەن کە ڕەوشتیان بەرزە، ئەمە هەندێک لەو سوود و قازانجانەیە کە مرۆڤ هەڵیدەگرێتەوە و دەیدۆزێتەوە لە دوا و دەرەنجامی خۆڕەوشتی بەرز، ئەگەر کەسێک بەروبوومێک نەبێت لە ڕەوشت جوانیدا تەنها ئەوە نەبێت کە دەبێتە خۆشەویستی خودای گەورە و هاوەڵی پێغەمبەر صلی اللە علیه وسلم، نزیک بوون لە پێغەمبەر لە ڕۆژی قیامەت سەرفرازی و بەختەوەری مرۆڤی بەدەست دێنێ، بەسە بۆ ئەوەی کە مرۆڤ هەڵگری ڕەوشتی بەرز بێت. سوود وەرگرە لە خوێندنی پاراستنە شەرعیەکان، زانا ابن القیم دەڵێ ڕەحمەتی خوای گەورەی لێ بێ، بزانە چارەسەری بە دەرمانە خوداییەکان ئەم سوودانەی هەیە، یەکەم، سوود و قازانج دەگەیەنێ لە پاش تووشبوون بە دەردەکان. دووەم، سوود و قازانجی هەیە بۆ نەهێڵانی ڕوودانی دەردەکە، ئەگەر ڕووش بدات زیان بەخش نابێ، با لە بنەڕەتدا ئەو دەرد پێ ئازار دەر بێت، بەڵام چارەسەر و دەرمانی سروشتی کاتێک سوودی دەبێ کە مرۆڤ تووشبوو بێت، بەڵام پەنا بە خودا گرتنەکان و یادەکانی خودای گەورە یان هەر لە بنەڕەتدا ناهێڵن ئەم جۆرە نەخۆشیانە ڕووبدات یان دەبێتە ڕێگر لە کاریگەری تەواو بۆ هەر نەخۆشیەک ئەویش بە پێی تەواو تێر و تەسەلی پەنا گرتنەکەیدا و بەهێز و لاوازیەکەی ڕۆڵ دەبینێ لە ڕێگرتن و بەرگرتنی ئەو بەڵا و ناخۆشی و دەردە. پاڕانەوە و پەناگرتن بەکاردێت بۆ پاراستنی تەندروستی مرۆڤ و لادانی نەخۆشیەکە هەروەک خوای گەورە دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین بۆیە برا و خوشکی بەڕێز و خۆشەویست لێرەدا کۆمەڵێک ئایەت و پاڕانەوە هەیە کە لە فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم هاتووە. بە هیوای ئەوەی خودای گەورە سوودت پێ بگەیەنێ و بیکاتە هۆی ساڕێژکاری دەردەکانمان. یەکەم، خوێندنی سوڕەتی الفاتحە، هاوەڵێک لە هاوەڵانی پێغەمبەر صلی اللە علیه وسلم دەیخوێنێ بەسەر کابرایەکی پێوەدراودا، خودای گەورە ساڕێژی برین و پێوەدانەکەی دەکات. دووەم، خوێندنی هەرسێ سوڕەتی، قل هو اللە احد، و، قل اعوذ برب الفلق، و، قل اعوذ برب الناس، سێجار فووکردن بە لەپی خۆتدا و دەست هێنانی بە لاشە و شوێنی ئازاردا، هەر کاتێک پێغەمبەر صلی اللە علیه وسلم نەخۆش بوایە خۆی بە سەری خۆیدا دەیخوێند و فووی بە هەردوو لای خۆیدا دەکرد، بەڵام ئەگەر زۆر نەخۆش بوایە من خۆم وتەی عائیشەی دایکی موسوڵمانان بەسەر پێغەمبەرمدا دەخوێند و دەستم بە لاشە و جێگەی ئازارەکەدا دەهێنا بە هیوای بەرەکەت و پیرۆزی. ئیمامی نەوەوی دەڵێت، بۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم بەم سێ سوڕەتە پەنای بە خودای گەورە دەگرت، چونکە ئەم سێ سوڕەتە کۆکار و کۆکراوە هەموو پەناگرتنەکانە بە خودای گەورە لە هەموو ترسێک هەتا کۆتایی وتەکەی. سێیەم، خوێندنی ئەم پاڕانەوەیە، واتە، ئەی خودای خەڵکی، نەخۆشیەکە لابەرە، ساڕێژکار بە، تۆ تەنها ساڕێژکاری و هیچ نەخۆشیەک نیە تۆ ساڕێژکاری نەبی، ابن القیم دەڵێت ڕەحمەتی خوای گەورەی لێ بێ، لەم پەناگرتنانەدا پاڕانەوە و خۆ نزیک کردنەوە بۆ لای خودای گەورە و داننان بە تەواوی پەروەردگاری خودادا بە تەواوی میهرەبانی و سۆزی خودای گەورە بە ساڕێژکردن و تەنها خودای گەورە ساڕێژکارە هیچ ساڕێژکارێک نیە بێجگە لە خودای گەورە ئەمەش پەنا بە خودا گرتنی تێدایە پاڕانەوەشە بە خودا پەرستی و چاکە و پەروەردگاری خودایی بۆ هەموو پێویستوانی. چوارەم، پاڕانەوە بۆ نەخۆش سێ جار بەیەکەوە وەک چۆن پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەمەی کرد و فەرمووی، اللهم اشفی سعد، سێ جار دووبارەی کردەوە. پێنجەم، خوێندنی دوعای جبریل بۆ سەر پێغەمبەر صلی اللە علیه وسلم کە بەم شێوەیە هاتووە، جبریل هاتە خزمەت پێغەمبەر و پێی فەرموو ئەی محمد نەخۆشیت؟ فەرمووی بەڵێ. وتی بەناوی خودای گەورە دوعا و پاڕانەوەت بۆ دەکەم لە هەموو شتێک کە ئازاری دابی و لە خراپەی هەموو دەروون پیسێک یان چاوی ناحەزێک، خودای گەورە ساڕێژکارت بێ، بەناوی خودای گەورە پاڕانەوەت بۆ دەکەم، یان بەناوی خوداوە ساڕێژکارت بێت، لە هەموو نەخۆشیەک ساغکارت بێت، لە هەموو خراپەی ناحەزێک کە ناحەزیت پێ ببات، خراپەی هەموو خاوەن چاوپیسێک. شەشەم، خوێندنی بسم اللە سێجار، لە پاشاندا بڵێیت، خودایە پەنات پێ دەگرم بە گەورەیی و بە دەستەڵاتت و هێز و توانات لە هەر خراپەیەک کە پێوەی دەناڵێنم و هەر شتێک کە لێی دەترسم. حەوت جار ئەم پاڕانەوەیە دووبارە دەکەیتەوە. حەوتەم، خوێندن و وتنەوەی، داوا لە خودای گەورە دەکەم خاوەن عەڕشی گەورە ساڕێژت بکات، حەوت جار. هەشتەم، خوێندنی، خودایە پەنات پێ دەگرم بە وشە تەواوەکانت لە هەر خراپەیەک کە دروست کراوە، ئەگەر چوویتە هەر جێگەیەک ئەم پاڕانەوەیە بکە خودای گەورە دەتپارێزێ. نۆیەم، بەڵام ئەگەر لە خەو ترسای بڵێ، خودایە پەنات پێ دەگرم لە وشە تەواوەکانت لە ڕەیی و تۆڵەت و خراپەی بەندەکانت، لە خراپە و زەرەری شەیتانەکانیش پەنات پێ دەگرم لەوەی ئامادە بن لێرەدا. دەهەم، بۆ پاراستن لە چاوپیسی ئەم دوعایە بخوێنە، اعوذ بکلمات اللە التامات من کل شیطان وهامە ومن کل عین ولامە. یانزە، خوێندنی، بسم اللە الذی لا یضر مع اسمه شیء فی الارض ولا فی السماء وهو السمیع العلیم. واتە، بە ناوی تۆ ئەی خودایە کە هیچ شتێک زیان نەگەیەنێ لە زەوی و ئاسماندا، ئەو خودایە بیسەر و زانایە. دەست بە خۆ تیمارکردن و ساڕێژکردنی قورئانی بگرە. ئەی ئەو کەسەی دەناڵێنی بەدەست ئازارەوە و خەم و خەفەتەوە پێویستە دەست بە پەڕتووکی خودای گەورەی میهرەبانەوە بگریت، هەموو ساڕێژێکی تێدایە و. هەموو ڕێنموویی کارێکی تێدایە، خودای گەورە دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین ولا یزید الظالمین الا خسارا واتە، ئێمە لە قورئاندا ناردوومانە ئەوەی ساڕێژکارە و میهرەمان بێت بۆ باوەڕداران، بۆ ستەمکارانیش تەنها ڕەنجەڕۆییان بۆ زیاد دەکات، ئەی کەسی خەفەتبار و کەسار تۆ لە کوێی لە خوێندنی قورئانی پیرۆز؟ زانا ابن القیم دەڵێت ڕەحمەتی خوای گەورەی لێبێ قورئان شیفادەر و ساڕێژکاری تەواو و تێر و تەسەلە لە هەموو نەخۆشیەکانی دڵان، لاشەکان، دەردەکانی دونیای و دواڕۆژی، هەموو کەس ناتوانێ و سەرکەوتوو نابێ بۆ شیفا وەرگرتن لێی، بەڵام کاتێک نەخۆش بزانێ چۆن خۆی پێ چارەسەر دەکات، دایبنێت لەسەر بیمارەکەی بە ڕاست و دروست و باوەڕ و پەسندێکی تەواو بڕواوی تەواویشی پێی هەبێ، هەموو مەرجەکانی تەواو وەرگرێت، ئەو نەخۆشیە بە هیچ شێوەیەک بەرهەڵستی نابێت. ئەی چۆن بەرهەڵستی دەبێت بەرامبەر وشەیەی خودای خاوەن ئەرز و ئاسمان، ئەو خودایەی ئەگەر وشەی خۆی بناردایە سەر شاخەکان پارچە پارچە و لەت لەتی دەکرد، یان ئەگەر بۆ سەر زەوی بناردایە دەیبڕی و لەت و پەتی دەکرد. هیچ نەخۆشیەک لە نەخۆشیەکانی دڵان و لاشەکان نیە ئەگەر لە قورئاندا ڕێگەی ئاشنابوون و پێناسان و ڕێگەی بۆچوونی تیادا بۆ چارەسەر و هۆکارەکەشی نەبێت. خۆپارێزی لە هەر نەخۆشیەک بۆ ئەو کەسانەی کە خودای گەورە ڕۆزی دابێ لە تێگەیشتنەکانی لە قورئاندا، بەڵام چارەسەری دڵان هەر هەمووی بە درێژی و زۆری ڕوونکردۆتەوە، باسی هەموو هۆکارەکانی چارەسەری تێدایە، هەروەک خوای گەورە دەفەرموێ، ئایا بۆ ئەوان بەس نییە ئێمە قورئانمان بۆ ناردوون بەسەریاندا دەخوێنرێت، ئەگەر قورئان ساڕێژکاری نەبێت ئەوا خودا بە هیچ شیفای نادات، هەرکەسێ قورئانی بەس نەبێت هیچ شتێک خودای گەورە نایکات بە بەس بۆی، بەڕاستی قورئانی پیرۆز ساڕێژ و شیفا دەرە بۆ دڵان لە هەموو نەخۆشیەکانی شوبهەکان، ئارەزوەکان، ساڕێژکارە و شیفا دەرە بۆ دەروونەکانمان لە هەر هەموو نەخۆشیەکان و خودای پەروەردگار دەفەرموێ. اعوذ باللە من الشیطان الرجیم وننزل من القرآن ما هو شفاء ورحمە للمومنین. دواترین و تازەترین لێکۆڵینەوە بۆ کاریگەری شیفادەری قورئان. هەندێک زانای پزیشکی هەستان بە لێکۆڵینەوەی قورئانی لە گەورە عیادەکانی شاری پەنەما ستی لە ویلایەتی فلۆریدا، ئەم لێکۆڵینەوەیەش بەهۆی تازەترین ئامێر و دەزگای چاودێری ئەلکتڕۆنیەوە. بە پشتیوانیکردنی جیهازی کۆمپیوتەرەوە بە پێدانی هەر گۆڕانکارییەکی فسیۆلۆجی لە هەندێک کەس لەو کەسانەی کە خۆیان بە حەزی خۆیان ئەزموونیان لەسەر کرا لە کاتی گوێگرتنی ئەوان بۆ خوێندنی قورئان زۆر دەرەنجامی سەرەتایی لێکۆڵینەوەکانی بۆ قورئاندا کاریگەرییەکی بەرچاوی هەبووە و دڵنیا بووە لە هەموو دوودڵیەکان. توانرا ئەم لێکۆڵینەوە و کاریگەریە تۆمار بکرێت لە جۆر و لە زۆری و لە کەمیشی، ئەمەش زۆر بە ڕوونی و ئاشکرایی دیار بوو لە تەزووی کەهرەبایی خۆی دەردەخست. گۆڕانکاری لە خوێنەر و خوێن بەرەکان ڕوویدا لەگەڵ کارتێکردن و کاریگەرەکاندا لە زیاد لێدانی دڵ، ڕێژەی زۆری خوێن چوونی بۆ لە پێستدا، پلەی گەرمی پێست، ئەو کۆمەڵە کەسەی کە گوێیان لێبوو تێگەیشتن، با ئەگەر موسڵمان بونایە یان موسڵمانیش نەبونایە، یان لە عەڕەبی تێبگەیشتنایە یان تێنەگەیشتنایە. ئەوەی جێگەی سەرسوڕمانی لێکۆڵەرەوان بوو ئەوە بوو کاریگەری چاک و باشی 97% ی هەبوو. لە دووەم کۆمەڵە دووپات و دڵنیابوون لەوەی کە گوێگرتن لە ئایەتەکانی قورئان ئاشکرا و ڕوون بوون بۆ هێمنکردنەوەی دوودڵی و لەسەرخۆ نەبوون. با لە واتا و ماناشی تێنەگەن کە دەرەنجامی بە ڕاژەی 65% ی هەبووە. وەک چۆن هەمان لێکۆڵینەوە و ئەزموونەکە ئەوەشی سەلماند کە قورئان خۆی بە خۆی بە ماناشی تێ نەگەیەنرێت هەمان کاریگەری هەیە بۆ هێمن کردنەوە و لەسەرخۆکردنەوەی مرۆڤ بەڵام ئەگەر بێتو لە قورئان وشەکانی تێ بگات کاریگەری چارەسەری بێ ژمارە هەر بۆیە دەتوانین بڵێین و باوەڕمان هەبێت هیچ گومانی تێدا نەبێت لە ڕاستێتی و کاریگەری قورئان بە خوێندن و گوێگرتن و لەبەرکردنەوە لە مرۆڤدا و خاوێنکردنەوەی ڕەوشتەکانی مرۆڤ، ساڕێژکار و تیمارکاری هەر هەموو نەخۆشییەکانە و بەختەوەرکردنی مرۆڤە. چۆن تۆڵە لەسەر مرۆڤ لادەکەوێت؟ ئەگەر هەرکەسێک کەوتە هەڵەوە خودای گەورە چەند هۆکارێکی بۆ داناوە بۆ ئەوەی بتوانێ سزا و تۆڵەی خودایی لە خۆی لابدات، چونکە خودای گەورە یەکسەر لە بڕ و بیانوو نییە بۆ تۆڵە و سزادانی مرۆڤ. بە تایبەت کاتێ مرۆڤ هەست بە هەڵەی خۆی بکات، بگەڕێتەوە هەر لەبەر ئەم مەبەستە چەند ڕێگەیەکی بۆ ڕوونکردۆتەوە لە ڕێگە و دەرگای ڕەحمەتی خۆی بۆ ئەوەی مرۆڤ خۆی ڕزگار و دەرباز بکات لە هەر تۆڵە و سزایەک کە تێی دەکەون بە مەرجێک دڵسۆزی و تایبەتمەندی بۆ خودای گەورە لە گەڕانەوەی بەندەدا بێت ئەمە و زۆر کار و کردار و وتەیەک هەیە لە زانایان بە تێگەیشتن لە دەقەکانی قورئان و سوننەتدا هەڵیانجاندووە، بۆیە لەم دەرفەتەدا بۆ ئێوەی بەڕێز پوخت و کورت دەکەینەوە لەوەی کە لێکدەرەوەی، العقیدە الطحاویە، لەم باس و خواسەدا باسی لێوە کردووە. بۆیە دەڵێت بەڕاستی خراپەکار و بەدکار چەندەها سزا و تۆڵەی دۆزەخی لەسەر لادەکەوێت، بە. دە هۆکار کە هەر هەموویان بە تێگەیشتن لە قورئان و سوننەت دەرهاتوون. لە پاشاندا هەندێک لەوانە باس دەکات وەکو، هۆی یەکەم تەوبە کردن، خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، فخلف من بعدهم خلف اضاعوا الصلاة واتبعوا الشهوات فسوف یلقون غیا الا من تاب وآمن وعمل صالحا فاولئک یدخلون الجنة ولا یظلمون شیئا، واتە لە دوای ئەوان جێ بەجێ نەکردن دروست بوو، نوێژیان ون کرد و شوێن هەوا و ئارەزووەکانیان دەکەوتن، ئەوان دەگەنە دەرئەنجامی بەدکاریان مەگەر ئەو کەسانەیان نەبێت کە تەوبە بکات و باوەڕی هەبێ و کردەوەی چاک ئەنجام بدات، ئا ئەو کەسانە دەچنە بەهەشت و هیچ ستەمیان لێ ناکرێت. بێگومان مەبەست لە تەوبە ئەو تەوبەیەیە کە هەر هەموو مەرجەکانی تێدا بێت لەوەی تەوبەی نەسوح و ڕاست و دروست و تەواو بێت، پەشیمان بوونەوەی لەگەڵدا بێت لە دڵیدا ئەوە بێت کە بە هیچ شێوەیەک ئەو کار و کردەوەی بەد و خراپە نەکات. هۆی دووەم، داوای لێخۆشبوون بکات وەک خوای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ما کان اللە معذبهم وهم یستغفرون. واتە، خودا هیچ سزایان نادات لە کاتێکا ئەوان داوای لێخۆشبوون دەکەن. هۆی سێیەم، کردنی چاکەکان، خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ان الحسنات یذهبن السیئات، واتە چاکەکان سڕینەوەی خراپەکانن. هۆی چوارەم توشبوون بە بەڵای دونیا وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێت، هیچ موسڵمانێک توش نابێت لە بەڵا و موسیبەت و خەم و پەژارە و کەساری تەنانەت دڕکیش کە بچێت بە پێیدا ئەگەر خودای گەورە لە تاوانەکانی نەسڕێتەوە، هۆی پێنجەم سزا و ناخۆشی ناو گۆڕ، هۆی شەشەم بەسەرهاتەکانی ڕۆژی قیامەت، هۆی حەوتەم تکا کردنی ئەو کەسانەی کە خودای گەورە لە ڕۆژی قیامەتا، هۆی هەشتەم لێبوردەیی خودای گەورە، هۆی نۆیەم پاڕانەوە و سکاڵای باوەڕداران بۆ برا و خوشکی موسوڵمان، هۆی دەیەم تۆڵەی بێ تاوان لە تاوانبار و ستەمکاران وەرگرتنەوە. هۆی یازدەیەم هەر شتێک کە بە دیاری ببەخشرێت وەک خێرکردن و خوێندنی قورئان و حەج یان لەو بابەتانە، ئەمەش خۆی لە خۆیدا دوو جۆرە، جۆری یەکەم، ئەوەی خۆی هۆکارە تیایدا هەر لە ژیانی خۆیدا وەک پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێ، کاتێ نەوەی ئادەم مرد کارەکانی دەپسێ و دەبڕێ تەنها لە سێ شت نەبێ، خێرێکی ماوە، منداڵێکی چاک بۆی بپاڕێتەوە، زانستێک سوودی لێ وەرگرێ لە پاشی خۆی. جۆری دووەم پاڕانەوەی باوەڕدار و داوای لێخۆشبوون بۆ کردنی خێر و چاکە و حەج کردن. بەروبوومی بەردەوام بوون لەسەر کرداری چاک، لافاوەکان هۆکاری کۆبوونەوەی دڵۆپە ئاوی ئاوەکانە، مەبەست لە ئەمەش بەردەوام بوونە لەسەر کرداری باش و چاک، با زۆر کەمیش بێت، چونکە کەمێکی بەردەوام هەردەم چاکتر و باشترە لە زۆرێکی دوابڕاو و بەدوادا نەهاتندا. جا بۆیە لێرەدا هەندێک لە بەروبوومی بەردەوام بوون باس دەکەین. بەروبوومی یەکەم، بەدەستهێنانی خۆشەویستی خودای گەورەترە بۆ باوەڕداران کە مەبەستی هەموو باوەڕێکی هۆشمەندە و خودای گەورەی خۆشبوێت وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، هەردەم و بەردەوام بەندەی من لێم نزیک دەبێتەوە بەهۆی سوننەتەکانەوە تا دەبێتە خۆشەویستم. دووەم، ڕاهێنانی دەروون لەسەر بەرەنگاری هەوا و ئارەزووەکانی هەتا وای لێدێت لەسەر خێر و چاکەکردن، چونکە بەڕاستی دەروون حەز و سروشت بەوەیە کە ڕابکات و خۆی دەرباز بکات لە فەرمان بەجێ بهێنێ. سێیەم، هێمنی و دڵنیایی و ئارامگری لە کەسار خواردن لە کاتی بێدەستەڵاتیدا یان لە کاتی نەخۆشیدا، چونکە بەڕاستی کاتێک مرۆڤ لەسەر کارێک بەردەوام دەبێت بە هەر هۆیەک لێی ببڕێت، خودای گەورە بە میهرەبانی خۆی بە چاکە بۆی دەنووسێ بە بەردەوام، بە مەرجێک ئەو پێشتر بەردەوام بوونی لەسەر کارە باشەکە ببوونێ، وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، کاتێک بەندەیەک نەخۆش دەبێت یان کاروان بکات هەمان خێر و چاکەی وەک دانیشتوو و لەشساغ بۆ دەنووسرێ. چوارەم، پەروەردەکردنی دەروون بۆ وەرگرتنی کارە گرنگ و بەرزەکان و ڕازی نەبوون بە کەمی و. وەک چۆن پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، خۆشەویسترین کار لەلای خودای گەورە بەردەوام بوونیەتی با کەمیش بێت. پێنجەم، لاواز بوونی شەیتان و ڕێگە گرتن لێی، ئیمامی حەسەنی کوڕی بەسری دەڵێت ئەگەر شەیتان تۆی بینی تۆ بەردەوام بووی لەسەر کردەوەی باش و چاک و فەرمانی خودای گەورە بەجێ بهێنی، کاتێک بەرەو تۆ بێت بزانێت تۆ بەردەوامی لەسەر چاکەکان، بێتاقەت دەبێ لێت و لێت دوور دەکەوێتەوە، بەڵام ئەگەر تۆ جارێک کاری چاک بکەیت و لە پاشان وازی لێ بهێنیت، ئەویش بزانێ کە تۆ هەنگاوێک هەڵئەنێ، دوو هەنگاویش خۆت دەدەیتە پاش، دەبیتە جێی ئەوەی تەماعت لێ بکات و زەفەرت پێ دەبات. بە کوڕی موبارەکیان وت هەتا کەی بە دوای زانست دەکەویت؟ وتی هەتا مردن. کابرایەکی تر لێی پرسی هەتا کەی زانست دەنووسی؟ وتی لەوانەیە ئەو وشەیەی کە سوودی لێ دەکەم هێشتا نەنووسرابێ. زانا وەکیع دەڵێت، بۆ 70 ساڵ اللە اکبری یەکەمم لەگەڵ پێش نوێژ لەدەست نەچووە، هەرکەسێک 40 ڕۆژ لە ئیمام بۆ یەکەم اللە اکبر ئامادە بێ، خودای گەورە لە دوو شت دەیپارێزێ، یەکەم دەیپارێزێ لە دوو ڕوویی، دووەم دەیپارێزێ لە ئاگری دۆزەخ. بە بەهەشت نەبێ بە هیچ شتێکی تر ڕازی مەبە. ئەمە وتەی حەسەنی بەسرییە کە وەسیەت دەکات بە خۆشەویستانی کە بە هیچ شێوەیەک مرۆڤ بە کەم ڕازی نەبێت، چونکە مرۆڤ خۆی بەنرخە، ئەمە لە کاتێکدا هەندێک مرۆڤ خۆی دەفرۆشێ بە کەم و بێ نرخ. چونکە دونیا هەمووی بێ نرخە و بە هەموو خۆشیەکانی یەک هەناسەی ناخۆش هەڵکێشێ، خۆی بکات بە قوربان و شەیدای دونیا، ئەگەر خۆت بە هەموو دونیا بدەی هەر زەرەرمەندی و خۆت بە کەمترین شت فرۆشت. بەڵێ مرۆڤ یان تۆ بە نرختری لە خەفەت خواردن بۆ تیاچوونی ماڵ و سامانێک، یان پلە و پایەک لە هەر خۆشیەک لە خۆشیەکانی دونیای دوابڕاو. هەر بۆیە دووبارەی دەکەمەوە تەنها بە بەهەشت ڕازی بە، وەک خودای گەورە لە قورئاندا دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ان اللە اشتری من المومنین انفسهم واموالهم بان لهم الجنە، واتە، خودای گەورە دەروونی باوەڕدارانی کڕیوە بە ماڵ و سامان بەوەی کە بەهەشتیان پێ بفرۆشێ، هەتتا دەفەرموێت، با موژدەی کڕین و فرۆشتنەکانتان لێ بێ. چارەسەر و تیماری کەسارەکان. بێگومان هەر مرۆڤێک لە ئێمە لە هەر دەم و کاتدا لەوانەیە توش بێت بە بەڵا و موسیبەتەکان، بەڵام ئەمە نابێت وا لە مرۆڤ بکات کە گومانی ڕەش ببات و وا بزانێ ئەمە دوایین ساتەکانی ژیانیەتی لەم دونیایەدا، بەڵکو ئەوەی لەسەریەتی لەسەر هەر یەک لە ئێمەیە تروسکایی هیوا و گەشبینی لەسەر خۆی بەم خاڵانەی خوارەوە. یەکەم، بزانێت ئەوەی خودای گەورە نووسیویەتی ئەبێت هەر ببێت، ئەو خودایەی کە داناتر و زاناترین و دادوەرترین زاتە. دووەم، بزانێت کە ئەم دونیایە ماڵ و جێی خەم و پەژارە و کەسارییە، چاوەڕوانی خۆشی و حەوانەوەی یەکجاری نەبێ تیایدا. سێیەم، بزانێ کات و هاوار هیچ سوودێک بە بەڵاکە ناگەیەنێت، بەر لەمەش زیاتر زەرەری هەیە تەنانەت بۆ ئایین و دونیاشی. لەوەی کە خەڵکی ناحەزی پێ شاد دەبێ کە ئەو خۆی ناڕەحەتتر دەکات لە هەمان کاتدا و دۆست و خۆشەویستانی نیگەران دەبن بۆی. چوارەم، خراپتر و گەورە بهێنێتە پێش چاوی خۆی. پێنجەم، پێشەنگی و ئارامی لە خەڵکانی ترەوە وەرگرێت، ئەوانەی وا بەڵایان لە ئەو زیاتر لێ بەسەر هاتووە. شەشەم، هیوای پاداشتی لە لای خودای گەورە هەبێت. حەوتەم، چاوەڕوانی جێ پڕکردنەوە و قەرەبووی هەبێ. هەشتەم تەنانەت بۆ ئارام گرتنەکەشی هەر چاوەڕوانی پاداشت بێت لە لای خودای گەورە، بڕوانێت بۆ پیرۆزی دان بەخۆداگرتن و پاداشتی ئارامگران و ژیانیان لەگەڵ ئارامگریدا چۆن بووە. نۆیەم، لایەنی باشەکانی تری خۆی بهێنێتە پێش چاو کە ئەو لە خەڵکی زۆر باشترە لە هەندێ ڕوەوە. دەهەم، خۆی نەدات بەدەست بێهیوایی و مەئیوس بوون لە ڕەحمی خودای گەورە. یانزەهەم بزانێت هەر چۆن بێت هەر خێری ئەوی تیادایە، بەڵام مرۆڤ زۆر جار لە حیکمەتەکانی خودای گەورە تێناگات. دوانزەهەم بزانێت کە ئەو خۆی موڵکی خودایە، چی لێ بەسەر بهێنێ هیچ شتێکی بەدەست نییە. سیانزەهەم دەرفەت نەدات بە دەروونی خۆی کە کەساری زیاد لە پێویست دەربڕێت. 14. بزانێ زۆر لە نەخۆشیەکانی دەروونی پێ چارەسەر دەبێ لە خۆ بە گەورە زانین و لە خۆ ڕازی بوون و دڵ ڕەقی. حەوانەوەیەک بۆ بەسەر بردنی ڕێگا. خراپی خۆت لە خۆت بپارێزە، سوپاسی خودای گەورە بکە لەوەی پێی بەخشیوی، بەم کارەت گەنجینەی ڕەوشتی جەستەیی کەرەستەیی ڕۆحی سۆزی تێدا دەخوێنیتەوە. لایەنی بەدکار و ڕەوشتی خۆت مەهێنە پێش چاوی خۆت و هەموو خێر و خۆشیەکانت لەبیر بچێت و لاپەڕەکانی سەروەری خۆت بەکەم بزانیت، چونکە بەڕاستی لە گەورەترین هۆکارەکانی سەروەرییە مرۆڤ لایەنی گەشبینی سەرکەوتوویی و بەختەوەری خۆی بخاتە چاوی خۆی پێش پاڵی پێوە بنێت بۆ زیاتر بەدەستهێنانی هەر خۆشییەک لە خۆشییەکان، بەڵام ئەوەی جێگەی سەرنجە لە زۆرینەی خەڵکی ئەوەیە هەردەم لایەنی کەساری و بێ نەوازی خۆیان بە هاوارەوە بە خەڵکی دەگەیەنن. خۆت مەدە بە دەست ویستەکانی ئاژەڵیەوە کە ناخی گەلێک لە مرۆڤەکاندا هەیە، چونکە بە ڕاستی شەرمەزاری سەرجەم مرۆڤایەتی لەوەوە دێت کە خۆیان ناگەیەننە زیاد لە ئاستی مەملەکەتی ئاژەڵی بەوەی خۆیان دەکەنە کۆیلەی خواست و دڵڕەقی ویستە نزمەکانی دەروون، بۆیە لەسەرمانە بە ڕاستی ئەگەر ئێمە بەختەوەری سەرفرازیمان بوێت، ئەبێ خۆمان قوتار بکەین لەم جۆرە هزر و بۆچوونە، ئەم جۆرە ڕێگایانە نەگرینە بەر بۆ هەموو خۆشیەکی کاتی، ساتی بەهای ڕەوشتی و هۆش و هەست و مرۆڤایەتی نەگۆڕینەوە هەر بۆ ئەوەی بەڕاستی وەک مرۆڤێکی ڕاستەقینە بین و لە ئاست ئاوا بین کە پێشەوایەتی و بەڕێوەبردنی جیهان بکەین پێویستیمان بەم دوو خاڵە هەیە. خاڵی یەکەم، گومانی باش بە خەڵکی ببەیت بە دوای بیانوو و پاساودا بگەڕێیت بۆیان ئەگەر دەرفەتی تیادا بوو. خاڵی دووەم، لە ڕابردوو و ئێستای خۆت بە وردی لێبکۆڵیتەوە و سوودی لێ وەرگریت چونکە ژیان خۆی بە خۆی پێکهاتووە لە چەند ئەزموونێکی یەک لە دوای یەک و پێویستە مرۆڤ تیایدا سەرکەوتوو بێت. تێکۆشان لەگەڵ دەروونی خۆت بکە و ڕایبهێنە کە بتوانێ بەرهەڵستی لە دوژمنانی ناوەوەی دەروونی خۆت کە سەنگەریان لێ گرتوویت کە ئەم دوژمنانە بریتین لە ترسەکانت و دڵەڕاوکێکانت و ڕەشبینیەکانت و هەر هەنگاوێک کە بەرەو پێش دەڕۆیت ئەوان بە یەک دەنگ دەڵێن نەخێر بۆ ژیانی بەختەوەری، نەخێر بۆ دادپەروەری، نەخێر بۆ ئاشتی و ئاشتیخوازی. بێگومان گەورەترین سەرکەوتن کە مرۆڤ بەدەستی بهێنێت ئەوەیە کە سەرکەوتن بەسەر دەروونی خۆیدا زاڵ ببێت و سەرکەوێت. هەردەم با دەستت بە دیارییەوە بێت، چونکە بەڕاستی نیشانەی ئاشتەواییە و بەڵگەی خۆشەویستییە، ئەگەر بەم هیوایەوە پاڵ بە تۆوە بنێت بۆ دیاری بردن ئەوا بەڕاستی بەهای مەعنەوی زۆر بەسەنگترە. لە هەزارەها هەزار لە نرخی کەرەستەیی و مادیەکەی. لێکەوتەکانت، هەرەسەکانت لە هەندێ ڕووەوە بە پەند و وانە وەرگرە بۆ ئەوەی ببیتە پێشەنگ بۆت بەرەو بەختەوەریت، چونکە بەڕاستی تۆ ئەبێت سوودی تازەی لێ وەرگریت، لەبەر هەر لاوازیەکی ئاشکرا بۆ مرۆڤ دەتوانرێت بقۆزرێتەوە بە دەرفەت بۆ سەرکەوتن. بە هیچ شێوەیەک لە ناخی خۆتا دەرفەت مەدە لایەن و ناوچەی تاریکی هەبێت لە لاشە و هەستی دەروونتا لە هەموو ژیانی خۆتا، چونکە ڕووناکی خۆی بە خۆی هەیە، ئەوەی لەسەر تۆیە تەنها ئەوەیە گێڕی دەستی خۆت بسووڕێنی بۆ ئەوەی بەرەو ئاسۆی بەختەوەری بچیت. داوا لە خودای گەورە بکە بۆ هەر شتێک کە ئەتەوێ، چونکە خێر و بێری چاکەکانی بێ شمارە و سەخاوەتی خودای گەورە زیاد لە توانای هزری هەر کەسێکدایە. ڕەشبین و بێ هیوا مەبە کاتێک وا دەبینی دەرەنجامی ئەزموونەکانی سەرەتا پاڵپێوەنەرە، بۆیە مەئیوس و بێ هیوا مەبە، بڕوات بە خودای گەورە هەبێ کە بە توانایە بۆ ئەوەی کە ڕێنموویت بکات بۆ ئەزموونەکانی تری سەرکەوتوو و ژیانی بەختەوەری و کامەرانی. ڕەشبین مەبە چونکە ڕەشبینی ناونیشانی و دۆڕاندن و داتەپیی و ژیان لێ تاڵ بوونە. هەوڵدەر و سوور بە لەسەر بەسوود پێگەیەنەرەکانت. فەرموودەی پێغەمبەر صلی اللە علیه و سلم کە دەفەرموێ گەورەترین بەڵگەیە لەسەر ئەوەی مرۆڤ دەبێت هەوڵدەر بێت بۆ بەدەستهێنانی ئەو شتانەی وا دەیەوێت، وازهێنان لە تەمبەڵی و تەوەزەلی کە هەندێک بیانوو دەهێننەوە بۆ کار نەکردنیان کە خودای گەورە چی بۆ نووسیبن هەر ئەوە دەبێت، بەڵام ئەمە بەڵگەی ڕوون و ئاشکرایە لەسەر تەمەڵی و دۆڕاوی هەرەسهێنانی ئەو جۆرە کەسانە، بەڵکو پێویستە کە هەوڵی تەواو بدات بۆ بەدەستهێنانی کار و پیشەیەک کە سوودی پێ بگەیەنن لە وتەکان و کردەوەکان و ڕۆزی حەڵاڵ و زوڵاڵ، هەموو توانای خۆی بخاتە گەڕ لە بەدەستهێنانی سوودمەندییەکانی دونیای و دواڕۆژی بە جوانترین ڕێگا گرتنە بەری شەرعی. چونکە هەوڵدان بریتییە لە جوڵان و بزوتنەوەی ویستی ناخی مرۆڤ، پاڵپێوەنەری سوور بوون، قۆستنەوەی دەرفەتی گونجاو و لەبار، پەلەکردن بۆ لێکۆڵینەوەی بەروبوومی سوودەکان، دۆزینەوەی گوڵانی سوودبەخشەکان، گرتنە دەست ئەو بەرژەوەندیەی کە ئەیەوێ لە دەستت ڕابکات، بۆیە هەردەم چاودێری بۆنەکان دەکات، تێبینی کاتەکان دەکات بۆ ئەوەی هێرشی خۆی ببات بە چاو ڕوونیەوە بۆ بەدەستهێنانی ئایین و دونیای. سووربوون لەسەر ئەوەی کە سوودی هەبێ، بەڵگەیە لەسەر ڕاستێتی نیاز خاوێنی ئەو، بەهێزی وی ساغی و سروشتی، ڕاستی و حەزەکانی زۆرە و باش تێگەیشتنی، چونکە هەموو هۆشمەندێک دەزانێ هەوڵدان بۆ بەدەستهێنانی چاکە و خێری لە دونیا و دواڕۆژ خۆپەرێزی لە هەر کار و وتەیەک کە ببێتە هۆی زەرەر و زیان بۆ بەرژەوەندی بۆ دونیا و دواڕۆژ. هیچ کەسێک بەرژەوەندی خۆی فەرامۆش ناکات مەگەر کەسێک نەبێت بێ ئاگا و تەمەڵ بێت، هیچ کەسێک ئاکار و کاسپی کردنی بەفیڕۆی دانا مەگەر کەسێک نەبێت کە گێل و وێڵ و ترسنۆک بێت، لەبەرئەوە نیگای خودای گەورە بۆ ئەوە هاتووە خواست و ئاواتە بەرزەکان ببزوێنێ، بانگ لە ویژدانەکان دەکات، جوڵێنەری ویستەکانە بۆ ئەوەی بەدوا بچێت و کاریگەری هەبێت بۆ چنینەوەی خێر و بێرەکان، کۆکردنەوەی پیرۆزیەکان، بەدەستهێنانی بەهاکان. سووربوونی مرۆڤ لەسەر ئەوەی کە سوودی پێ بگەیەنێ، یەکەم دەرگایە لە دەرگاکانی چاکە، چونکە ئەوە لە کاری دڵ و نیازە، لە پاش ئەوەی خۆی بە جموجۆڵ دەخات بۆی دەڕوات بە ڕاستگۆیی، لەوپەڕی ئاگەداری تەواودا هەردەم هەوڵدەدات بۆ چاکسازی ساغکردنەوەی نیازەکانی، بە ڕێکوپێکی ئەنجامدانی کارەکەی، داهاتووی خۆی ئاوەدان دەکاتەوە، ڕۆزی حەڵاڵی لە ئامێز دەگرێ، هەڵدەستێ بە جێبەجێکردنی ئەرک و مافی ئەو کەسانەی کە پێویستیان بەوە هەیە بە ئەرکیان هەستێ، خۆی خاوێن دەکاتەوە لە لاری و لوێرەکانی ڕاست و دروستیان دەکاتەوە. هیچ کەسێک نابینێ کە فەرامۆشی کردبێ و لە کیسی چووبێت، هەر خێرێک مەگەر لەبەر ئەوە نەبێت هەوڵدان و سووربوونی نەکردووە بۆ بەدەستهێنانی سوود و قازانجی. هیچ کەسێک نابینێ کە بێبەش بێت لە بەختەوەری و کامەرانی مەگەر کەسێک کە ویستەکانی ڕەوای خۆی فەرامۆش کردبێ، پاڵنەرەکانی خۆی پەکخستبێ، بۆیە تەمەنی خۆی بەفیڕۆدا لە ئاواتی درۆ، لە داڵغەکانی بەسەرچوو، لە دڵەڕاوکێی فێڵکاری، هەتا هەموو تەمەنی خۆی بەسەرچوو لە بازاڕی فێڵ لێکراواندا. کراسی گونجاوی دڕاند بە دەستی فەرامۆشی خۆی، داری هیوا و خواستی سووتاند بە ئاگری سەرشۆڕی، هەوڵ و تێکۆشانی بەندە لەسەر ئەو شتانەی کە سوودی پێ دەگەیەنێ، پێویست و ئەرکی ئایینیە، پێویست و ئەرکی هۆشە، هەر بەوەشە مرۆڤ دەگاتە کاروانی سەرکەوتووان و پلە و پایەی پەسند بوون لە ناو خەڵکیدا بەرەو بەرزی سەرکەوتن، هەر بەوەیش تاوەری چاکە و پیرۆزی بەرز و بڵند دەبێتەوە، ڕێگەی دووری پێ دەبڕێت بۆ خێر و خۆشیەکانی، دەبێتە پێشبڕکێی کاری هەر خێر و بێرێک، هەڵپەی بۆ هەر کارێکی جوان دەبێت، فڕکە دەکات بۆ هەموو مەبەستێکی پیرۆز و گەورە، لە دڵیدا ڕووناکی خواست و ئاوات بەرزی هەیە، تیایدا هەیە کڵپەی هەوڵ و تێکۆشانی ڕاستکار، خۆشبەختی بۆ ئەو، بۆ بەرزی و سەرکەوتوویی و تایبەتمەندی و بەختەوەری ئەوە. کەسار مەبە بۆ ئەوەی بەختەوەر بێت هەر لە دنیادا پێش دواڕۆژیش. کەساربوون خەفەت خواردن لاشەی مرۆڤ دەڕمێنێ و دەڕووخێنێ و دەیپووکێنێتەوە. ئا لێرەدا پەیوەندییەکی توندوتۆڵ هەیە لە نێوان خەم و دڵەڕاوکێ لە لایەک و لە لایەکی ترەوە بە نەخۆشیەکانی دڵ و پاڵەپەستۆی خوێن، نەخۆشیەکانی غودەی دەرەقی و نەخۆشیەکانی گەدە و نەخۆشی شەکرە و ڕۆماتیزم، بێجگە لەمانەش جۆرەها نەخۆشی تر هەیە، بۆیە دکتۆر جۆزیف خاوەنی پەڕتووکی کێشەی عەسەبیەت دەڵێت و تیایدا هاتووە، تۆ تووش بە نەخۆشی قورعەی گەدە نابیت بەهۆی خواردنت، بەڵکو بەهۆی ئەوەوە کە تۆ دەخوات. دیل کارنیجی دەڵێت ڕەش پێستەکان لە باشووری وڵات و چینیەکان کەم جاری وا دەبێ لە دووچاری نەخۆشی دڵ ببەنەوە بە هۆی دڵەڕاوکێوەن چونکە ئەوان بۆ کارەکانیان بە هێمنی دەڕۆن بە ساکاریەوە هەڵسوکەوتی لەگەڵ دەکەن هەر ئەو دەڵێت بەڕاستی ڕێژەی ئەو ئەمریکیانەی کە بەرەو خۆکوشتن دەڕۆن زۆر لەوە زیاترن لەو کەسانەی کە هۆی مردنیان دەرەنجامی هەر پێنج نەخۆشیە کوشندەکانە. هەر بۆیە دەڵێم لەم دونیایەدا هیچ شتێک نییە کە شیاوی خەفەت و کەسار خواردن بێت بۆ نەبوونی و لەکیس چوونی. ئەی ڕێگە لە کوێیە؟ جیهانی ئەمڕۆمان ژیان بردنە سەر یان لەوپەڕی لەقیدایە و تێکچوونی شیرازەی دەروونی و ناهەمواری و ترس و لەرزی هەردەم وەک ناونرا وەک ئەم شێوەیەی خوارەوە. جۆرەها نەخۆشی کوشندە لە بڵاوبوونەوە و پەرەسەندندایە کە زانستە پزیشکیەکان واقیان وڕ ماوە و دەستەوسان وەستاون بۆ چارەسەرکردنی، تەنانەت نازانن هۆکارەکانی ڕێگەکانی چارەسەرکردن و خۆپاراستن لێی، نەخۆشی ئایدز ساڵانە دروێنەی دەیەها ملیۆن دەکات لە جیهاندا، نەخۆشی سەڕەتان شێرپەنجە بە هەموو جۆرەکانی ملیۆنەها مرۆڤ دەکاتە قوربانی خۆی، کەرەستە سڕکارەکان و جگەرەکێشان و کەرەستە بێهۆشکارەکان. ملیۆنەها مرۆڤ ڕەنجەڕۆ دەکات هەر لە ساڵێکدا. لادان و داوێن پیسی و نێربازی و مێبازی بە هەموو شێوەکانیەوە خەڵک بەرەو لەناوبردن دەبات. جۆرەها تاوانکاری بە هەموو شێوەکانیەوە و پاڵپێوەنەرەکانەوە لە زیادبووندایە بە ڕاژە و ڕادەیەکی بەرچاو بۆ چاودێرکاران. هەڵگیرساندنی شەڕ و شانە خڕە لە نێوان ئەم و ئەودا تەنانەت لە یەک نەتەوەیشدا. هەژاری و نەداری لە زیادبووندەیە بە هۆی بارودۆخی نالەبار و نەخۆشیەکانی بەدخۆراکی و ستەمکردنی دەوڵەمەندان لە هەژاران بە هەر شێوەیەک بێت لە شێوەکان. ئەمە چ جیهانێکە، ئەی چ شارستانیەتێکە، چ بەختەوەری و کامەرانیەکە کە بەرپا بێت لە کاتی ئەم هەموو سەرقاڵی و دەردەسەرییەوە بەدبەختییە. بۆیە زمان حاڵی مرۆڤی جیهانی ئەمڕۆ ئەوەیە کە شەپۆل ئەدات بەسەر خەڵکیدا، هەر بۆیە هەموو بە یەکجار پرسیار دەکەن و دەڵێن لە مەئیوس بووندا و دڵەڕێوکێدا کام ڕێگە بگرینە بەر؟ کام شیو و دۆڵ ڕووی تێ بکەیت؟ کام ڕێچکە مەبەستمان بێت؟ بۆ سەرجەم ئەم وەڵامانە بابەتی چاو و ڕوونی باوەڕدار بخوێنەوە و سەرجەم بابەتەکانی تری ئەم پەڕتووکە بخوێنەرەوە. چاو ڕوونی باوەڕدار. کاتێک هەموو خەڵک یان زۆربەی خەڵک دەستەوسان و واقیان وڕماوە ئەو پرسیارانەی سەرەوە دەکەن، بەڵام مرۆڤە باوەڕدارەکان بەهیچ شێوەیەک ئەم جۆرە سەرسوڕمان و سەرگەردانیە کاریگەریە لەو نابێت، نە هیچ جۆرە دڵاوڕاوکێیەک و دوودڵیەک ڕوویان تێدەکات، چونکە بەڕاستی ڕێگەی ڕاست لە پێش ئەوان ڕوون و ئاشکرایە، تروسکایی و تیشکی بەختەوەری لە ئاسۆوە دەرکەوتووە، دیارە بۆی، هیوا و گەش و گەورە و چاوەڕوانیانە، بۆیە ئەم شتانە پاڵی پێوە دەنێن بۆ خۆڕاگری و دان بەخۆداگرتن، هەر ئەرک، ڕەحمەت و بارگرانیەک و بڕینی ڕێگەکان، بۆیە هەناسەی درێژ و هێمنی بۆ هێمن دەکێشێ، بۆیە هەنگاو بەرەو مەبەستی خۆی ببات، هەتا بەشێک لە ڕێگەکە دەبڕێت، هەنگاو بەشێکی تری بۆ دەردەکەوێت و هیوا و خواستی گەورە و بەرزی بێ وچانی هەیە بۆ بڕینی هەموو ڕێگە و پێگەکەی هەتا دەگاتە خزمەت خودای گەورە، هەتا لەوپەڕی بەختەوەریدا لەم کاروانە زەحمەتەدا، چونکە دەیگەیەنێتە بەختەوەری ڕاستەقینە و یەکجارەکی. ئەگەر ئا لەسەر ئەم ڕێگەیە بمرێت هیچ شتێکی لە کیس نەچووە، بەڵکو بەختەوەری هەتاهەتایی بەدەست دەهێنێ، ئەگەر بەردەوام لەسەر ئەو ڕێگە و پێگەکەی هەر بەردەوام هەردەم کات و پلە و پایەی لەلای خودای گەورە نزیک دەبێتەوە، چونکە ئەو خاوەن ئەم مژدانەی نیگای خودایە. مژدەکانی نیگای خودای گەورە. هەر بۆیە مژدەکانی نیگای خودای گەورە بۆ ئەوە هاتووە بۆ ئەوەی مرۆڤی باوەڕدار خاوەن توێشوو بێت بۆ ڕێگە ڕوونکردنەوەی ڕاگیر بوون و دڵنیا کردنی لەسەر ئەوەی کە ئەو لەسەریەتی. تاکە ڕێگەی ڕاست و دروستە وەک خودای گەورە دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم وان هذا صراطی مستقیما فاتبعوه ولا تتبعوا السبل فتفرق بکم عن سبیله واتە، ئەمە ڕێگەی ڕاستی منە شوێنی بکەون و شوێن ڕێچکەکانی تر مەکەون بۆ ئەوەی جیاوازی نەکەوێتە نێوانتانەوە لە ڕێگەی خودا، بۆیە ئەگەر پرسیار بکات پێگە و پایەی بەختەوەران چییە؟ پێگە و پایەکانی بەدبەختەکان چییە؟ لەم ئایەتەدا وەڵام دراوەتەوە کە دەفەرمێ اعوذ باللە من الشیطان الرجیم فاما الذین سقوا ففی النار لهم فیها زفیر وشهیق خالدین فیها ما دامت السماوات والارض الا ما شاء ربک ان ربک فعال لما یرید واما الذین سعدوا ففی الجنة خالدین فیها ما دامت السماوات والارض الا ما شاء ربک عطاء غیر مجذوذ. ئەگەر پرسیار بکات بە چ کردنێک بۆ ئەوەی بەختەوەر بین؟ نیگای خودای گەورە وەڵامی دەداتەوە و دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن فلنحینه حیاة طیبە ولنجزینهم اجرهم باحسن ما کانوا یعملون، بەهەمان شێوە دەفەرموێ، فمن اتبع هدای فلا یضل ولا یشقی، ئا بەم شێوەیە بەختەوەری باوەڕدار هەر لە زیادبوون و گەورەبووندایە، ئەوەندەی بەرەو خودای خۆی بچێت و تایبەتمەندی و دڵسۆزی هەبێت لە کار و وتە و پەرستنەکانی و شوێن ڕێگەی خودای گەورە بکەوێت. بێگومان بەختەوەری هەر دەبێت ئەوەندەی بەرەو خودا چوونی تیادا بێت، هەر لەبەر ئەوەیە مرۆڤی باوەڕدار دڵ و دەروونی حەواوەیە و لەسەر خۆیە، ویژدانی مورتاحە و دەروونی خۆشە، دڵنیایە لە ناخی خۆیدا، چونکە دەزانێت خودایەکی هەیە کارەکانی بەدەستە و یاساکانی جیهان هەر هەمووی لە هێز و دەستەڵاتی ئەو دەرچوونیان نییە. بۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێت. ئا ئەمە ئەوپەڕی بەختەوەری و سەرفرازی و شادی و کامەرانی و سەرکەوتن نییە، بێگومان ئەمانە هەموویەتی. تا بەختەوەر بیت لە هەردوو دونیادا سوودی خۆت وەرگرە لەم شەش خاڵە. ئەم شەش خاڵە مرۆڤ ئەگەری تەواوی خۆی لێ وەرگرێت ئەوا دەبێتە بەختەوەرترین مرۆڤ. یەکەم، هاوەڵ و هاوبەش بۆ خودای گەورە دانەنان، چونکە خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ان اللە لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذلک لمن یشاء ومن یشرک باللە فقد افتری اثما عظیما، واتا خودای گەورە لە هاوبەشکار بۆ ئەو دانەر خۆش نابێت، بەڵام بێجگە لە ئەو لە هەر کێی بوێ خۆش دەبێ. هەرکەس هاوبەش بۆ خودای گەورە پەیدا بکات ئەوا تاوانی گەورەی کردووە، چونکە خودا پەرستی بە تەنها بریتی نییە لەو خێرە گەورەیەی، چونکە خودا پەرستی بە تەنها لەو خێرە گەورەیەی کە هەموو خراپەکانی پێ دەسڕێتەوە، هاوەڵ بریتییە لەو تاوانە گەورەیەی کە هەموو خێرەکانی پێ بەتاڵ دەبێتەوە، هەر بۆیە خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم. ولقد اوحی الیک والی الذین من قبلک لئن اشرکت لیحبطن عملک ولتکونن من الخاسرین. واتە، خودای گەورە نیگای بۆ تۆ ناردووە ئەی محمد صلی اللە علیه وسلم بۆ ئەو کەسانەش کە پێغەمبەر بوون لە پێش تۆ، ئەگەر هاوەڵ پەیدا بکەیت بۆ خودای گەورە ئەوا کردەوەکانت پوچەڵ دەبێتەوە و لە دەرەنجامدا ڕەنجەڕۆ دەبیت. دووەم، بە کار و فەرمان قەزا و قەدەری خودای گەورە ڕازی نەبوون، وەک پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێ، ئەگەر خودای گەورە کەسانی لە ناو ئاسمان و زەویدا سزا بدات هیچ ستەمێکی لێ نەکردوون، ئەگەر سۆز و میهرەبانیشی هەبێت بۆیان باشترە لە کارەکانیان ئەگەر بە گەورەیی کێوی ئوحود زێڕ بەخێر بکەیت، لە پێناو خوادا خودای گەورە لێت وەرناگرێت تا باوەڕ بە قەدەر نەهێنیت وات لێ بێت بزانیت هەرچی خودای گەورە بۆی نوسیت ئەبێت هەر ببێت هەرچیش خودای گەورە نەی نوسیبێت توشت نابێت ئەگەر ئەم باوەڕەت نەبێت بمریت ئەوا دەچیتە ئاگری دۆزەخەوە. سێیەم، ستەم لە ئەم و ئەو کردن. چوارەم، ناحەزی بردن بە خەڵک، حەز بوون بە تۆڵە لێکردنەوە وەک خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ام یحسدون الناس علی ما آتاهم اللە من فضله، واتە ئەوان ناحەزی بە خەڵکی دەبەن کە خودای گەورە پێی بەخشیون لە کەڕەمی خۆی، چونکە ناحەزی و دڵپیس خودای گەورە بە نەزان لە پێنوس دەدات، وەک ئەوەی بڵێیت ئەی خودایە تۆ بە فڵانت بەخشیوە و ئەو شیاو نیە و بە منت نەبەخشیوە و من شیاوم. ئەوەی پێویستە لەسەر هەر یەک لە ئێمە ئەوەیە بیزانین و باوەڕمان بە دادپەروەری و دانایی و زانایی خودای گەورە بهێنین لە هەموو کارەکانیدا، ئەو خودایە هەر شتە لە جێی شیاو و گونجاوی خۆی دادەنێت بەبێ ئەوەی ئێمە دەرکی حیکمەتی بکەین، بۆیە هیچ پێویست ناکات ئێمە لە دابەشکردن و بەشدانی بۆ خەڵکی ڕەخنەمان هەبێت، هەر خودای گەورە خۆی دەزانێ بەرژەوەندی لە چیدایە، بۆیە لە بەندەکان بەسۆزترە لە دایکان بە منداڵەکانیان. پێنجەم، کەوتنە هەڵەوە، ئەگەر کەوتیتە هەڵەوە پەلە بکە لە تۆبە کردن، وەک خوای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، وسارعوا الی مغفرە من ربکم. شەشەم، پشت هەڵکردن لە یاد و ناوی خودای گەورە، خوای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ومن اعرض عن ذکری فان له معیشە ضنکا ونحشره یوم القیامە اعمی. بۆ ئەوەی بە بەختەوەری بمێنیتەوە گرژ مەبە، ئەگەر دەتەوێ بە ژیانی بەختەوەری ژیان ببەیتە سەر و ساغ و دروست و پارێزراو بیت، خۆت ڕزگار بکە لە سێبەری ڕەشی گرژی، چونکە بەڕاستی تاووتوێ کردنی زانستە نوێیەکان دووپاتیان کردەوە کە بەڕاستی خۆ گرژ کردن هۆیە لە تووشبوونی مرۆڤ بە زۆربەی نەخۆشیەکانەوە، لەو نەخۆشیانەش ئەمانەن، نەخۆشیەکانی دڵ. تاووتوێی زانستیە نوێیەکانی سەردەم دووپاتی دەکەنەوە لە مرۆڤ لە کاتی گرژبوونی لە ناو ئیش و کاردا جاری وا دەبێ مرۆڤ لە ناو دەبات ئەمەش بەهۆی دەرەنجامی هەستانی گرژی بە خەڵەتاندنی دڵ بە داوای زیادکردنی ئۆکسجین لە کاتێکدا ئەم کارەش لەسەر حسابی سەرجەم ئەندامەکانی تری لەشەوە کە ئۆکسجین لەوان دەبڕێت بۆ خۆی، بەم کارەش هەموو ئەندامەکانی تری لەش زەرەرمەند دەبێت. تەنانەت وای لێدەکات ببێتە هۆی پچڕاندنی خوێن بۆ دڵ، ئەگەر خوێنیش بڕوات بە ڕێک و پێکی شێواز و ئەندازەی خۆی ناڕوات. ئەمە لە کاتێکدا کۆتایی نایەت ئەو زەرەر و زیانەی کە گرژی بەسەری مرۆڤدا دەهێنێت، تەنانەت یەکێک لەو کارە خراپانەی کە گرژی بەسەر مرۆڤدا دەیهێنێت کۆبوونەوە و بەیەکەوە نووسانی لاپەڕەکانی خوێنە لە دەمارەکانی دڵدا. گرژی و بەرهەڵستکاری. زانایانی ئەمڕۆ دۆزیویانەتەوە کە ئەو کەسانەی وا زۆر دەناڵێنن بەدەست گرژی بەردەوامەوە، بە هیچ شێوەیەک توانای ئەوەیان نییە کە بتوانن ڕێنموویی ئەو هێزەی کە مرۆڤ خاوەنیەتی بەهۆی یاسای بەرهەڵستی لە لاشەی خۆیدا بۆ بەرهەڵستی هەوکردن و نەخۆشیەکانی تر. چەندە بارگرژی مرۆڤ لە زیادبووندا بێت بە هەمان شێوە کۆنتڕۆڵکردنی کارەکانی یاسای بەرهەڵستی لە کەمبووندایە لە لایەن لاشەوە، هەر بۆیە زانایان و پسپۆڕانی ئەم بوارە لەو بڕوایەدان کە ئەو کەسانەی خاوەن یاسای بەرهەڵستی لاواز و بێهێز دەرەنجامی هۆڕمۆنی گرژییە کە زۆر بە توندیەوە دەیگرێ، ئەم جۆرە کەسانە دووچاری تووشبوون بە نەخۆشی شێرپەنجە بە ڤایرۆسەکانی کە پەیوەندی توند و تۆڵی هەیە بە نەخۆشیەکانی شێرپەنجە بە هەموو جۆرەکانیەوە لەوانە شێرپەنجەی جگەر، سپیبوونی خوێن، هەندێ لە جۆرەکانی شێرپەنجەی پێست. گرژبوون و کاری هەرسکردن، زانایان دانیان بەوەدا ناوە کە گرژی دەبێتە هۆکار لە کاریگەریکردنی لەسەر ڕژێنەکانی ترشەڵۆکی گەدە، هەمان تاوتوێکردن دووپاتی کردەوە، زۆربەی نەخۆشیەکان کە تووشی ڕێڕەو و ڕێچوونی کاری هەرسی کە پەیوەندی بە گرژبوونەوە هەیە، لەو نەخۆشیانەش ئەمانەن، ڕەقبوونی بۆڕی ئاودیوکردن و کۆئەندامی هەرسکردن و کارکردن لە سکچوون، گەرموگوڕهێنانی ڕیخۆڵەکان و ڕەقبوونی قۆڵۆنیش، وەک چۆن گرژبوون دەبێتە هۆی بەرزبوونەوەی کۆلیستڕۆڵ لە لاشەدا. گرژبوون و بنیاتی ئێسک، کاتێک هۆڕمۆناتی گرژبوون لە لاشەدا زیاد دەبێ ئەو کارە خۆی هەڵدەقورتێنێ لە چڕی و پڕی ئێسک، هەندێک تاوتوێکردنی زانستی بۆ ئەوە دەچن کە کۆمەڵە ئافرەتێک لەوانەی وا تەمەنیان چووبووە 40 ساڵی خاوەن بنیاتێکی ئێسکی گەورەیان هەیە لەو ئافرەتانەی کە تەمەنیان زیاد لە 70 ساڵ هەیە، ئەمەش بەهۆی ئەو ڕێژە زیادەی کە بەهۆی هۆڕمۆناتەوە دروست بووە کە گرژیەکەی پەرێشانی و داڕمانی کە کاریگەری لە لاشەیان کردووە. گرژبوونی پێست، گرژبوون کاریگەری هەیە لەسەر ڕوودانی زەرەر و زیانێکی گەورە لەسەر پێست، بە بیروباوەڕی زاناکانی ئەم بوارە کۆمەڵێکی زۆر لە نەخۆشیەکانی پێست و گیروگرفتە گەورەتر و ترسناکتر دەبێ بە هۆکاری گرژبوونی مرۆڤ یان هەر لە بنەڕەتدا ئەو هۆکارە بۆ دروستبوونی ئەو جۆرە نەخۆشیە لەو تێکچوونانەی لەسەر پێست دیار دەبێ زیپکەی گەنجایەتی و نەخۆشی مێروولە و نەخۆشی سەدەفی و سووربوونەوەی پێست، گرژبوون و هەڵس و کەوتی مرۆڤ. گرژبوون وا لە مرۆڤ دەکات هەردەم ژیانی لێ تاڵ بێت، هەردەمیش بارت دەگیرێ بە پەرێشانی، دڵەڕاوکێ و ترس و لەبیرچوونەوە و سەنتەری خۆوەرنەگرتن، ڕەشبینی و ڕازی نەبوون. گرژبوون ژیانت لێ بەزەحمەت دەخات و ناتوانیت بژیت بە ئاسوودەگی. چونکە گرژبوون دەتکاتە مرۆڤێکی شەڕانی و زۆر زوو هەڵچوو، هەڵسوکەوتت بەبێ هۆشمەندییە لە زۆربەی کاتەکاندا. گرژبوون کار لەسەر جێبەجێکردن و ڕاپەڕاندنی کار و کردارت دەکات، چونکە وات لێدەکات زۆر زوو شتەکانت لەبیر بچێت، هەردەم تەمەڵ و سستت دەکات و ناتوانی بڕیار بدەیت. پەیوەندی ئەم شتانە بە بەختەوەرییەوە چییە؟ پەیوەندی ئەم شتانە بە بەختەوەرییەوە ئەوەیە ئەگەر تۆ خۆت بپارێزی لە گرژی و کاڵی، ئەوا بە بەختەوەر دەمێنیتەوە، چونکە دوور دەبیت لەو هەموو زەرەر و زیانانەی کە باسمان کردن، بەڵام ئەگەر مرۆڤ گرژ بوو دووچاری ئەو مەترسیانە بوویەوە، بێ گومان شیرازەی ژیان خۆشی و کامەرانی و بەختەوەری لێ تاڵ دەکات، ئەمە بوو پەیوەندی گرژی بە بەختەوەریەوە بە کورتی. ئاماژە پێکراوەکان لەسەر ڕێگەن، خۆت ڕاگرە و گوێ بدە بە لێبوردەیی و لەسەرخۆییەوە لە گەرمای هاژ و هاواردا و لە پەڵەشیدا، خۆت گوێ بدە بە هیوا و گەشبینیەوە لە شەپۆلی بەڵاکان و ئەشکەنجەکاندا. خۆت پەیوەست بکە بە خەندەوە بە تایبەت لە کاتی ناخۆشیەکاندا هەوای فێنکی دەکەوێتە سەر دڵت. بیخەوە بیر خۆت سەرسەلامەتی لەوەدایە کە بێدەنگ بیت، هەردەم هەوڵی ئەوەت هەبێت بتوانی پەیوەندی خۆت بە خەڵکانی ترەوە پتەو و باش بێت لەگەڵ هەمووان بەبێ ئەوەی هیچ خۆ دۆڕانێک بکەیت لەو بیروباوەڕانەی باوەڕت پێیەتی. ئەوەی لە ناخی خۆتە بە هێمنی و لەسەرخۆیی دەری بڕە، گوێبیستی خەڵکان ببە زۆر بە جوانی چونکە ئەوانیش شتی خۆیان پێیە کە بیڵێن. دوور لەو کەسانە بە کە شەڕاوین و دەنگیان بەرزە، چونکە بەڕاستی ئەوان دڵت ناڕەحەت دەکەن. بەردەوام بە لە گرنگیدان و چاودێری کارەکانت با هەرچەندە داهاتی کەم بێت. ئەگەری خۆت وەرگرە لە کاروباری کارەکاندا، چونکە ئەم جیهانەی ئەمڕۆمان پڕە لە فێڵ و تەڵەکەبازی، بەڵام ئەمەشت وات لێ نەکات کوێرت کات لەو خێر و چاکەی کە هەیە بە بیانووی ئەوەی خراپە زۆرە. خۆت وەک خۆت دەربخە و دەربڕە نەک کراسی خەڵکی تر لەبەر بکەیت چونکە تۆ کەسێکی تری. پەند وەرگرە لە ساڵانی ڕابردووت. لایەنی ڕۆحی خۆت بەهێز بکە هەتا بتوانیت خۆڕاگر بیت لە ژێر سێبەر و کارتێکەری بارودۆخی نالەباری چاوەڕوان نەکراو. فشار مەخە سەر خۆت بە هۆی داڵغاکانەوە، چونکە زۆربەی لێترسەکان هۆی دروست بوونی ماندووبوون و هیلاکیەکی و تەنهاییەتیە. لەگەڵ خۆت نەرم بە، هەوڵ بدە پارێزگاری لە پەیوەندی چاک و باش لەگەڵ خۆت بەجێ بهێنی. ڕووخۆش بە، هەوڵ و تێکۆشانی ئەوە بدە کە بەختەوەر بیت. بوێر بە بۆ بڕیاردانت بۆ ئەوەی بەختەوەر بیت. لە سروشتی باوەڕدارە خۆڕاگری و سووربوو و بوێر و دلێرە، وەک خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، انما المومنون الذین آمنوا باللە ورسوله ثم لم یرتابوا، واتە باوەڕدار تەنها ئەو کەسانەن کە باوەڕیان بە خودای گەورە و پێغەمبەر صلی اللە علیه وسلم هەیە و لە پاشاندا هیچ دوودڵی ناکەوێتە دڵیانەوە، بەڵام ئەو کەسانەی وەک وەسفیان کراوە لە قورئاندا، فهم فی ریبهم یترددون، ئەوان لە ناخ و قوڵایی دڵیانا شپرزەیی هەیە بە پشتاوپشت دەگەڕێنەوە، بۆیە بۆ پەیمانەکان هەڵوەشێنەرەوەن. ئەوەی لە سەرتە ئەی بەندەی مرۆڤ کاتێک بروسکەی تیشکی ڕاستی بۆ تۆ دەرکەوت، گومانت زیاتر بەلایەکدا چوو، لایەنی سوودی زیاتر لە پێش چاوت بوو، هەنگاو هەڵبنێ بەبێ هیچ دوودڵی و دڵەڕاوکێیەک. کاروبارەکانت بە چاکی و تێروتەسەل ئەنجام بدە نەک کاروباری زۆر و بۆر بەدەست بگری، چونکە خودای گەورە سەرکەوتن بە کارێک دەدات کە تێروتەسەل بێت، بەردەوام بێت، با کەمیش بێت، نەک کارێک بکرێت زۆر و بۆر بێت، سەرمایەی کاتی خۆت بەفیڕۆ بدەیت، دوایی نەتوانی هەر لێی دەربچی. بێگومان خودای گەورە ئەنجامدانی کاری پاک و خاوێن و بێگەرد و ڕێک و پێک دەخوازێ لە ئێمە، وە خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، الذی خلق الموت والحیاة لیبلوکم ایکم احسن عملا، واتە خودای گەورە مردن و ژینی دروست کردووە بۆ ئەوەی ئێوە بە تاقیکردنەوە و ئەزمووندا ببات کێ لە ئێوە کردەوەی چاک ئەنجام دەدات، خودای گەورە نەیفەرموو کێتان کاروباری زۆر و گەورە ئەنجام بدات، بەهەمان شێوە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، میهرەبانی خودای گەورە لە کەسێک بێت کە کارێک دەکات بە ڕێک و پێکی و تێر و تەسەلی ئەنجامی بدات. خواردنێک بۆ چارەسەرکردن و نەهێڵانی کەساری و پەژارەی مرۆڤ. بێگومان هەر خۆراک و خواردنێک تایبەتمەندەتی خۆی بەلایەنی چاک یان خراپ و، کاریگەری لەسەر بەهێزکردنی لاشە و توانایی جەستە بەهەمان شێوەش کاریگەری جۆری لە خواردن هەیە، بەهێزکردنی هزر و توانایی مرۆڤ زیادکردن و لابردن و کەمکردنەوەی خەم و پەژارەکان، چونکە خودای گەورە خۆی ئەم جۆرە خۆراکەی دروستکردووە دەزانێت چی بەسوودە و کامیشیان بێ سوودە یان لایەنی زەرەری زیاترە، بۆیە لێرەدا ئێمە جۆرێک خواردن باس دەکەین کە سوودی هەیە. سوودی یەکەم بۆ بەهێزکردنی دڵە، سوودی دووەم بۆ خەم و کەسار ڕەواندنە، ئەم جۆرە خواردنەش پێی دەڵێن، التلبینە، کە بریتیە لە ئاوی جۆ بکوڵێندرێت و بخورێت وەک پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمانی پێداوە، واتە، خواردنی شلەمەنی جۆ بە کوڵاوی دەبێتە هۆی پتەوکردنی دڵ و لابردن و خەمڕەوێنی هەندێک لە خەمەکان، شێوەی بەکارهێنانی بەمشێوەیەیە ئەگەر کابرا نەخۆشی جەستەیی بوو ئەوا دەنکە جۆکان بە ساغی بکوڵێندرێت، بەڵام بۆ کەسی کەسار خواردوو دەنکە جۆکان بکوترێ و ورد بکرێ لە پاشاندا بکوڵێنرێت. بیسەرانی ئازیز و خۆشەویست لێرەدا و بەم شێوە گەشتینە کۆتایی ئەڵقەی ئەمڕۆمان تا بە یەکگەیشتنەوەیەکی تر بە خواتان دەسپێرین خواتان لەگەڵ. بۆ ئەوەی بەختەوەر بیت ئەم چارەسەرانە وەربگرە بۆ پەرێشانی. لە میهرەبانی خودای گەورەیە کە خودای گەورە قورئانی کردووە بە شیفا و ساڕێژ و میهرەبانی بۆ باوەڕداران، ئەوەی لەسەر هەر یەک لە ئێمەیە بگەڕێینەوە بۆ لای پەڕتووکی خودای گەورە و سوننەتەکانی پیرۆزی پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ ئەوەی بەختەوەری هەردوو جیهان بین. چونکە بەڕاستی لە قورئان و فەرموودەکاندا خۆپارێزی و چارەسەر هەیە بۆ گشت حاڵەکانی دڵتەنگی و پەرێشانی و لەو واتا و بابەتانەیە، یەکەم، بیروباوەڕ کاریگەری و ڕۆڵێکی گەورەی هەیە بۆ خۆپاراستن و چارەسەرکردن لە نەخۆشیەکانی پەرێشانی، چونکە ئەو وێنەی هەستەکانی مرۆڤ دەبزوێنن و. هەڵسوکەوتیان ڕێک دەخات، هزر نموونی دەکات. ئەو بیروباوەڕەی کە ئێمە مەبەستمان پێیەتی بریتییە لەو بیروباوەڕەی کە پێغەمبەر و هاوەڵان و یارانی لەسەر بووە، بە هەر هەموو پایەکانی باوەڕەوە، پایەکانی ئیسلامەتیەوە، بە واتاکانی خودا بە تەنها پەرستیەوە. هەندێک لەو کاروبارانەی کە ئیسلام لە ژێر سایەی خودا بە تەنها پەرستی داوا دەکات لە مرۆڤ کە باوەڕی پێ بهێنێت و پێی هەستێت، یەکەم، باوەڕبوون بە قەزا و قەدەر وەک باسمان کرد بە درێژی، کە مرۆڤ خۆی دایە دەست خودای گەورە، ئەی ئیتر کەواتە دڵەڕاوکێ بۆ چییە؟ کەسار خواردن لە پێناو چییە؟ چونکە هەموو کارەکان لێبووەتەوە و نووسراوە، هەموو مرۆڤەکانی دونیا هیچ سوود و قازانجیان بۆت نابێت، هیچ مردن و ڕۆزی بوونیان بەدەست نییە، تەنانەت بۆ خۆیان، ئەی چۆن بەدەستیان دەبێت بۆ تۆ؟ دووەم، باوەڕبوون بە ڕۆژی دوایی، کە مرۆڤ ئەم باوەڕەی هەبوو هیوای پاداشتی دەبێت بۆ هەر ناخۆشی و بەڵایەک، بەمەش ویژدانی مورتاح دەبێت. سێیەم، باوەڕ بوون بە ناوە جوانەکانی خودای گەورە و سیفەتە بەرزەکانی، ئەمەش کاریگەری زۆری دەبێت بە ئاشنا بوون بە خودای گەورە و پاڕانەوە و بە هەر شتێک کە خودای گەورە داوا لە مرۆڤ دەکات پێی بپاڕێتەوە لە کاتێکدا کە مرۆڤ بڕوای وابێت خودا خاوەن موڵک و بەخشینە هەر پێدان و گرتنەوەیەکی هەر بۆ سوودی خودی مرۆڤ خۆیەتی. ئینجا ئێمە حیکمەتی بزانین یان نەزانین تەنانەت زۆر بەڵایەک هەیە کە مرۆڤ زۆر لێی بێ تاقەت و ناڕەحەت دەبێت، هەر دەرەنجام خێری ئەوی تێدایە. چوارەم، تێگەیشتنی موسوڵمان و باوەڕدار لە بەڵاکان، بەڵاکان بە بیروباوەڕی باوەڕدار بۆ خاوێنکردنەوەی مرۆڤە لە ژەنگی تاوان و خۆ بەگەورە زانین و دەرخستنی لاوازی مرۆڤ بۆ مرۆڤ، زۆر جاری واش دەبێ بەڵا نیشانەی خۆشەویستی خودایە بۆ ئەو کەسە، هەروەک لەم فەرموودەیەدا هاتووە خودای گەورە ئەگەر کەسانێکی خۆش بوێ تاقییان دەکاتەوە، یان مرۆڤ بە پێی بەهێزی باوەڕ تاقی دەکرێتەوە. وەک دەفەرموێ، لە هەموو خەڵک زیاتر بەڵای گران و گەورەتر بێت پێغەمبەرانە سەڵات و سەلامی خوای گەورەیان لەسەر بێ، لە پاش ئەوان پیاو چاکانە، لە پاش ئەوانیش هەر کێ وەک ئەوان بن لە چاکیدا. دووەم، لە چارەسەرەکانی بۆ پەرێشانی لە خوا ترسین کرداری چاک کردنە وەک لە قورئاندا هاتووە، اعوذ باللە من الشیطان الرجیم، من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن، فلنحینه حیاة طیبە ولنجزینهم اجرهم باحسن ما کانوا یعملون. هیچ ژیانێک خۆش نییە وەک ژیانی باوەڕدار و هیچ بەختەوەری و کامەرانییەکی ڕاستەقینە نییە وەک ئەوەی لە گوێڕایەڵی فەرمانی خودای گەورەدا وەدەست دەکەوێ. خوای گەورە دەفەرمێ اعوذ باللە من الشیطان الرجیم فمن اتبع هدای فلا یضل ولا یشقی ومن اعرض عن ذکری فان له معیشة ضنکا هەروەها دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم الا بذکر اللە تطمئن القلوب یاخود ومن یؤمن باللە یهد قلبە. سێیەم لە چارەسەریەکانی ئیسلام بۆ پەرێشانی، پاڕانەوە و ویرد و یادی خوای گەورە، وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، ئەی خودایە پەنات پێ دەبەم لە نیگەرانی و دڵتەنگی و بێ دەستەڵاتی و تەمەڵی و چاوچنۆکی و ترسنۆکی و زۆر بوونی قەرز و زاڵ بوونی خەڵکان، هەروەک خوای گەورە لە قورئانی پیرۆزدا دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم ولقد نعلم انک یضیق صدرک بما یقولون فسبح بحمد ربک وکن من الساجدین واعبد ربک حتی یأتیک الیقین واتە، ئێمە دەزانین تۆ دڵت تەنگ دەبێ بەوەی کە ئەوان دەیڵێن، دەسا تۆ ئەی محمد صلی اللە علیه وسلم پاک و بێگەردی و سوپاسی خودای خۆت بکە و کڕنووش بەرە لەگەڵ کڕنووش بەران پەرستنی خودا بکە هەتا دەمریت. چوارەم، بڕوانێتە لەوە گەورەتر و لەوە خراپتر بەسەرهاتوو بکەیت، وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، ئێوە بڕواننە لە خۆتان کەمتر بۆ کاروباری دونیایی، مەڕواننە لە خۆتان بەرزتر، بەمە نزیکترە ئێوە بەهرە و نیعمەتەکانی خودای گەورە بەسەرتانەوە بزانن. تەنانەت ئەم ڕێگەیە پزیشکە دەروونیەکان بەکاریان هێناوە لە چارەسەرکردنی نەخۆشیەکانیان. وەک ناو ئەبرێت لە چارەسەری کۆمەڵێ هەمان بۆچوون بەکاردەهێنن کە مرۆڤ بڕوانێتە نەخۆشی لە خۆی خراپتر ئارام بە خۆیدا دەگرێت. پێنجەم، مرۆڤ بە ڕوانینێکی واقیعیانەی بڕوانێتە ژیان دوور بێت لە داڵغە و سەڕەب بۆ ژیانی بێ بەڵایی. بۆیە خەڵکانێک هەن کە بە هەڵەیەکی بچووکی خۆیاندا پەرێشان و نیگەران دەبن. زیاد لە سنوور و ئەندازەی خۆی پێدەدەن. بۆیە ئاماژەی چەند هەڵەیەک دەکەین کە خەڵک بە زۆرینە تێی دەکەوێ لە ڕێی بیرکردنەوەیدا. ئەلف، کێش و قەبارە و گۆڕەپانی زیاد لە سنوور پێ دەدات. بە، لایەنی کەساری پەژارەی دەخوێنێتەوە. جیم، هەڵەکە گشتاندنی پێ دەدات. دال، تەنها لایەنی ناخۆشی بەدی دەکات. ها، هەردەم خەمۆک و دڵتەنگە لە هەموو کارێکدا. شەشەم، پێویستە مرۆڤ گومانی باش و چاک و هیوا و ئاوات و گەشبین بێت بەرامبەر خەڵکانی تر. پاساویان بۆ هەڵەکانیان بۆ بدۆزێتەوە و گومانی باشیان پێ ببات هەتا دوایین دەرفەت بۆ ئەم کارە، بەڵام مرۆڤی گەندەڵ هەر لە گەندەڵی دەگەڕێت، هەڵەی خەڵک گەورە دەکات بۆ ئەوەی هەڵەی خۆی پێ بشارێتەوە. هەرگیز دڵ و ناو و دڵی کەسانی تر سەرزەنشت مەکە، ئەوە تەنها کاری خودایە دەزانێ چی لە دڵەکاندا هەیە، بە کورتی، نە فێڵچی بە نە فێڵیشت لێ بکرێت. حەوتەم، لە چارەسەرەکانی پەرێشانی چۆن هەڵسوکەوت دەکەی لە ئەزیەت و ئازاردانی خەڵکی بۆت؟ مرۆڤی بەختەوەرو خواست بەرز بەرامبەر هەڵە هەڵە ناکات، بەڵکو بەرامبەر خراپەی خەڵک چاکەیان بۆ دەبارێنێ، ڕق و کینەی خۆی دەخواتەوە بۆ ئەوەی خودای گەورە لێی خۆش ببێ، وەک خودای گەورە دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم، ادفع بالتی هی احسن، با باشترین و جوانترین هەڵسوکەوتت هەبێت. هەشتەم، هیوات بە دەرفەت هەبێت سات بۆ سات، چونکە شەوەزەنگ ئەبێت هەر ڕۆژی لێ هەڵبێت، فان مع العسر یسرا، لەگەڵ هەموو ناڕەحەتیەک ئاسانکاری دێت. چارەی پەرێشانی بە شێوازی پزیشکی. پزیشکی دەروونی پێویستە ئەم هەنگاوانەی باسمان کرد بەکار بهێنێ و فەرامۆشی نەکات لەگەڵ ئەو شتانەی تری پزیشکی خۆی، چونکە خودای گەورە هیچ دەردێکی نەناردووە ئەگەر هۆی چاکبوونەوە و چارەسەریشی لەگەڵ نەناردبێت. وەک پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرموێ، تەنها پیری نەبێت بێ چارەسەرە، مرۆڤ ئەگەر بمێنێ ئەبێ هەر پیر ببێ. چارەسەری خەو لێڕەوێن و ترس بوون. پێغەمبەر صلی اللە علیه و سلم هاوەڵانی فێرکرد ئەگەر خەویان لێ بڕەویبایەوە و ترسیان لێ بەسەر بهاتایە دەیوت ئەم دوعایە بکەن، اعوذ بکلمات اللە التامات من غضبه وشر عباده ومن همزات الشیاطین ان یحضرون، واتە ئەی خودایە پەنات پێ دەگرم بە وشە تەواوەکانت لە توڕەیی تۆ خراپەکاری بەندەکانت لە لێدانی شەیتانەکان و لەوەی ئەوان لێرەدا ئامادەن. هەرکەس تووشی ماندووبوون و خەو لێنەکەوتن و ترس بوو لە خەو بینینیدا ئەم چارەسەریانە بەکاربێنە بەختەوەر دەبێ ان شاء اللە. یەکەم، یادەکانی خودای گەورە بە درێژی لێی دواین، اعوذ باللە من الشیطان الرجیم، الا بذکر اللە تطمئن القلوب. دووەم، بە ڕۆژ نەخەوتن ئەگەر زۆر پێویست نەبێ، وجعلنا النهار معاشا، واتە ئێمە ڕۆژمان بۆ هەوڵ و کۆششی ڕۆزی ئەوان داناوە. سێیەم، خۆ بە نووسین و خوێندنەوە سەرقاڵ بکات هەتا خەوی لێ دەکەوێت، وقل رب زدنی علما. چوارەم، خۆی ماندوو بکات لە ڕۆژدا بە کاری بەسوود. وجعلنا النهار نشورا، واتە ئێمە ڕۆژمان بۆ بڵاوبوونەوەی ئەوان داناوە. پێنجەم، نەخواردنەوەی هۆشەرەکان وەک چایی و قاوە و نیسکافە. ماڵئاوایی لە ڕەشبینی، مرۆڤی ڕەشبین ڕوانینی بۆ ئەم گەردوونە بە شێوەیەکی ڕق و کینەیە بەرەو دونیا چوونی ناحەزی و هیلاک و ماندووبوونیە، ڕەشبین هەردەم لە شتەکاندا ڕەشایی و ئاڵی و لێڵی و نابوتی و نامۆیی دەخوێنێتەوە، لە گوڵەکاندا تەنها دڕکەکانی لێ دیارە. لە باراندا تەنها ئاگرە بڵێسەکەی لێ دەخوێنێتەوە، ڕەشبین هەردەم تەوێڵی گرێداوە و ناوچەوانی ڕەش و نابووتە، سینگ و سینەی تەسک و تروسکە، بە هیچ شێوەیەک هیوا و ئاواتی نییە و هیوای بە دەرفەت و ئاسانکاری نییە، وا گومان دەبات کە شەوەزەنگ نابڕێتەوە و ڕۆژی لێ هەڵنایە. هەژاری بەردەوام دەبێت، برسیەتی هەردەمە، نەخۆشی ڕیشەکێش نابێ، لە فەرهەنگی ڕەشبینیدا تەنها ئەمانەی تیادایە، مردن، نەخۆشی، ڕووخان، داڕمان، کەوتن، تەپیوی و پەرێشانی، وەک دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، یحسبون کل صیحە علیهم، واتە ئەوان هەموو هاوارێک بە لەسەر خۆیان دادەنێن. ڕەشبین هەموو ڕۆژێک چەند جار دەمرێت، برسییە لە کاتی ئەو پەڕی سکپڕیدا، هەژارە لە کاتی ئەو پەڕی هەبوونیدا، چونکە گوێی بە شەیتان داوە، کاتێک دەڵێت، الشیطان یعدکم الفقر ویامرکم بالفحشاء، واتە شەیتان سۆزی هەژاری و فەرمانی بە خراپەکردنیان پێ دەدات. بۆیە ئەگەر ئەتەوێ بە خۆشی و کامەرانی و بەختەوەری بژیت، دوور بیت لە هەموو پەژارەکان و کەسارەکان، بڵێ، ماڵ ئاوا و خواحافیز لێت ڕەش بینی، بە هیچ شێوەیەک نەگەڕێیتەوە، ڕازی بە بە بەشی خودای گەورە بۆ هەر شتێک کە خودای گەورە بۆتی دانابێ، چونکە خودای گەورە بە بەزەیی ترە لە دایک بۆ منداڵی شیردەری، بشزانە هەر چەند ڕەشبین بیت ئەوەندە باری خۆت گرانتر دەکەیت دۆزەخ لە خۆت بەردەدەیت. چارەسەرێکی بێ وێنە و بێ خەرجی بۆ ڕزگار بوون لە پەژارەکان. زانای بەناوبانگ ئیبن ئەلجەوزی دەڵێت، جارێک دڵم تەنگ بوو، زۆر بە پەژارە و بێ ئۆقرە بووم لە هەموو خۆشییەک، تەنانەت من هەموو کارێکم دەکرد و. زیادەڕەویم لە هزر و بیری خۆم بۆ ڕزگار بوون لە خەم و پەژارە و کەسار و دڵتەنگیم. بە هەموو ڕێگەیەک لە ڕێگەکانم گرتە بەر بۆ ئەم مەبەستە. هیچ ڕێگە و چارەسەرێکم نەدۆزییەوە بۆ ڕزگار بوون لەو ناخۆشیە گەورە، بەڵام ئەم ئایەتانەم بە پێش چاودا هات کە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ومن یتق اللە یجعل له مخرجا، واتە هەرکەس لە خودا بترسێت و تەقوای خودا بکات، خودای گەورە دەرفەت و ڕێگەی بۆ دەکاتەوە. هەر بۆیە زانیم لە خوا ترسین و تەقوا کردن هۆی ڕزگار بوونە و دەرچوونە لە هەموو پەژارە و کەسارێک. هەر بۆیە بەپەلە دەستم دایە تەقوا و لە خودای گەورە ترسین و بۆ لای خودا گەڕانەوە و پەیمان و سۆزی خودا پەرستیم نوێ کردەوە. لە هەمان کاتدا بە بێ هیچ دواکەوتنێک خودای گەورە دەرفەتی بۆ ناردم. بۆیە پێویست ناکات مرۆڤ خۆی بە تەمای هیچ کەس بکات یان پشت بە هیچ کەسێک ببەستێت یان هیوای بە هیچ شتێک بێت. تەنیا بە خودای گەورە و داوای کۆمەکی کردن و دەرفەت هەر لەو بکات، ئەمەش خۆی بە خۆی هۆکارە بۆ ڕزگار بوون لە خەم و کەسارەکان، لە پاشاندا پێویستە مرۆڤی لە خوا ترس هەردەم ئەوەی لە پێش چاو بێت کە خودای گەورەی بەسە بە هەموو واتاکانیەوە بۆی پەنا بێت، دڵی پەیوەست نەبێت بە هیچ هۆکارێک لە هۆکارەکان، لە کاتێکا کە هەستێت بە ڕێوشوێن گرتنی هۆکارەکان. دەرەنجامیش بەدەست خودای گەورەیە، خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ومن یتوکل علی اللە فهو حسبه، واتە هەرکەس پشت بە خودای گەورە ببەستێت ئەوا خودای بەسە. بۆ ئەوەی بەختەوەر بیت ناحەزی بە کەس مەبە. ناحەزی بە خەڵک بردن ڕەخنە لە بەخشینی خودا دەگرێت پێش هەموو کەسێک، لە پاشاندا ناحەزی دادپەروەرە لە کەسی ناحەزەوە دەست پێ دەکات بە کوشتن و ئەزیەت و ئازاردانی، بۆیە مرۆڤی ناحەز هەردەم لەم نەخۆشیە کوشندەیە بێ چارەسەرە دەناڵێنێ، هەر بۆیە کاریگەری خراپی تێکچوونی دڵ و جەستە دەبێت بۆ کەسی ناحەزکار. معاویە ڕەزای خودای لێ بێ دەڵێ هیچ شتێک لە خراپەکاریەکان دادوەرتر نیە وەک ناحەزی. کابرای ناحەزکار دەکوژێ پێش ناحەز پێبردوو، بە هەمان شێوە دەڵێت، دەتوانم هەموو کەس ڕازی بکەم تەنیا کەسی ناحەزکار نەبێت، چونکە ئەو بە هیچ شتێک ڕازی نابێت ئەگەر بە لەناوچوونی بەهرەکەم نەبێت یان بە مردنم شاد بێت. حەسەنی بەسڕی دەڵێت، برام بۆ ناحەزی دەبەیت بە برای موسڵمانت، ئەگەر ئەوەی پێ بەخشرابوو لەبەر بەڕێزی و ڕێزلێنانی بوو، ئەوا تۆ چۆن ناحەزی دەبەیت بە کەسێک کە خودای گەورە ڕێزی لێ ناوە، ئەگەر بۆ تەفرەدانی بێت ئەوا تۆ چۆن ناحەزی دەبەیت بە کەسێک کە دەرەنجامی بۆ دۆزەخە؟ هەندێک دانا دەڵێن، بەسە بۆ تۆ لە ناحەزکار، بە تۆ دڵی تەنگ دەبێ کاتێک تۆ لە خۆشیەکاندای. هەرکەسێک لە ناحەزێک ترسا با ئەم ڕێگایانە بگرێتە بەر، خودای گەورە دەیپارێزێ و بە بەختەوەری دەیهێڵێتەوە. یەکەم، پەنابگری بە خودای گەورە لە شەڕ و دەروون پیسی و ناحەزی ئەو بۆ تۆ، بۆ ئەوەی خودای گەورە بتپارێزێ. دووەم، چاکەی لەگەڵ بکەیت، چونکە چاکەکردن لەگەڵ مرۆڤ کوێری دەکات لە ئاست و شەرمەزاری دەکات، ئەمەش فەرمانی خودایە، ادفع بالتی هی احسن. سێیەم، ئەگەر چاکەکردنت سوودی نەبوو بە پێی توانای خۆت خۆتی لێ دوور بخەوە، وەک خودای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، وان لم تؤمنوا لی فاعتزلون، با مەبەستی ئایەتەکە ئەوەش نەبێت بە تایبەت لە لایەن و بارەیەوە بدوێت. چوارەم، ئیش و کاروباری خۆتی پێ مەڵێ، ئەمە خۆی لە خۆیدا فەرمانی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە دەفەرموێت، ئێوە پشت بە نهێنی ببەستن بۆ ڕاپەڕینی کارەکانتان، چونکە هەموو خاوەن بەهرەیەک ناحەز پێبەری هەیە. پێنجەم، ئاگات لە ویردەکانی بەیانیان و ئێواران بێت، وەک بە درێژی لەسەری دواین و زۆریش بپاڕێوە بۆ ئەوەی بتپارێزێ. بۆ ئەو کەسەی کە گومانی ئەوەی هەبێت چاوپیس و ناحەز کاری خراپیان لێ کردبێ، با ئەم کارانە بکات، یەکەم، دەستنوێژ بگرێت و نوێژ بکات و بپاڕێتەوە. دووەم، خێر و چاکە بکات بە ماڵ و سامان. سێیەم، هەر سێ سوڕەتی ئیخلاس و فەلەق و ناس هەر یەکە و سێ جار بخوێنێ بە گیان و لاشەی خۆیدا بهێنێت. چوارەم، بە ئاوی دەستنوێژی کابرای ناحەز بەر خۆی بشوات ئەگەر بکرێت، لەگەڵ پیس و دەروون ڕەشیەکە دادەبارێتە خوارێ. پێنجەم، بگەڕێوە بۆ ئەو دوعا و پاڕانەوەیەی کە باسمان کرد و خۆتی پێ چارەسەر بکە. شەشەم، لە پێش ئەمانە هەموو ئەبێت هیوات بە خودای گەورە هەبێت بۆ چارەسەر کردنت. بۆ ئەوەی بە بەختەوەری بمێنیتەوە بە بەردەوام دژایەتیت لەگەڵ کەس ئاشکرا مەکە. دانا و زانا ئیبن ئەلجەوزی دەڵێت ئەوەی لە. لە ژیانی خۆمدا سوودمەند بووم تیایدا ئەوەیە کە مرۆڤ بە هیچ شێوەیەک دژایەتی لەگەڵ کەس دەرنەبڕێت، چونکە لەوانەیە ڕۆژێک لە ڕۆژان پێویستیت پێی هەبێت، با پلە و پایەی هەرچی بێت. جۆرێک خەڵک گومانیان دەبرد بە هیچ شێوەیەک پێویستیان پێ نابێت، بەڵام لە ڕۆژگاردا هەر پێویستیان بووە، یان بۆ لادانی ژیانێک، هەر ئیبن جەوزی دەڵێت، لە تەمەنی خۆمدا پێویستیم بە کۆمەکی هەندێک کەس بووە کە بە هیچ شێوەیەک بە دڵمدا نەهاتووە پێویستیم پێیان بێت. ئەوەش بزانە ئەو کەسەی کە دژایەتی کردنی بۆ خەڵک ئاشکرا دەکات وەک کەسێک وایە لە جەنگدا بێت و شیری بە دەستەوە گرتبێت و چاوەڕوانی کەسێکی نادیار بکات کە شیر و تیری پیادا بدات با هەر چەند زیرەک و دلێر بێت بەڵام هەر دوژمن دەرفەتی خۆیانی لێ وەردەگرن هەر بۆیە پێویستە مرۆڤ لە دونیادا دژایەتی کەس ئاشکرا نەکات. ماڵئاوایی لە دڵەڕاوکێ، کارەکانت بدە بەدەستی خودای گەورەوە، ڕازی بە بە هەر شتێک کە خودای گەورە بۆ تۆی هەڵبژاردووە، هیچ پێویست ناکات بۆ هیچ دڵەڕاوکێ کردنێک. جاری وا دەبێت پەڕاو و تێنووسی ئەزموونەکان دەژمێری و لەو سەر بۆ ئەو سەر لێکی دەدەیتەوە، ئەم کارە دووبارە و سێبارە دەکەیتەوە هەر ئۆقرەت لێ دەبڕێت. جێ بە خۆ ناگریت، لە خۆت دەپرسیت ئەبێ بە تەواوی و بە ڕاستی وەڵامم دابێتەوە یان نەخێر هەڵەم هەیە، خۆت سەرقاڵ دەکەیت لە ماڵ و لە دەرەوە دەکەویتە دڵەڕاوکێوە، ئایا پلەی پێویست دەهێنم بۆ بەدەست هێنانی فەرمانبەری هەر کارێک کە تۆ چاوەڕوانی بیت، بەڵام ئەوە بزانە لە کۆتایی و دەرەنجامدا هەر ئەوە دەبێت کە خودای گەورە نووسیویەتی لە ئەزموونەکان یان بێجگە لەوان، بۆیە هیچ پێویست بە دڵەڕاوکێ ناکات، ئەوەی لەسەرتە هەوڵی خۆت بدە، هۆکارەکان بگرە بەدەستەوە، خۆت بدە بەدەستی خودای گەورەوە و هەرچیش ئەو بۆی هێنای ڕازی بە، چونکە ئەوە هەموو خێرێکە. دڵانێک هەن تامەزرۆ و حەزیان بۆ بەهەشتە، هەر کەسێک بە دڵێکی ڕاست و پڕ ئومێدەوە داوای بەهەشت بکات، خودای گەورە پێی دەبەخشێت. وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، هەر کەسێک سێ جار داوای بەهەشت بکات لە خودای گەورە، بەهەشت هاوار دەکات و داوا لە خودای گەورە دەکات کە بە بەهەشتی شاد بکات، هەر کەسێکیش سێ جار پەنای بە خودای گەورە بگرێت لە ئاگری دۆزەخ، ئاگری دۆزەخ هاوار دەکات، ئەی خودایە پەنای بدە لە ئاگر. دەپاڕێینەوە لە خودای گەورە بەهەشتمان بە بەش بکات و خۆشترین ڕۆژمان ئەو ڕۆژە بێت بە خودا شاد چاو لە نور و ڕووناکی خودای گەورە بێت. بەختەوەری بوونەوەر بە پێغەمبەرمان صلی اللە علیه وسلم. ئەگەر خودا ئەوی نەناردایە ئێمە تووشی ناهەمواری و ناخۆشی و دەردەسەری دەبووین. هیچ خۆشییەک و بەختەوەرییەک ڕێگەی دڵی ئێمەی نەدەدۆزیەوە. ئەمانە هەمووی لەم جیهانەدا، بەڵام لە جیهان و ژیانی دواڕۆژدا بە نەفامی سەرمان دەنایەوە و ماف و ئەرکی خودامان نەدەزانی کە لەسەرمانە، ڕێگەمان پێ نەدەبرد، ئەمەش وای لێ دەکردین شاد نەبین بە بەهەشتەکانی خودای گەورە. کەواتە ناردنی پێغەمبەر صلی اللە علیه وسلم هەموو میهرەبانی و شادی و خۆشییە و لابردنی کۆت و زنجیرە کە لەسەر گەلانی تر هەیە، وەک دەفەرموێت، اعوذ باللە من الشیطان الرجیم، ویضع عنهم اصرهم والاغلال التی کانت علیهم، بۆیە پێشەوا ابن القیم دەڵێ، بە گشتی جیهانەکان سوودمەند بوون بە هاتنی پێغەمبەر صلی اللە علیه وسلم، شوێنکەوتوانی بەوەی کە خودا ڕێزی هەردوو جیهانیان لێ دەگرێت، بەڵام ئەو کەسانەی کە یاخی دەبن و پشت هەڵدەکەن، خودا هەندێ لە سزاکانی خۆی بە ئەوان دەنوێنێ و بۆ ئەوەی گەورەیی و دژواری سزای دواڕۆژیان بۆ دەرکەوێ، بەڵام ئەو کەسانەی باوەڕدارن سوودمەند دەبن لەوەی کە هیچ کەسێک بۆی نییە سنووریان ببەزێنێ و تەنگ و چەڵەمە و ئازاریان بۆ دروست بکرێت، تەنانەت دووڕوەکانیش سوودمەند دەبن بەوەی کە خۆیان بە باوەڕدار لە پێنووس دەدەن کە خوێنیان دەپارێزرێ و ماڵ و سامانیان بۆ دەمێنێ، هەرچ مافێک کە بۆ باوەڕدار هەبێ ئەوانیش دەگرێتەوە. تەنانەت ئەو گرۆ و کەسانەی کە ئایینی ئیسلام و ناردنی پێغەمبەریان صلی اللە علیه وسلم پێ نەگەیشتووە یان باوەڕیان پێ نەهێناوە سوودمەندن لەوەی کە خودای گەورە بە هاتنی پێغەمبەر سزای لەسەر هەڵگرتوون کەواتە سوودی محمد بە تێکڕا مرۆڤایەتی گرتۆتەوە کەوابوو بەم شێوەیە بێ هەموو خەڵک سوودمەند بوون بەڵێ پێغەمبەر صلی اللە علیه وسلم میهرەبانی و سۆزە بۆ هەر تاکێک لەم بوونەوەرەدا ئەوەی وەری گرێ وەک ئەوە وایە دەرمان و چارەسەری تایبەتمەند و پسپۆڕی بۆ نەخۆشیەکەی وەرگرتووە سوودی لێ وەرگرتووە، بەڵام ئەگەر چارەسەر و دەرمانەکە وەرنەگرێ هەر خۆی زەرەرمەند دەبێ، دەرمان و چارەسەری هەر هەمان دەرمان و چارەسەر لە هەمان پسپۆڕی تایبەتمەندەوە، بەڵێ هاتنی پێغەمبەر صلی اللە علیه وسلم میهرەبانیە بۆ هەموو جیهان. هەر بەهۆی پێغەمبەرەوە ڕێگەی بەهەشت دەزانین، کونج و کەلێن و کەلەبەرەکانی فیاڵ و تەڵەکەکانی شەیتانمان بۆ ڕوون و ئاشکرا دەبێ، هەر چ خۆشییەک هەبێ پەی بێ دەبەین و ڕێنمووییمان بۆ دەکات، هەر چ خراپە و دژواری و دڵەڕاوکێ و ترس و بیم و نەخۆشی و ناخۆشییەک هەبێ ئاگادار و ڕێنموایی دڵسۆزانەمان دەکات. حوسەینی کوڕی فەزل دەڵێ بۆ هیچ پێغەمبەرێک لە پێغەمبەران سەڵات و سەلامی خوایان لێ بێ دوو ناو و تایبەتمەندیان بە یەک جار و لە یەک کاتدا بۆ کۆنەکراوەتەوە وەک ئەوەی بۆ پێغەمبەر محمد صلی اللە علیه وسلم کۆکراوەتەوە کە ئەوەیش خودا لە دەرحەقی ئەو دەفەرموێت بالمومنین رءوف رحیم واتە بە باوەڕدار زۆر و ئێجگار بەسۆز و بەبەزەییە. کاتێ پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەو بنە دارخورما وشکەی بەجێ هێشت و چووە سەر مینبەرەکەی بۆ ئەوەی زۆرترین کەس گوێی لە وتەکانی بێت، ئەو بنە دارخورما وشکە هاوار و سکاڵا و گریانی لێ بەرز بوویەوە، وەک چۆن بگری بۆ شیری دایکی و دانیشتوانی مزگەوتیش لە ئاه و ناڵە و نووزەی ئەو بنە خورمایە گوێبیست بوون. بۆیە خۆشەویست دروودی خوای گەورەی لەسەر بێ لەسەر مینبەرەکەی دابەزی و ئەو بنە دارە وشکەی لە ئامێزی فێنکی خۆی گرت، بنە دارە وشکەکە بێدەنگ بوو، خەڵکانی مزگەوتیش ئەم ڕووداوە گرنگەیان بە چاو و گوێی خۆیان هەست پێ کرد و فەرمووی، ئەگەر لە ئامێزم نەگرتایە تا ڕۆژی دوایی هەر ئاه و ناڵەی دەبیسترا. بۆیە حەسەنی بەسری کاتێ ئەم فەرموودەیەی بگێڕایەتەوە دەگریا و فرمێسکی خۆشەویستی بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم دەباراند و دەیوت، بنەدار خورمایەکی وشک، فرمێسک و سۆز و کوڵی بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم هەڵدەسا، ئێوە و ئێمە زیاتر ئەبێ تامەزرۆی پێغەمبەر بین صلی اللە علیه وسلم، بۆیە ئەوەی شایەنی باسە و جێی بیرکردنەوە و تێڕامانی هزرە تیایدا بڕوانینە ترسی پێغەمبەر صلی اللە علیه وسلم لەوەی کە چەند بە خەم و پەژارەیە لەوەی کە ئێمە ڕێگەی یاخیبوون و ڕێچکە خوار و خێچەکان بگرینە بەر و ببێتە هۆکار بۆ سەرلێشێواوی چوونە ناو ئاگری دۆزەخەوە، بیر و هزر لە سۆزداری و دڵسۆزی و دڵ هاوەری ئەو پێغەمبەرە خۆشەویستە بۆ ئێمە کاتێ پەیامهێنەر و پێغەمبەری ئاسمان لەلایەن خوداوە کە جبریلە بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم دادەبەزێ و وا دەبینێ پێغەمبەر صلی اللە علیه وسلم فرمێسک دەبارێنێ و گریانی لێ بەرز بووەتەوە. بۆیە جبریل پرسیاری لە خۆشەویست کرد و فەرمووی، هۆی گریانەکەت چییە؟ خۆشەویست وەڵامی دایەوە و فەرمووی، ئەو ئایەتەم خوێندەوە کە خودا لەسەر زمانی ئیبڕاهیم پێغەمبەر، علیه الصلوة والسلام، دەفەرموێت، اعوذ باللە من الشیطان الرجیم، رب انهن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانه منی ومن عصانی فانک غفور رحیم، واتە، ئەی خودایە! ئەو پەرستراوانەی بێجگە لە تۆ بوونەتە هۆی سەرلێشێواوی و گومڕایی زۆر لە خەڵکی، بۆیە تەنها ئەوەی شوێنی من بکەوێ ئەو لە منە و شوێنی پەیامەکەم کەوتووە، ئەو کەسانەش کە سەرپێچی من دەکەن و شوێنم ناکەون، تۆ ئەی خودایە خۆت لێ خۆش بوو بە بەزەییت. وەک چۆن خودا دەفەرموێ لەسەر زمانی عیسا پێغەمبەر علیه الصلوة والسلام کە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ان تعذبهم فانهم عبادک، وان تغفر لهم فانک انت العزیز الحکیم، واتە ئەی خودایە ئەگەر سزای بەندە سەرپێچەکان و یاخیبووان بدەیت ئەوا تەنها بەندەی خۆتن، بەڵام ئەگەر لێیان خۆش بیت، بیان بەخشیت، ئەوا تۆ خۆت ئەوپەڕی بەدەستەڵات و دانایت و کار و کردار ڕەوایت، بەڵام پێغەمبەر صلی اللە علیه وسلم هەردوو دەستی بۆ پاڕانەوە بەرز کردەوە و فەرمووی، ئەی خودام، گرۆ و نەتەوەکەم دووبارەی کردووە و لە پاشان دەستی کرد بە گریان و فرمێسکی بە چاواندا هاتە خوارێ بۆ گرۆ و نەتەوەکەی، بۆیە خوای گەورە وەڵامی پاڕانەوە و فرمێسک و پاڕانەوەکەی کە داوای بەزەیی و سۆزی خودای بۆ گرۆ و نەتەوەکەی کرد دایەوە بەوەی بە جبریلی فەرموو، بڕۆ محمد صلی اللە علیە وسلم بڵێ و پێی ڕابگەیەنە کە ئێمە ئەوەی ئەو بۆ گرۆ و نەتەوەکەی پێی ڕازی بێ، پێی خۆش بێ، پێی دەبەخشین و ئێمە هیچ کات دڵی ئەو ناشکێنین لە پاڕانەوەکانی بۆ سەرفرازی و بەختیار و بەختەوەری و شادی و حەوانەوە و ئاسوودەگی و دڵشادی و ڕزگاربوونیان لە ئاگری دۆزەخ وەک قورئان دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ولسوف یعطیک ربک فترضی، واتە، بە دڵنیایی و بە دووپاتکردنەوەوە خودا ئەوەی تۆ پێت خۆش بێ ئەی محمد صلی اللە علیه وسلم پێت دەبەخشێ و ڕازیت دەکات. لە ڕۆژی زیندوو بوونەوەش کاتێ هەموو پێغەمبەران علیهم الصلوة والسلام هەر کەسێکیان تەنها هاواری بۆ دەروونی خۆی دەکات ئەو جێگەیەی پێ لەوە ترسناکترە بپاڕێتەوە بۆ نزیکترین کەسیش لێی. کە پێی بگات، بەڵام پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، تکای خۆم بۆ ئەو ڕۆژەم هەڵگرتووە و خودا لێم وەردەگرێت، بۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم تکاکەی بەوە دەست پێ دەکات لە کڕنووشی زۆر بە سکاڵا دەبات، زۆر بە گەورەی و سۆز و دەستەڵاتی خودا دەڵێت، بە شێوەیەک هیچ لەوەو پێش، نە لەوەو پاشیش سکاڵا و نوزانەوە و پاڕانەوەی جوان و تەواوی بەو شێوە بە سەر زار و دڵدا نەهاتووە، بۆیە سۆزی خودا و میهرەبانی 99% بۆ ئەو ڕۆژەی هەڵگرتووە، دەرەنجام خودا بە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێ، ئەی محمد سەر بەرز بکە، داوا بکە داواکانت لێ وەرگیراون، تکا بکە تکاکانت ڕەوایە و بۆت بەجێ دەهێنین. شیاوی باسە پێغەمبەر صلی اللە علیه وسلم ماوەیەکی یەجگار زۆر لە کڕنوش بردنەکەی دەمێنێتەوە ئەوەندەی کە خودا خۆی حەز بکات، بۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم سەر بەرز دەکاتەوە بۆ پاڕاوەنەوەکانی. من پرسیار دەکەم و ئێوەی بەڕێزیش پرسیار بکەن بزانن پێغەمبەر صلی اللە علیه وسلم پاڕانەوە و تکای بۆ چیە؟ بێگومان بۆ من و تۆیە و بۆ هەر کەسێکە کە خۆی بەرگرۆی پێغەمبەر صلی اللە علیه وسلم بزانێت ئینجا بچینەوە خزمەت پێغەمبەر صلی اللە علیه وسلم بزانین داوا و تکا کردنەکەی بۆ چیە؟ ئوممەتی، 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 دەفەرموێت، گرۆ و نەتەوەکەم سێ جار سێبارەی دەکاتەوە کاتێ ئەم تکا و داوایە دەکات کە خودا پەیمان و سۆزی وەرگرتنی پاڕانەوەکەی و بەجێهێنانی تکاکەی دەداتێ، خوداش دوورە لەوەی پەیمانی خۆی بشکێنێ وەک خودا خۆی دەفەرموێ لە قورئاندا لەسەر زمانی باوەڕداران، انک لا تخلف المیعاد، بەڵێ ئەمە بەسە بۆ من و تۆ کە شاد و دڵخۆش بین بە پاڕانەوە و تکای پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆمان. باوەڕبوون خۆی بە خۆی ژیانە. ئەو کەسانەی بێبەشن لە گەنجینەی باوەڕبوون، ئەوانە خۆیان بە خۆیان ژیانیان تاڵ و ترشە بە هەموو مانای ژیان تاڵی و ناخۆشیەکانی. ئەوەی ڕەسیدێکی دینی نەبێت هەموو کات و ساتی زەلیلی و بێ نرخی و ژیان تاڵی بەشیەتی، هەروەک خوای پەروەردگار دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم ومن اعرض عن ذکری فان له معیشە ضنکا ونحشره یوم القیامە اعمی واتە هەر کەسێ پشت لە یادی من بکات مەبەست بە پەیامەکەیەتی بۆ مرۆڤایەتی بەڕاستی ژیانێکی کوێرەوەری دەباتە سەر و حەشری دەکەین لە دوا ڕۆژ بە کوێری. هیچ دەروونێک خۆشبەخت نابێت و گەش و خاوێن و خۆش نابێت، غەم و پەژارە و ناهەمواری و دڵڕاوکێی ناچێت ئەگەر باوەڕی بە خودا و ڕۆژی دوایی نەبێت. ژیان لە بنەڕەتدا هیچ واتایەک ناگەیەنێت ئەگەر ئیمان بوونی تیادا نەبێت. تاکە ڕێگای زۆر چاک کە بێبڕوایان هەڵیبژێرن ئەگەر خۆیان ڕاست نەکەنەوە و باوەڕ نەهێنن یا خۆیان بکوژن، بۆ ئەوەی ئەو دەروونە ماندوو و هیلاک و گرێبەستە و تاریکیان بحەوێننەوە، ئاه لەو ژیانە تاڵەی کە باوەڕی نییە، ئاخ و ئۆف لەو نەفرینە هەتا هەتاییەکەی کە بێ بڕوایانی گرتووەتەوە بە هۆی دووریان لە بەرنامەی خودا لەسەر ڕووی زەوی. اعوذ باللە من الشیطان الرجیم ونقلب افئدتهم وابصارهم کما لم یؤمنوا به اول مرة ونذرهم فی طغیانهم یعمهون. واتە، دڵەکان و چاوەکانیان لە جێی خۆی ناهێڵین وەک چۆن ئەوان خۆیان هەر لە یەکەم جاردا بێ باوەڕ بوون، کە پاداشتی خراپەیان لە دواڕۆژ بدرێتەوە و لە دونیادا فەرامۆش دەکرێن بۆ ئەوەی لەناو گومڕایی و نەفامی خۆیاندا بگەوزێن. بەڕاستی کاتی ئەوە هاتووە کە هەموو جیهان بە یەک دەنگ باوەڕبوونی خۆیان ئاشکرا بکەن و دڵنیاین بە هەموو دڵنیاییەکەوە کە یەک خودا هەیە شیاوی پەرستنە، دوای ئەو تاقیکردنەوە درێژ و ناڕەحەتانەی کە لە دێرین زەمانەوە پێمان گەیشتووە. هەر بیر و باوەڕێ هیوا بوونی بە غەیری خودا خورافەیە و بێ باوەڕی نەفرینە لەم جیهانە. لادان لە بەرنامەی خودا درۆیەکی هەڵبەستراو و پەیام هێنەرانی خودا بۆ مرۆڤ ڕاستگۆنە. خودا ڕاستە و هەموو دەستەڵات و تەواوی خۆی بەسەر هەموو کەسدا دەسەپێنێ. بێ گومان هەر کەسێ لە ئێمە بە پێی بەهێز و لاوازی و گەرمی و ساردی باوەڕیەوە بەشی خۆی لە خۆشی بەختی و حەوانەوە و دڵنیایی پێ دەگات. اعوذ باللە من الشیطان الرجیم من عمل صالحا من ذکر او انثی وهو مؤمن فلنحینه حیاة طیبە ولنجزینهم اجرهم باحسن ما کانوا یعملون واتە، هەرکەسێک کاری باش ئەنجام بدات لە پیاوان و ئافرەتان باوەڕی بە پاداشت هەبێت ئەوە ئێمە بە ژیانێکی خۆشی و سەرفرازی دەیژیەنین پاداشتی زۆر چاکیان دەدەینەوە لەو کارەی خۆیان زیاتر و باشتر کە ئەنجامیان داوە لە دونیادا. بێگومان ئەو ژیانە خۆشە جێگیربوون و دڵنیایی دەروونەکانیانە، چونکە خودای گەورە پەیمانی پێداون. دڵیان بە خۆشەویستی پەروەردگار ڕاگیر بکات و دڵ و دەروونیان خاوێن بکاتەوە لە ژەنگی لادان لە فەرمانبەری خودا. ئیمانداران ڕازین بە قەزا و قەدەری خوا، چونکە خودایان هەڵبژاردووە بە خودای خۆیان و. ئایینی ئیسلامیان هەڵبژاردووە بە ئایینی خۆیان، پێغەمبەریان بە پەیامهێنەری خودا دەزانن. ئایا دڵەکان بە یادی خودا دڵنیا دەبن؟ ڕاستی خۆشەویستی خودایە، سەراحەت لەگەڵ خەڵکی سابوونی دڵانە، تاقیکردنەوە باشترین بەڵگەیە، شوناسی ڕێگەی دوور ڕێگە ناگرێتە بەر لەگەڵ زمان خواران، هیچ کارێک دڵفراوانی تێدا نییە وەک لە یادی خودادا هەیە، هیچ کارێک پاداشتی گەورەی نییە وەک یادی خودا، فاذکرونی اذکرکم، واتا یادم بکەن یادتان دەکەم. یادی خودا بۆ ئێمە بەهەشتی دڵانە لە ڕووی ئەم زەویەدا، هەر کەسێک لێی بێ بەش بێت لە بەهەشتی دواڕۆژیش بێ بەش دەبێ. بەهەشتی ئەم دونیایە ڕزگارکردنی دەروونە لە ماندوویی و دڵەڕاوکێ و ژەنگ و نەفامی، گرتنەبەری ئەم ڕێگەیەتی، ڕێگە ئاسانکار و ڕێخۆشکارە بۆ هەموو سەرکەوتنێک و دڵخۆشییەک. دیوانەکانی نیگای خودا بخوێنەوە بۆ ئەوەی بە چاوی خۆت سوودەکانی یادکردنەوەی پەروەردگارت بۆ دەرکەوێت. لە ڕۆژانەی خۆتا ئەو دەرمانە تاقی بکەرەوە بۆ ئەوەی بەشی شیفای خۆتی لێ وەرگری. بە یادکردنەوەی خودا هەوری ڕەشی قورس و نیگەرانی و خەم و پەژارە پەرت و بڵاو دەبێتەوە. با وەک چیا گەورەکانی ڕووی ئەم سەر زەویەش بێت. بەڕاستی جێی سەرسوڕمان نییە کە حەوانەوەی دڵەکان بەشی ئەو کەسانەیە کە یادی خودا دەکەن، چونکە ئەمە وەعدی خودایە و تاقیکردنەوەش باشترین بەڵگەمانە. بەڵام ئەوەی جێی سەرنج و سەرسوڕمانە ئەوەیە ئایا ئەو کەسانە کە دوور و بێ ئاگان لە یادی خودا چۆن ژیان دەبەنە سەر، اموات غیر احیاء وما یشعرون ایان یبعثون، واتە، ئەوانە مردوون، زیندوو نین، بێ ئاگان لەوەش کەی خودا زیندوویان دەکاتەوە. ئەی ئەو کەسەی هاوارت لێ هەڵساوە، ئەوەی کە خەوت لێ ناکەوێت، ئەوەی کاتی خۆشی و ناخۆشی دەروونت هەر ماندوو هیلاکە، چاوەکانت پڕ دەبێت لە گریان بەهۆی ئازار، لە خۆت بێزاریت لەو لێ بەسەرهاتانەت، بەری تیری کوشندەی ناخۆشیەکان کەوتووی، وەرە هاوار بکە بە ناوە پیرۆزەکانی خودا، هل تعلم له سمیا، ئایا هیچ کەسێک دەناسی ناوی پیرۆزی گەورەیی اللە هەڵگرێتەوە؟ هەتا زۆر یادی بکەی زیاتر دڵت دەحەوێتەوە و ئارام دەگرێ، دەروونت دەحەسێتەوە، ویژدانت خۆشحاڵ دەبێت، چونکە بەڕاستی. لە یادکردنەوەی هەموو واتاکانی پشت بەستن بە خودایە و باوەڕبوون و خۆ بە هیوای ئەو خودایە دەهێڵێتەوە، هەر بۆ لای ئەو خودای گەورە دەگەڕێتەوە بەس گومانە باشەکانی پێ دەبەی، هیوای فریاکەوتن تەنها لە خودا دەبێت، ئەو خودایە زۆر زۆر نزیکە ئەگەر لێی بپاڕێیتەوە، ئەگەر هاواری بۆ ببەی بە دەنگتەوە دێت ئەگەر داوای لێ بکەیت. کەواتە سکاڵا و پاڕانەوە و خۆ چەماندن تەنها بۆ ئەو بکە و بۆ ئەو خودایە ببە، زۆر زۆر دووبارە و سێبارەی بکەوە ناوە جوانە پیرۆزەکانی، با زمانت بەو یادە جوانانە پاراو بێت، سوپاس و ستایشی بێ پایانی بۆ بکە و لە مەدح و سەنای ماندوو و هیلاک مەبە. داخوازییەکانت، پێویستیەکانت، پاڕانەوە و داواکارییەکانت، گەڕانەوەکانت تەنها بۆ لای خودای گەورە و میهرەبان بێ. بێگومان ئەگەر ئەمە حاڵت بێت، ئەوا بزانە پشت بە خودا و بەهێز و توانا، هەموو خۆشیەکانت وەدەست دەکەوێت. حەوانەوەی دڵ و بەختەوەری دەروونت بە قیسمەت دەبێت، هەموو نوور و مەرحەمەتێک ڕووت تێدەکات، وەک دەفەرموێ، فآتاهم اللە ثواب الدنیا وحسن ثواب الآخرە، واتە خودای گەورە هەر لە دونیادا پاداشتیان دەداتەوە و لە دواڕۆژ بە جوانترین پاداشتیان دەداتەوە، ام یحسدون الناس علی ما آتاهم اللە من فضله، واتە. یان ناحەزی بەو کەسانە دەبەن کە خودای گەورە بەسەریاندا ڕژاندوویەتی، ناحەزی وەک خۆرکە وایە ئێسکەکان کون دەکات، ناحەزی نەخۆشییەکی درێژخایەنە دەبێتە نەخۆشی شێرپەنجە بۆ هەموو لاشە و جەستە، وەک وتراوە، ناحەز ناحەوێتەوە چونکە ستەمکارە و لە جل و بەرگی ستەملێکراودا دەژی، دوژمنێکی سەرسەختە، بەڵام خۆی بە دڵسۆز و دۆست دەهێنێتە پێش چاو. وەک وتراوە، ناحەزی چەند شیر پاکە لە دادپەروەریدا لە خاوەنەکەی خۆیەوە، دەستی بە کوشتن کرد، بەڕاستی ئامۆژگاری خۆم و خۆت دەکەم کە دوور بین لە ناحەز بوون، خودا ڕەحمی پێکردووین بە خۆم و خۆت پێش ئەوەی کە ئێمە ڕەحم بە خەڵکی بکەین، چونکە ئێمە کاتێ ناحەز بین بە خەڵکی، غەم و پەژارە دەرخواردی دەروون و لاشەی جەستەی خۆمان دەدەن، بەو غەم و پەژارەیە خوێنەکانمان ئاو ددەین، خەو لە خۆمان هەڵدەگرین، دەیبەخشین بە خەڵکانی تر، چونکە بەڕاستی ناحەز فڕنێکی ئاگرینی هەڵگیرساندووە، خۆی فڕێ دەداتە ناوی. ژیانی تاڵ و بێزار دەبێت لە گیانی خۆی، غەم و پەژارەی ئێستامان بە هۆی ناحەزییەوە ڕووی لێکردووین، دەبێتە هۆی لەدایکبوونی دەردێکی بێدەرمان کە خەو و خۆشی و ژیانمان لێ زەوت دەکات، خراپی ناهەمواری ناحەز لەوەدایە دژایەتی قەدەری خوای گەورە دەکات، پەروەردگاری پێ نادادپەروەرە. لەبەر ئەوەی کە چاکەی بەسەر خەڵکاندا ڕژاندووە، ئەمیش ناحەزییان پێ دەبات. بێ ئەدەبی لەگەڵ فەرمانی خودای گەورە دەنوێنێت. پێچەوانەی خودا و بەرنامەی پەروەردگار دەجوڵێتەوە. ئای ناحەزی هیچ خێر و خۆشییەکت نییە و نابێت بۆ ناحەز، چ بەڵایەکی کوشندەی و پاداشتی نییە، چونکە فەرمانی خودای شکاندووە و بە کاری ناحەزی هەتا خۆی پێ دەکوژێت یان ئەو کەسەی کە ناحەزی پێوە دەبەیت بێتەوە سەر سفر. هەموو دوژمنێک دەتوانیت لەگەڵی پێک بێی تەنها ناحەز نەبێت، پێکهاتنی لەگەڵت ئەوەیە ئەو نیعمەتانەی کە خوا پێی بەخشیویت فڕێی بدەیت و خۆت بخەیتە سەر ساجی عەلی ئینجا ئەو لێت ڕازی دەبێت، ئەبێت ئەو بەهرانەی کە خوا پێی بەخشیوی هەموو خۆتی لێ گێل و وێڵ بکەی هیچیان بەکار نەهێنی بۆ سوودی خۆت و خزم و کەس و هاووڵاتیت، هەموو تایبەتمەندیەکانی خۆت بسڕیتەوە ئینجا ناحەز لێت ڕازی دەبێت، بەڵام لە دڵیدا هێشتا هەر نیگەرانی دەمێنێت. کەواتە خودایە پەنامان بدەیت لە ناحەزەکان کاتێ ناحەزی خۆیان دەردەبڕن، چونکە وەک ماری ڕەشی ژەهراوی ئۆقرەی لێ دەبڕێ هەتا ژەهرەکەی بەتاڵ نەکات لە لاشەی بێ تاوانێک. کەواتە دوور بە لە ناحەزی و پەنا بە خوا لە ناحەزان چونکە لە ڕەسەدی گرتووی. بۆیە من ئامۆژگاریم بۆ هەر کەسێک کە ئیمانی بە خوا و بە پاداشتی دواڕۆژ هەیە با ناحەز نەبێت، چونکە ناحەزی وات لێ دەکات چاوی پیس کاریگەری هەبێ و لە بێ تاوانێک بیکوژێت. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم هەمان شێوەی حوکمی کوشتنی ئەنقەست بۆ دادەنێت، وەک دەفەرموێ، لەسەر چی یەکێک لە ئێوە برایەکی خۆی دەکوژێت بە چاو پیسی و ناحەزیەکەی؟ چاکە بۆ خەڵک فراوانیە بۆ سینگ، چاکە وەک ناوی خۆیەتی، چاکە کردنیش وەک وێنەی خۆیەتی، خێرخوازی وەک تامی خۆیەتی، یەکەم کە سود لە چاکەکاری دەبینێت بەرامبەر خەڵکی دەیکات، خۆی شاد و دڵخۆش دەبێت، بەروبوومی ئەم چاکەکارییە دەڕنێت، چ لە کاتێکی زۆر نزیکدا کار لە دەروونی و خۆشی و شادی ڕەنگ دەداتەوە لێی، ئەگەر دووچاری خەم و خەفەت بووی، چاکەیەک پێشکەش بە کەسێک بکە، خۆشیت بۆ بەدەست دێت، بەخشین ببەخشە بە نەدارێک و ستەملێکراوێک سەر بخە، فریای لێقەوماوێک بکەوە، خواردن بدە بە برسییەک، سەردانی نەخۆشێک بکە و هەموو خۆشییەک ڕوو لە تۆ دەکات. بەڕاستی کردنی چاکە وەک بۆنی خۆش وایە سوود بە هەڵگر و فرۆشیار و کڕیار دەگەیەنێت. بەروبوومی خێر و چاکە بۆ دەروون دەوایەکی پیرۆزە، دەبەخشرێت بەو کەسانەی دڵیان ئاوەدان کراوەتەوە بە چاکە و چاکەکردن بە خەڵکی. بەڕاستی بڵاوکردنەوەی خۆشی و شادی بۆ سەر لێوانی فەقیر و هەژاران چاکەیەکی نەبڕاوەیە لە جیهانی دادپەروەریدا. وەک لە فەرموودەیەکی پێغەمبەردا صلی اللە علیه وسلم هاتووە کە دەفەرموێ. چاکەخواز بە، تەنانەت بەوەش بێت ڕووت خۆش بێت بەرامبەر بە براکەت. ڕووگرژی بەرامبەر خەڵکی کە ئاشکراکردنی شەڕێکی دژوارە بەرامبەر خەڵکانی تر، بێ کۆتاییە و خوا دەزانێت لەوانەیە کۆتایی خۆت دەبیت. قومێ ئاو بە دەستی ئافرەتێکی زیناکار بۆ سەگێکی تینوو ببێتە هۆی چوونە ناو بەهەشتێک، پان و پۆڕی وەک ئەرز و ئاسمانەکانە، چونکە خودا خاوەن پاداشتی گەورە و لێبوردن و میهرەبانی چاکەیە، چاکەشی خۆش دەوێت. ئەی ئەو کەسانەی کە بە کابوسی ناخۆشی ترس و لەرزۆکی دەژیت، وەرن بۆ دارستانی چاکەکاری، خۆتان سەرقاڵ بکەن بە خێرخوازی بەرامبەر خەڵکانی تر، بە بەخشین و میوانداری و دڵنەوایی دانەوەی کۆمەک کردن و خزمەتگوزاری خەڵک کردن، خۆشیەکان بەدەست دێنێت بە ڕەنگ و تام و بۆنیەوە، الا ابتغاء وجه ربه الاعلی، واتا تەنها مەبەستی ڕازی بوونی خودای گەورە بێت. خەڵاتەکان بۆ گرۆی یەکەمی ئەم ئوممەتەیە، خودا دەفەرموێت، اعوذ باللە من الشیطان الرجیم. لقد رضی اللە عن المومنین اذ یبایعونک تحت الشجرە فعلم ما فی قلوبهم فانزل السکینە علیهم واثابهم فتحا قریبا. واتە، خودا ڕازی بوو لە باوەڕداران کاتێ پەیمانیان بە تۆ دا لە ژێر دارەکەدا، خودا دەزانێت چی لە دڵیاندایە، خودا سەکینە و هێمنی باراند بەسەریاندا و خودا پاداشتیان دەداتەوە بە سەرکەوتنێکی ڕوون و ئاشکرا. بەڵێ ئەمە هەموو شتێکە کە باوەڕداران هەوڵ و ئامانجی بۆ دەدەن بۆ ئەوەی پێی بگەن، بەڵێ تەنها خودایان دەوێ لێیان ڕازی بێ، ئەی چی لەوە باشتر هەیە و بەنرختر هەیە؟ وەک دەفەرموێ، ورضوان من اللە اکبر، بەڵێ لێرەدا بەس ڕازی بوونی خودا، چونکە ئەوان سۆزیان بە پێغەمبەر دا صلی اللە علیه وسلم، چونکە ئەو پێغەمبەرە لەسەر گیان و ڕۆحیان بوو بۆ ئەوەی خودا لێیان ڕازی بێ. هەموو بۆ بەختەوەری دەگەڕێین بەڵام. زانا ئیسکافی خاوەن پەڕتووکی لطف التدبیر ی بەسوود و سەرنجڕاکێش، ئەوەی لێی دەدوێ ئەوەیە گەڕان بەدوای بەرپرسیارێتی و بەختەوەری و پێشەوایەتییە، فێڵ و تەڵەکە و درۆکردن کات بەسەربردن، جۆراوجۆر پێچ و پەنابردن ئەم کارانەی زۆربەی پادشاکان و سەرۆکەکان و ئەدیبوێژەکان و هۆنراوەوێژەکان، هەندێ لە بەناو زاناکان، هەموویان دەیانەوێ بە شوێن بەختەوەریدا بگەڕێن، بەڵام. لەوانە، دیار بوو هەموو کەسێ دەیەوێ بگەڕێت بە دوای بەختەوەری و دڵنیایی، بەڵام کەمێکیان پێی گەیشتوون و بەدەستیان هێناوە، بۆیە پەڕتووکی باسکراو سێ سوودی هەیە. یەکەم، هەر کەسێ خودای لە پێش چاو نەبێ هەموو هەوڵەکان بە ڕەنجەڕۆ دەگەڕێتەوە سەری، وەک قورئان دەفەرموێت، والذین کذبوا بآیاتنا سنستدرجهم من حیث لا یعلمون، واتا مۆڵەتیان دەدەین بە شێوەیەک هەستی پێ ناکەن. دووەم، ئەو ڕێگە خواروخێچە ناڕەحەتەی کە زۆربەی خەڵک گرتوویانە بەر لە بێجگە لە شەریعەتی خودا بۆ بەدەستهێنانی بەختەوەری دەستیان دەکەوت بە ڕێگەی ئاسانتر و کورتتر ئەگەر ڕێگەی ئاینی ئیسلامەوە بوایە وەک دەفەرموێ، ولو انهم فعلوا ما یوعظون به لکان خیرا لهم واشد تثبیتا. واتە ئەگەر ئەوان ئەوەیان بکردایە کە خودا فەرمانی پێداون باشتر بوو بۆیان و جێی خۆی زووتر و زیاتر دەگرت خۆشی دونیا و دواڕۆژیشیان بەدەست دەهێنا. سێیەم، خەڵکانێک هەیە دونیا و ئاخیرەتیان چووە لە کاتێکدا وا دەزانن کارێکی باش دەکەن یان بەختەوەری بەدەست دەهێنن، نە بەختەوەری یان بەدەست هات نە ژیانی دواڕۆژیان مسۆگەر کرد. هۆکاریش دیار و ئاشکرایە، ئەوان پشتیان هەڵکردووە لە ڕێگەی ڕاست، کە خودا پێغەمبەرانی بۆ ناردووە و سەرجەم پەڕتووکە ئاسمانیەکانی بۆ ناردووە، ئەویش گەیشتن بە ڕێگەی ڕاستە و وشەی ڕاستە، وتمت کلمة ربک صدقا وعدلا لا مبدل لکلماته وهو السمیع العلیم، وشەی خودای تۆ ڕاست و دادپەروەر تەواو بووە، هیچ گۆڕانکاریەک بۆ وشەکانی خودای گەورە نایەت، خودای گەورە بیسەرترین و زاناترینە، وشەی، الم نشرح لک صدرک، ئایا فراوانیمان نەخستە سینەت، بۆ پێغەمبەر صلی اللە علیه و سلم، بۆی جێ بەجێ بوو قسە خۆش، دڵ فراوان، گەشبین، ناسک و نەرم سۆزی زیندوو، ئاسانکار لە کارەکانی، نزیک لە خەڵکی سادەیی لە ژیانی لە کاتێکدا ئەو پەڕی گەورە بوو لە لای خەڵک بوو بەڵام ڕێزی ئەوپەڕی هەبوو. خەندەی هەبووە بەڵام بە لەسەرخۆیی، خەڵک حەزی پێ هەبوو شاری بێت یان گوندی بێت، ڕەوشت بەرز بووە، ڕووکراوە بووە و ڕووگەش بووە، خاوەن شەرمی زۆر بووە و گوێی لە سوعبەتی گونجاو گرتووە، دڵخۆش بووە بە بەخشینی خودا، سەخی بووە بە بەخشینەکانی، مەئیوسی بە هیچ جۆرێک ڕووی تێنەکردووە، داڕمان و داڕووخانی نەزانیوە، خۆی نەداوەتە دەست لاوازی، هیوا و گەشبینی پێ خۆش بووە، ڕۆچوون و زۆر لە خەڵکی کردن و داچوونی نەبووە. چونکە خاوەن پەیام بووە و هەڵگری مەبدەء بووە، پێشەنگ بووە و مامۆستای مرۆڤایەتی و فێرکاری گەلەکان بووە، گەورە و سەرداری خێزان بووە، پیاوی کۆمەڵگا بووە، گەنجینەی ڕەوشتی بەرز و جوان بووە، چاکەکانی لێ کۆبۆتەوە و دیاری بەخشین بووە، گەشتر لە ڕووناکییەکان بووە. بە کورتی خودای گەورە کردوویەتی بە کەسێک کە کۆتەکان لەسەر مرۆڤ لادەدات، خستوویە ناو ئاسانکارییەکان. ونیسرک للیسری، بە کورتر، ویضع عنهم اصرهم، یان بە واتایەکی تر رحمە للعالمین، میهرەبانییە بۆ جیهانەکان، یان، یا ایها النبی انا ارسلناک شاهدا ومبشرا ونذیرا وداعیا الی اللە باذنه وسراجا منیرا. ئەوەی کە پێچەوانەی یاسای ئیسلامە و ڕۆچوونی دەرچووەکانە، بێدینی خەڵکانی بەناو مەنتیقە، کە نە هەڵپەی هەڵبژێرەکانە، نە سەرگەردانی گۆرانیبێژانە، نە فیز و خۆ بە گەورەزانینی بەناو زانایە، نە دونیاپەرستانە، نە لادان و خوارچوونی بیرەکانە، نە بێ هۆشی بەناو زاهیدی دونیانەویستانە، بەڵام، یهدی من یشاء الی صراط مستقیم، ڕێنموویی بۆ ڕێگەی ڕاست دەکات بۆ هەر کەسێ خودای گەورە حەز بکات. تێگەیشتن لە ژیانی خۆش. یەکێک لە گەشبینەکانی ئینگلیز دەڵێ، دەتوانی با بەندکرابی لەو دیوی ئاسنەکانەوە، بڕوانیت بۆ فراوانی ئاسمان. لە گیرفانی خۆت گوڵێک دەربێنی بۆنی کەیت، با بەندکراویش بیت. دەتوانی لە باڵەخانەکانی خۆتەوە و لەسەر ئاوریشم بیت، خۆت سەخڵەت بکەیت، خۆت توڕە بکەیت لە ماڵی خۆت و خێزانت و کەسوکارت. بەڵێ بەختەوەری لە کاتدا نییە و لە شوێندا نییە، بەڵام لە باوەڕ و ئیماندایە، لە فەرمانڕەوای خودادایە، لە ناو دڵدایە، دڵیش جێی ڕوانینی پەروەردگارە. کاتێ ڕاگیر و جێگیر بوو بەختەوەریەکان ئەو کات دەبەخشی بەسەر ڕۆح و بەسەر دەرووندا کراوەیی و حەوانەوەیی لە پاشان دەبێتە میهرەبانی بەسەر خەڵکانی تردا دەڕێژێ دواتر دەبێتە بارانی ڕەحمەت بۆ شیو و دۆڵەکان جێی دار و بارەکان. بڕوانە ئەحمەدی کوڕی حەنبەل کراسی بەری پینە پینە بە دەستی خۆی دەیدووریەوە، ماڵەکەشی بریتی بوو لە سێ هۆدەی گڵ کە تیایدا دەحەوایەوە، تەنها نان و زەیت خۆراکیان بوون، پێڵاوی پێی چەند ساڵانێک مابووە هەر پینەی دەکردەوە، مانگی یەک جار گۆشتی دەخوارد، زۆربەی ڕۆژەکان بەڕۆژوو بووە، دونیای لە یەک دەدا لە چوون و هاتنی بەدوای فەرموودەدا دەگەڕا، لەگەڵ ئەمانە هەموو مورتاح و حەواوە بوو، لەسەرخۆ و هێمن و دڵنیا بوو، چونکە جێی پێی ڕاگیر بوو، سەربەرز بوو، دەیزانی دواڕۆژی بۆ لای خودایە، داوای پاداشتی خودای دەکرد بە دوای خێردا دەگەڕا، کاری بۆ دواڕۆژ دەکرد و مەبەستی و حەزی لە بەهەشت بوو. خەلیفەکانی سەردەمی ئەو، ئەو کەسانە کە حوکمڕانی دونیایان دەکرد لەوانە، مەئموون و واسق و موعتەسەم و موتەوەکیل، خاوەن کۆشک و تەلار و باڵەخانە و ماڵ و زێڕ و زیو و سەرباز، نیشانەی ئازایەتی و زیرەکیان پێوە بوو، خاوەن موڵک و باخات و زەوی و زار بوون، هەرچییان حەز لێ بوو بە دەستیانەوە بوو، لە هەمانکاتدا دەژیان و ژیانیان لێ تاڵ بوو، هەموو کاتی خۆیانیان بردە سەر لە خەمەکان و پەژارەکان و پەرۆشییەکان لە دوودڵی و ئاژاوە و جەنگکردن و شۆڕش لەیەککردن و هات و هاوار و خەپسە و هۆسە. هەندێکیان دەیناڵاند و هاواری لێ بەرز دەبوویەوە لە سەرەمەرگدا، پەشیمان دەبوویەوە لەوەی کە کردوویەتی، کە لایەنی خودای پێشتر بەردابوو. شەیخولئیسلام ئیبن تەیمیە ڕەحمەتی خوای لێ بێ، نە کەس، نە کار، نە ماڵ، نە سامان، نە خێزان، نە مناڵ، نە پارە و پووڵ، نە پلە و پایە، خاوەنی یەک هۆدە بوو لە پاڵی مزگەوتی ئەمەویەکان، ڕۆژێ چەند پارچە نانێک خۆراکی بوو، دوو کراسی هەبوو، بە نۆبە لەبەری دەکردن، زۆرجارێکیش بێ خۆراک دەمایەوە، بەڵام بەختەوەر بوو، تا ئەو پەڕی بەختەوەری، با خۆی باسی خۆی بکات دەڵێت، باخ و بێستانی لە سینگیدایە، کوشتنی شەهیدییە، بەندکردنی خەڵوە و گۆشەگیرییە لە خودای نزیک دەکاتەوە، دەرکردنی لە شارەکەی خۆی سەفرە و سیاحەتە، چونکە باخ و بێستانی باوەڕ و ئیمان لە دڵی ئاوی خواردۆتەوە و ڕاگیر بوو لەسەر پێی خۆی، هەموو کاتێک بەروبوومی خێر و باش دەبەخشێ بە ئیزنی خودای گەورە، خودای گەورە وەک دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم یضیء ولو لم تمسسه نار نور علی نور یهدی اللە لنوره من یشاء واتا ڕووناک دەبێتەوە با ئاگریشی پێوە نەدرابێت ڕووناکی لەسەر ڕووناکیە خودایە ڕێگەی ڕووناکی نیشانی هەر کەسێ دەدات ئەگەر خۆی حەز بکات. یاخود دەفەرموێ اعوذ باللە من الشیطان الرجیم کفر عنهم سیئاتهم واصلح بالهم واتا گوناهیان لێ دەسڕێتەوە دڵ و دەروونیان چاک دەکاتەوە، یاخود، والذین اهتدوا زادهم هدی وآتاهم تقواهم واتا ئەو کەسانەی کە ڕێگەی ڕاستیان گرتۆتەبەر خوداش تەقوایان زیاتر پێ دەبەخشێ و ڕێگەی ڕاستیان زیاتر بۆ ڕوون دەکاتەوە، یاخود دەفەرموێ، تعرف فی وجوههم نضرە النعیم واتا لە ڕووەکانیان دەزانرێ کە لە چ خۆشییەکدان. باوکی زەڕی غەفاری دەچێتە دەشتی ڕەبزە، تاوڵەکەی خۆی هەڵدەدا و خێزان و کچەکانی تیایدا دادەنێت، زۆر ڕۆژوو گر بوو، زۆر یادگاری خودا بووە، هەمیشە ویردی پاک و بێگەردی خودای لەسەر زار بووە، هەموو جۆرەکانی پەرستنی کردووە، قورئانی دەخوێندەوە و بیری دەکردەوە، ماڵەکەی تەنها ئەو خێمەیە بوو، لەگەڵ کۆمەڵێک مەڕوماڵات، لەگەڵ قورئانێک، چەند قاپ و قاچاغێک، ئەو گۆچانەی کە خۆی بەسەردا دەدا، هاوەڵانی هاتنە سەردانی وتیان، ئەی ئەم دونیایە لە کوێیە؟ وتی، لە ماڵەکەمدا، هەموو شتێکی پێویستم هەیە. پێغەمبەر صلی اللە علیه و سلم پێی فەرموویەتی، لە پێشمان ئاستەنگی گەورە هەیە، کەس لێی دەرباز نابێ ئەگەر یادی خودا نەکات، باری سووک نەبێ. دڵخۆش، دەروون فێنک بوو، تەنها پێویستی ڕۆژانەی هەموو زیاد لەوەی دەکردە خێر بۆ هەژاران، چونکە ئەگەر وانەبێت ئەو زیادەیە دەبێتە سەرقاڵی بۆی. ئەی کەواتە بەختەوەری چییە؟ لە دونیادا وەک ئەم فەرموودە وایە، لە دونیادا وەک بێ کەس و کار بە یان کاروانچییەک بە. بەختەوەری نە لە باڵەخانەی عەبدولمەلیکی کوڕی مەڕواندایە، نە لەسەر بازاڕەکانی هاڕوونەڕەشیددایە، نە لە ماڵەکانی جەساسدایە، نە لە گەنجینەکانی قاڕووندایە، نە لە پەڕتووکی شافی کوڕی سینادایە، نە لە دیوانی موتەنەبییە، نە لە باخەکانی قوڕتوبەدایە، نە لە پێشنیارەکانی زوهەیردایە. بەختەوەری لای سەحابە لەگەڵ فەقیری و هەژاری خۆیاندا، ژیان بردنە سەرێکی سادە بوو. کەمی داهاتیان و کەمی ماڵ و سامانیان، بەختەوەری لای سەعیدی کوڕی موسەیەب لە خودا پەرستنیەوە، لە لای بوخاری لە سەحیحەکەیدایە، لای حەسەنی بەسری لە ڕاستگۆییدایە، لای شافیعی لە هەڵێنجانی حوکمەکاندایە، لای مالیک لە چاودێریی خودادایە، لای ئەحمەدی کوڕی حەنبەل لە وەرعەکانیەتی، لای سابتی بەنائی لە پەرستنەکانیەتی، لا یصیبهم ظمأ ولا نصب ولا مخمصة فی سبیل اللە ولا یطئون موطئا یغیظ الکفار ولا ینالون من عدو نیلا الا کتب لهم به عمل صالح، بەختەوەری شتێک نیە بدرێت، نە سواریە سوار بکرێت، نە بۆنێکە بۆن بکرێت، نە خۆراکێکە بخورێت، بەختەوەری خۆشی ناو دڵە هەڵدەگیرێ بە هەڵگرتن، فراوانی سینگە بۆ مەبدەئێک کە بۆی دەژی، حەوانەوەی دڵانە کە باڵی لەسەر دابکێشێ. بەڵێ، بڕوامان وابوو ئەگەر ماڵ و سامانی زۆرمان هەبێ ئەوا بەختەوەر دەبین و خۆشحاڵ و پێکەنیناوی دەبین، بەڵام کاتێ ئەو شتانەمان بەدەست هێنا تەنها کەسار و غەم و خەفەت و پەژارەمان بۆ دروست بوو. قورئان دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ولا تمدن عینیک الی ما متعنا به ازواجا منهم زهرە الحیاة الدنیا لنفتنهم فیه، گەورەترین چاکسازی جیهانی محمدە صلی اللە علیه وسلم، بە هەژاری ژیاوە، سکی خۆی گرێ دەدا لە برساندا، ڕۆژانە چەند دەنکە خورمایەکی دەخوارد، لەگەڵ ئەوەش زۆر بەختەوەر و شاد بوو، هەروەک قورئان دەفەرموێ، ووضعنا عنک وزرک الذی انقض ظهرک، یان دەفەرموێ، وکان فضل اللە علیک عظیما، یان، اللە اعلم حیث یجعل رسالتە. لە فەرموودەدا هاتووە چاکە ڕەوشت جوانییە، تاوان ئەوەیە لە دڵت بێ حەز نەکەیت بۆ کەسی بەختەوەر بکەیت. چاکەکردن وێژدان بوونە، هێمنی دەروونە، یان دەفەرموێت، چاکە دڵنیاییە، خراپە دوودڵییە، خراپەکار لە خۆی دوودڵە، وەک خودا دەفەرموێ، یحسبون کل صیحە علیهم، بەڵام چاکەکار لە خۆی و لە خەڵکانیش دڵنیایە، بە پێچەوانەوە خراپەکارە وادەزانێ خەڵکانیش خراپەی لەگەڵ دەکەن، چارەسەری بۆ هەر کەسێ بەختەوەری دەوێ، هەردەم هەر کات چاکەکار بێ، دوور بێ لە خراپە بۆ ئەوەی لە هێمنی و ئاسایش بێت. وەک قورئان دەفەرموێ، الذین آمنوا ولم یلبسوا ایمانهم بظلم اولئک لهم الامن وهم مهتدون، واتە ئەوانەی کە باوەڕیان هێناوە باوەڕەکەیان تێکەڵ بە شیرک نەکردووە، ئەو کەسانە هێمن و ئاسایش دەیانگرێتەوە و هەر ئەوان ڕێگەی ڕاستیان گرتووە. کابرایەک لە بیابانەکاندا هات و تۆزی لەسەر نیشتبوو، پرسیاری سەعدی کوڕی وەققاسی کرد، سەعدیش لە بیاباندا دوور لە هۆسە و هات و هاواری خەڵک، مەڕی بەخێو دەکرد. سوارچاکەکە کوڕەکەی بوو. عومەر وتی، ئەی باوکە، خەڵک وا کێشە دەکەن لە بۆ پادشایەتی، تۆش لێرەدا مەڕ دەلەوەڕێنی. سەعدیش وتی، پەنا بە خودا دەگرم لە شەڕت، گوێم لێ بووە پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرموویەتی، خودا پیاوی دەوڵەمەند و لە خواترس و نادیاری خۆش دەوێ، مرۆڤ کە ئاینەکەی ساغ بێت زۆر باشترە لەوەی کە موڵکی کیسڕا و قەیسەری هەبێ، چونکە ئاینت بۆ دەمێنێتەوە هەتا جێگیر دەبێ لە بەهەشتەکانی پڕ لە بەهرەکان، بەڵام موڵک و سامان و پلە و پایە دەڕوات و نامێنێ، وە قورئان دەفەرموێ، انا نحن نرث الارض ومن علیها والینا یرجعون، واتە ئێمە خۆمان زەوی بە میرات دەبەین و ئەو کەسانەش کە لەسەریەتی و بۆ ئێمە دەگەڕێتەوە. کردنی چاکەکان دەبێتە هۆی پاراستن لە کارە ناهەموار و ناخۆشەکان. لە جوانترین وشەکانە، پڕ بە واتا و بە پێز، وشەی ئەبو بەکری سدیقە، ئەم وشەیە فەرمووی، چاکەکردن خراپەت لێ دوور دەخاتەوە، بەڵێ ئەوەی بە ڕاستی دەکاتەوە، دیار و ئاشکرای دەکات، بەڵگەی گێڕدراوە و بەڵگەی هۆش و بیری، وە قورئان دەفەرموێ، للبث فی بطنه الی یوم یبعثون. واتە، ئەگەر ئەو پاک و بێگەردی خودای نەکردایە لەناو سکی حوتەکە دەمایەوە هەتا ڕۆژی قیامەت، یان چۆن خەدیجە بە پێغەمبەری فەرموو، نەخێر سوێند بە خودا، خودا تۆ سەرشۆڕ و سەرکز ناکات، بەهۆی ئەو کارە چاکانەی تۆوە سەردانی خزمەکانت دەکەیت، یارمەتی پێویستبوان بە یارمەتی دەکەیت، پێیان دەبەخشی بە نەبووان، سەرخستنی بێ دەستەڵاتان، بڕوانە خەدیجە دایکمان چۆن بەڵگەی هێنایەوە کە کردنی چاکەکان پاراستنە لە ناخۆشیەکانی ڕۆژگار، ئەبێت کۆتایی بێت بە خێر بچێت. لە کۆمەڵێک پەرتوکدا چیرۆکێک هەیە بە کورتی دەڵێت، ئیبن فوڕاتی وەزیر شوێن باوکی جەعفەری کوڕی بەستامی دەکەوت بۆ ئەوەی ئازاری بدات یان بیکوژێ، دایکی جەعفەر فێری کردبوو هەر لە منداڵییەوە هەموو شەوێک نانێکی لە ژێر سەرینەکەیدا دەنا بۆ ئەوەی لە بەرەبەیاندا بیکات بە خێر، پاش ماوەیەک لە ڕەدوو کەوتنی و دونیایی لێ تەسک کردبووەوە، چاری ناچار بوو خۆی بە پێی خۆی بڕوات بۆ ماڵی وەزیر، ئەویش کە بینی هات وتی. ئەبێ ڕاستم پێ بڵێیت چیرۆکی تۆ و دایکت و نانەکە چییە؟ باوکی جەعفەریش چیرۆکی خۆی و دایک و نانەکەی بۆ گێڕایەوە، وەزیریش بۆی گێڕایەوە کە دەیویست بیگرێت و بیکوژێت، بەڵام دایکی داواکراو هاتە خەوی نانێکی بەدەستەوە بوو، کردبووی بە قەڵغان بە لاشەی باوکی جەعفەری داواکراو لەلایەن کوڕی وەزیرەوە، کوڕی وەزیر پەیمانی دا کە ئیتر لەمەودوا هیچ ئازارێکی باوکی جەعفەر نەدات، ئەمەش وای لێکردن بوون بە دوو دۆستی باش، کوڕی وەزیر پێی وت سوێند بە خودا هەتا بمێنی هەر دۆستم دەبیت، هەر بۆیە لە تورمزیدا هاتووە پێغەمبەرمان صلی اللە علیه وسلم پێدەکەنێ و هەمیشە لێوی بە خەندە بووە. وەرزشی دەکرد بۆ نموونە لەگەڵ عائیشەی خێزانی ڕاکردن و پێشبڕکێی دەکرد. خەندەیەک لە سەرەتاوە لە خۆشبەختی مرۆڤەوەیە کە خێزانی بە ڕووی خەندەوە دێتە پێشی و پێشوازی لێ دەکات، پیاویش پێشوازی بە خەندەوە لە خێزانی بکات. ئەم خەندەیە لە هەردوو لاوە لای پیاو و ژنەوە ئاشکراکردن و بانگێشەی یەکبوون و پێکەوە ژیان و خۆ لەگەڵ یەک سازانە، وەک پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرموێت، خەندەت لە ڕووی براکەت چاکەیە. خۆی پێغەمبەر صلی اللە علیه وسلم زۆر خەندە و پێکەنیناوی بووە، لە پێش هەموو شتێک بە سەلام کردنەوە دەست پێ دەکات، فسلموا علی انفسکم، واتە ئێوە سەلام لە خۆتان بکەن، سەلامی خودایە و پیرۆزە و چاکە، وەڵامدانەوەشی لەوی ترەوە، وإذا حییتم بتحیة فحیوا بأحسن منها أو ردوها، لەوانەی تر کە دەبنە هۆی بەختەوەری بۆ خانەوادە، پاڕانەوەیە کاتێ دەچیتە ماڵەوە، ئەی خودایە من داوات لێ دەکەم لە خێر و بێری چوونە ژوورەوەم و هاتنە دەرەوەم، بە ناوی تۆ ئەی خودا دەچمە ژوورەوە، هەر بە ناوی تۆ ئەی خودایە دەڕۆمە دەرەوە، پشت و پەنام هەر لەسەر تۆیە ئەی پەروەردگارمان. هۆکارێکی تر بۆ بەختەوەری ماڵ و خانەوادە، گفتوگۆ دەربڕینەکەیان لە هەردوو لاوە بە نەرمونیانی بێت، واتە لە لایەن پیاو و ژنەوە، وقل لعبادی یقولوا التی هی احسن، خۆزگە پیاو و ژن هەردووکیان قسەی ڕەق و بریندار کردنی یەکتریان لە فەرهەنگی خانەوادەی خۆیان دەردەکرد و فڕێیان دەدا. بۆیە پیاو ئەگەر بێت و چاکەکانی و خێراتەکەی خێزانی بژمێرێ و چاوپۆشی بکات لە کەموکورتیەکانی، بەختەوەر دەبێ و دەحەوێتەوە. هەروەک خوای گەورە دەفەرموێ، اعوذ باللە من الشیطان الرجیم، ولولا فضل اللە علیکم ورحمته ما زکی منکم من احد ابدا، واتە، ئەگەر چاکە و میهرەبانی خودا نەبێ لەسەرتان هیچ کەسێک لە ئێوە خاوێن نەدەبوویەوە لە تاوان. بێگومان وەک زانراوە زۆربەی کێشەکانی خانەوادەکان گەورەکردنی شتە بچوکەکانە، زۆر جیابوونەوەیەکی پیاو و ژن لە هۆکاری بچوکی و بێ نرخەوە دەستی پێکردووە، وەک ئەوەی پیاو دەڵێت ماڵ ڕێک و پێک نەکراوە یان خواردن ئامادە نەبووە لە کاتی خۆی، یان ژنان دەڵێن پیاوان زۆر میوانداری دەکەن ئێمە هەر ماندووبوونمان بۆ دەمێنێ، بەڵێ پێویستە لەسەرمان هەموومان دان بنێین بە هەڵەکانمان، داوای نمونەیی نەکەین لە هەموو شتێک، چونکە ئەمە خۆی بە خۆی مەحاڵە. ئێمە هەموومان مرۆڤین توڕە دەبین و خاڵی لاوازمان هەیە و بێ هەڵە نین. با سەیری ئەحمەدی کوڕی حەنبەل بکەین کە چۆن خۆی مورتاح و حەواوە بوو لەگەڵ خێزانیشی هەتا پاش وەفاتی هاوسەرەکەیشی کە دەڵێ 40 ساڵ لەگەڵ خێزانم ژیام یەک جیاوازیمان نەکەوتە نێوان. پێویستە لەسەر پیاو کاتێ خێزانەکەی ماندوو هیلاکە توڕە دەبێت ئەو لەسەر خۆ بێت، بە هەمان شێوە پێویستە لەسەر خێزان کاتێ پیاوەکەی دێتەوە لە کارو کاسبی و ماندوو هیلاکە ئەگەر توڕە بوو لەبەرئەوەی خواردن ئامادە نەبووە با ئەو دان بە خۆیدا بگرێت. بۆیە ئیبن جەوزی دەڵێ کاتێ برادەرەکەت هەڵەی کرد با خۆی لێ نەکات بە خاوەنی و نەتوانجی لێ بگرێت، چونکە کاتێ مرۆڤ توڕە دەبێت وەک سەرخۆش وایە هیچی لێ ناگیرێ و نازانێ چی دەڵێ، دان بە خۆتا بگرە زوو دێتەوە سەر هۆش و داوای لێبوردنت لێ دەکات، ئەم حاڵەتەش وەک ئەوە وایە کە ئەبێت کوڕ لە باوکی خۆی وەرگرێت کاتێ توڕە دەبێت بەرامبەری باوکی خراپە نەکات کاتێ باوکی توڕەیە، بە هەمان شێوە لە نێوان پیاو و ژندا پیاو لە خێزانی نەگرێت کاتێ توڕە دەبێت، بە پێچەوانەشەوە هەر ڕاستە و دەبێ ئەویش لە هاوسەرەکەی نەگرێت. توڕە بە توڕە چارەسەر نەکات. ئەوەی کە جێگەی ئاماژەیە ئەوەیە کە زۆربەی خەڵکی ناتوانن ئەم لێبوردەییەیان هەبێت بە تایبەت لە نێوان پیاو و خێزاندا و لە نێوان باوک و کوڕدا یان کچ و دایکدا کاتێ یەکێکیان دی توڕە بێت ئەوانیش بە هەمان شێوە وەڵامیان دەدەنەوە بە توڕەیی ئەمە لە کاتێکدا ئەم کار و ڕەوشتە پێی ناوترێ کاردانە ئەمەش تەنها زاناکان لێی تێدەگەن. بیسەرانی ئازیز و خۆشەویست لێرەدا و بەم شێوە گەشتینە کۆتای ئەڵقەی ئەمڕۆمان تا بەیەک گەیشتنەوەیەکی تر بە خواتان دەسپێرین خواتان لەگەڵ.